بسم اللە الرحمن الرحیم کتێبخانەی ڕۆشنایی دەنگی پێناسی کتێب ناوی کتێب پوختەی مێژووی ئەوروپا نووسەر پڕۆفیسۆر دکتۆر جەفری بڕۆن وەرگێڕ نیهاد جەلال حەبیبوڵڵا. بابەت مێژوویی، ساڵی چاپ 2009 ی میلادی، بەرامبەر 1430 کۆچی، ژمارەی چاپ یەکەم، مافی لەچاپدانەوەی پارێزراوە بۆ ناوەندی ڕۆشنبیر. کۆی لاپەڕە 645 لاپەڕە. خوێندنەوەی، عەلی عومەر. هەڵەبڕ، تەلار کازم. پێشەکی وەرگێڕ، لاپەڕە سێ. سوپاس و ستایشی بێ پایان بۆ خوای گەورە و میهرەبان، سوپاسێک تەنها شایەنی گەورەیی و میهرەبانی خۆی بێت. سوپاس بۆ خوا بۆ ئەو میهرە گەورەی پێ بەخشیم تا بتوانم پێنووسی دەستم بخەمە کار بۆ وەرگێڕانی ئەم بەرهەمە پێویستەی ناو کتێبخانەی ئیسلامی و کوردیمان. پاشان سەڵات و سەلامی خوای گەورە لە پێشەوا و پێشەنگی باوەڕداران محمد صلی اللە علیه و سلم و ئال و بەیت و یارانی و هەموو هاوڕێبازانی تا ڕۆژی دوایی. مێژووی ئەوروپا مێژووێکی گرنگی ناو ڕێکردەی مێژووی مرۆڤایەتیە و هەر لە کۆنەوە تا ئەمڕۆ لەسەر ئاستی جیهانی ڕۆڵی کارای بینیوە. بەتایبەت لەمڕۆدا نزیک بوونەوەکە زۆرتر بووە و تا ئاستێکی بەرچاویش خۆی لە مەیدانی پێکدادان و ململانێدا دەبینێتەوە. ئایا ململانێ ئایینی بێت وەک ئەوەی ئەوان مەسیحی و ئێمە موسوڵمانین، یاخود ململانێی شارستانی، ئەوان ئەمڕۆیەکی پێشکەوتوویان هەیە کە ڕابردووی دواکەوتوویان پێ پەردەپۆش کردووە و ئێمەش ئیمڕۆیەکی دواکەوتوو چەقبەستوومان هەیە کە ڕابردووی گەشاوەمان پێ ناشیرین کردووە. یان ململانێی نەتەوەیی بێت کە زۆرداران و داگیرکارانی ئەوروپی نەوەک یاریدەی دامەزراندنی دەوڵەتێکی کوردی نەبوون، بەڵکو داخی سڵاحەدین و نەوەکانی سڵاحەدینیان پێ ڕشتین و یاریدەدەر و نەخشە داڕێژەریش بوون بۆ دابەشکردنی خاکی کوردان کە تا ئەمڕۆش بەدەستیەوە دەناڵێنین. ئەوروپا لە ڕۆژگارێکی تەمەنیدا ژیانی بەربەری و شاڵاوی هۆز و تاقمە جیاجیاکانی بەخۆیەوە دەدی، سەردەمانێک هەبوو خۆی بە جیهانی ئیسلامی دەچواند و بەرگی ئیسلامی ئەو پەڕی کەشخەیی و خانەدانی بوو، ستەمی لە جولەکە دەکرد و کوشتاری بە کۆمەڵی لە ڕوویاندا ئەنجام دەدا. ئەم ئەوروپایە هەنگاو بە هەنگاو چوو تا گەشتە ئاستێکی بەرزی پێشکەوتنی وا بتوانێت جڵەوی دەستەڵاتی جیهان بگرێتە دەست و ببێتە نموونەی پێشکەوتنی زانستی. ئەو پێشکەوتنە زانستیەی هێندە بەرز و فراوان بوو کە گەلانی دیکەی وا لێکرد ئامادە بن خراپە و جیاوازیە ئاکاری و هزری و مەزهەبیەکانی ڕۆژئاواش وەربگرن. هەندێ جار هێندە بارەکەیان لێ تێکچووبوو لە جیاتی ئەسڵی خواستەکە، پێشکەوتنی زانستی پاشکۆ نا پەیوەستە بنەڕەتیەکانی ئەو خواستەیان وەرگرت. کە ئاکار و بیری ئایینی ئەوروپا بەجۆرێک پێیان وابوو ئەمانە سەرچاوەی ئەو پێشکەوتنەن. بۆیە پێویستە شارەزایی لەسەر مێژووی ئەوروپا ببێتە هەوڵێکی مەیدانی مێژوویمان، بەڵام بەداخەوە لە کتێبخانەی کوردیماندا نووسین یان وەرگێڕانێکی وا لەو بارەیەوە بەدی ناکرێت. لە کاتێکدا ئەمڕۆی ئێمەی کورد پێویستی زۆری بە شارەزابوونی ئەو بوارە هەیە. هاوکات وەک دیدی ئایینیش کتێبخانەی ئیسلامی کوردیمان لەو بوارەدا زۆر لاوازە، بە تایبەت ئەگەر بزانین جیهانی ئیسلامی و هزری ئیسلامی ململانێیەکی دێرینە و سەختیان لەگەڵ ئەوروپادا هەیە و ئەمڕۆش تای تەرازووی ململانێکە بەلای ئەواندا کەوتووە. بۆیە پێویستە بە وردی لە پێشینە و هۆکار و ئەنجامی ئەو واقیعە بکۆڵینەوە تا بزانین چ هەنگاوێک بگرینە بەر. لە ڕوانگەی ئەم مەبەست و هیواخوازییە ئایینی و نەتەوەییەوە پێمان باش بوو سەبارەت بە مێژووی ئەوروپا کتێبێک وەرگێڕینە سەر زمانی شیرین و پاراوی کوردی، بەڵکو خزمەتێک بێت بە نەوەی نوێی زانستخواز و یارمەتییەک بێت بۆ خوێنکاری ستەملێکراوی کورد و هەنگاوێک بێت بۆ تەواوکردنی ئەرکی پشتگوێخراوی مامۆستایان و تایبەتمەندانی مێژووی ئەوروپا لە نێوەندە جیاجیاکانی خوێندن و خەڵاتێکیش بێت بۆ نەتەوەی ستەملێکراوی کورد. بۆ ئەمەش ئەم کتێبەی پڕۆفیسۆر دکتۆر جەفری بڕۆن مان هەڵبژارد کە باس لە پوختەی هەموو سەردەمەکانی مێژووی ئەوروپا دەکات هەر لە کۆنەوە تا کۆتایی جەنگی جیهانی یەکەم. واتە لە سەدەکانی پێش میلادەوە دێتە سەرەتای میلادی و لەوێوە ماوەی 20 سەدە مێژووی ئەوروپا دێنێت. لە هەمووی گرنگتر لە پاڵ لایەنە سیاسییەکەیدا لایەنەکانی دیکەی مێژووی ئەوروپای هێناوە. بەم جۆرە سەرچاوەیەکی چاک و سەرەتایی دەبێت بۆ گوێگران و خوێنەرانی کورد بە شێوەیەکی گشتی و خوێنکارانی بەشی مێژوو بە شێوەیەکی تایبەتی، چونکە هەمیشە ئەو ساتانە لەبیرناچن کە مامۆستاکانی زانکۆ لە کاتی وتنەوەی وانەی مێژووی ئەوروپادا پێیان دەوتین بگەڕێنەوە بۆ سەرچاوەکان. خوێندکارانیش لەبەر ئەوەی زۆربەیان شارەزای زمانی دیکە نەبوون و سەرچاوەی کوردیش لەو بارەوە نەبوو، ناچار بوون بەبێ خوێندنەوە گوێ لە مامۆستاکان بگرن تا بە بیر و دیدی ئەوان خۆیان گۆش بکەن. بەو جۆرە بە یەک جار نزیکەی 80 خوێندکار یەک دیدیان لەسەر مێژوویەکی ئاڵۆزی وا هەبوو کە سەدان کتێبی خاوەن دیدی جیاوازی لەسەر نووسراون. بەو هیوایەی ئەو هەوڵە سەرەتایی و نەوازشیە دەستگرۆیەک بێت بۆ هەوڵی زانستخوازی هەمووان، ئەگەرچی لە هەندێ خاڵ و لایەندا لەگەڵ نووسەردا هاوڕا نین و دەکرێت ڕامان زۆر لە یەکدی جیاواز بێت، بەڵام تا ئاستێکی زۆر نووسەر توانیویەتی دیدێکی خاوەن ویژدان و خاوەن بنەمای زانستی لێکۆڵینەوەی مێژوویی بگرێتە بەر. بەڵکو هەموو لایەنە چاک و خراپەکانی ژیار و مێژووی ئەوروپای خستۆتە بەرچاو. ئەمەش لەوانەیە بۆ کەسانێک زۆر سەخت بێت، چونکە هەندێک لەتاو سەرسامبوونیان بە ئەوروپا و بە کەمدانانی ڕۆژهەڵات کە زۆر جار لە مایەپووچی خۆیانە خەریکە بە چاوی پیرۆزییەوە سەیری مێژووی ئەوڕوپا بکەن و هەوڵ بدەن دەوروبەریشیان بەو دیدەی خۆیان گۆش بکەن. بۆیە بە گوێگرتن و خوێندنەوەی نووسینی لەم جۆرە لەوانەیە زیز بن. بەڵام با ئەوە لەبەر چاو بگرن ڕاستی مێژووی جیایە لە ململانێی هزری ئەمڕۆ، مێژوو دەبێت وا سەیر بکرێت کە ڕووی داوە و کەسانی پێش ئێمە ئەنجامیان داوە و ئێمەش دەبێت لە تەرازوویان بدەین تا چاک و خراپەکانیان بپێوین و سوودمەند بین، نەوەک خۆمان ببەینە ئەو سەردەمە و بکەوینە بەرگری کردنی دوێنێ و بەسەر ئەمڕۆماندا بسەپێنین. ئەوەش لەبەر چاو بگرن ئەمە نووسەرێکی خاوەن دیدی ئیسلامی یان دژە ڕۆژئاوایی نییە تا بڵێین بە بیرێکی تووندڕەوانە یان دۆگمابینانەی دژ بە ئەوروپا نووسیویەتی یا تاکێکی ڕۆژهەڵاتی نییە تا بڵێین چینەی ڕۆژهەڵاتە و بە ڕۆژئاوای دەڕێژێت بەڵکو کەسێکی بیانییە و بە چاوی لێکۆڵینەوەی زانستییەوە لایەنی چاک و خراپی ڕۆژئاوای هێناوە. بۆیە چۆن باسی لایەنە چاکەکانی وەردەگرین با لایەنە خراپەکانیش ببینین، دواجار لە خوا دەپاڕێمەوە ئەم کارە با نیەتی دڵسۆزیم وەربگرێت و هەر هەڵەیەکی تێدابووە و لێی بێ ئاگا بووم لێم ببورێت، هیواداریشم هەموو گوێگر و خوێنەرێک سوودی لێوەربگرێت. نیهاد جەلال حەبیبوڵڵا، هەشتی ڕەجەبی 1430 کۆچی. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. پێشەکی نووسەر، لاپەڕە حەوت. لە سەرەتای ئامادەکردن یان لێکۆڵینەوەی هەر بابەتێکدا پرسیارێکی شێوەیی دێت بە بیری مرۆڤدا و ڕەوابوونیشی لە خودی بابەتەکەوە وەردەگرێت، ئەویش ئەو پرسیارەیە کە دەڵێت ئەو سوودە چییە کە لە ڕووی مرۆیی و ئەخلاقی و هزرییەوە بەدوایدا دەگەڕێین؟ سوودی ئەو لێکۆڵینەوەیە لە ژیانماندا چییە؟ بەڵێ دەکرێت هەندێ جار ئەو پرسیارە سوودبەخشەی پەیوەستە بە لێکۆڵینەوە مێژووییەکانەوە ورژێنەر و نیشاندەری شتە شارەواکان بێت و بە شێوەیەکی بەرچاو هاندەر بێت، بەڵام لە ڕاستیدا لێرەدا بە هیچ جۆرێک دەرفەتی بۆ نییە. چونکە لێکۆڵینەوەی مێژووی بەتایبەت لەلایەن کەسانی لێکۆڵەری مێژوویەوە پێویستە وا سەیر بکرێت وەک ئەوەی کەسێک بەسەر شاخێکدا سەرکەوێت، چونکە ئەوەی ئێمە دەمانەوێت بە دڵنیاییەوە لە لوتکەی ئەو شاخەدا بەدی دەکەین، ئەمەش ڕاستییەکی بێگومان و دوور لە مشتومڕە. بانگەشەیەک دەڵێت هەرچییەک مرۆڤ لە ڕابردوودا ئەنجامی داوە گرنگییەکی ڕاستەوخۆی بۆ ئەمڕۆی مرۆڤ هەیە، ئەو گرنگیدانە سروشتیەش وا لە هەموو مێژوو دەکات شیاوی باس و لێکۆڵینەوە بێت، بۆیە بۆ هیچ لێکۆڵەرێک یان تایبەتمەندێک ناگونجێت ئەگەر بەدیهێنانی جیاوازیە مێژوویەکانی نێوان سەردەمە مێژوویەکان یان دەم و ماوە مێژوویەکان لە یەکدی جیا بکاتەوە. بەڵکو مێژوو چەند ئەڵقەیەکی پێکەوە بەستراوە و ناکرێت ئەڵقەکانی لە یەکدی جیا بکرێنەوە. ئەگەرنا ئەو سوودەی هیواخوازین بەدەستی بێنین لەدەست دەچێت. هەروەک هەموو کەسێک گرنگیدانی بەڵکو مێژوو هەیە. ئەمەش لە ڕاستیدا گرنگیدانێکی سروشتی و مرۆییە و لە ناخی مرۆڤدا مێژوونووسێکی لێزان و وردبین خۆی حەشار دەدات. هەروەک پێویستە ئاماژە بەوەش بدەین لێرەدا جیهانێکی ناکۆکی هەیە لە نێوان حەزی زانستخوازی خۆبەخۆ بە مەبەستی کات بەسەربردن کە مرۆڤ بەرەو خوێندنەوەیەکی کات بەسەربردن لەسەر کەسایەتییەکان یان ڕووداوە مێژووییەکان دەبات وەک ماری شاژنی سکۆتلەندا یان جەنگی کستبرگ. لەگەڵ لێکۆڵینەوەی سەختی مەنهەجی و ئەو تێڕامانەی کە لێکۆڵینەوەی ورد و ڕاستی مێژوویی لەخۆ دەگرێت. پاشان دەکرێت بپرسین سوودی مێژوو چییە؟ سەرەتا دەبێت بڵێین لێکۆڵینەوەی مێژوو ئەو پاڵنەرە مرۆییەی هەیە کە هەندێک کەس بەرەو لێکۆڵینەوەی هەر بابەتێکی مرۆیی دیکە دەبات، ئەویش پاڵنەری بەدیهێنانی مەعریفەی خودی مرۆڤایەتییە، بەدیهێنانی لێکۆڵینەوەی مێژوو ئەو داناییەیە کە ئیغریقییەکان کردبوویان بە لوتکەی ئامانجی ژیانی مرۆیی. ئەو داناییەش بریتییە لە خۆت بناسە. سوقرات دەڵێت، ژیانێک کە ملکەچی وردبینی و پشکنین نەبێت شیاوی ئەوە نییە زیندوو ڕایگرین. ئەو لەو قسەیدا جەخت لەوە دەکاتەوە ئێمە وەک مرۆڤ بە بوونی مرۆییمان ناچینە پێگەی هۆش و بەرچاوڕوونییەوە و بە ڕێی داناییدا ناڕۆین تا کاتێک وردبینی و ڕاڤەی سروشتی مرۆییمان بکەین. بەڵام ئایا لێکۆڵینەوەی سروشتی مرۆیی تەنها لێکۆڵینەوەیە لە کایەی تاکی مرۆڤ؟ ئیغریقییەکان تا ئاستێکی زۆر لە مەسەلەی لێکۆڵینەوەیان لە مرۆڤدا بەو دیدە بەرتەسکەوە پابەند بوون و نموونەی دابڕاویان لە لێکۆڵینەوە مرۆییەکاندا هێناوە. هەرچەندە تا ئاستێکی کەم گرنگیان بە خەڵک داوە لە بواری پەیوەندی حەقیقی مێژوویی و کۆمەڵایەتیاندا، پاش گەشەسەندنێکی داخراو و هێواشی ئەو بیروبڕوایانەش کە لە سەدەی نۆزدەهەمدا ئینجا گەیشتنە قۆناغی کۆتاییان. ڕوون بوویەوە ئەو دەروازەیە بۆ لێکۆڵینەوەی سروشتی مرۆیی بەس نییە. لە ڕاستیدا ژیاری ڕۆژئاوایی کە لە هەموو شارستانیەتەکانی دیکە جیاواز بووە سەرەتای هۆشێکی ڕوونی مرۆیی نیشان داوە لەو پێکهاتە مێژوویەی کە هەمیشە لە گۆڕاندایە. ئێمە بۆ ئەوە مێژوو ناخوێنینەوە تا ئاسۆی زانیاریمان فراوان بکات و گەشە بە زانیاریمان بدات و تەنها تاقیکردنەوەکانمان زیاد بکات، بەڵکو تا خواستی زیادکردنی زانیاریمان بەرەو زانینی ڕووداوەکانی ڕابردوومان ببات و بتوانین لەوێوە ڕابردوو بە ئێستاوە ببەستینەوە و بنەڕەتی نەریت و دامەزراوەکانمان و ڕێگەی ژیان و جۆری حکومەت و چۆنیەتی پێشکەوتنی بگرینەبەر. بەمەش ڕێ لە بەردەمماندا خۆش دەبێت تا لە ژیار و ڕۆشنبیری و کێشەکانی ژیاری ئێستا تێبگەین. مێژوو لە نێو زانستە کۆمەڵایەتییەکاندا پلە و پایەی یەکەمی هەیە، چونکە پێشەکییەکە کە هەر کەسێک بیەوێت لە هەر زانستێکی کۆمەڵایەتی وەک ئابووری یان جوگرافیا و سیاسەت و کۆمەڵناسی و زانستە سروشتییەکان و گەشەسەندنی ئەدەب و هونەر قووڵ بێتەوە، پێویستی بەو پێشەکییە هەیە. لەگەڵ ئەوەشدا کە گرنگە بەڵام زانستێکی ورد و بێ ئەملاولای وەک بیرکاری نییە، چونکە هەرکات دەگەڕێینەوە بۆ ڕابردوو تا لەباری ئەو کۆمەڵگە و خەڵکەی سەدەکان و دەمە مێژوویەکان بکۆڵینەوە زۆربەی کات پێویستمان بە مەزەندە هەیە تا زانیارییەکان کۆبکەینەوە و بەش بەشیان بکەین لە چوارچێوە یان چەند چوارچێوەیەکی دیاریکراودا تا یارمەتیمان بدات لە لێکۆڵینەوە جیاوازە مێژوویی و مرۆییەکاندا. سەرەڕای ئەمەش زانایانی مێژوو زۆر جار لەسەر چەند ڕاستییەکی دیاریکراوی مێژوویی یەکدەنگن، بەڵام زۆر جار لە ڕاڤەکردنیدا ڕاجیاوازن. بۆنموونە هەندێ لە مێژوونووسان کۆمەڵێک ڕاستی دێنن و بە هۆکاری حەقیقی پشت هەڵگیرسانی جەنگی جیهانی یەکەمی ساڵی 1914 ی میلادی دادەنێن، بەڵام لە ڕاڤەی ئەو ڕاستییانەدا ڕاجیاوازن. هەیانە بۆ هەڵگیرسانی ئەو جەنگە ئەڵمانیا و نەمسا زیاتر تۆمەتبار دەکات، هەندێکی دیکەش ڕووسیا و فەڕەنسا و بەریتانیا سەرزەنشت دەکەن. دەکرێت وا لە مێژوو تێبگەین کە ناسینی خودی مرۆڤایەتییە ئەگەر پرسیار لە جۆری ئەو کەسە بکەین کە یادەوەری خۆی لە دەست داوە، با هەر مرۆڤێک بێت، ئەو کەسە لە کتوپڕێکدا هەرچی زانیوە لە بیری بکات. بە بێگومان هیچ نییە و تەنها ئاژەڵێکە و بەس، واتە مناڵێک کە تازە لە دایک دەبێت زیاتر لە ئاژەڵێک دەچێت کە هێز و توانایەکی شاردراوە و کەڵەکەبووی هەبێت، بەڵام ئایا دەکرێت یادەوەرییەکان لە چوارچێوەی تاکی مرۆڤدا بەرتەسک بکەینەوە و لە یادەوەری بە کۆمەڵی ڕەگەزی مرۆیی بێ ئاگا بین؟ لە ڕاستیدا ئەگەر ئامانج بەدیهێنانی زانیاری تەواو بێت ئەوا ناتوانین یادەوەری تاکێک وەربگرین. ئەو قسەی کە لە ئۆلیسیس وەرگیراوە کلیلی ڕاستی گرنگترین سوودەکانی مێژوومان پێ دەبەخشێت، من بەشێکم لە هەموو ئەوەی پێش من هاتووە. ئەمە بە سیفەتی تاکەکەسی خۆم نا، بەڵکو بەو سیفەتەی کە ئەندامێکی ناو کۆمەڵێکی جیا و تایبەتی مرۆڤم، ئیدی ژیار بێت یان کۆمەڵگا، چونکە ئێمە لە گەشەسەندنی کەسایەتی جیاوازماندا تەنها تۆمەتبارنین بە پەیوەندی تاکەکەسی یان بنەماڵەییمان، بەڵکو بەو گۆڕانە زۆرانەش کە لە ژیانی کۆمەڵایەتیماندا ڕوودەدەن و چەند سەدەیەک پێشتر زۆربەیان ڕوویان داوە، ئەوەش ئەوەیە کە پێی دەڵێین مێژوو. ئیدی هۆشیاریمان بەو ڕاستیە هەبێت یان نا، ئەوا ئێمە تەنها یادەوەرییەکی تاکەکەسیمان نییە، بەڵکو لە یادەوەری بە کۆمەڵی هەموو ڕووداوەکانی ڕابردووی ڕەگەزی مرۆییدا بەشدارین. پاشان هەموو تاکێکی مێژوویی ئایا ئەو ڕاستیە پڕ گرنگیە بزانێت یان تەواو لێی بێ ئاگا بێت، چونکە ژیانی هەریەکەمان مەحکومە بەو ڕووداوانەی لە ماوەی سەدان ساڵ لە وڵاتانێکی دوور لە ئێمەش ڕوویان داوە. ئێمەش هەرچەندە تێگەیشتنمان سنووردار بێت لە ژیانی ڕۆژانەماندا بەپێی ئەو ڕووداوانە هەڵسوکەوت دەکەین، چونکە بە ڕوانین بۆ ئەو یادەوەریە کۆمەڵایەتیە و یادەوەری تاکەکەسی خۆیشمان قسەکەی سوقڕات دەڵێینەوە. ئەو ژیانەی ملکەچی پشکنین و وردبینی نەبێت شیاوی ئەوە نیە زیندوو ڕایبگرین، چونکە ئەو یادەوەریەی ڕابردوو کە نادرێتە بەر پشکنینی ورد تەنها ئەفسانەیە. کاریگەری ئەفسانە و بڕیاردانی پێشتریش بەسەر کردەوەی کۆمەڵایەتیدا هەرچییەک بێت هەڵەیە و ڕاست نیە. مێژووش وەک زانستێک و چالاکییەکانی عەقڵی یادەوەری ڕابردوو دەخاتە بەرد وردبینی ڕاستاڵ، لە ڕوانگەی پەیڕەوی ئەو مەنهەجە زانستییانەش کە زانایانی سەدەی پێشوو دایان هێنان، مێژوو هەوڵدەدات پەردەی سەر ڕابردوو هەڵبداتەوە، وەک ئەوەی چۆن بووە نەوەک لەسەر بنەمای چەند ئەفسانە یان بڕیارێکی پێشتر کە لەپێناو ماستاوچێتی بۆ کۆمەڵ و گەلان گەشەیان سەندووە و خۆیان سەپاندووە. بە سروشتی حاڵ تێگەیشتنی مێژوو وەک ئەوەی ڕووی داوە مرۆڤ بەرەو کەماڵی مەعریفی دەبات، لە لێکۆڵینەوەی مێژوویشدا زۆر جار کەماڵ بەدەست نایەت، تەنانەت ئەگەر چاکترین کارگێڕی ناو جیهان لەگەڵ ئەوپەڕی سووربوون و ئەوپەڕی پێگەیشتوویی هەبێت بۆ هەوڵی دەربازبوون لە کاریگەری خۆی، هێشتا مێژوونووس کاریگەر دەبێت بەو ئەفسانە و ویستانەی لە پاشخانی ڕۆشنبیری و هزری خۆیدا خۆیان حەشار داوە. ئەم ڕاستیەش هەندێ مێژوونووسی بەرەو بێهیوایی و ڕووخان لە بەردەم واقعی ڕێژەیی بردووە و پێیان وایە هەموو کەسێک مێژوونووسی خۆیەتی و لە مێژوودا ڕاستی ڕەها بوونی نییە. دەڵێن دەکرێت هەر ڕاڤەیەکی مێژوویی لەگەڵ ڕاڤەیەکی دیکەدا هاوتا بێ. هەموو ڕاڤەیەکی مێژوویش ئایا کەسی سادە و ئاسایی ناتایبەتمەند پێشکەشی بکات یان لێکۆڵەری تایبەتمەند بێت، جەخت دەکاتەوە لەسەر ناوچەیی و جۆریەتی ئامانجە کۆمەڵایەتییە خوازراوەکان. ئەم بێهیواییە زۆر جار لە ئاستی خۆی لادەدات، هەرچەندە مامۆستاکان بەرەو لادان دەبات. بەڵام هەمیشە کارێکی پاک و چاکە. لەگەڵ ئەوەی دان بەوەدا دەنێین ئەو مێژوونووسانەی لە سەدەیەک لە سەدەکانی ڕابردوو دەکۆڵنەوە هەندێ جار زۆر بە سەختی ڕاڤەیان جیاوازە. هەندێ جار دیدی هەر کامیان بۆ هۆکار و ئەنجامەکانی ئەو ڕووداوانەی لێیان دەکۆڵنەوە جیاوازە. بەڵام لەگەڵ ئەمەشدا لە چەند شتێکدا کۆک و هاوڕان. کاتێک مێژوو گەشەی سەند و لە سەدەی نۆزدەهەمدا بوو بە زانست، مێژوونووسان سەبارەت بە ڕاڤەی ڕابردوو گەیشتنە چەند خاڵێکی گشتی، بەڵام هێشتا لەسەر چەند مەسەلەیەکی دیکە ڕاجیاواز و ناتەبان. لێرەدا یەکبوونێکی نێو مشتومڕی نێوان مێژوونووسان بنەڕەتێکی پتەوی ڕاستییە یەکدەنگییەکان سەبارەت بە ڕابردوو هەیە، هەروەک مشتومڕێکی بەردەوام لەسەر چەند لایەنێکی دیکەی ڕابردوو هەیە. پێدەچێت دواجار لەسەر ئەوانەش بگەنە یەکدەنگی. لێکۆڵەری مەیدانی مێژوو و خوێنەری بێدار و چاودێر خێرا تێدەگات لێرەدا مشتومڕێکی تووند لا نێوان مێژوو نووساندا هەیە. ئەگەریش کەمێک بادواداچوون و بیرتیژی هەبێت بۆی دەردەکەوێت ئەو ناکۆکیەی بەردەمی بەرەو ئاوابوون دەچێت. بەڵام کەس بۆی نیە لەو ڕاستیە لابدات کە پاش چەند سەدەیەک کاری سەختی هەزاران زانا تا ئەمڕۆ بە هەمان پلەی دڵنیایی کە زانای سروشتی یان کیمیایی یان بیۆلۆجی ڕاستیەکانی جیهانی سروشت دەزانێت ئێمەش چەندین شت لە بارەی ڕابردووەوە دەزانین. کەسی گوێگر و خوێنەر و لێکۆڵەریش نابێت بەهۆی ناکۆکی سەختی نێوان مێژوونووسان کە هەندێ جار دێتە کایە ڕێ لە خۆی ون بکات و وای لێ بکات گومان بەوە ببات مێژوو تەنها تووڕەبوون و دەنگ بەرزکردنەوەیە. بە پێچەوانەی ئەوەوە پێویستە مرۆڤ بەو پەڕی گوڕوتینەوە بنەوێتە لێکۆڵینەوەی مێژوو، چونکە دەبێتە هۆی ناسینی خودی مرۆڤایەتی. لێرەشەوە مرۆڤایەتی لە دەست ئەفسانە و ئەو خەونانە ڕزگار دەکات کە هێشتا زاڵن بەسەر جموجۆڵ و ڕەفتاری گەلانی دیکە، ئەگەرچی زانینی دروستی مێژوو وامان لێدەکات باشێوەیەکی ئاسان و جوان پێشبینی داهاتوو بکەین هاوکات دواجار یارمەتیمان دەدات تا لە ڕابردوودا بە داناییەکی زیاتر هەڵسوکەوت بکەین. چونکە ئەو کەسەی شارەزای وردی سەبارەت بە ڕووداوەکانی ڕابردوو هەیە زیاتر لە تێگەیشتنی تەواوی سروشتی مرۆڤایەتی نزیکە، بۆیە دەتوانێت بە دانایی و متمانەی زادەی مەعریفەی حەقیقەوە هەڵسوکەوت بکات. لەگەڵ هاتنی ساڵی 1500 ی میلادیدا بە ڕوونی دەرکەوت قۆناغێکی مێژوویی کۆتایی پێهات و قۆناغێکی نوێی مێژوویی خاوەن مۆرکی مرۆیی و ژیاری و هزری و کۆمەڵایەتی شوێنی گرتەوە. لەو ماوەیەدا سەدەکانی ناوەڕاست کۆتاییان پێهات و سەرەتای سەردەمی نوێ بوو، بەڵام ئەو ماوە مێژوویە سەردەمێکی بەدوای خۆیدا هێنا کە بە دەوڵەمەندی فەرهەنگی و هزری و دامەزراوەیی ناسراو بوو. سیستەمی زاڵی وەک کڵێسای مەسیحی و حکومەتی نموونەیی و سیستەمی سەرمایەداری و زانکۆ و چەند بیرێکی خاوەن بزاوت و زیندوویەتی زیاتر، بەڵکو بوونی بیری ڕۆمانسی و هزری و عەقڵانی و نیشتیمانی و ڕێبازی زانستی لەخۆ دەگرت. سەرەڕای سروشتی تێکەڵ و ناتەبایی خودی مرۆڤ. ئەگەر سوودی مێژوو ناسینی خودی مرۆڤایەتی بێت ئەوە ناکرێت لە بێلایەنی بێباک بین و بە تەواوەتی لە هێڵە سەرەکییەکانی گەشەسەندنی سەدەکانی ناوەڕاست و سەردەمی نوێ تێبگەین، چونکە چەندین لایەنی ژیاری سەدەی بیستەم تەنها بەرهەمی ئەزموونی سەردەمی نوێن، سەرەڕای مۆرکی ئەزموونی سەدەکانی ناوەڕاست ئەگەر لە ڕاستیدا منداڵ باوکی مرۆڤە بەو جۆرەی کە شاعیران و دەروونناسان پێمان دەڵێن، ئەوە ئەزموونی نوێی ناو مێژووی ئەوروپی لە سنوورێکی دیاریکراوی ئەزموونی سەدەکانی ناوەڕاستدا هێشتا بەسەر تواناکانی ئەوروپا و مێژووی ئەوروپیدا زاڵە، ئیدی ئەو ئەزموونانە چاک بن یا خراپ بن تا ئەمڕۆی ئێمەش بەردەوامن. ئامانجی ئەو هەوڵە نەوازشییەی پێشکەشی گوێگر و خوێنەری دەکەین ئەوەیە لایەنە بنەڕەتییەکانی ماوەی ئەزموونی مێژوویی ئەوروپی ڕوون بکەینەوە، لەگەڵ باسکردن و شیکاری دەسکەوت و سەرکوتکارییەکانی بەرزی و نزمییەکانی چاکی و خراپەکانی. هەوڵمانداوە بە پێنج بەشی سەرەکی ئەمە بخەینە بەرباس، هەر بەشێکیان قۆناغێکی بەرفراوانی مێژوویی لەخۆ دەگرێت، لە هەر باسێکدا ئەو لایەنانەمان باس کردوون کە لەم پێشەکییەدا ئاماژەمان پێدان، ئەو دیاردانەشمان باس کردوون کە تایبەتمەندی ئەو سەردەمەن. بە هەموو لایەنە جیاجیاکانیەوە. پێمان باش بوو بەشەکانی مێژووی ئەوروپا پێکەوە بهێنین تا بۆ شارەزایی سەردەمی قۆناغی نوێی مێژووی و زانستی و دیمەن و تایبەتمەندیەکانی سەردەمی نوێ لە دیدی مێژووی ڕابردویەوە باس و خواسەکان ڕوون بکەینەوە. جێفری بڕۆن. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەشی یەکەم، مێژووی ئەوروپا لە سەدەکانی کۆن و ناوەڕاستدا. باسی یەکەم، دیاردە سەرەکییەکان، باسی دووەم، ئیمپڕاتۆریەتی ڕۆمانی و مەسیحییەکان، باسی چوارەم، بەربەرەکان و ئیمپڕاتۆریەتی ڕۆمانی، باسی پێنجەم، شانشینە فڕەنجییەکان، باسی شەشەم، گۆڕانکارییەکانی ژیاری ئەوروپی لە کۆتایی سەدەکانی ناوەڕاستدا، لاپەڕە 15. باسی یەکەم، دیاردە سەرەکییەکان دروستبوونی ئەوروپا. وشەی ئەوروپا دەگەڕێتەوە بۆ ناوی ئیڕوپای کچی ڤیونکس کە لە چیڕۆکە ئەفسانەییە ئیغریقییەکاندا هاتووە، یان دەگەڕێتەوە بۆ وشەی ئیڕبی فینیقی کە بە واتای خۆرئاوابوون دێت. ئەوروپا مەڵبەندێکی گرنگی ڕۆشنبیری و ئابووری بوو، زۆربەی زمانە ئەوروپاییەکانیش دەگەڕێنەوە بۆ زمانی ئاری جگە لە زمانی ویلیز و ئیسکلەندا و ئیرلەندا و بەریتانیا. چونکە بنەڕەتی زمانی ئەمانە سلتییە. دانیشتوانی ئەوروپا لە سەردەمی بلیۆبیدا لەسەر ڕاوکردنی ماسی و ئاژەڵان دەژیان. لە سەردەمی نیۆلیتیشدا ئاژەڵیان دالەوەڕاند و کشتوکاڵیان دەکرد. کانزاکاری بڕۆنز لە کریت لە ساڵی 3000 ی پێش میلاد دەستی پێکرد، ئەمەش لە میسڕی و فینیقییەکانەوە گوازرایەوە. پیشەسازی کانزاکاری لە ساڵی 3000 ی پێش میلادیدا گەیشتە ئەڵمانیا و بەریتانیا، یۆنانییەکان لە ساڵی 1400 ی پێش میلاددا یاری میسینیان دامەزراند. ئەو ژیارەش گوازرایەوە بۆ باکووری ڕۆژئاوای ئەوروپا. لە ساڵی 700 ی پێش میلادیدا لە ئەوروپا ئەبجەدی فینیقی و دراوی ئاسیای بچووک بڵاو بوویەوە. لە سەردەمی چوارەم و شەشەمی پێش میلادیشدا ژیاری ئیغریقی دامەزرا. لە سەدەی سێیەمی پێش میلادیشدا ژیاری ڕۆمانی لە نیمچە دوورگەی ئیتاڵیا دەرکەوت و تا سەدەی دووەمی پێش میلادی مایەوە و تێیدا یەکانگیری ژیاری ئیغریقی بوو. ئیغریقییە کۆنەکان و ڕۆمانەکانیش چەند ژیارێکی گەورەیان بونیات نان کە بە فەلسەفە و هونەری جوان و حکومەت و کارگێڕی بەناوبانگ بوون. لە بنەڕەتدا ئەوروپییەکان لە ڕۆژهەڵاتەوە لە شێوەی چەند شەپۆلێکی کۆچبەراندا بە خاکی ئاسیای بچووک بەرەو بەلقان بە ڕۆژهەڵاتی ئەوروپایان لە دەوروبەری دەریای ڕەشدا کشان تا بەدوای گژوگیادا بگەڕێن. ئەمەش لە سەردەمی پێش مێژوودا بوو. مرۆڤی ژیر لە ئەوروپا لە کۆتاییەکانی سەردەمی بەردیندا دەرکەوت. مرۆڤی ئەوێ قەرەڵەوگر و کۆکەرەوەی بەرهەم بوو. لە دوای خۆشی ئەو کاریگەریانەی بەجێهێشت کە مێژووەکەی دەگەڕێتەوە بۆ 25,000 تا 10,000 ساڵ لە دەوروبەری 200 ئەشکەوتدا کە زۆربەیان لە ئیسپانیا و فەڕەنسا بوون. لە سەردەمی بەردینی نوێدا مرۆڤی ئەوروپی پەیڕەوی کشتوکاڵی دەست پێکرد تا شوێنی ڕاوچێتی بگرێتەوە. لە ماوەی هەزاری شەشەمی پێش میلادیشدا کشتوکاڵ لە ڕۆژئاوای ئەوڕوپا بڵاو بوویەوە. ئەم ژیارە نێولیشیانە لە ساڵی 5000 ی پێش میلاددا دەستیان پێکرد، کاتێک پەیکەری بەردینی زەبەلاح هاتە کایەوە لەو ماوەیەدا ڕۆشنبیری دابوو بەلقان لە سربیا و یۆنانی کۆن کە خاوەن گوندی سەخت و پتەو بوو دامەزرا. پشکنینەکانی ئەو ناوچە ژیاریانەی بەلقان ئەوەیان نیشان داوە کە لە 4000 ی پێش میلاددا مس لە ژیاری فینشادا بەکار هاتووە. لەو ماوەدا لە دەریای بەلتیقەوە عەتیر دەهێنرا کە گرنگی خۆی هەبوو. لە ماوەی هەزارەی سێیەمی پێش میلادیشدا مس و قەڵایی بە شێوەیەکی زۆر لە بوهیمە تشیک لە نێوەندی ئەوروپا دۆزرایەوە و بڕۆنزیان لێ دروست دەکرا. گۆڕستانی پاشاکان و چینی دەوڵەمەند لەو ماوەیەدا ئاماژە بوو بە گۆڕێک کە خۆڵی لەسەر بوو، بەڵام لە کۆتاییەکانی هەزارەکەدا پەنایان برد بۆ سووتاندنی مردووەکان و خۆڵەمێشەکەیان دەخستە گۆزەوە. ئەم نەریتەش لە ژیاری ئیبرنەفلداددا دەگێڕدرایە بەر تا ئەمڕۆش نازاندرێت زانی هیندۆ ئەوروپی لە کیشوەری ئەوروپی چۆن پەیدا بوو. دەڵێن هیندۆ ئەوروپیەکان لە باکوری دەریای رەش لە ساڵی 2500 ی پێش میلاد ژیاون و دوای هێرش بردنە سەری لە بەلقاندا بڵاو بوونەتەوە و لەگەڵ خۆیاندا لە ساڵی 2200 ی پێش میلاد ئەسپیان بردۆتە ئەوروپا. دواتر لە ماوەی نیوەی سەردەمی بڕۆنزی بە ناوچەکانی تری ئەوروپیدا بڵاو بوونەتەوە. لە سەردەمی ئاسنیندا کە لە ساڵی هەزاری پێش میلاد دەست پێ دەکات و ژیاری ئیرفیلیند کە لە لایەنە سەرەکییەکانی بەلای ڕووبارەکاندا بڵاو بوونەوە، بوویە هۆی پێکهێنانی چەند کۆمەڵێکی مرۆیی وەک سلت و سڵق و ئەوانەی بە ئیتاڵی قسەیان دەکرد لەگەڵ لیریاتییەکاندا. هەروەک لە باکووری ئیتاڵیا ژیاری فیلانوفان لە نێوان هەزاری پێش میلاد بۆ حەوت سەدەی پێش میلاد دەرکەوت و گرنگی خۆی هەبوو. ژیارێکی هاوشێوەش دەرکەوت کە ژیاری هاڵشان بوو لە نێوان سەدەی هەشتی پێش میلاد بۆ پێنجی پێش میلاددا بوو کە لەگەڵ سلتەکان لە زۆربەی ڕۆژئاوای ئەوروپا لە نێوان سەدەی حەوتەمی پێش میلاد بۆ چواری پێش میلاد بڵاو بوونەوە. ژیاری سلت بە ژیاری لاتین ناسرا کە بەشێکی زۆری لە ژیاری هاللششت وەرگرت، کە لە جەرمانییەکانیش لە ساڵانی 500 ی پێش میلادەوە لە باشووری ئەسکەندەنافیا و بەلتیق بڵاو دەبوونەوە. لە ساڵانی 800 ی پێش میلاددا پاش هێرشی دوورییەکان ژیاری ئیغریقی هەڵهات. بەڵام بە شێوەیەکی پێچەوانەی میسینیەکان، ئەمەش بەهۆی ئەو فینیقیانەوە کە چەند مەڵبەندێکی بازرگانی و ژیاریان لە دەریای سپی ناوەڕاستدا دامەزراند و چەند ڕەگەزێکیان بە ئاڕاستەی ڕۆژئاوا بڵاو کردەوە. ئیغریقیەکانیش لەوانەوە ئەبجەدیان وەرگرت، بەڵام پیتەکانی عیللەیان بۆ زیاد کرد. لە سەدەی هەشتی پێش میلاددا ئیغریقییەکان لە داگیرکردنەکانیاندا بڵاو دەبوونەوە بەتایبەت لە باشووری ئیتاڵیادا، لە سەدەی دوای ئەویشدا ژیاری هیلیلی گەشتە لوتکە. ئاڵوگۆڕی بازرگانی نێوان ئەو ناوچە داگیرکراوانە و ئیغریقییەکانیش بوویە هۆی بڵاوبوونەوەی ڕۆشنبیری ئیغریقی، ئەوان لە میراتی ژیاری خۆیان دەترسان و جگە لە خۆیان بەربەریان دادەنا. زۆربەی کۆمەڵە ڕەگەزییەکانی ڕۆژئاوای ئەوروپا لەوانیش ئیتروسکان کە ژیاری ڤیلانۆڤانیان دامەزراند لەگەڵ ڕۆشنبیری ئیغریقیدا یەکانگیر بوون. چەند مەڵبەندێکی ئیغریقیش وەک ئەثینا لە سەدەی پێنجەمی پێش میلاددا بەرەو دیموکڕاتیەت گەشەیان سەند، لەو ماوەشدا یۆنان بە مەترسی فارسی هەڕەشەی لێدەکرا بەتایبەت کە ئاسیای بچوک ملکەچی فارسەکان بووبوو. فارسەکان لە ساڵی 490 ی پێش میلاددا هێرشیان بردبوویە سەر یۆنان و دوای ڕاوەدوونانیان لە 479 ی پێش میلاد ئەپینای دیموکراتی بوو بە هێزی گەورەی جیهانی ئیغریقی و لە ناوچەی دەریای ئیجە ئیمپڕاتۆریەتی ئەپینا دامەزرا. ئەمە کامڵ بوونێکی ڕۆشنبیری و ئابووری لە سەدەی پێنجەمی پێش میلاد بەدەست هێنا. ئەو سەردەمە بە سەردەمی زێڕینی تەقلیدی ژیاری ئیغریقی دادەندرێت. دواتر ململانێ ناوخۆییەکانی نێوان شارە یۆنانییەکان بڵاو بوویەوە تا ئەوەی هێزی مەکەدۆنیا لە باکووری یۆنان لە سەردەستی فلیپی و ئەسکەندەری گەورەی کوڕی لە داوای ئەو لە سەدەی چوارەمی پێش میلاددا دەرکەوت و یۆنان و مەکەدۆنیا یەکیان گرت و ئەسکەندەر دەستی گرت بە سەر میسڕ و شام و وڵاتی فارس تا هیند. پاشان ڕۆمانەکان ئەو ئیمپڕاتۆڕیەتە هێلینیەیان لەناو برد دوای ئەوەی دەستیان گرت بەسەر مەقەدۆنیادا. یۆنانی سەدەی دووەمی پێش میلاد وەک یۆنانی سەردەمی ئاسنین نەبوو، بەڵکو بەسەر چەند کۆمەڵێکی ڕەگەزی و زمانەوانیدا دابەش بووبوو کە چاویان لە ژیاری سەردەمی نیۆلۆتی تازە پێگەیشتوو بوو ئەو کۆمەڵانەش پێکهاتەی چەند جۆرێک هیند و ئەوروپیەکان بوون. ئەمانە لە هەزارەی دووەمی پێش میلاد بەرەو باکووری ئیتاڵیا کشابوون و نیمچەدوورگەی ئیتاڵیاشی گرتەوە، زۆربەی ئەو کۆمەڵانەش لە ئیتاڵییەکان بوون. گەورەترین ژیاری سەردەمی ئاسنین ژیاری فیلانۆ فانالاتی بوو کە لە باکووردا دامەزرا و کاریگەری خۆی لە سەر ناوچەکانی دەوروبەر هەبوو. ئیتروسکانەکانیش لە سەدەی دەیەمی پێش میلادەوە لە ئاسیای بچووکەوە کشان و لە نێوەندی ئیتاڵیا سەقامگیر بوون و ژیارێکی ئاوێتەی فیلانۆفی و ڕەگەزە ڕۆژهەڵاتییەکان لەگەڵیشیاندا ژیاری ئیغریقیان پێکهێنا. لە 753 ی پێش میلاددا لە شاری ڕۆما لەسەر ڕووباری تیبر دامەزرا. ڕۆمانەکان گەلێکی لاتینی سەر بە کۆمەڵەی ئیتاڵی بوون. ڕۆما لە سەرەتادا گوندێکی سەرەتایی بوو کە ئیتروسکانەکان تا کۆتاییەکانی سەدەی شەشەمی پێش میلاد داگیریان کردبوو. دواتر ڕۆمانەکان کەوتنە داگیرکردنی ناوچەکانی دەوروبەریان. لە سەرەتاکانی سەدەی چوارەمی پێش میلاددا هێرشیان بردە سەر کاڵەکان، کاڵەکان چەند هۆزێکی سەڵتەکان بوون لە سەرەتای سەدەمی سێیەمی پێش میلاد ڕۆمانەکان دەستیان گرت بەسەر چەند بەشێکی گەورەی ئیتاڵیا و کردیان بە ڕۆمانی. ڕۆمانەکان ڕێیان بڕی و زمانی لاتینی خۆیان و ژیاریشیان یەک خست و ئیتر ڕۆما بەرامبەر بە قەرتاج وەستا. ڕۆمانەکان لە سەدەی دووەمی پێش میلاددا بە تەواوەتی دەستیان گرت بەسەر باکووری ئەفریقیا و دوورگەکانی ڕۆژئاوای دەریای سپی ناوەڕاست و مەقەدۆنیا و یۆناندا. دەریای سپی ناوەڕاست لە سەردەمی یەکەمی پێش میلاددا بوو بە دەریاچەیەکی ڕۆمانی، دواتر ڕۆمانەکان ڕێگەیان دامەزراند تا ئاسانکاری پەیوەندی نێوان بەشەکانی ئیمپڕاتۆڕیەت هەبێت و یەکبوونی ژیاری خۆیان بەدیهێنا. تێکەڵبوونی نێوان ژیاری هێلینی و ڕۆمانی بوو بەهۆی دوانەبوونێکی زمانەوانی نێوان دانیشتوانی ڕۆژئاوا و ئیغریقی لە ڕۆژهەڵات. بە چەند جەنگێکی ناوخۆیش ڕۆما لە ڕۆژانی دەستەڵاتی ئۆکەست لە سەدەی یەکەمی پێش میلاددا لە کۆمارێکەوە بوو بە ئیمپڕاتۆریەتێک. لە 212 ی پێش میلاددا ڕەگەزەکانی ژیاری ئیغریقی ڕۆمانی کاریان کردە سەر هۆزە جەرمانی و سەڵتیەکان. لە سەدەی سێیەمی میلادیشدا ئیمپڕاتۆڕیەتەکە بەرەو هەڵوەشانەوە چوو. لە سەدەی چوارەمی میلادیشدا ئیمپڕاتۆر قوستەنتین پایتەختی لە ڕۆمانەوە بۆ قوستەنتینیە گواستەوە و ئیمپڕاتۆریەتی ڕۆمانی ڕۆژهەڵاتی دامەزراند. ئیمپڕاتۆریەتی ڕۆمانی ڕۆژئاواییش بە پایتەختەکەیەوە لە سەدەی پێنجەمی میلاد بەرەو ڕووی شاڵاوی جەرمەنەکان بوویەوە کە شانشینە جەرمەنییەکانیان پێکهێنا. کڵێساش میراتی ڕۆمانی پاراست. ئیمپڕاتۆریەتی ڕۆمانی کاریگەری زمانەوانی لاتینی خۆی بەجێهێشت و فەڕەنسی و پورتوگالی و ئیتاڵی و ئیسپانی لە لاتینی کەوتنەوە. لە سەدەی حەوتەمی میلادیدا عەرەبە موسڵمانەکان لە ڕۆژهەڵاتی خەلافەتی ئەمەویدا ئیسپانیا و چەند بەشێکی باشووری فەڕەنسایان گرت. باکووری ئەوروپاش بوو بە نشینگەی هۆزە فەرەنجەکانی ڕۆژئاوای ئەوروپا، ئەمەش لە نێوان سەدەی پێنجەمی میلادی تا نۆی میلادیدا بوو، ئەوانە بتپەرست بوون و چوونە سەر مەزهەبی کاپۆلیکی و بە کارۆلینجیەکان ناودەبران. دیارترین پاشایان مەلیک شارلەمان بوو، لە سەردەمی ئەمدا فەڕەنجەکان بوونە گەورەی ڕۆژئاوای ئەوروپا و کەوتنە موژدەبەری مەسیحیەت. جا شانشینی فەڕەنجی توانی زۆربەی ئەوروپا و ڕۆشنبیرییەکەی بنێتە ناو سنووری خۆی، ئەمەش لە سەردەمی ئیمپڕاتۆریەتی ڕۆمانیەوە ڕووی نەدابوو تا ئەوەی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی پیرۆزی لەژێر دەستی کڵێسای کاپۆلۆکی ڕاگەیاند. لە ساڵی 1045 ی میلادیدا ئەوروپا چوویە ماوەی گۆڕانێکی گەورە و کۆچی جەرمان و ئاسیاییەکان وەستا و ئەوروپا لە ڕووی دانیشتوانەوە سەقامگیر بوو. بازرگانی بە شێوەیەکی زۆر لە ئیتاڵیا و باشووری فەڕەنسا و هۆڵەندا فراوان بوو. ئەو ڕێنیسانسەی لە سەدەی چوارەمی میلادییەوە دەرکەوت ماوەی دەسکەوتەکانی هونەرمەندان و بیناسازە ئەوروپییەکان و سەردەمی دۆزینەوە گەورەکانی ئەو کات بوو کە لە سەدەی پازدەی میلادییەوە دەستی پێکرد و بە دۆزینەوەی دەریایی بۆ خاک و دەریا نەزاندراوەکان دەرکەوت. پرتوگال و بەریتانی و فەڕەنسی و ئیسپانییەکان کاری داگیرکارییان لە ئەفریقیا و ئاسیا و هەردوو ئەمریکادا گرتەبەر. لە سەدەی هەژدەی میلادیدا چەند پیشەسازییەکی نوێ دەرکەوتن و گەشەیان سەند. لە سەدەی بیستەمیشدا ئەوروپا بەرەو ڕووی دوو جەنگی جیهانی بوویەوە کە لە ساڵی 1945 ی میلادی کۆتاییان پێهات. دوای ئەو دوو جەنگە ئەوروپا بۆ دوو سەربازگە دابەش بوو. سەربازگەی ڕۆژهەڵاتی بە ڕێبەری یەکێتیی سۆڤیەت و سەربازگەی ڕۆژئاوایی بە ڕێبەری ولایەتە یەکگرتووەکانی ئەمریکا. لە ساڵانی نێوان 1989 تا 1991 ی میلادیدا بەرەی ڕۆژهەڵاتی بە لێکهەڵوەشانی یەکێتیی سۆڤیەت داڕما و ئەوروپا چوویە ناو ئەو چەمکە ناسراوە بە تاک چەمسەری زاڵ بوو بەسەر جیهاندا لە ڕووی سیاسی و ئابووری و ڕۆشنبیرییەوە کە ولایەتەیەکگرتووەکانی ئەمریکا ڕێبەری ئەو ئاڕاستەیە دەکات. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. سەرەتا و کۆتایی سەردەمی کۆن، لاپەڕە 22. کۆمەڵگەی مرۆی لە ماوەی مێژوویی دوورودرێژی خۆیدا بە چەندین قۆناغدا تێپەڕ بووە و هەر یەکەیان چەند تایبەتمەندییەکی لە قۆناغی مێژوویی پێش خۆی و دوای خۆی هەیە. دواتر زنجیرەیەکی پەیوەستی پێک دێنێت کە ناکرێت لە یەکتر جیا بکرێنەوە. سەرەتا یان کۆتایی قۆناغی مێژووییش ڕووداوێکی کتوپڕ نییە کە بکرێت بە ساڵێکی کاتیی دیاریکراو یا مانگ یا ڕۆژێکی دیاریکراو دەستنیشان بکرێت، بەڵکو چاڵاکی گواستنەوە لە قۆناغێکی مێژووییەوە بۆ قۆناغێکی دی بە شێوەیەکی هەنگاو بە هەنگاو ڕوو دەدات کە هەندێ جار کاتێکی زۆری دەوێت. ئەو ڕاستیە مێژووییەش مۆرکێکی گشتگیری سەختی دیاریکردنی سەرەتا و کۆتایی هەر قۆناغێکی مێژووییمان پێ دەبەخشێت. لە هەمان کاتیشدا لە ڕاڤەی ڕا جیاوازی مێژوونووسان و لێکۆڵەران لەسەر ئەو بابەتەمان بۆ دەکات. بێگومان باری وا بە تەواوەتی بەسەر قۆناغ یان سەردەمەکانی مێژووی مرۆیی ئەوروپیدا پەیڕەو دەبێت، لەگەڵ ئەوەی دەزانین سەختی بابەتی بەهەر جۆرێک بێت واتای نەکران و مەحاڵبوونی دابەشکردنی مێژوویی ئەوروپی نییە بۆ چەند قۆناغێک یان سەردەمێک کە دەکرێت هەریەکەیان چەند تایبەتمەندییەکی دیاریکراوی هەبێت کە مۆرکی زاڵی ئەو قۆناغە پێک بێنێت. ئەو دابەشکاریەی کە لەمڕۆدا بۆ مێژووی ئەوروپی زیاتر باوە ئەوەیە کە چوار قۆناغی مێژوویی دابەشی دەکات. سەردەمی کۆن، سەدەکانی ناوەڕاست، سەردەمی نوێ، سەردەمی ئێستا، هاوچەرخ. ئەو مێژوونووسانەش کە بەو دابەشکارییە کار دەکەن لە دەستنیشانکردنی ماوەی کاتی ئەو قۆناغە ڕا جیاوازن. ئەمەش بە پێی جیاوازی دەرهاویشتە و پاڵنەریان لە لێکۆڵینەوەی مێژوویی ئەوروپیدا. جا هەندێکیان هاوڕێ و ویستیان ئەوەیە کە ڕووداوێکی جەنگی دیاریکراو بکەنە سنوورێکی یەکلاکەرەوەی دوو سەردەم یا قۆناغی مێژوویی، هەندێکی تریش ڕووداوێکی سیاسی یان ئایینی یان گەشەسەندن و گۆڕانێکی ئابووری گرنگ یان بزاڤێکی زانستی نوێ دەکەنە سنوورێکی جیاکەرەوە. ئەمەش بە پێی تێڕوانینیان بۆ ماوەی نێوان دوو سەردەم یا قۆناغێکی مێژوویی. بە پێی ئەوەی پێشوو تێبینی ئەوە دەکەین کە هەندێ لە مێژوونووسان جەنگی ئەدرنەی ساڵی 378 ی میلاد یان ڕووخانی ڕۆما لە ساڵی 410 ی میلادی یان ڕووخانی ئیمپڕاتۆریەتی عوسمانی لە ساڵی 476 ی میلادی دەکەنە کۆتایی سەردەمی کۆن و سەرەتای سەردەمی ناوەڕاست. لە کاتێکدا هەندێکی تر ئەو گواستنەوەی نێوان دوو سەردەمە مێژوویە بە هاتنە سەر دەستەڵاتی دیقلدیانوسی ئیمپراتۆری ڕۆمانی 284 ی میلادی تاکو 305 ی میلادی دەستنیشان دەکەن. ئەمەش بەهۆی ئەو چاکسازییە گۆڕانکارییانەی کە سەردەمەکەی لە کارگێڕی ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا بەخۆیەوە دی، لە کاتێکدا هەندێکی تر دەیبەستنەوە بە سەرەتای سەردەمی قوستەنتینەوە کە 305 ی میلادی تاکو 337 ی میلادی کە پایتەختی لە ڕۆماوە بۆ قوستەنتینیە گواستەوە و مەرسومی ناسراو بە میلانی لە ساڵی 313 ی میلادی دەرکرد کە بەو پێیە دانی نا بە ئایینی مەسیحی لە ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا. هەندێکی تر پێیان وایە سنوورێکی جیاکەرەوەی نێوان دوو سەردەمەکە خۆی لە مردنی ئیمپڕاتۆر ئیۆدوسیوس لە ساڵی 395 ی میلادی دەبینیەوە، چونکە مردنی ئەو بوو بە هۆکاری دابەشبوونی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە نێوان هەردوو کوڕەکەیدا. ئەرکادیۆس و هۆنوریوس و ئیمپراتۆریەتی ڕۆمانی دابەش بوو بۆ بەشی ڕۆژهەڵات و ڕۆژئاوایی. ژمارەیەکی کەمیش لە مێژوونووسان پێیان وایە سەردەمی ئیمپراتۆریەتی ڕۆمانی جستینیان 527 ی میلادی تاکوو 565 ی میلادی سنووری جیاکەرەوەیە، چونکە ئەو کۆتا کەس بووە هەوڵی داوە بەشی ڕۆژهەڵات و ڕۆژئاوای ئیمپڕاتۆریەتی ڕۆمانی یەک بخاتەوە، بۆیە سنووری جیاکەرەوەی سەردەمی کۆن و سەردەمی ناوەڕاستی ئەوروپایە. بە چاوپۆشی لەو ڕا و دیدە جیاوازانە لە دید و نووسینەوەی مێژووی ئەوروپی و دیاریکردنی دیاردە مێژووییەکانیدا زۆربەی مێژوونووسان یەکدەنگن لەسەر ئەوەی ساڵی 467 ی میلادی کە ساڵی ڕووخاندنی ئیمپڕاتۆریەتی ڕۆمانییە لەسەر دەستی ئەدۆکەر خاڵی گۆڕانی گرنگی گواستنەوەی ئەوروپایە لە سەردەمی کۆنەوە بۆ سەدەکانی ناوەڕاست. دەکرێت بڵێین گواستنەوە لە سەردەمی کۆنەوە بۆ سەردەمی ناوەڕاست لە نیوەی دووەمی سەدەی پێنجەمی میلادییەوە بوو، ئەو گواستنەوەش بە پێی هەروەها لە ئەنجامی چەندین هۆکاری بەشداربووەوە دێت کە لە پێش ئەو مێژووەدا بووە، ئەویش دابەشبوونی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی و شلۆقی و داڕمانی و چوونە ناوی مەسیحییەتەوە وەک ڕەگەزێکی گرنگ لە پێکهێنانی مێژووی ئەوروپی و کەڵەکەبوونی شاڵاوی هۆزە جەرمەنییە بەربەرەکان و ڕووخانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە ڕۆژئاوا و سەپاندنی مۆرکێکی نوێیە بەسەر کیشوەری ئەوروپیدا. وەک چۆن مێژوونووسان لە دیاریکردنی سەرەتای سەردەمی ناوەڕاستدا ڕاجیاوازن، بە هەمان شێوە لە دیاریکردنی کۆتایی ئەو سەردەمە و سەرەتای سەردەمی نوێشدا ڕاجیاوازن. دەستەیەک ڕووخانی قوستەنتینیە لە سەر دەستی تورکە عوسمانییەکان لە ساڵی 1453 میلادی کە ساڵی دۆزینەوەی کۆڵۆمبسە بۆ کیشوەری ئەمریکی جیهانی نوێ دەکەنە سنوورێکی یەکلاکەرەوەی سەردەمی ناوەڕاست و نوێ. دەستەیەکی تریش ساڵی 1517 ی میلادی کە ساڵی ڕاپەڕینی مارتن لۆپهەری چاکسازیی ئایینیە بە سەر کڵێسای کاثۆلیکدا دەکەنە سنووری یەکلاکەرەوەی نێوان دوو سەردەمەکە. دەکرێت بڵێین ماوەی کۆتایی سەردەمی ناوەڕاست چەند گۆڕانێکی سیاسی و کۆمەڵایەتی و ئابووری و ڕۆشنبیری گەورەی بەخۆیەوە دیوە کە بۆتە هۆی گواستنەوەی ئەوروپا بۆ سەردەمی نوێ. ئەو گۆڕانانەش لە نیوەی دووەمی سەدەی پازدەدا ڕوویاندا. ئەو ماوەش چەند ڕووداوێکی گرنگی بەخۆیەوە دی وەک جەنگی سەد ساڵەی نێوان ئینگلەکتەڕا و فەڕەنسا و ڕووخانی قوستەنتینیە و دۆزینەوەی جیهانی نوێ لە کیشوەری ئەمریکی و ڕووخانی غەرناتە لە ساڵی 1492 ی میلادی و دۆزینەوەی ڕێگەی سەری هیوای چاک، رأس الرجاء والصالح، لە ساڵی 1497 ی میلادی ئەو ڕووداوانە بوونە هۆی دەرکەوتنی بەرەبەیانی سەردەمێکی نوێ کە ڕینیسانسی ئەوروپی و دۆزینەوە جوگرافاییەکان و بزووتنەوەی چاکسازی ئایینی بەخۆیەوە دی کە دواتر بە سەردەمی نوێ ناسرا و دواتریش بە دوورودرێژی قسەی لەسەر دەکەین. سەبارەت بە کۆتایی سەردەمی نوێ و سەرەتای سەردەمی هاوچەرخ خەریکە هەموو مێژوونووسان لەسەر ئەوە یەکدەنگ بن کە کۆتایی جەنگی جیهانی یەکەم لە ساڵی 1918 ی میلادی سنووری یەکلاکەرەوەی نێوان ئەو دوو سەردەمەیە، لەسەر ئەو بنەڕەتەش دەکرێت قۆناغەکانی مێژووی ئەوروپی بۆ ئەم قۆناغانە دابەش بکەین. سەردەمی کۆن لە پێش ساڵی 476 ی میلادی. سەردەمی ناوەڕاست لە 476 ی میلادی تاکوو 1500 ی میلادی. سەردەمی نوێ لە 1500 ی میلادی تاکوو 1918 ی میلادی. سەردەمی هاوچەرخ لە 1918 ی میلادی تا ئەمڕۆ. لەگەڵ ئەوەی جارێکی دی جەخت دەکەینەوە لەسەر گرنگی زانینی ئەوەی ئەو دابەشکاریە بەهەر جۆرێک بێت بە جیاکەرەوەی قۆناغە مێژوویەکان لێکۆڵینەوەیان بە شێوەیەکی جیاکرنەوەیی لە ڕووداوەکانی پێش خۆی یان دەرەنجامەکانی دوای خۆی سەیر بکرێت بەڵکو لەبەر ئاسانکاری لێکۆڵینەوەی مێژووی ئەوروپی و پێشکەشکرنی بە پێی پێناوێکی ڕوون و ڕێزبەندی و ڕێکوپێک پشتمان بەم دابەشکاریە بەستووە. دیاردەکانی گۆڕان، ئەمەش بە پێی دابەشکاری پێشوو بەشداربوونە خۆی دەنوێنێت، بەتایبەت ئەوەی لە نێوان سەردەمی کۆن و ناوەڕاستدا هەیە بۆیە هەوڵدەدەین لێرەدا لەم ڕوانگانەوە بیانخەینە ڕوو. یەکەم، لایەنی سیاسی. لە سەدەی چوارەم و پێنجەم خاکی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە سەردەستی بەربەرە جەرمەنیەکان کەوت، جەرمەنیەکانیش چەند دەسەڵاتێکیان تێدا دامەزراند وەک شانشینی فەڕەنجی، شانشینی قوتە ڕۆژئاواییەکان، شانشینی قوتە ڕۆژهەڵاتیەکان، شانشینی وەنداڵ. بەو جۆرە واقیعی ڕامیاری ئەوروپی ئەوکات چوویە قۆناغێک کە سیفەتی زاڵبوونی ئەو قۆناغە فرەیی و بڵاوبوونەوەی بنیادی دەوڵەتان و شانشینەکان بوو. جا پاش ئەوەی بوونی تاکە ئیمپڕاتۆرێک کە فەرمانڕەوایی هەرێم بکات وەک کایەیەکی سیاسی و جوگڕافی هاتە مەیدان، دەوڵەتان و شانشینە جیاجیاکان لێکهەڵوەشان و چەند قەوارەیەکی سیاسی دامەزران کە چەندین سیفەتیان وەرگرت. لە لایەنی سیاسییەوە گواستنەوەی سیستەمی ڕۆمانی لە ڕۆماوە بۆ قوستەنتینیە و گۆڕینی سیستەمی دەستەڵات لە بێزەنتەوە بۆ سیستەمی ئیمپڕاتۆریەتی میراتگری هاتە کایەوە لە ساڵی 476 ی میلادیدا کورسی دەستەڵاتی ڕۆما کەوتە دەست بەربەرییەکان و دوای ئەوە هیچ ئیمپڕاتۆرێکی ڕۆمانی لەسەر ئەو کورسیە دانەنیشت. بەڵکو دەستەڵاتی سیاسی و ئاینی لە ڕۆمادا گوازرایەوە بۆ پاپا ئوسقوفی ڕۆما، دووەم لایەنی ئابووری و کۆمەڵایەتی. لەگەڵ سەرەتای سەدەی چوارەمی میلاددا کۆیلەکان بوونە چینی سەرەکی ئیشکەری کوشتوکاڵ و پیشەسازی، وەک چۆن باریان لە پێشتر لە سەدەی یەکەم و دووەمی میلاددا لەو کاتەیان دەچوون. ژمارەی کۆیلەکان لە ئەنجامی وەستانی جەنگە فراوانخوازییە ڕۆمانییەکان کەمی کرد، وێڕای ئەوەش کەمێ وەڵامی کاری کۆیلەکان گەورە خاوەن زەوییەکانی هاندا تا زەوییە فراوانەکانیان بەسەر کۆیلەکاندا دابەش بکەن تا وەک کۆڵۆن جوتیاری پەیوەست بە زەوی تێدا کار بکەن بەرامبەر بەوەی بەشێکی بەرهەمەکە وەربگرن. بەوجۆرە سیستەمی کۆڵۆنی لە پەیوەندییە کشتوکاڵییەکاندا زاڵ بوو، ئەمە پاش ئەوەی لە سەدەکانی کۆندا سیستەمی کۆیلایەتی عبودی زاڵ بوو، سیستەمی کۆڵۆنی بەرەو سیستەمی دەرەبەگی گەشەی سەند، ئەمەش دەرەبەگایەتی لە ئەوروپا لە سەدەکانی ناوەڕاستدا زاڵ بوو. سێیەم، لایەنی هزری. لە سەدەکانی کۆندا ئایینی بتپەرستی یان فرە خوداوەندی کە لەسەر پەرستشی چەندین ئایین و بە پیرۆز دانانی ئیمپڕاتۆر وەستابوو بەسەر ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا زاڵ بوو، ئەمەیان لە سەرەتای سەدەی چوارەمی میلادیدا دەسەڵاتە ڕۆمانیەکان دانیان نا بە ئایینی ڕەسمی ئیمپڕاتۆریەتی بێزەنتی، ئەمەش لە کۆتایی سەدەی چوارەم و سەرەتای سەدەمی میلادیدا ڕوویدا. بەمجۆرە ئایینی مەسیحی بە هەموو ئەوروپای ڕۆژئاوادا بڵاو بوویەوە و پاش ماوەیەک بوو بە تاکە ئایین یان ئایینی سەرەکی هەموو گەلانی ئەوروپا و ڕێنماییەکانی مەسیحیەتیش بە مۆرکی خۆیەوە خۆی بەسەر ژیانی سیاسی و هزری و هونەری لایەن و دیاردەکانی تری ژیاریدا سەپاند. لە قۆناغی یەکەم و دووەمی سەدەی ناوەڕاستدا 300 تاکو. هەزاری میلادی و هەزار تاکوو 1300 میلادی کڵێسای مەسیحی ڕۆشنبیری ئەوروپی قۆرخ کرد و دژ بە چەمک و دەربڕینە هزریە ئازادیخوازە پێشکەوتووەکان وەستا. ئەو چەمک و دەربڕینانەی کە لەگەڵ بەرژەوەندی چینی دەرەبەگیدا پێشوا نەبوون. جەنگی نێوان کڵێسای مەسیحی لە لایەک و چەمکە زانستییەکان و هزری پێشکەوتنخوازی ئازاد لە لایەکی ترەوە تا سەدەی 15 مایەوە و ئەو کات کڵێسای مەسیحی لە بەردەم هزری زانستی بولەرەکانی سیاسی و هزری هونەری و ئابووریدا شکا و لە ئەنجامدشدا بزووتنەوەی مرۆیی کەوتە بوژاندنەوەی ڕۆشنبیری کلاسیکی یۆنانی و ڕۆمانی و ئەدیب و فەیلەسوف و زانایان کەوتنە هێرشبردنە سەر هزری ئایینی دواکەوتوویی کە زادەی پەیوەندییە دەرەبەگیەکان بوو. هەروەها ئامرازەکانی چاپ کەوتنە بڵاوکردنەوەی هزری نوێی پێشکەوتنخوازی کە بەرهەمی پەیوەندییە بۆرجوازییەکان بوو. ئەوەش بەشێکی ئەو دیاردە ژیارییانە بوو کە هەندێک وەک چەند بەڵگەیەکی مێژوویی بۆ کۆتایی سەردەمانێک و سەرەتای سەردەمێکی تر دەیخەنە ڕوو دواتریش بە سەردەمی نوێ ناوبرا و ئێمەش لە بەشەکانی تردا بە دوورودرێژی لەسەری دەوەستین. قۆناغەکانی سەدەکانی ناوەڕاست. پێش ئەوەی بچینە نێو دیاردەکانی سەدەکانی ناوەڕاست ناچارین ئەو پرسیارەی خوارەوە بورژێنین، چەمکی سەدەکانی ناوەڕاست کەی و بۆچی دەرکەوت؟ بەکارهێنانی چەمکی سەدەکانی ناوەڕاست لە سەرەتاوە دەگەڕێتەوە بۆ ئەدیبە مرۆڤگەرا ئیتاڵییەکان، ئەوانەی بە یەکەم بەکارهێنەری ئەو چەمکە دادەنرێن لە سەرەتەکانی سەدەی پازدەدا، پاشان ئەو چەمکە بڵاو بوویەوە و تا ئەمڕۆ هات. مرۆڤگەرا ئیتاڵییەکان بە تایبەت بتراڕک تەواو هەواداری ڕۆشنبیری کلاسیکی یۆنانی و ڕۆمانین. بۆیە کەوتنە هەوڵی زیندوو کردنەوەی ئەو ڕۆشنبیرییە. هەروەها پێیان وایە ئەو سەردەمەی تێیدا ژیاون سەردەمی ڕێنسانسە، چونکە تایبەتمەندی بوژاندنەوەی فەرهەنگی کلاسیکی کۆنی هەیە و قۆناغی مێژوویی درێژەپێدەری داڕمانی کورسی دەسەڵاتی ڕۆما لەسەر دەستی بەربەرەکان لە ساڵی 476 میلادی تا ئەو سەردەمەی خۆیان کە تێیدا دەژین بە قۆناغی دواکەوتوویی و داڕمانی دەزانی. چونکە تێیدا ژیانێکی بەربەری زەفت زاڵ بوو کە تێیدا مەشغوڵی ژیاری پێشکەوتوویی کلاسیکی دامرکێنرا بوو، بەمەش سەدەکانی ناوەڕاست بەڕای ئەوان چەند سەردەمێکی تاریکن و لە هەموو لایەن و بوارەکاندا دواکەوتوون. ئەو دیدە بۆ سەردەمەکانی ناوەڕاست بە تێپەڕبوونی کات و دەرکەوتنی چەند بیریارێکی ئەوروپی کە لەو سەردەمەدا چاویان لە ژیارێکی نوێی تازە و نوێ بوو بەرەو گۆڕان دەچوو. ئەو بیریارانە لایەنەکانی وێنەی ژیاریان بۆ خەڵک و لێکۆڵەران نیشان دەدا و ڕوون دەکردەوە. جیهانی سەدەکانی ناوەڕاست لە ئەوروپا لەسەر یەک ڕەوت نەدەچوو و ناکرێت بڵێین ئەو خەڵکەی لەو قۆناغە مێژووییە دوورودرێژە ژیاون 300 تاکوو 1500 ی میلادی لەسەر یەک ڕەوت و سیستەمی یەکگرتوو ژیابن. باری خەڵکیش بە تێپەڕبوونی کات هەنگاو بە هەنگاو بەرەو پێشەوە دەچوو، بۆیە هەندێ لە مێژوونووسان مێژووی سەدەکانی ناوەڕاست بۆ سێ قۆناغی مێژوویی سەرەکی دابەش دەکەن کە هەریەکەیان تایبەتمەندی جیاکەرەوەی لەوی تر هەیە و لە کات و شوێندا جۆرە جیاوازی و لادانێکیان هەیە. قۆناغی یەکەم ئەو قۆناغەیە کە ماوەی حەوت سەدە بەردەوام بوو، لە سەرەتای سەدەی چوارەمەوە تا کۆتایی سەدەی دەیەم. لەم قۆناغەدا بەرە بەرە جەرمانییەکان ئیمپڕاتۆریەتی ڕۆمانی ڕۆژئاوای ئەوروپایان لەناو برد و سیستەم و ژیار و نەریتی ئەویشیان لەناو برد و دواتر لەسەر دار و پەردووی ئەو ئیمپڕاتۆریەتە چەند شانشینێکی جەرمانی نوێیان دامەزراند. کە چەند ڕێکخستنێکی تایبەت و ژیاری شاڵاو بەریان هەبوو. بەم ڕووداوە گەورەیەش لاپەڕەی مێژووی کۆن پێچرایەوە و سەردەمێکی نوێ لە مێژووی ئەوروپا دەستی پێکرد کە سەردەمی ناوەڕاستە. ئەمە وێڕای باری پشێوی و کاولی کە زادەی شاڵاوە بەربەرییەکان بوو لە هەموو بەشەکانی ڕۆژئاوای ئەوروپیدا. ئیدوارد جیبۆنی مێژوونووس دەڵێت، شتێکی نەشیاو و موستەحیلە مرۆڤایەتی بیتوانیبا لەو سەردەمە پشێوییەدا هیچ پێشکەوتنێک بەدەست بهێنێت. ئەمە وا لە مێژوونووس ویب کیر دەکات تا ناوی سەدە تاریکەکان لە سەدەکانی یەکەمی سەدەکانی ناوەڕاست بنێت. زۆرێک لە مێژوونووسانێک کە گرنگی بەو قۆناغەی مێژوویی ئەوروپا دەدەن ئەو ڕایە وەردەگرن. لەو قۆناغەدا مۆمی گەشاوەی ژیاری کۆنی ڕۆمانی گوژایەوە و ڕووناکی زانست و مەعریفە دامرکایەوە و تاریکییەکی چڕوپڕ ژیانی هزری گرتەوە و تەنها پاشماوەیەکی فەرهەنگی پووکاوەی لاتینی مایەوە. کڵێسای ڕۆمانی ڕۆژئاواش لەو ماوانەدا ڕۆڵی هەبوو کە فەرهەنگێکی کەمی پارێزراوی ناو دیوارەکانی لەبەر چەند بیانوویەک هێشتەوە. پێدەچێت هۆکاری دەرکەوتنی ئەبیە کەمینەکانی کڵێسا بێت کە نووسینەکانیان لایەنەکانی ئەو ڕۆشنبیریەیان خستە ڕوو کە پەیوەستی مەسیحیەت و فەلسەفەی مەسیحیەت و کڵێسا و ڕێنماییەکانی ئەو سەردەمەی کڵێسا بوون. باری تاریکی هزری بە درێژایی پێنج سەدەی یەکەمی سەدەکانی ڕاوەڕاست بەردەوام بوو. بەڵام لە سەرەتای سەدەی هەشتەمدا هەستانەوەیەکی سەرەتایی هزری دەرکەوت ئەگەرچی سادە و نەوازشی بوو، ئەمە لە ئیرلەندا و ئینگلەکتڕا دەرکەوت و پەیوەست بوو بە دوو کەسی پەیڕەویکارەوە کە بریتیبوون لە بیدە و ئەلکوین، لە سەرەتای سەدەی نۆیەمیشدا هەستانەوەیەکی تری هزری دەرکەوت کە پەیوەست بوو بە ئیمپڕاتۆریەتی فەڕەنجی کارۆلینجیەکانەوە، شارلەمان، بەڵام هەستانەوە هزرییەکە لە سەرەتای سەردەمی جێگرەوەکانیدا بەرەو دواکەوتن چوو، ئەمەش بەهۆی دابەشبوونی ئیمپڕاتۆریەتەکە بۆ چەند شانشین و میرنشینێکی ململانێکاری نێوان خۆیان. وێڕای ئەمەش دەکرێت تێبینی بوونی بارێکی ئاشناوبوون و تێکەڵاوبوونی نێوان ژیاری کۆنی ڕۆمانی و ژیارەکانی ئەو گەلە جەرمانیانە بکەین کە هاتنە ناو ئەوروپای ڕۆژئاوا و لەپاڵ ڕەگەزە ڕۆمانییەکان و گەلانی تری دێریندا تێیدا نیشتەجێ بوون. قۆناغی دووەم، ئەو قۆناغە بە درێژایی سێ سەدە بەردەوام بوو. هەر لە سەرەتای سەدەی 11 یان کۆتایی سەدەی 13 لەم قۆناغەدا جەنگە خاچپەرستییە داگیرکارییەکان ڕوویاندا، ئەو جەنگانەی کە ئەوروپای ڕۆژئاوای بەرپا کردن. ئەوروپای ڕۆژئاواش لەو کاتەدا لەژێر قەڵەمڕەوی ڕێبەرایەتی پاپادا بوو، ئەم جەنگانەی بەرامبەر ژیاری ئیسلامی ڕۆژهەڵاتی ئەنجامدا، هەروەکو لەو قۆناغەدا سیستەمی دەرەبەگایەتی و سیستەمی فروسیە دەرکەوت. لە سەدەی یازدەشدا هزری ئەوروپی ڕۆژئاوایی لەو کۆت و بەند و سنوورە هزریە داخراوانەی لەو ڕۆژگارەدا زاڵ بوون و چەند سەدەیەکی دوورودرێژ تێیدا دیل بوو، ڕزگاری دەبوو. خێرا ئەنجامە چاکەکانی بۆ کەسانی دیار ڕوون بوویەوە، ئەمەش بە دەرکەوتنی هزری ئازاد و فەلسەفەی خوێندنگەیی، ئەمە کەشی لەباری ڕەخسان بۆ پێکهێنانی هەستانەوەیەکی هزری و زانستی گرنگ لە سەدەی دوازدەدا کە بە ڕینسینسانسی هزری یەکەم ناسراوە. کەسانی کارای ئەو هەستانەوەش بە تایبەت ئەبیلارد بانگەوازیان بۆ هزر و گەڕانەوە بۆ فەرهەنگی کلاسیکی کۆنی یۆنانی و ڕۆمانی دەکرد. ئەم ڕێنیسانسە بوو بەهۆی پێکهێنانی تۆوی یەکەمی زانکۆ زانستیەکان کە دوای ئەو ڕۆڵی دیار و گرنگی گواستنەوەی ڕۆژئاوای ئەوروپیان لە سەردەمی نەزانی و تاریکی زاڵبوونی ئەو ماوەدا بۆ سەردەمی زانست و ڕووناکی کە مەشخەڵەکانی لە سەردەمی ڕێنیسانسی گەورەی سەدەی 15 و شازدەدا ڕوونبوونەوە گرتە ئەستۆ، ئەو هەستانەوەش ڕێخۆشکەری بۆ سەردەمی نوێ و ژیارە گەشاوەکەی کرد. کڵێسای پاپەویش بە چاوی ڕەزامەندییەوە نەیدەڕوانییە ئەو ڕێنیسانسە، بەڵکو ڕێنیسانسی هزری و فەلسەفەی سەدەی دوازدەی میلادی بە مەترسییەک دەزانی کە هەڕەشە لە قەوارەی کڵێسا بکات. ئەمە پاڵی پێوەنا تا بە هەموو پێناوێکی بەردەست لە ڕوویدا بوەستێت، تەنانەت بە چەکە تەقلیدییەکەشی کە هەموو ئەوانەی لە ڕێنمایی و هزرە تەقلیدییەکەی دەچوونە دەرێ بە هەرتەقا ناوزەد دەکرد. کڵێسا تەنها بەوەشەوە نەوەستا، بەڵکو بەرامبەر بە هەر یەک لەوانەی پێیان دەوترا هەرتەقا چەند حوکمێکی تووند و قوڕسی دەرکرد وەک بێبەریکردن یان کوشتن بە سووتاندن بێت یان بە لەخاچدان. ئەبیلاردی فەیلەسوف و بوترس لومباردی خوێنکاریشی لە پێشەوەی ئەوانەدا بوون کە کڵێسای پاپەوی لە بەرامبەریاندا حوکمی تووندی لەو جۆرەی دەرکرد. قۆناغی سێیەم، ئەو قۆناغە بەرتەسک دەبێتەوە لە سەدەی 14 و 15 دا، 1300 تاکو 1500 ی میلادی، لەم قۆناغەدا ژیاری ئەوروپی ڕۆژئاوایی شێوەیەکی جیا لە قۆناغەکانی پێشووی لە هەموو بوارەکاندا وەرگرت. یەکەم سەبارەت بە سیستەمی دەستەڵات، گەلانی ئەوروپا وا سەیری پاشایان دەکرد کە سەری دەوڵەت بێت، ئەمە دوای ئەوەی سەری دەرەبەگایەتییە. هەروەک گەل داوایان لە پاشا دەکرد تا دەسەڵاتی خۆی سنووردار بکات. ئەمە بوو بە هۆی دەرکەوتنی چەند قەوارەیەکی پەڕلەمانی، هەروەک گەلانی ئەوروپای ڕۆژئاوایی ڕوویان کردە بیرکردنەوە لە بنیاتنانی دەوڵەتی نەتەوەیی و ئەو بیرە کۆنانەی کە بە چاوی یەک دەوڵەتی خاوەن یەک ئیمپڕاتۆریان یەک کڵێسا بە ڕێبەری پایەوی سەیری ئەوروپایان دەکرد. بەرە بەرە پاشەکشەیان کرد. ئەمە دووپاتی لێکهەڵوەشانی قەوارەی یەکگرتوویی ئەوروپی دەکردەوە. سەرەڕای ئەمانە پەنابردن بۆ بەکارهێنانی زمانە نیشتیمانییە ناوچەییەکان لە نووسین و فێربووندا بەڵگەیەکی تری لێکهەڵوەشانی یەکبوونی ئەوروپی بوو. دوای ئەوەی لە پێشتر لاتینی چەندین سەدە تاکە زمانی ئەوروپا بوو بۆ زانست و مەعریفە. دووەم سەبارەت بە باس و خواسە ئایینیەکان. کڵێسای پاپەوی لە قۆناغی دووەمی سەدەکانی ناوەڕاستدا 1000 تاکوو 1300 ی میلادی ململانێیەکی تووندی لەگەڵ پاشاکانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا بەرپا کرد، مەبەست ئەوەی کە ئەڵمانیا و ئیتاڵیای لەخۆ دەگرت، ئەمەش بەهۆی هەوڵی هەریەک لەو دوو دەستەڵاتە ئایینی و دونیاییە بۆ بەرزکردنەوەی شان و شکۆی خۆیان لەسەر حسابی ئەوی دی. وێڕای ئەوەی پاپەوی توانی چەند سەرکەوتنێک بەسەر دەسەڵاتی ئیمپڕاتۆری دنیاییدا بهێنێت، بەڵام ئەو سەرکەوتنانە لەنێوخۆیاندا تۆیی شکست و داڕمان بوون و پاپەویت لە هەوڵێکی سەپاندنی دەستەڵاتی خۆی بەسەر سەرکردە و پاشاکاندا پەنای بردە بەر دەرچوون لە پەیامی ڕۆحی خۆی. بەمەش گومان لە پیرۆزی و ڕۆحی بوونەکەی کەوتەوە و خەڵکێکی لێ دەتەکینەوە. بەهۆی ئەوەوە مەڵبەندی پاپا و کڵێسای پاپەوی لە قۆناغی سێیەم و کۆتایی سەدەکانی ناوەڕاستدا لاواز بوو و خەڵکیش لە چەندین بواردا هێرشیان بردە سەر. ئەم هێرش بردنە لە قۆناغەکانی پێشیوتری مێژوودا باو نەبوو. سێیەم لە لایەنی ئابووری و کۆمەڵایەتیشەوە، سیستەمی دەرەبەگایەتی لە قۆناغی کۆتایی سەدەکانی ناوەڕاستدا بەرەو ئاوابوون دەچوو. لە کاتێکدا شارە پیشەسازی و ئابوورییەکان گەشەیان سەند و چینی بۆرجوازی پێکهات کە دواتر لە ژیانی ئابووری و سیاسیدا ڕۆڵی یەکەمی دەگێڕا. ئەمە یارمەتی گەشەسەندنی باری ئابووری دا. چ لە بواری پیشەسازی یان ئابووری دۆزینەوەی ڕێگە دەریاییەکان بەرەو ئەمریکا و هیند و چین بێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. باسی دووەم ئیمپڕاتۆریەتی ڕۆمانی دامەزراندن و داڕمانی ئیمپڕاتۆریەتەکە لاپەڕە 33. ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە سەدەی سێیەمی پێش میلادیدا دامەزرا و تا سەدەی پێنجی میلادی لە ئەوروپای ڕۆژئاوای بەردەوام بوو. ئەو ئیمپڕاتۆریەتە کە گەیشتە ئەوپەڕی توانا و بەهێزی خۆی و فراوانبوونی ناوچەکانی، ئەمەش لە کۆتایی سەدەی یەکەم و کۆتایی سەدەی دووەمی میلادیدا بوو. ئیمپڕاتۆریەتەکە لەو ماوەیەدا ئەوروپای ڕۆژئاوای و بەڵقان و ئاسیای بچووک و وڵاتی شام و میسڕ و لیبیا و تونس و جەزائیر و مەغریبی لەخۆ گرت و قەڵەمڕەویشی تا ئێران و هیند و سودان و کەلە جەرمانییەکانی ڕۆژهەڵاتی ڕاین و باکووری دانوب چوو. بەڵام ئەو ئیمپراتۆریەتە لە سەدەی سێیەمی میلادییەوە بەرەو قۆناغی داڕمان و لێکهەڵوەشان چوو، ئەمەش بەهۆی چەندین هۆکارەوە کە بوویە هۆی ئەوەی لە کۆتاییدا لە ساڵی 476 ی میلادی بڕوخێت. باری ئابووری ئیمپڕاتۆریەتەکە لە ئەنجامی ئەو جەنگە ناوخۆییانەی یەکبوونیان تێکشکاندبوو خراپ بوو، ڕێگەکانی بازرگانی تێدا نەما و زۆری باجی سەپێندراویش لەلایەن دەسەڵاتە ڕۆمانییەکانەوە بەسەر دانیشتواندا و لەدەستدانی بەهای دراو و بەرزبوونەوەی نرخەکان بە شێوەیەکی تەواو زۆر بوونە هۆی خێراکردنی داڕمانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی شارە ڕۆمانییەکان لەو ماوەیەدا دووچاری تەنگژەیەکی تووند بووبوون و پیشە و کارەکان داڕمان. ئەمە بوویە هۆی دامەزراندنی کۆڵۆنە داخراوەکان و ئەوانەی بەس بۆ خۆ ژیان بوون. هێزی کڕینی دانیشتوان گەشتە نزمترین ئاست. ئەمە بوویە هۆی بڵاوبوونەوەی هەژاری لەنێو ئەندامانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی بەرفراواندا و دوابەدوای ئەوەش هەنگاونان و خواستە جیاوازەکان بەرەو خۆخوازی و ناوچەیی و پشتبەستن بە خۆ سەری هەڵدا. لەسەر ئاستی بازرگانیش تای تەرازووی بازرگانی لە بەرژەوەندی بەشی ڕۆژهەڵاتی ئیمپڕاتۆریەتەکەدا بوو، ئەمە بە بەراورد لەگەڵ بەشی ڕۆژئاوایدا. وێڕای تەواوبوونی هەوڵ و کاری ئەو کۆیلانەی هێزی بەرهەمهێنی بنەڕەتی ناو ئیمپڕاتۆریەتیان پێکدەهێنا،. ئەمەش بەهۆی کۆتایی پێهاتنی جەنگە فراوانخوازییەکانی ئیمپڕاتۆریەت، ئەوە بوو بەهۆی بەرەو پێشبردنی داڕمان و لێکهەڵوەشانی ئیمپڕاتۆریەتەکە. لەگەڵ لاوازی دەسەڵاتی مەرکەزیدا دیدی جیاخوازی لای سەرکردەکانی هەرێمەکانی سەر ئیمپڕاتۆریەتی ڕۆمانی گەشەی سەند و چەند ولایەتێکی ڕۆژهەڵات و ڕۆژئاوا بەرەو جیاوازی لە پەیکەری پەککەوتەی ئیمپڕاتۆریەتەکە دەچوون. هەروەک دەسەڵاتداری سوپا و گرتنەدەستی دەسەڵات لە مەڵبەندی ئیمپڕاتۆریەت و هەرێمەکاندا یەکێک بوو لە هۆکارە گرنگەکانی داڕمانی و پاشاکان بوون بە یاریدەستی سوپا و دەسەڵاتی مەرکەزیش گرتەدەست. وێڕای هەموو ئەمانە مەترسی هۆزە بەربەرییەکانی جەرمان و قوت و هۆن و ئەوانی دی و شاڵاوە یەک لە دوای یەکەکانیان سنووری ئیمپڕاتۆریەتەکەیان ئەو کەمە توانای ئابووری و سەربازییەی ئیمپڕاتۆریەتیان لەناو دەبرد. لە پاڵ هەموو ئەوانەدا چەند هۆکارێکی تری گرنگ بوونە هۆی لێکهەڵوەشان و پەرتپەرتەبوون و داڕمانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی. ناتوانین ئەوە بشارینەوە کە چەند پاشایەک هەوڵیاندا ئیمپڕاتۆریەت ڕزگار بکەن و بە دەرکردنی لەو تەنگژانەی کەمێک پێش داڕمانی تێیدا دەژیان شان و شکۆی بۆ بگێڕنەوە، وەک دیقلیدیانوس، 284 ی میلادی تاکوو 305 ی میلادی و ئیمپڕاتۆر قوستەنتینی گەورە. 305 ی میلادی تاکوو 337 ی میلادی، ئەو دوانە چەند چاکسازییەکیان ئەنجامدا بە ئامانجی بەهێزکردنی ئیمپڕاتۆریەتەکە لە ڕووی ئابووری و کارگێڕی و سەربازییەوە. ئیمپڕاتۆر دیقلیدیانوس توانی شان و شکۆی ئیمپڕاتۆریەت و ئیمپڕاتۆر بەرز بکاتەوە تا ئەوەی داوای کرد بە خودا دابندرێت و لەپێناو کۆکردنەوەی دەستەڵاتیش لە دەستیدا گرنگیدا بە بەهێزکردنی دەزگای کارگێڕی تا ئاستێکی زۆر. هەروەها ئەنجومەنی ئیمپڕاتۆریەتی بە تەواوەتی ملکەچی دەستەڵات بوو، ئەنجومەنی پیران وەک دامەزراوەیەکی باڵای ناو ئیمپڕاتۆریەت گرنگی خۆی لە دەستدا، بۆ بەرگری لە سنووری ئیمپڕاتۆریەتیش گرنگی دا بە سوپا و بە سەربازی گرتنی بەردەوامی بەربەرییەکانی ناو سوپای ئیمپڕاتۆریەت، بۆ بەهێزکردنی لایەنی دارایی ئیمپڕاتۆریەتیش کاروباری دارایی بە ڕێکخستن و سیستەمێکی وردتری بۆ کۆکردنەوەی باجەکان داهێنا و زەوی کشتوکاڵی لە ئیمپڕاتۆریەتدا بۆ دیاریکردنی باجەکان بە شێوەیەکی ورد خستە کار و دراوێکی تری نوێشی لێدا. بەڵام سیستەمی چوارینەی دەسەڵات کە دیقلیتیانوس دایهێنا واتە دابەشکردنی ئیمپڕاتۆریەت بۆ چوار بەش لە نێوان دوو ئۆکەشین و دوو قەیسەردا، هەروەها بەوپێیە بۆ هەریەکەیان چەند ویلایەتێک و پایتەختێکی تایبەتی بۆ دانان، کاریگەرییەکی گەورەی لە یەکبوونی ئیمپڕاتۆریەتدا بەجێهێشت و ئەوەش لە دواتردا بووە بە هۆکارێکی دابەشبوون لە جیاتی ئەوەی ببێتە هۆی یەکبوون. وێڕای ئەوەی ئیمپڕاتۆر قوستەنتین دووبارە دەستەڵاتەکانی لە دەست خۆی کۆکردەوە بەڵام لە دوای مردنی سەر لە نوێ ئیمپڕاتۆریەت دابەش بوویەوە. ئیمپڕاتۆر قوستەنتین وەک کەسی پێشووی خۆی گرنگی دا بە سوپا و پایتەختی گواستەوە بۆ قوستەنتینیە لەسەر دار و پەردووی شاری بێزەنتە بنیاتی نا و پێی دەوترا ڕۆمانی نوێ. باج و دراوی ڕێک خست و دانی نا بە مەسیحیەتدا. ئەم دانپێدانانەشی دەچێتە چوارچێوەی هەوڵەکانی بۆ بەهێزکردنی دەسەڵاتی ئیمپڕاتۆریەت، چونکە هێزێکی ئایدۆلۆجی لەنێو ئایینی نوێدا هەبوو کە دەکرا لە ململانێ لەگەڵ ڕکەبەرەکانی لەلایەک یان سەپاندنی دەسەڵاتی خۆی بەسەر بەشەکانی ئیمپڕاتۆریەت لەلایەکی ترەوە بەکاری بهێنێت. بەڵام ئەو چاکسازییانە نەبوونە مایەی ڕزگارکردنی ئیمپڕاتۆریەت لە تەنگژەکەی، بەڵکو ئەو تەنگژەیە لە کۆتایی سەدەی چوارەمی میلادیدا لە جاران قووڵتر بوو، جا دوای مردنی ئیمپڕاتۆر ئیدۆسیۆس لە ساڵی 395 ی میلادی ئیمپڕاتۆریەت لە نێوان ئەرکادیۆس و هۆنریۆسی کوڕانیدا دابەش بوو. ئەو دابەشکارییەش تا کۆتایی ئیمپڕاتۆریەتەکە مانەوە. بەشی ڕۆژهەڵات و ڕۆژئاوای ئیمپڕاتۆریەتی ڕۆمانی دژایەتی یەکتریان دەکرد. بەو جۆرە ئەو هەموو چاکسازییەی پاشاکان پەنایان بۆ بردن وەک چاکسازی دارایی و بەهێزکردنی سوپا و داننان بە مەسیحیەت و هەوڵی کەمکردنەوەی کۆتی کۆیلایەتی، ئەمانە ئیمپڕاتۆریەتیان لە مەرگی دڵنیایی لەسەر دەستی هۆزە بەربەرییە جەرمانییەکان ڕزگار نەکرد. جەرمانییەکان لە ناوخۆی ئیمپڕاتۆریەتەکەدا و بەتایبەت لە نێو جوتیار و کۆیلە و پیشەگەراندا کە باریان خراپ بوو هاوپەیمانیان هەبوو باریان گۆڕا بۆ چەند ڕاپەڕینێکی بەرفراوان لە ماوەی سەدەی سێیەم و چوارەمی میلادی لە چەندین هەرێمی ئیمپڕاتۆریەتدا. ئەو ڕاپەڕینانە و هەوڵی سەرکوتکردنیان بوونە هۆی ڕیشەکێشکردنی داهاتی ئیمپڕاتۆریەت و لاوازکردنی لەبەردەم مەترسیە دەرەکیەکاندا بەتایبەتی مەترسی ئەو بەربەریانەی ئەوەیان قۆستبوویەوە و بەرەو باکوور لە ئیتاڵیاوە فراوانخوازیان دەکرد. ئەوانەش لە سێ کۆمەڵی سەرەکی پێکدەهاتن، کلتییەکان، جەرمان، سلاڤ. ئەمانە لەگەڵ ئیمپڕاتۆریەتدا لە ململانێیەکی دوورودرێژی چەند سەدەیەدا بوون، بەڵام ئەم ململانێیە لە کۆتایی سەدەی چوارەمی میلادیدا چوویە قۆناغێکی نوێوە، کاتێک بەرە بەرەکان سنووری ئیمپڕاتۆریەتیان دەبڕی و دەستیان بەسەر زەویدا دەگرت. ئیمپڕاتۆریەتی ڕۆمانیش لە سەرەتادا توانی ڕێ بە فراوانخوازی بەربەری بگرێت و لە سنوورێکی دیاریکراودا ڕایگرێت، ئەمەش بە پشتبەستن بە هاوپەیمانی لەگەڵ بەشێکیان و بەکارهێنانیان وەک بەکرێگیراو لەگەڵ سوپای ڕۆمانیدا. بەڵام ئەوانیش خێرا بوون بە دوژمنی ئیمپڕاتۆریەت و ئیمپڕاتۆریەتیش ناچار بوو چەند نەوازشێکی نوێیان پێشکەش بکات. بەربەرییە جەرمانییەکانیش ئەو خاکەیان قۆستەوە کە تێیدا بوون و چوونە چەند پێوەندییەکی بازرگانی لەگەڵ ئیمپڕاتۆریەتدا. لە ئەنجامی زیادبوونی ژمارە و پێناویان چاویان بڕیە فراوانخوازی و دەستگرتن بەسەر خاکی بەپیتی ناو ئیمپڕاتۆریەتدا. پێویستبوونیان بە خاک لە گرینگترین پاڵنەری بەربەرییەکان بوو بۆ شاڵاوبردنە سەر ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لەو کاتەی تێیدا چاڵاکی یەکخستنی هۆزە جەرمانییەکان لە چەند یەکەتییەکی گەورەی هۆزایەتیدا ئەنجام دەدرا. لە باشووری ڕایندا یەکەتی ئەنگۆلۆ سەکسۆنی دەرکەوت، لە ڕاینی ناوەڕاستیشدا یەکەتی هۆزە فەرەنجەکان دەرکەوت، لە باکووری ڕاینیشدا یەکەتی ئەڵمانی دەرکەوت. لەو دیو ئەلبیشدا یەکێتییەکانی هۆزە لۆمباردییەکان و وەندال و بەرگەندییەکان پێکهاتن. هۆزەکانی قوتە ڕۆژهەڵات و قوتە و ڕۆژئاواییەکانیش چەند شانشینیەکی گەورەی لە ناوچەکانی داب و دەریای ڕەش بۆ پێکهێنان. لە کۆتایی سەدەی چوارەم و سەرەتای سەدەی پێنجەمی میلادیدا بەربەرییەکان کەوتنە ڕووچوونە ناو ئیمپڕاتۆریەتی ڕۆمانی و دەستگرتن بەسەر خاکیدا و سەقامگیربوون تێیدا. ئەو چاڵاکیەش سەدەیەکی تەواوی خایاند، بەو سەردەمە دەوترێت سەردەمی کۆچە گەورەکانی گەلان، ڕۆچوونی قوتەکانیش سەرەتایەک بوو بۆ ئەو کۆچانە. گەورەیی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی. گەورەیی ئەم ئیمپڕاتۆڕیەتە دەگەڕێتەوە بۆ ئەوەی دەسەڵاتی مەرکەزی تێیدا توانی دەسەڵاتی خۆی بەسەر ڕووبەرە فراوانە جوگرافاییەکانی ژێر دەسەڵاتی خۆی لەو سەردەمەدا بچەسپێنێت. وێڕای ئەوەی توانی کارلێکی ئیجابی و بەسوودی لەگەڵ هەموو گەل و نەتەوە و ڕەگەز و ژیارە جیاجیاکانی ژێر دەسەڵاتی ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا هەبێت. لە ڕاستیدا ئەوەش ئەو شتە بوو کە داوای لە حکومەتی ڕۆمانی دەکرد یاسا و یاسا داڕشتنێک دەربکات کە لەگەڵ ئەو ژمارە زۆرەی گەلە جیاجیاکان لە ڕووی فەرهەنگی مێژووی و ژیار و زمان و ئایینەوە بگونجێت. بارەکە لەو سنوورەشدا نەوەستا. ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە گەورەیی و ڕەوتی سەرسام پێبوونیدا دەکرێت لە توانای زۆری وەرگرتن و چارکردنی گەلانێکی ڕیشەیی خاوەن ژیاری دێرینی وەک میسڕی یۆنانییەکانی لە پاڵ گەلانی تری نوێدا کە لە سەرەتای پێکهێنانی ژیاری مرۆیی خۆیاندا بوون وەک گالی و جەرمەنییەکان خۆی ببینێتەوە. ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە گەشاوەترین سەردەمەکانیدا ماوەی نێوان هاتنی ئۆکەستین لە ساڵی 27 ی پێش میلادی و مردنی مارکۆس ئۆرلیۆس لە ساڵی 180 ی میلادی گەورەترین نموونەی ژیاری بونیادی کۆمەڵایەتی دەنوێنێت لەبەر قووڵی و پەیوەستی و بەهێزی ئەو نموونەیە کە لەو چوارچێوەیەدا تایبەتمەند بوو. چونکە لە دیدی چینە باڵاکاندا دەربڕی سیستەمێکی کارگێڕی خاوەن توانا و وردەکاری بوو، لە کاتێکدا چینەکانی خوارەوە پێیانوابوو حکومەتی ڕۆمانی لەژێر سایەی یاسایەکی دادپەروەردا بەبێ دەستوەردانە ژیانی ڕۆژانەی خەڵک یان کارکردن بۆ گۆڕینی زمان یان بیروباوەڕ یان ڕێکخستنی کۆمەڵایەتیان پارێزگاری لە ماڵ و گیانیان دەکات. پێویستە تێبینی ئەوە بکەین ئەو ماوەی چاکسازییەکانی تێدا بوو، حکومەت زیاتر لە پاشایەتی نزیک بوو لەگەڵ پاراستنی چەندین دیمەنی سەردەمی کۆماریدا کە پێدەچێت زۆر لە سەردەمانی پێشتر لە ڕێکخستنەکانی دەسەڵاتدا ڕوون بێت. دەکرێت بە شێوەیەکی تر بڵێین نیزامی دەسەڵات لەو ماوەدا لەسەر هەمان دەربڕینەکانی ڕێکخستنەکانی دەسەڵاتی پێش خۆی مابوویەوە، واتە بەبێ سیستەمی کۆماری. بەڵام لەگەڵ دەرکەوتنی سەرۆک بۆ دەوڵەت و سوپای ڕۆمانی کە بە درێژایی ژیانی لەو پایەیدا بمێنێتەوە، بەو جۆرە سەرۆکی دەوڵەت و تاکە فەرمانڕەوای دەبێت و دەستەڵاتە فراوانەکانی بەبێ ڕکەبەرێکی وا دەبێت. پایە بەرزەکانی ناو دەوڵەتیش لە دەست چینی ئەرستۆکراتیدا دەبێت کە زیاتر لە گەورە خاوەن زەویەکان پێکدێت. هەروەک دانیشتووی ڕۆمای چینی یەکەم و نایاب دەنوێنێت. ئەمانە هەموو تایبەتمەندی و جیاکاری و خۆشگوزەرانیەکان هەبوو جگە لەوەی پەیوەستە بە بواری سیاسی کە لە دەست بنەماڵەی فەرمانڕەوا و سەرۆکی سیستەمدا قۆرخ کرابوو. بۆیە هەڵەیەکی گەورەی وابوو بۆ دەستەڵات بڕوانن کە حکومەتێکی سەربازی پەتی یان حکومەتێکی خۆسەپێنی ڕەها بێت، بەتایبەت کە بە تەواوەتی پاشایەتی دەستووری نەبوو، تەنها تایبەتمەندی دەسەڵاتداری نەریت و یاسای هەبوو، بەتایبەت لە سەردەمی یەکەمی ئیمپڕاتۆریەتدا. سەرەڕای دەستگرتنی بە چەندین دیاردەی سەردەمی کۆمارییەوە، لە ڕاستیدا حکومەتی ڕۆمانی لەو کاتەدا دیمەنێکی دەستووری ڕوونی بەدەستهێنابوو بە دیاردەیەکی شکۆداری حکومەت و ئیمپڕاتۆریەتەکە بە شێوەیەکی گشتی. لە ڕاستیدا ئەو سیستەمە سیاسیەی ئۆکەستین 27 ی پێش میلادی تاکوو 14 ی میلادی داینا بە چارەسەری نێوەندی چەمکی سیاسی نێوان سیستەمی پاشایەتی خۆسەپێنی و کۆماری دەستووری دادەندرێت. دکتۆر بیر ڕۆنفوت لە کتێبەکەیدا فراوانخوازی ئەوروپی لە جیهان، شێوە و ڕەنگەکانی، 1869 ی میلادی تاکو 1914 ی میلادی دەڵێت، ئۆکەستین دەبوو یەکێک لە دوو سیستەمی دەستەڵات هەڵبژێرێت. یەکەم سیستەمی قەیسەر بوو کە لەسەر بنەمای دەستەڵاتێکی سەربازی وەستابوو هەمووان بە زۆر گوێڕایەڵی و کوێرانە دانیان بە گەورەی و باڵایاندا نابوو. دووەمین سیستەمی دەسەڵاتی کۆماری کە دان دەنێت بە گرنگی هاوڵاتیانی ڕۆمان لە ئیتاڵیا و ولایەتەکان لە پاڵ داننان بە دەسەڵاتی سەرۆکی هێزە چەکدارەکانی دەوڵەتاندا. لێرەدا ئۆکەستین پەنای بردە بەریەکخستنی نێوان هەردووکیان، واتە نێوان ڕێبەرایەتی سەربازی کە میراتی پێشینەکانی بوو، بووبوویە پێویستییەکی پاراستنی سەلامەتی و ئاسایشی ئیمپڕاتۆریەتیەکە و بەرژەوەندییە گشتییەکەی و نێوان خواستی هاوڵاتیانی ڕۆمان لە پاراستنی پلەوپایەی تایبەتیان بە لایەنی کەمەوە لە مەیدانی کۆمەڵایەتی و ئابووریدا ئەگەر مەیدانە سیاسییەکەش وەلا بنرێت. بەوجۆرە ئۆکەستن یاسای ڕەهای قەیسەری لە کار خست و وێڕای ئەوەی زۆربەی دەستەڵاتەکانی لە دەست دابوو، ئەو دەستەڵاتانەی وا ڕاهاتبوو گەورە کاربەدەستانی نێو سەردەمی کۆماری تێدا بەشدار بکات سەرکردایەتی سەربازی و جەنگی کە لە دەست کونسوڵەکانەوە گوازرایەوە بۆ دەست ئیمپڕاتۆر. لاوازی ئیمپراتۆریەتی ڕۆمانی بە ڕوونی لە سەدەی سێیەمدا دەرکەوت دوای ئەوەی سیستەم وەستا و هێزە سەربازییەکان توانیان پاشاکان لاببەن و کەسانی تر دابنێن دوای ئەوەی سوپا خوزمەتگوزاری ئیمپراتۆر بوو. دەستە ئیمپراتۆرییەکانیش لە ولایەتە جیاجیاکاندا کەوتنە هەڵبژاردنی سەرکردەکانیان بە پێی خواستی خۆیان نەوەک بە پێی خواستی ئیمپراتۆر و وەزیرەکانیان. ئەمە وای لە پاشاکان و ئەندامانی تری دەسەڵاتی سەر بە ئیمپڕاتۆر کرد تا ببنە یاری دەستی پیاوانی سوپا و سەربازان. بەڵام ئەمە بەو واتا نا کەوا تێبگەین هەموو پاشاکانی سەدەی سێیەم لێنەهاتوو بوون، بەڵکو بە پێچەوانەوە لەو سەردەمەدا چەند پاشایەک دەرکەوتن کە ڕۆڵی گەورەی خۆیان لە مێژووی مرۆیی و چاکسازی ئیمپڕاتۆریەتدا نیشاندا. جا ئیمپڕاتۆر سبتمیوس سفروس 193 ی میلادی تاکو 211 ی میلادی توانایەکی گەورەی لە مێژووی ئیمپڕاتۆریەت و سیستەمە ڕۆمانیەکاندا نیشاندا و توانی خێزانێکی تەمەن کورتی وا پێکبهێنێت کە تا ساڵی 235 ی میلادی لە دەستەڵاتدا مایەوە. لە ناودارترین پاشاکانی ئەو خێزانەش ئیمپڕاتۆر کاراکلا 211 ی میلادی تاکو 217 ی میلادی بوو، لەبەر ئەوەی ڕەگەزنامەی ڕۆمانی بە هەموو خەڵکی ئیمپڕاتۆریەت دا، ئەوانەی دوای جەنگە داگیرکارییەکان پەیوەستی ئیمپڕاتۆریەت بووبوون، وێڕای ئەوەش گەورەییەکە دەگەڕێتەوە بۆ ئیمپڕاتۆر سبتمویس لە دواخستنی ئەو کارەساتەی تووشی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی بوو. سەرەڕای هەموو ئەمانە شتێکی ڕوون بوو کە تا چەندە قەڵەمڕەوی و دەستەڵاتداری سەربازی بەسەر هەموو یەکەکانی دەسەڵاتی ئیمپڕاتۆریەتدا ڕەگی خۆی داکوتابا، وێڕای دەستەڵاتەکانی خودی ئیمپڕاتۆریەت تا ئاستێک ئیمپڕاتۆر سبتمویس لەو کاتەی لە سەرەمەرگدا بوو وەسیەتی بۆ کوڕەکانی خۆی کرد گرنگی زۆر بە سەربازان بدەن و گرنگی بەوانی دی مەدەن. لەگەڵ ئەوەی ئیمپڕاتۆر دیکیوس 249 ی میلادی تاکو 251 ی میلادی گەشتە سەر کورسی دەسەڵاتی ئیمپڕاتۆری زنجیرەیەکی ئەڵقە پەیوەستی پاشا سەربازییەکان دەستی پێکرد کە بەرە بەرە لە دیارییەکانی فەرمانڕەوایی کۆماری دوور دەکەوتنەوە تا ئەوەی باریان گەشتە دەستەڵاتداری خۆسەپێنی تاکڕەوانەی وا کە جەختی لەسەر سوپا دەکردەوە تا خواستی ئیمپڕاتۆر جێبەجێ بکات. ئەمە پەیوەستی لای هەندێک دروست کرد تا دەست بکەن بە چاکسازی ئاینی لە ڕوانگەی چاکسازی ڕێکخستنە کارگێڕییەکانی تایبەت بە ولایەتەکان بکەن وێڕای ڕێکخستنی باج و دراو. لە دەرەوەش فشارە دەرەکییەکان لەو پەڕی تووندیدا بوون، جا فشاری جەرمان لە بارێکی ڕوو لە زیادی بەردەوامدا بوو بە تایبەت لە بەرەی ڕاین و بەرەی دانوب، وێڕای ڕوو لە زیادبوونی مەترسی فارسی لەسەر هەرێمە ئاسیاییەکانی سەر بە ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی لەو کاتەدا. لە نێوەندی ئەو پشێویە گشتگیرەدا کە بڵاو بوونەوەی جەنگی ناوخۆییە لە بەشە جیاجیاکانی ئیمپڕاتۆڕیەتدا چەند دیدێکی مەترسیداری دروست کردبوو. ئیمپڕاتۆر دقلیانوس 284 ی میلادی تاکو 305 ی میلادی دەستەڵاتی گرتە دەست و هەوڵیدا لەو پشێویە تێبگات و چارەسەری کێشەکانی ئیمپڕاتۆریەتیەکەی بکات، بۆیە شۆڕشێکی گەورەی لە ڕێکخستنەکانی حکومەتی یۆنانیدا نایەوە کە وایکرد سەردەمەکەی لە گرنگترین سەردەمەکانی مێژووی ئیمپڕاتۆریەتەکە بێت. هەموو ئەو سەختییە ناوخۆیی و دەرەکییانەی لە کۆتا ڕۆژەکانیدا بەرەوڕووی ئیمپڕاتۆر بوونەوە، بەرە بەرە کەڵەکە دەبوون تا ئەو کات لە وێنەیەکی مەترسیداری ڕووندا دەربکەون. جا لە ناوخۆدا گرفتە سیاسی و ئابووری و کۆمەڵایەتی و ئایینییەکان کەڵەکە بووبوون، لە دەرەوەشدا مەترسی جەرمان و فارس فشاریان لەسەر سنووری ئیمپڕاتۆریەتییەکە زیادی کردبوو. چاکسازییەکانی ئیمپڕاتۆر دیقلیانوس. پێشتر وتمان ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە سەرەمەرگدا بوو کە ئیمپڕاتۆر دیقلیانوس لە ساڵی 284 میلادی هاتە سەر کورسی دەسەڵاتی ئەو ئیمپڕاتۆریەتە. بێگومان ئەو بارە پاڵی پێوە دەنا تا گەورەترین کاری چاکسازی لە پەیکەری سەرۆکی ئیمپڕاتۆریەتدا و ڕێکخستنیدا بکات چ لە ناوخۆیدا بێت یان لە دەرەوەدا. ناکرێت ئیمپڕاتۆر دیقلیانوس بە یەکەم ئەو پاشا چاکسازانە دابنێین لە سەدەی سێیەمدا هەوڵیان داوە ئیمپڕاتۆریەتەکە لە داڕمان ڕزگار بکەن. لێرەدا چەند پاشایەک هەبوون کە یەک لە دوای یەک دەسەڵاتیان گرتۆتە دەست لە نێوان ساڵانی 253 ی میلادی تاکو 282 ی میلادی. کە هەستیان بە مەترسی باری ئەو کاتی ئیمپڕاتۆریەتەکە کردووە و هەوڵیان داوە چاکسازی بکەن. لەوانە ئیمپڕاتۆر ئورلیان، 270 ی میلادی تاکو 275 ی میلادی کە سەرچاوە مێژوویە هاوچەرخەکان نازناوی نوێگەری ئیمپڕاتۆریەتی لێ دەنێن. بەڵام بۆچی ئەوانە لە ڕووی مێژوویەوە وەک چاکساز ناوبانگیان دەرنەکردووە و کەسانی دی وەک ئیمپڕاتۆر دیقلیانوس و ئیمپڕاتۆر قوستەنتین ناویان دیارە؟ وەڵامی ئەو پرسیارە ئەوەیە کە ئەو چاکسازە کەمینانە چاکسازییەکەیان لە واقعدا گشتگیر نەبووە، بەڵکو ڕێژەیی بووە و زیاتر باجەکان و دراوی کشتوکاڵی دەگرتەوە و چاکسازییەکانیان گرفتە بنەڕەتییەکانی نێو بنەڕەتی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی نەدەگرتەوە. وێڕای ئەوەش ئەوانە زۆر گرنگیان بە گرفتە دەرەکییەکانی بەرامبەر ئیمپڕاتۆریەتی ڕۆمانی نەداوە و لە سەردەمی ئەواندا هەزاران جەرمانی سنوورەکانی ئیمپڕاتۆڕەکەیان بڕیوە و پاش دەستگرتن بەسەر ڕووبەرێکی فراوانی زەوییەکاندا تێیدا سەقامگیر بوون. ئەوەی زیاتر دیارە ئەوەیە کە ئەو پاشایانە خۆیان دەرفەتیان بەو جەرمانانە دەدا تا بێنە ناو خاکی ڕۆمانی بە بیانووی دابینکردنی دەستی ئیشکەری پێویست لە کشتوکاڵدا و خۆپاراستن لە خراپە و مەترسیان، بەو پێیەی لەسەر سنووری دەرەکی ئیمپڕاتۆریەتیەکەدا سەنگەریان گرتبوو. لە ئەنجامی ئەو هەنگاوەدا ئەو جەرمانیانە گەشەیان کرد و شانوشکۆیان بەهێز بوو و پاشماوەیەک بوون بە ڕەگەزێکی هەڕەشەکەر لە ئیمپڕاتۆریەتیەکە و بوون و مانەوەی ئیمپڕاتۆریەتەکەش. لێرەوە ئیمپڕاتۆر دیقلدیانوس کارێکی ئەنجامدا کە پاشاکانی سەدەی سێیەمی میلادی ئەنجامیان نەدابوو. ئەو پێشڕەوی چاکسازی بوو لەو ماوەی مێژووی ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا. چاکسازییەکەشی جەختی لەسەر سێ ئامانجی سەرەکی دەکردەوە، یەک ئیمپڕاتۆر، دوو ڕێکخستنەوەی دەزگای حوکمی، سێ نوێکردنەوەی سیستەمی سوپا. بۆ بەدیهێنانی ئەو ئامانجەش دیقلدیانوس کەوتە سەقامگیرکردنی ئاسایش و نیزام لە بەشە جیاجیاکانی ولایەتەکانی ئیمپڕاتۆریەتیدا و شۆڕشە کڵپەسەندراوەکانی غالیا و میسڕ و ولایەتی ئەفریقیا و بەریتانیای ملکەچ کردن و ڕێی بەربەرەکان گرت تا لە بەرەی ڕاین و دانوب پەل نەهاوێژن. هەر کە ئەم کارانەی کرد لە ساڵی 297 ی میلادی هێرشی بردە سەر ئیمپڕاتۆریەتی فارسی و هەوڵی دا وڵاتی دووڕووبار بگیرێتەوە. بەمە جارێکی دی سنووری ڕۆمانی لە ڕۆژهەڵاتەوە تا ڕووباری دیجلە درێژ بوویەوە. هەروەک سنووری ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی گەڕایەوە بۆ باری ساڵی 117 ی میلادی خۆی جگە لە یەک یان دوو هەرێم نەبێت. نەخشەی یەکەمی دیقلدیانوس پاراستنی ئیمپڕاتۆڕیەتی فراوانی ڕۆمانی بوو لەو مەترسیانەی لەلایەن دوژمنەکانیەوە ئاڕاستەی دەکران. بۆیە هێزێکی جەنگی جێگۆڕکێی دامەزراند تا لە هەر کاتێکدا بۆ هەر لایەک و بەپێی بار و خواست و نەخشەی ئیمپڕاتۆر هەنگاو بنێت. لە ڕاستیدا خزمەتگوزارییەکان یان چاکسازییەکانی دیقلدیانوس بەرامبەر ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی کە کاریگەرییەکی گەورەی لەسەر باری لە سەرەتادا و پاشان لەسەر مێژووی ژیاری بەجێهێشت، تەنها لە لایەنی سەربازی و جەنگی یان مەیدانەکانی جەنگدا بەرتەسک نەبووبوویەوە. بەڵکو خزمەت و چاکسازییەکانی زۆربەی مەیدانەکانی گرتەوە، لەنێو ئەوانەشدا چاکسازی کارگێڕی، چونکە دەزگای کارگێڕی لە شێوەیەکدا ڕێکخستەوە کە ئیتاڵیای لەو پایە چاک و بەرزەی سەردەمانی کۆنی خۆی بێبەش کرد. هەروەک چاکسازی کارگێڕی دیقلدیانوس دیاردەی دووبەرەکی نێوان ولایەتەکانی ئیمپڕاتۆریەت و ولایەتەکانی سەناتۆی لەناوبرد. دیقلدیانوس هەر زوو زانیبووی کە پایەی حەقیقی هێزی جیهانی ڕۆمانی لە ڕۆژئاوادا نەماوە و هاتۆتە ڕۆژهەڵات، چونکە ولایەتەکانی ڕۆزی و دانیشتوان و توانای دەستی نان و کشتوکاڵ و پیشەسازی و بازرگانیان زۆرە. ئەو هەنگاوەشی ڕێخۆشکەر بوو بۆ هەنگاونانی دواتری ئیمپڕاتۆر قوستەنتین، کاتێک پایتەختی نوێی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی گواستەوە بۆ ڕۆژهەڵات کە شاری نیقۆمیدیا بوو لە باکووری ڕۆژئاوای ئاسیای بچووک لە سەر دەریای مەڕمەڕە. ئەمە وێڕای خواستی ئیعتیبارە سەربازییەکان لە گواستنەوەی پایتەختی ئیتاڵیا لە ڕۆماوە بۆ میلان کە ئەو شارە بوو بە سەر زۆربەی ڕێڕەوەکانی شاخەکانی ئەلبادا زاڵ بوو. ئەمە وای دەکرد بە ئاسانی سوپاکانی ئیمپڕاتۆڕیەت لەوێوە بۆ گالیا یان ئەڵمانیا بگوازرێنەوە تا ڕێ لە هەر هێرشێک بگرن یان هەر ئاژاوەیەک دابمرکێننەوە. لەگەڵ گۆڕینی پایتەختی جیهانی ڕۆمانیدا دەزگای کارگێڕیش بە شێوەیەکی گشتگیر و جەوهەری ڕێکخرایەوە، چونکە دیقلیدیانوس هەستی بە پێویستی بەدیهێنانی چارەسەرێک بۆ مەترسی زیادبوونی ژمارەی ولایەتەکان کردبوو کە لەو دەرەنجامەوە چەند ڕەوتێکی جیاخوازی پەیدا بوون. بۆیە ئیمپڕاتۆر بیری لەوە کردەوە ولایەتە ڕۆمانییەکان و ولایەتەکانی سەر بە دەستەڵاتداری ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی پێکەوە ببەستێتەوە، بۆیە ئیمپڕاتۆڕیەتەکەی بۆ چوار بەشی کارگێڕی گەورە دابەشکرد و لەسەر هەر بەشێکیش فەرمانڕەوایەکی گشتی کارگێڕی دانا کە نازناوی ئۆکەستس یان قەیسەری هەبێت و لە ڕوانگەی یاسادانان و کرداریشەوە بەشدار و هاوکاری ئیمپڕاتۆر بێت لە فەرمانڕەوایی ئیمپڕاتۆریەتیدا. دابەشکارییە کارگێڕییەکانیشی لەسەر ئەم شێوازە داڕشت. یەکەم، گالیا، بەریتانیا و گالیا و ئیسپانیا و بەشی ناسراو بە مەراکیش لەمڕۆیدای لەخۆ دەگرێت. دووەم، ئیتاڵیا، ناوچەکانی نێوان دانوب و دەریای ناوەڕاست دەگرێتەوە وێڕای ئیتاڵیا و ناوچەی درێژکراوەی جەزائیر و تونس و تەڕابلوس. سێیەم، ئەلبیریا، کە داشیا و مەقەدۆنیا و وڵاتی یۆنانی دەگرتەوە. چوارەم، هەرێمی ڕۆژهەڵات، کە ناوچەکانی تری ئیمپڕاتۆریەتەکەی دەگرتەوە، وەک تەڕاقیا و ئاسیای بچووک و شام و میسڕی فیرعەونی. دیقلیدیانوس بەشی هەرە گرنگی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی بۆ خۆی هێشتەوە کە مەڵبەندەکەی نیقۆمیدیا بوو، وێڕای هێشتنەوەی نازناو و ماف و دەستڕەوییەکانی ئیمپڕاتۆریەتیەکە لای ئەوانەی دواتری بەدواداهات و پەیوەست بەوەوە بەدی نەدەکرا. بەوجۆرە ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە ڕووی ڕوانگەییەوە بۆ چوار بەش یان هەرێمی گەورە دابەش بوو کە چوار فەرمانڕەوا حوکمڕانیان دەکرد. دووانیان بەرزترین پایەیان هەبوو نازناوی ئۆکەستسیان وەردەگرت، دووانەکەی تریش پلەیان نزمتر بوو نازناوی قەیسەریان هەبوو لەکاتی مردن یان پیربوون و بێتوانایی ئەوانەی یەکەمدا شوێنیان دەگرتنەوە، هیچکام لەوانە هیچ لە ماف و دەستڕۆییەکانی ئیمپڕاتۆریان نەبوو. ئیمپڕاتۆر دەسەڵاتی باڵای ناو دەوڵەتی هەبوو سەرپەرشتی کارگێڕی هەموو کاروباری دەوڵەتی دەکرد وێڕای ئەوەی سەرکردەی باڵای هێزەکانی سوپا بوو. لێرەدا پێویستە تێبینی ئەوە بکەین کە لەگەڵ دابەشبوونی دەسەڵاتی کارگێڕی و بەشکردنی ڕۆڵەکانی نێوان ئیمپڕاتۆر و فەرمانڕەوا پەیوەستەکانیەوە، بەڵام خودی ئیمپڕاتۆر خۆی بە تەنها بە بەهێزی مایەوە. پەیوەندیەکانی نێوان چوار هەرێمەکەش لە ئاستێکی باش و تێگەیشتن لە بار و ڕۆڵیان بوو. چونکە هەموو ئۆکستێک مافی هەبوو بە خاکی قەیسەری ژێر دەسەڵاتیدا تێپەڕ بێت. دیقلیدیانوس بەوەوە نەوەستا و دواتر پەنای برد بۆ دابەشکردنی چوار هەرێمەکە بۆ 17 یەکەی بچووک، هەر یەک لەو یەکانەش جێگرێکی فەرمانڕەوایی گشتی سەرۆکایەتی دەکرد و چەند ناوچە و ولایەتێکی دەگرتەوە، ژمارەی ولایەتەکانیش گەیشتە 100 ولایەت. هەر یەکەیان سێ کارگێڕی سەرەکی هەبوو کە یەکێکیان سەرپەرشتی دادوەری و دووەمیش سەرپەرشتی ئابووری و سێهەمیش سەرپەرشتی لایەنە کۆمەڵایەتییەکان و ماڵ و موڵکی تایبەت بە پاشاکانی دەکرد. لە ئەنجامی ئەو دابەشکارییەدا فەرمانڕەوایانی ولایەتەکان بوونە بەرپستی ڕاستەوخۆ لە بەردەم نوێنەرانی فەرمانڕەوای گشتی هەرێمەکەدا. ئەوانەش بەرپرسی بەردەم ئیمپڕاتۆر دیقلدیانوس بوون، ئیمپڕاتۆریش دەسەڵاتی تەواوی بە سەریاندا هەبوو لە ڕووی داننان و لابردنیانەوە. ئیمپڕاتۆر بەو کارەی ویستی ئاسانکاری لە لێپێچینەوەی کارگێڕیدا بکات تا بە ڕێگەیەکی خێراتر و وردتر لە جاران ئەنجام بدرێت، لە هەمان کاتدا لەو ڕوانگەوە هۆکارەکانی دابەشبوون و گەندەڵی ناوچەیی ئەو کات لەناو ببات. چونکە چەندین سەختی و ناڕەحەتی لە سەدەی سێیەمدا هێنابوویە ڕێی ئیمپڕاتۆریەتەکە. دیقلیدیانوس لە ڕوانگەی ئەو چاکسازییانەوە هەوڵیدا لە خۆبەستنەوە بە پاشکۆی ڕێکخستنە ڕووکەشییە کۆمارییەکان خۆی دەرباز بکات کە تەنها وەک خەیاڵێک مابوونەوە. بۆیە خێرا دیمەنەکانی دەستەڵاتی کۆماری لابرد و ئیمپڕاتۆریەت لە سەردەمی ئەودا وەک پاشایەتییەکی خۆسەپێنی ڕەها دەرکەوت. مێژوونووس و نووسەرانیش هەوڵیان داوە چەند ڕاڤەیەکی مەنتقی بۆ ئەو کارە بکەن. نورمان فیو کانتور لە کتێبەکەیدا مێژووی ناوەڕاست دەڵێت، دیقلیدیانوس لەبەر بەرفراوانی قەڵەمڕەوی ئیمپڕاتۆریەت بەرەو ڕۆژهەڵات پەنای بۆ ئەو ئاڕاستەیە بردووە، چونکە کاریگەری ئەو قەڵەمڕەوە تەنها لە ڕێکخستنەکانی دیقلیدیانوسدا بەرتەسک نەبووبوویەوە، بەڵکو بەرز ڕاگرتنی وشەی ئیمپڕاتۆر و وەرگرتنی دەسەڵاتی ڕەهای هاوشێوە بە دەسەڵاتی کیسڕاکانیش لەخۆ دەگرت. دیقلیدیانوس گرنگی زۆری بە سوپا دەدا و سوپا پایەی بنەڕەتی دەسەڵاتەکەی بوو، سیستەمی سوپایی دیقلیدیانوس پشتی بەو ئەندامانە دەبەست کە لەنێو گەلان و دەوڵەتانی ژێر دەسەڵاتی ڕۆمانیدا یان گەلانی دواکەوتەی بواری ژیاریدا وەک جەرمەنەکان بە سەرباز دەگیران. ئەو مەنتیقەی لەو ماوەیەدا بۆ بەسەربازگرتن جەختی لێدەکرایەوە لەسەر ئەوە ڕاوەستابوو هەرچەندە پشکی بە سەرباز گیرابوو لە سوپای ئیمپڕاتۆر لە چوارچێوەی ژیاریدا کەم بێت و بەپێی بەرز و نزمی ئاستیان بە بەراورد لەگەڵ چوارچێوەی ژیاری ئیمپڕاتۆریەتدا. هەرچەندە پشکی کەم بێت هێندە گرنگی سەربازگە و پلە و پایەی لە سوپای ئیمپڕاتۆریەتدا زیاد دەکات. دیقلیدیانوس دەیویست دەستەکانی پێکهاتوو لە بەربەرە بەکرێگیراوەکان لە چوارچێوەی سوپای ئیمپڕاتۆریەتدا کە دەوڵەتی فرەبەشی دەپاراست بە سەرباز بگرێت. زۆربەی جار بنکەی ئەو سوپایانەی لە نزیک پایتەختەکانی چوار فەرمانڕەوا گەورەکە دادەنا. ئەوان زۆربەی جار لە باری بزاوتی بەردەوامدا بوون تا لە کاتی ڕوودانی هەر مەترسییەک لە هەر سنوورێکی ئیمپڕاتۆریەتەکەدا لەوپەڕی ئامادەییدا بن. لە ئەنجامی ئەمەدا ژمارەی ئەندامانی سوپای ڕۆمانی لەو ماوەیەدا زیادی کرد، وێڕای ئەوەی دیقلیدیانوس بەخششێکی زۆری دەدا بە هەر بەکرێگیراوێک کە بچێتە ناو سوپاوە، ئەو ڕێگەی کردەوە تا سەرباز پلەی بەرز بێتەوە تا دەگەیشتە پلەی ئەفسەر، دواتر بۆ پلە جیاجیاکانی تریش تەنانەت بۆ پلەی سەرکردەی باڵای سوپا هەنگاو بنێت. تاکە پێوەریش کە بۆ چاڵاکی گواستنەوەی پلەی سەربازێک بۆ پلەیەکی تر بەکار دەهات، بریتی بوو لە ئاستی دلێری و ئەزموونی سەربازەکە لە جەنگدا و تا چەندە هەوادار و دڵسۆزی ئیمپڕاتۆرە. چاکسازییەکانی دیقلیدیانوس بواری دارایی و باجیشی گرتەوە. ئەو چاڵاکییەکی بەرفراوانی بۆ دابەشکردن و دیاریکردنی زەوییە کشتوکاڵییەکانی ئیمپڕاتۆریەت کرد بە جۆرێک کە ڕەچاوی پێوانی باجەکان بکات. ئەو هەنگاوەشی بە شێوەیەکی سەرەکی ئاڕاستەی هەژارەکان کرد تا لە تووندی و ستەمی قۆرخکار و بازرکانە قۆرخکارەکانی بارە سەختەکان بیانپارێزێت، چونکە ئەوان بەو کارەیان دەستکەوتێکی زۆر و بێوێنە بەدەست بخەن. لەگەڵ گرنگی ئەو هەنگاوە چاکسازییەدا، بەڵام زۆربەی مێژوو نووسان و نووسەران لە نووسینەکانیاندا جەخت لەوە دەکەنەوە کە ئەو هەنگاوە نەیتوانی چارەسەری پێویست و حەقیقی ئابووری بۆ باری سەختی دەوڵەتی ڕۆمانی بەدی بهێنێت. چارەسەرەکەشی بەو هەنگاوەی گرتیەبەر چارەسەرێکی ڕووکەش و ناڕیشەیی بوو. هەنگاوی چاکسازی دیقلیدیانوس لە سەر لێدانی دراوێکی دروست و چاک بوو کە گەل بە تایبەت بازرگانان و ئیشکەرانی باری دارایی لێی ڕازی بن، هەروەک چەندیەتی شمەکی ئاڵوگۆڕکراوی ناو بازاڕ دیاری بکات، ئەمە وێڕای نرخ دانان لەسەر پێویستیە بنەڕەتیەکان و مووچەکان. لە ئەنجامدا دەکرێت بڵێین هەموو ئەو کارانەی ئیمپڕاتۆر دیقلیدیانوس لە بواری دارایی و بازرگانیدا پێی هەستاوە، ئەوە بوو کە هەوڵی چەسپاندن و ئاسانکاری دەزگای باجەکان ئەنجام بدات و هەوڵی دەدا ڕێگر بێت لە ڕوودانی هەر تەنگژەیەکی دارایی کە دەکرا تەنگ بە ئیمپڕاتۆریەت هەڵبچنێت یان ئاستی بازرگانی بەرز کاتەوە چونکە ئاستی بژێوی لە داڕمانێکی گەورەدا بوو. پێویستە ئاماژە بەوەیش بکەین کە چاکسازییە جیاجیاکانی ئیمپڕاتۆر دیقلدیانوس وێڕای گرنگییان لایەنی خراپیشیان هەبوو، چونکە ئەو چاکسازییانە دەوڵەتی ڕۆمانیان پابەندی چەند خەرجییەکی گەورە کرد و بارێکی قوڕسیان لەسەر خەڵکەکەی دانا. لە کاتێکدا دارایی ئیمپڕاتۆر لە سەرەتاکانی سەدەی سێیەمەوە دووچاری توند بووبوو، ئەمە بارەکەی لە هەموو لایەنەکانی تری قەوارەی ئیمپڕاتۆریەتەوە خراپتر کردبوو. چاکسازییەکانی ئیمپڕاتۆر قوستەنتین. دیقلدیانوس تا ساڵی 305 ی میلادی لە سەر کورسی دەستەڵات مایەوە. لەو ساڵەدا نەخۆشی و تەمەن پیری ناچاری کرد تا بیر لەوە بکاتەوە دەستەڵات بۆ کەسانی تر بەجێ بهێڵێت دوای ئەوەی ئەرکی خۆی بۆ ڕزگارکردن و بەهێزکردنی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی بەجێ گەیاند. لەگەڵ ئەوەی دیقلیدیانوس وازی لە دەستەڵات هێنا. چەند جەنگێکی ناوخۆیی بە درێژایی 17 ساڵ ڕوویاندا و تێیدا کەسایەتیی قوستەنتینیە دەرکەوت کە توانی یەک بە یەک بەسەر دوژمن و ڕکەبەرەکانیدا زاڵ بێت تا توانی بۆ جاری دووەم لە ساڵی 323 ی میلادی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی یەک بخاتەوە و دوای ئەوەی ئەرکی تەواوکردنی ئەو چاکسازیانەی گرتە ئەستۆ کە ئیمپڕاتۆر دیقلدیانوس دەستی پێکردبوو. بێگومان ئەو هەنگاوەی ئیمپڕاتۆر بەس نەبوو تا نیشانەی دیاری ناو مێژووی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی بێت، ئەگەرچی ئەو هەنگاوانە شان و شکۆیەتی لە مێژووی ڕۆمانیدا هەبوو. بۆیە ئەو کارانەی دواتر کە ئیمپڕاتۆر پێی هەستا وای کرد ببێتە هێمایەکی دیار و گرنگی ناو مێژووی ڕۆمانی. کارەکانیشی چەند کاریگەرییەکی ڕوونیان لە گۆڕینی ڕووی مێژوودا بەجێهێشت و بەرەو بەدیهێنانی گواستنەوەی لە جیهانی کۆنەوە بۆ جیهانی سەدەکانی ناوەڕاست چوو. ئیمپڕاتۆر دوو هەنگاوی گرنگی نا کە یەکەمیان داننانی بوو بە ئایینی مەسیحیەتدا بە شێوەیەکی ڕەسمی، دووەمیش گواستنەوەی پایتەختی ئیمپڕاتۆریەت بوو لە ڕۆمای کۆنەوە لە بەرەی تیبر لە ئیتاڵیاوە بۆ ڕۆمانی نوێ کە لە بەرەی بسفۆردا بنیادی نابوو. قوستەنتین لەگەڵ گەشتنی بە کورسی دەسەڵاتی ئیمپڕاتۆریەت بە شێوەیەکی زۆر کاریگەر بوو بەو سیاسەتە چاکسازیانەی ئیمپڕاتۆر دیقلدیانوس داینابوو. هەوڵیدا کۆتا ڕێکردەی چاکسازی بە شێوەیەکی قوڵتر و چەسپاوتر تەواو بکات. تا ئەوەی هەندێ لە نووسەران و مێژوونووسان زۆربەی جار بە سەختی دەزانن جیاوازی لە نێوان کارەکانی ئەو دوو کەسایەتییەدا بکەن. پێویستە تێبینی ئەوە بکەین ئەو چاکسازییە کارگێڕیانەی دیقلدیانوس و قوستەنتین پێی هەستان لەسەر بنەمای جیاکاری نێوان دەستەڵاتی جەنگی و دەسەڵاتی مەدەنی بوون. ئەمەش بە ڕوونی و دیاری لە سیاسەتی فەرمانڕەوایی هەرێمەکاندا دەرکەوت و فەرمانڕەوایی ولایەت تەنها لە کاروباری مەدەنی ئەوێ بەرپرس بوو لە کاتێکدا سەرکردەی سەربازی سەرپەرشتی لایەنە جەنگیەکانی ولایەتێک یان چەند ولایەتێکی ئیمپڕاتۆریەتیەکەی دەکرد. گرنگترین گۆڕانکاریش قوستەنتین پێی هەستا کارکردن بوو بە بنەمای فەرمانڕەوایی میراتگری، بەوە پایەی ئیمپڕاتۆری لە بنەماڵەکەیدا بوو بە میراتگری و پشتی بەستبوو بە سوپا لەلایەک و پاڵپشتی ئایینی نوێ لەلایەکی ترەوە. لە لایەنی سەربازیشەوە ڕێکخستنەکانی قوستەنتین بەرەو کەمکردنەوەی ژمارەی ئەندامانی دەستە سەربازییەکان دەچوو، هەروەک لە سیاسەتی دەرگا کردنەوە لە ڕووی جەرمانەکاندا بۆ چوونە نێو ڕیزی سوپای ڕۆمانی وەک سەربازی نیزامی بەردەوام بوو. وێڕای ئەوەی قوستەنتین دەستپێکەرێکی چاڵاک بوو بەڵام لێهاتووییە کارگێڕییەکەی جێی گومان بوو، چونکە باجەکان و خزمەتی زۆرەملێکانی تایبەت بە چاکسازی ڕێگەکان و دانانی دامەزراوە گشتییەکانی زیاد کرد و باجە گومرگییەکانی چەندبارە کرد و چینی پیشەگەرانی بردە پلەی کۆیلایەتی. چونکە پیشە و کارەکانی کرد بە میراتی تا خاوەنکارەکان لە دەست تووندی باجەکان ڕانەکەن. ئەمە لە کاتێکدا کە سەپاندی سزای لەسەر باج کۆکەرەوەکان لە شارەکاندا تووندی کردەوە ئەگەر بهاتبا و نەیانتوانیبایە ئەو باجە کۆبکەنەوە کە حکومەت داوای دەکرد. سەبارەت بە جوتیارانیش یاسایەکی تووندی دانا کە ئەو کەسانەی بەهۆی زۆری باج و بەرزبوونەوەی نرخەکانەوە قەرزار بوون. بەپێی ئەو یاسایە قەدەغە بوو زەوییەکانیان بەجێ بهێڵن و بچن بۆ ولایەتەکانی دی. تا چەند بارێکی چاکتر و هێورتری ئابووری بدۆزنەوە، ئەمە لەناوبردنی چینی جوتیارە ئازادەکانی پێشخست و نەوەکانی ئەم چینەی کرد بە کۆیلەی پەیوەست بە زەوی لێرەدا هیچ گومانێک نییە لە دامەزراندنی قوستەنتینیە و کردنی بە پایتەختی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی. ئەوە بەڵگەیە لەسەر ئەوەی قوستەنتین ژیر و وردەکارییەکی کاریگەر دووری بەرچاوڕوونییەکی دانایانەی هەبووە. دەکرێت بیرۆکەی گواستنەوەی پایتەخت بۆ ڕۆژهەڵات سەرەتاکانی دەگەڕێتەوە بۆ ئیمپڕاتۆر دیقلدیانوس کە لە شاری نیقۆمیدیا لەسەر کەناراوی ڕۆژهەڵاتی دەریای مەرمەڕە دادەنیشت و گرنگی تایبەتی پێدەدا و تێیدا چەندین بینای جوانی دامەزراند. بەڵام بەختکردنەوەی قوستەنتین بۆ گواستنەوەی پایتەخت بە شێوەیەکی ڕەسمی بەڵگەی دووربینی و ڕاستی تێگەیشتنیەتی لەو بارودۆخە نوێیەی کە لەو کاتەدا ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی تێدابوو، هەروەک بەڵگەی بوونی دلێری و خاوەن بڕیاریەتی کە وای کردووە ئەوەی بیری لێکردەوە چەسپاو و دامەزراو بکات. هەر چۆنێک بێت ئەو هۆکارانەی پاڵیان نا بە قوستەنتینەوە تا ئەو هەنگاوە یەکلاکەرەوەیە بنێن، ئیدی پاڵنەرە سەرەکیەکەی ئەوە بێت کە ئیمپڕاتۆر پێی وابووبێت سیاسەتە ئاینیەکەی و داننانی بە مەسیحیەتدا ڕێنادا لە ڕۆما بمێنێتەوە کە پێگەی بت پەرستیە تا بیری لە گواستنەوەی پایتەختی خۆی بۆ ڕۆژهەڵات کردبێت کە تێیدا ژمارەی مەسیحیەکانی زۆرە یان پاڵنەری تری هۆکاری جەنگی یان سیاسی یان شەخسی بێت. گرنگ ئەوەیە قوستەنتین توانیویەتی بیرۆکەی خۆی لە خاکی واقیعدا بە شێوەیەکی ڕەسمی لە ساڵی 330 میلادیدا جێبەجێ بکات و لە شوێنی شاری کۆنی بێزەنتە و لە بەرەی سفۆردا پایتەختێکی نوێی دامەزراند. ئەو ناوچەش کە پایتەختی نوێی تێدا بوو نیمچە دوورگەیەک بوو کە لە باشوورەوە ئاوی دەریای مەڕمەڕ و لە ڕۆژهەڵاتەوە ئاوی گەرووی بسفۆڕ و لە باکووریشەوە ئاوی قۆچی زێڕین دەوریان دابوو. ئەمە کەشێکی سروشتی گەورەی بۆ شاری نوێ دابین کردبوو، دیارە پێگەی شارەکەش لە ئاستێکی بەرزی هێز و پتەویدا بوو، چونکە بەسەر ئەو گەرووانەدا زاڵ بوو کە دەریای ڕەشیان بە دەریای ناوەڕاست دەبەستەوە، لەلایەکی تریشەوە سەختی هێرش بردنە سەری و داگیرکردنی بوو. ئەمە لەپاڵ ئەوەی قوستەنتینیە مەڵبەندێکی گرنگی بازرگانی بوو، کە بووبوو بە پێگەی بەیەکگەیشتنی ڕێگە بازرگانییە گەورەکانی یەکخەری دەریای ئیجە و دەریای ڕەش و باکووری ڕۆژئاوای ئەوروپا بە ئاسیاوە. ئیمپراتۆر هەوڵیدا ئەو شارە نوێی بە ناوی خۆیەوە ناونرابوو بیکات بە ڕۆمای دووەم و تێیدا کۆشکێکی ئیمپراتۆڕی و بازاڕێک و دادگا و بینای سناتۆ و حەمام و یاریگایەکی گەورەی بنیاتنا. تا ئەوەی پاش ماوەیەکی کەم شارەکە وەک سەرچاوەیەکی هێز و سامان بۆ هەموو حکومەتێکی سەدەی چوارەم تا ئێستاش دەرکەوت. لە ڕاستیدا کەس ناتوانێت لە نرخی ئەو هەنگاوەی ئیمپڕاتۆر و کاریگەری لە مێژوودا کەم بکاتەوە، چونکە دامەزراندنی قوستەنتینیە لە سەدەی چوارەمدا ڕووی مێژووی ئەوروپی بۆ هەزاران ساڵی دوای ئەو سەدە گۆڕی. ئەگەر ئەو کارە نەبوایە پاپەویت نەیدەتوانی بگاتە ئەو شکۆیە و گەورەیەی سەدەکانی ناوەڕاست و ڕۆژئاوای ئەوروپاش لەو قەڵا پتەوەی بەردەم موسڵمانان بێبەش دەبوو بەرەو ڕۆژهەڵاتی ئەوروپا دەهاتن. ئەمە وێڕای ئەوەی قوستەنتینیە بوو بە قەڵایەک بۆ ژیاری یۆنانی ئەگەرنا شاڵاوی ڕەگەزە سلاقییەکان بۆ نیمچە دوورگەی بەڵقان لە دواتردا ڕیشەی ئەو ژیارەی هەڵدەکێشا و ڕووی پێشکەوتنی ژیاری ئەوروپای نەدەهێشت و دەیکردە پاشکۆی خۆی. ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی لە دوای قوستەنتین. لەگەڵ گەورەیی دەسکەوتەکەی قوستەنتین بەڵام پاش مردنی لە ساڵی 337 ی میلادی دەسکەوتەکانی فەوتان و ئیمپڕاتۆڕیەتیش بۆ چەندین بەش دابەش بوو و سێ کوڕەکانی بەسەر خۆیاندا بەشیان کرد. بارەکەش وابوو تا قوستەنتینیۆس توانی جارێکی دی لە ساڵی 350 ی میلادیدا ئیمپڕاتۆریەتی دابەشبوو یەکبخاتەوە. پێویستە ئاماژە بەوەش بکەین لەگەڵ ئەوەی ئیمپڕاتۆریەت یەکخرایەوە بەڵام لە نیوەی کۆتایی سەدەی چوارەمدا لەکاتی توونبوونەوەی هەڵمەتی دوژمنان بۆ سەر سنوورەکانی بەرەو ڕووی هەڵیەکوەشانی خێرا بوویەوە بەبێ ئەوەی هەوڵەکانی پاشاکانی ئەو قۆناغە وەک جولیان 361 ی میلادی تاکو 363 ی میلادی و جوفیان 363 ی میلادی تاکو 364 ی میلادی و فالنز 364 ی میلادی تاکو 378 ی میلادی بتوانن ڕێ بەو مەترسیە بگرن یان ئەو ڕەوتی لێک هەڵوەشانە بوەستێنن کە دووچاری قەوارەی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی بووبوو. جا ئیمپڕاتۆر جولیان لە کاتی جەنگ لەگەڵ ئیمپڕاتۆریەتی فارسی لە ساڵی 303 میلادی کوژرا و جێگرەکەشی پەنای بردە بەر خواستی ئاشتی لەگەڵ فارس لە ڕێگەی دەستبەرداربوون لە خاکی نێوان دوو ڕووبار بۆ فارس. فالنزیش خێرا لە بەرەی فارسییەوە گەڕایەوە بۆ ڕووبەڕووبوونەوەی مەترسی قوت و لە جەنگی ئەدرنە لە ساڵی 378 میلادی بەرەو ڕوویان بوویەوە و تێیدا قوتە ڕۆژئاواییەکان توانیان بەسەر سوپای ڕۆمانیدا سەرکەون و ئیمپڕاتۆریش لە جەنگەکەدا بکوژن. کوژرانیشی بە خاڵی گۆڕینی پڕ مەترسی مێژووی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی دادەنرێت، چونکە هۆزەکانی قوتە ڕۆژئاواییەکان لەو کاتەدا بەرەو خاکی ڕۆمانی دەکشان، ئەمەش لە ژێر فشاری هۆنە ئاسیاییەکاندا بوو. ئەمە لە کاتێکدا کە کڵێسا لە بەهێزی و دەوڵەمەندی خۆیدا بوو، تا ئەوەی ماسیحیەت لە سەردەمی ئیمپڕاتۆر ئیۆدسیۆس 378 ی میلادی تاکو 395 ی میلادیدا بوو بە ئایینی ڕەسمی، بەمەش سەرەنجامی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی لەبەردەستی جەرمانەکان لەلایەک و پیاوانی کڵێسا لەلایەکی ترەوە مایەوە. لە کاتی مردنی ئیمپڕاتۆر ئیۆدسیۆس لە ساڵی 395 ی میلادی بارەکە بە دابەشکردنی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی گەورە لە نێوان کوڕەکانیدا بۆ دوو بەشی ڕۆژهەڵاتی و ڕۆژئاوایی کۆتایی پێهات. بەشی ڕۆژهەڵاتی پشکی ئەرکادیۆسی کوڕە گەورەی بوو، بەشی ڕۆژئاوای پشکی هۆنەریۆس بوو. دیارە ئەو دابەشکردنە بە ئاسایی هات، چونکە بەشی ڕۆژهەڵاتی یۆنانی بە شێوەیەکی نێوەندی لە ژیار و ئاڕاستە و خواست و عەقڵیەتی لە بەشی ڕۆژئاوای لاتینی جیا بوو. پێویست ناکات بەو جۆرە لەو دابەشکردنە بگەین کە دیمەنی دابەشبوون و لێکهەڵوەشانێک بێت کە دووچاری ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی بووبوو، پاشا ڕۆمانە چاکسازەکانی وەک دیقلیتیانوس و قوستەنتین توانیان لێی تێبگەن. بەڵام هۆکارەکانی لێکهەڵوەشان لەو هەڵانەی ئەوان زۆر بەهێزتر بوو کە تەنها کارەساتی تووشبووی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی دواخست بۆ سەردەمێکی دواتر کە لەڕاستیدا سەردەمی ژیانی ئەوان نەبوو. بەمە دەکرێت بڵێین ئەوە دەسکەوتێکی گەورەیە بۆ ئەوان وێڕای دەسکەوتە چاکسازییەکانی دیکەیان. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. باسی سێیەم، ئیمپڕاتۆریەتی ڕۆمانی و مەسیحیەت، لاپەڕە 56. لە کۆتا ڕۆژەکانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا دەروونەکان ماندوو و بێزار بوون و لە ئەنجامی ئەو ئەزموونە تاڵانەی لەو جیهانەدا تێپەڕ دەبوو دڵەکان پڕ لە بێهیوایی بوون و خوازیاری حەسانەوەی دوای مەرگ بوون لە ژیانێکی دیکەدا. لەو کاتەدا هەواڵی هاتنی کەسێکی 20 کە پێی دەوترا یەسووعی مەسیح کە موژدەی بەوە دەدا ئەم جیهانە سەرپێ و ڕابواردن و یانەی گاڵتە و سەختییەکانە و ئەوانەی بڕوا دێنن و کاری چاکە دەکەن و کەسانی بێ هیوای وەک بێوەژن و هەتیوان لای پەروەردگاریان پاداشت وەردەگرن ئەویش ئەوەیە کە لە ڕۆژی پاداشت وەرگرتنەوەدا لەگەڵ زاتی پیرۆزیدا یەک دەبن. ئەمەش لەگەڵ فرە خودایی پێشینەکاندا پێکی دادا و خەریک بوو تێک دەشکا، پشتیوانانیشی هەستیان بە پێویستی یەکیەتی کرد، بۆیە لە پشت ئەمەوە کڵێسای مەسیحی کە بە دەست ئازاری ستەم و چەوساندنەوە ماوەیەک دەیناڵاند ڕاوەستا و دواتر لە سەرەتاکانی سەدەی چوارەمی میلادیدا توانی ئیمپڕاتۆر قوستەنتین بێنێتە ڕیزی خۆی. بەمەش سەرکەوتنی گەورەی بەسەر دژەکانیدا بەدی هێنا. دوای ئەوە ئەمیش کەوتە چەوساندنەوەی هەموو ئەوانەی پێچەوانەی بیروباوڕەکەی بوون تا ئەوەی پاش چەند نەوەیەکی کەم بوویەوە خاوەن دەسەڵاتی جیهانی ڕۆمانی. کاتێک سڵاق و جەرمەنە بەربەرەکان هێرشیان بردە سەر ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی و ئیمپڕاتۆڕیەتیش هیچی پێنەکرا، کڵێسا باوەشی کردەوە بۆ ئەو هۆزە بتپەرستانە و هەر هەوڵێکی خستە کار تا بۆ لای خۆی ڕاکێشیان بکات، لەو کارەشیدا سەرکەوتوو بوو، بەڵام ئەوروپا کە لەبەر چاوی خەڵک وا دیار بوو لەژێر ئاڵای کڵێسادا یەکگرتووە بەرەو دوو بەش دابەش دەبوو، چونکە دوو کڵێسا پەیدا بوون، یەکێکیان لە ڕۆژهەڵات کە بەتریکی قوستەنتینیە سەرکردایەتی دەکرد، ئەمە کڵێسای ئیغریقی ئەرپەهدۆکسی بوو. دووەمیش لە ڕۆژئاوا کە ڕۆما مەڵبەندی بوو بە کڵێسای کاثۆلۆکی ناودەبرا. ئەمە ژیانی ئایینی و هزری خۆیدا زمانی لاتینی بەکار دەهێنا کڵێسای گەورە لە بیری ڕزگارکردنی مرۆڤدا بوو لەو تاوانە گەورەی کە دایە و بابە گەورەیان ئادەم و حەوا ئەنجامیان دابوو. یەسوعی ناسریش جەستەی خۆی کردۆتە قوربانی تا ڕێخۆشکەری بۆ ئادەمیزاد بکات تا لە شوێنەوارەکانی ئەو تاوانە ڕزگار ببێت. لەسەر ئەم بنەمایە کڵێسا هات تا ئەو پەیامەی عیسا لە پێناویدا ڕاپەڕی بیچەسپێنێت و مرۆڤ لە بەڵا و سەختی ئەو نەفرینە ڕزگار بکات. لەمەشدا پشتی دەبەست بەوەی کە دەوترا مەسیح دەسەڵاتداری وڵاتەکەی لە دوای خۆی بە پێغەمبەر پوترۆس سپاردووە، لە هەمان کاتدا چەند دەستەیەکی تر بە ناوی ئاینی مەسیحیەتەوە دروست بوون بەڵام بە خێرایی کڵێسای کاسۆلۆکی قوتی دان و نەیهێشت گەشە بکەن بەو بانگەشەی کە ئەو تاکە دامەزراوەیە کە دەبێت دەسەڵاتی بەسەر خەڵکدا هەبێت و مەسیح و پێغەمبەرەکەی ئەو دەسەڵاتەیان پێداوە کە لە دەست بەتریکەکانی ڕۆما پاپاکاندا کۆبوویەوە ئەگەریش لە هەر بەشێکی تردا ڕکەبەرێکی هەبێت ئەوا دەچێتە مەیدانی کوفرەوە. بەو پێناوە کڵێسا لە دەست نەوەکانی نەسڕانیەتدا کرمۆڵە بوو هەمیشەش تاوانە گەورەکەیانی بیر دەخستەوە. دەیوت تەنها بە گوێڕایەڵی ئەو لەو تاوانانە ڕزگاریان دەبێت. پاشان بە تێپەڕبوونی کات چەند پێناوێکی تریشی هێنایە کایە تا بە مەبەستەکەی بگات. کۆمەڵێک ڕێنمایی هێنایە کایە کە لە دەور و خولی بنەماکانی باوەڕی مەسیحیدا دەسوڕانەوە. چەند نوێژێکیشی داهێنا کە لەگەڵ بارە جیاجیاکانی دەروونیەکانی مرۆڤدا دەگونجان. زنجیرە بۆنەیەکی کاریگەری ئایینیشی داهێنا کە گرنگترینیان بۆنەی قەداس بوو. حەوت نهێنیەکەشی بۆ هەموو ئەوانە زیاد کرد. ئەو حەوت نهێنیە لەگەڵ کڵێسا بوو بە دوو قەوارەی پەیوەست بە یەک و یەکگرتوو. حەوت نهێنیەکەش بریتین لە نهێنی الکهونوت. نهێنی المعمومە، نهێنی المەیڕوت، نهێنی الاعتراف، نهێنی المشحە، نهێنی الزیجە، نهێنی القربان المقدس. جێی ئاماژەیە کە پیاوانی ئایینی وێڕای هێز و ڕێبەرایەتی ئایینی و ڕۆحی، هێزی ماددی و قسەڕۆیی دنیاشیان بەدەست هێنا. هەرکەس کتێبەکانی مێژووی تایبەت بەو ماوەیە باسی هەژاران و کێڵگە و سامانەکان بە جۆرەکانیەوە بخوێنێتەوە دەبینێت کارە دنیاییەکانی کڵێسا و پیاوانی کڵێسا سادە یان کەم نەبوون بەڵکو پێویستی زۆر بە کارگێڕی ئەو سامانە و ئەنجامدانی کاروبارە جیاجیا ئایینیەکان هەبووە بۆیە لەو پێناوەدا حکومەتێکی کڵێسای پێکهات کە پیاوانی چینە ئایینە جیاجیاکانی لەخۆ دەگرت هەر لە بەرزترین ئاستەوە تا خوارترینیان. تەنانەت پاپا کە لە لوتکەی ئەو پلانەدا بوو یەکبوونی بنەڕەتی کارگێڕی ئەو حکومەتە ئەبرشی لە دەست قسیسەکاندا بوو. بە یەکگرتنی ئەبرەشییەکان ئوسقوفیەت لە ژێر چاودێری کارگێڕی ئوسقوفدا پێکدەهات. بە یەکگرتنی ئەمانەش هەرێم پێکدەهات کە سەرۆکی ئوسقوفەکان فەرمانڕەوایی دەکرد. بەو جۆرە تا دەگەینە پێگەی پاپایی کە لە کۆماری پایتەختیدایە و سوپایەکی ئەو کارمەندانەی هەیە کە لەلقی جیاجیاکانی کارگێڕی شاری خودا کڵێسا کار دەکەن. جا لە پیاوانی دادگاکانەوە تا پیاوانی خەزێنە تا پیاوانی کارگێڕی تا ئەنجومەنی گەردەڵە دەهات کە پاپا خۆی دیاری دەکردن. ئەوانیش پاش کۆچکردنی پاپای پێشوو پاپای نوێیان دەستنیشان دەکرد، لە پاڵ ئەو کارمەندانەی کە کڵێسایان لە ئەستۆدا بوو سوپایەکی تری پیاوان و ئافرەتان دەبینین کە خۆیان بۆ خوا و پێغەمبەرەکەی دانابوو. ئەوانە ڕوهبانەکان بوون کە لە بەشە جیاجیاکانی ڕۆژئاوادا وەک چەند لق و دەستەیەک هەبوون و هەندێکیان بە خێرایی بڵاو بوونەوە و لە خاکی ئەوروپادا بایەخیان زیادی کرد و سامانێکی زۆریان بەهۆی بەخشینی چاکەکاران و باوڕدارانەوە کەوتە دەست. دەبارترینیان بندکنیۆنە کان بوون کە بندکنین لە ساڵی 1529 میلادیدا دایمەزراند. هەروەها فەرەنسکان و دۆمەنیکانەکان کە لە سەدەی سیازدە و لە نێوەندی گەرم و گوڕی هەستی ئایینی لە دەروونی نەوەکانی ئەوروپادا دوور کەوتن و هەموو ئەمانە قسەیان لەبارەی هەژاری و پاکی گوێڕایەڵیەوە دەکرد. ئەو شتەی سەرسوڕهێنەر و نامۆیە دەرکەوتنی دەستە و تاقمە چینایەتیەکان و ئەو پلانەیە کە لەوێوە خەڵکی لەژێر تیشکی ئەوانەدا دابەش دەبوو. جا پیاوانی ئایینی ئەکلیڕۆس کە دوو لق بوون لە چینی باڵادا بوون لقەکانی تریش بۆ دوو لق دابەش دەبوون. پیاوانی ئایینی و خەڵکی دی کۆتا دانەشیان بۆ دوو لق دابەش دەبوو. خانەدانەکان کە چینی دووەمی ناو کۆمەڵگاکەیان پێک دەهێنا. چینی گشتیش کە بە چینی سێیەم ناو دەبران و زۆرینەی خەڵکی هەژار و ئاسایی لەخۆ دەگرت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. لە دان پێدانانەوە بۆ پێکدادان، لاپەڕە 60. ئێمە چاک دەزانین مەسیحیەت لە سەدەی یەکەمی میلادی لە فەڵەستینی عارەبیدا دەرکەوت و مەسیح عەلەیه السلام لە سەردەمی ئیمپڕاتۆر ئۆکەستس 27 ی پێش میلاد تاکو 14 ی میلاد لە دایک بوو. ئیمپڕاتۆریەتی ڕۆمانیش لەو کاتەدا بەدەست بۆشاییەکی گەورەی ڕۆحییەوە دەیناڵاند کە ئایینە بتپەرستییەکانی ناوی پڕیان نەکردبوویەوە. مەسیحیەتیش لە سەرەتادا لە نێو دەستە و تاقمەکانی خوار و هەژاراندا بڵاو بوویەوە، بەتایبەت کۆیلەکان. بەڵام هێندەی نەبرد لە ماوەی دواتردا چوویەوە نێو نێوەندە کۆمەڵایەتییە جیاجیاکان و بەشەکانی ئیمپڕاتۆڕیەتیەکە و بوو بە هێزێکی گەورەی سیاسی و کۆمەڵایەتی. چەند هۆکارێک لەو بڵاوبوونەوەیەدا بەشدار بوون، لەوانە فراوانبوونی ئیمپڕاتۆڕیەتیەکە و پەیوەستی بەشە جیاجیاکان بە یەکترەوە بەهۆی ڕێگا پەیوەندیە بەهێز و چاکەکان و بازرگانیەکی چاڵاکەوە. وێڕای زاڵبوونی زمانی لاتینی و زمانی یۆنانی لە بەشی ڕۆژئاوا و ڕۆژهەڵاتدا. ئەمە کاری موژدەدەرانی ئایینی نوێی ئاسان کردبوو. سەرەڕای ئەمانە ڕێکخستنی وردی کڵێسا کە گەورەییەکەی دەگەڕێتەوە بۆ ئەبە یەکەمینەکانی کڵێسا بەتایبەت قەدیس و پۆڵس و قەدیس بوترۆس. جێی تێبینیە ئیمپڕاتۆڕیەت لە سەرەتادا گرنگیەکی وای بە چاڵاکی مەسیحیەکان نەدا و بە دەستەیەکی بچوکی ئایینی دادەنان کە وەک دەستە بچوکەکانی دیکە وابن. بەڵام ژمارەی مەسیحیەکان کە زیادی کرد و بوونیان بە هێزی ڕێکخراو پاشاکانی ڕۆمانی لە دژیان وروژاند و کەوتە لێدان و چەوساندنەوەی مەسیحیەکان و پەیڕەوی سیاسەتی سەرکوتکردن بەرامبەر بە مەسیحیەکان. ئیمپڕاتۆر نیڕۆن تاوانبارکردن بە سوتاندنی ڕۆما لە ساڵی 64 ی میلادی و لە بەرامبەریاندا سیاسەتێکی تووندی گرتەبەر. مەسیحیەکان لە سەردەمی ئیمپڕاتۆر دیمتیانوس لە ساڵی 96 ی میلادیدا بەرەوڕووی هەڵمەتێکی دیکەی چەوساندنەوە و سەرکوتکردن بوونەوە. سەدەی سێیەمی میلادیش سەردەمی چەوساندنەوە و کوشتوبڕی مەسیحیەکان بوو. ئەمەش کاری یەک یان چەند ئیمپڕاتۆریەتێکی سەدەکە نەبوو، بەڵکو هەموویان وابوون. مەسیحیەکان لە سەردەمەکانی پاشایان سبەتیسیوس سیفیروس 193 میلادی تاکو 211 میلادی و دیکیوس 249 میلادی تاکو 251 میلادی و دیقلیتیانوس 284 میلادی تاکو 305 میلادیدا بەرەوڕووی چەوساندنەوە بوونەوە. پاڵنەرە سەرەکییەکان لە پشت ئەم هەڵمەتانەی چەوساندنەوە و کوشت و بڕەوە بریتییە لە ئامادەنەبوونی مەسیحییەکان بە بەخودا دانانی ئیمپڕاتۆر و چوونە نێو ڕیزەکانی سوپای ئیمپڕاتۆری و جەختکردنەوەیان لەسەر ئەوەی تەنها دەستەڵاتێک بەسەریانەوە کتێبی پیرۆز و گوێڕایەڵی خوایە و بەس. بۆیە پاشاکان ئەوەیان بە مەترسییەک دەزانی کە هەڕەشە لە دەسەڵاتی ڕەها و ئیمپڕاتۆریەتی فرەبەشیان دەکات. لێرەوە دەسەڵاتە ڕۆمانییەکان وەرگرتنی مەسیحییەتیان بە تاوان دەزانی لە ڕووی دەوڵەتدا، بۆیە کۆبوونەوەکانی مەسیحییەکانیان قەدەغە کرد و شاڵاوی چەوساندنەوە لە دژیان ڕێکدەخرا. تەنها هەندێک لە فەرمانڕەوا تووندوتیژە ناسراوەکان بە خۆسەپێنیان دژ بە مەسیحییەکان هەڵمەتی چەوساندنەوەیان ئەنجام نەداوە، وەک نیڕۆن کە مەسیحییەکانی ڕۆمای وەک خۆراک و سووتەمەنی دەهێنا بۆ ئەو ئاگرە گەورەی کە لە ساڵی 64 ی میلادی کردیەوە. بەڵکو لەو هەڵمەتە چەوساندنەوانەدا جەستەیەک لە پاشا چاکسازەکانیش کەوا ناسرابوون بە سووربوونیان لەسەر پەیڕەوی کردنی یاسا وەک تراجان و هادریان و ئەنتۆنیۆس بیۆس و مارکۆس ئۆرلیۆس بەشداریان کرد. لە کۆنترین ئەو بەڵگەنامانەش کە سەرەتای سەردەمی چەوساندنەوەی مەسیحییەکان نیشان دەدەن، ئەو نامەیە کە بلینی بچووکی فەرمانڕەوای بیتینیا ناردی بۆ ئیمپڕاتۆر تراجان. 98 ی میلادی تاکو 107 ی میلادی کە تێیدا ئەوە نیشان دەدات لە هەموو ئەوانەی گومانیان لەسەرە خۆش بووە دوای ئەوەی قوربانیان بۆ پەیکەری ئیمپڕاتۆر کردووە لە کاتێکدا ئەوانەی لە سێدارە داوە کە ئەو کارەیان نەکردووە. ئیمپڕاتۆر تراجانیش بە نامەیەکی دەستخۆشیکردن لەو کارەی وەڵامی داوەتەوە. وادیارە ئەو چەوساندنەوەش ئەنجامێکی ڕەنگدانەوەی و پێچەوانەیی لێکەوتەوە، چونکە گیانی دلێری و خۆڕاگری و باوەڕێک کە شەهیدە مەسیحییەکان پێی بەرەو ڕووی سەرەنجامیان دەبوونەوە، بۆیە جێی سەرسوڕمانی زۆربەی ئەوانەی ئامادەی وەرگرتنی ئایینی نوێ بوون. بەمجۆرە سەدەی سێیەم بوو بە هێزی مەسیحیەت بە جۆرێک بوو بە هێزێکی مەترسیدار لە ئەنجامی زۆربوونی ژمارەی شوێنکەوتووانی. ئەمە ئیمپڕاتۆر دیقلێدیانوسی هاندا تا لە سەرەتاکانی سەدەی چوارەمدا زیادەڕۆیی لە سەرکوتکردنیان بکات، بەتایبەت کە زیادکردنی قەڵەمڕەوی مەسیحیەت لەنێو پیاوانی سوپادا بوویە هەڕەشە بۆ لەناوبردنی هەواداری سەرباز بۆ ئیمپڕاتۆریەت. دێقلێتیانوس چەند مەرسومێکی دەرکرد کە تێیدا نوێژی مەسیحییەکانی قەدەغە کرد و فەرمانی کرد تا کڵێساکانیان بڕوخێنن و کتێبەکانیان بسوتێنن و قەسیسەکانیان بگرن و بە یەکجارەکی لە پیشە حکومییەکاندا دەریان بکەن. ئەمە و چەندین لێپێچینەوەی تری تووندی وا کە وای لە مەسیحییەکان کرد بە ماوەی کۆتایی دەستەڵاتەکەی بڵێن سەردەمی شەهیدان. دیقلێدیانوس بەو سیاسەتەی دەیویست کڵێسا ناچار بکات ملکەچی دەوڵەت بێت وەک دەستە و ڕێکخراوە کۆمەڵایەتیەکانی تری ناو دەوڵەتی ڕۆمانی لێ بکات، چونکە بوونی کڵێسا وەک دەستەیەکی سەربەخۆ یان وەک دەوڵەتێک لە ناو دەوڵەتدا کارێکی پێچەوانەی ئەو بنەمایە کەمینە بوو کە سیستەمەکەی دیقلێتیانوسی لەسەر وەستابوو. و چاکسازی پێدەکرد کە دەیوت دەبێ هەموو هاوڵاتیان ملکەچی دەستەڵاتی ڕەهای دەوڵەت بن. لێرەدا تێبینی ئەوە دەکەین کە ستەمی پاشا و فەرمانڕەواکان تاکە مەترسیەک نەبوو کە لەو ماوەی مێژووەیاندا هەڕەشەی لە مەسیحیەت دەکرد، بەڵکو ئایینی نوێ دەبوو لە هەمان کاتدا بەرەوڕووی هەڕەشەیەکی تر بێتەوە. پێدەچێت زیادەڕەوی نەبێت ئەگەر بڵێین زۆر لە ستەمی پاشا ڕۆمانییەکان مەترسیدارتر بووبێت، ئەویش مەترسی غەنووسییەکان بوو کە دەیانویست ڕێنماییەکانی مەسیحییەت تێکەڵ بە بیروڕا میتافیزیکییەکان و فەلسەفەی ئەفلاتۆنی نوێ بکەن. ئەمە وێڕای ئەو هێرشەی جوولەکەکان کە بەرەوڕووی مەسیحییەت بوویەوە. بەڵام باری مەسیحییەکان لە سەرەتاکانی سەدەی چوارەمی میلادیدا گۆڕا و ئیمپڕاتۆر قوستەنتین هێزێکی ڕێکخراوی ئایدۆلۆژی لە مەسیحییەتدا بەدی کرد کە دەکرا لە ململانێی دژ بە ڕکەبەرەکەی لەسەر دەسەڵات بەکاری بهێنێت. بۆیە لە ساڵی 313 ی میلادیدا مەرسومی میلانی دەرکرد کە تێیدا دانی نا بەوەی مەسیحییەت وەک ئایینەکانی تری ناو ئیمپڕاتۆریەتەکە یەکسان بێت. دواتریش وەک هەنگاوێکی تری ڕێی بەرزکردنەوەی پلە و پایەی مەسیحیەت خۆیشی بوو بە مەسیحی و هەژموونی بەسەر هەموو ئیمپڕاتۆریەتەکەدا چەسپاند. وێڕای ئەو چەوساندنەوەی لە سەر جولیان 361 ی میلادی تاوەکو 363 ی میلادیدا بەرەوڕووی مەسیحیەت بوویەوە، بەڵام لەگەڵ کۆتایی سەدەی چوارەمدا بوو بە ئایینی ڕەسمی خاوەن هەژموون بەسەر ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانیدا کە بە هەموو توانایەکیەوە هەوڵی بەرز ڕاگرتنی دەدا. تا ئەو کاتەش کڵێسا بووبوویە هێزێکی ڕێکخراو و خاوەن هەژموون و بەردەوام دژ بە دەوڵەت خەباتی دەکرد. بەڵکو هەوڵی دەدا بە پێی بارودۆخ و خواستەکانی خۆی ڕێک بخات و چەند ڕووبەرێکی فراوانی گرتبوویە دەست و قەڵەمڕەوی ئوسقوفەکانی زیاد کردبوو. بەتایبەت لە ماوەی ئەو بارگرژیانەی دووچاری ژیانی ئیمپراتۆریەتی ڕۆمانی ڕۆژئاوا بووبوونەوە. چەند هەوڵێکی مژدەبەری گەورەشی لەنێو بەربەرەکاندا بەخەرج دا کە چەند ئەنجامێکی گرنگی لێکەوتەوە و زۆربەیان لە ماوەی سەدەی چوارەم و پێنجەمی میلادیدا بوون بە مەسیحی. کڵێسای ڕۆما لە ماوەیەکی کەمدا بەرەو ئەوە دەچوو ڕۆڵی دەستەڵاتداری لە جیهانی مەسیحیدا بگرێتە دەست و بیانووی ئەو چاوچنۆکیەشی بە پیرۆزیە تایبەتیەکەی دەهێنایەوە، چونکە دوو لە گرنگترین کەسەکانی مەسیحیەت لە دوای مەسیح کە بۆترۆس و پۆڵۆس بوون دایانمەزراند. تا ئەوەی کڵێسا بیرۆکەیەکی سەرەکی گرتە خۆی کە ئەویش ئەوە بوو ئوسقوفی ڕۆما جێگرەوەی بوتروسی یەکەمینی حەواریەکان و جێگرەوەی مەسیحە و خۆی بە میراتگری پلە و پایەی مێژووی ڕۆمای پایتەختی ئیمپڕاتۆریەتی ڕۆما دادەنێت. پاشان پێویستە گرنگیەکی لەگەڵ گرنگی سیاسی و ئابووری ڕۆمادا بگونجێت، وەک چۆن کڵێسای ڕۆما یەکبوونی خۆی دەناسێ لەکاتێکدا کڵێسای ڕۆژهەڵاتی گیرۆدەی دەست دابەشبوونە یەک لە دوای یەکەکان بوو. داڕمانی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی لە ڕۆژئاوادا یاریدەدەر بوو تا کڵێسای ڕۆما لە کارتێکەوە سیاسیە ڕاستەوخۆکانی پاشاکانی ڕۆما دوور بکەوێتەوە. ئەمە وای کرد قەوارەیەکی تایبەتی هەبێت کە بە تێپەڕبوونی کات سەربەخۆییەکەی زیادی دەکرد، بە پێچەوانەی کڵێسای قوستەنتینیە کە ملکەچی تەواوی دەستەڵاتی پاشاکان بوو. وێڕای ئەوەش دەرکەوتنی کۆمەڵێک بیریار وەک کامبیروس و ئۆکەستس و بەدواداهاتنی چەند کەسایەتیەکی بەهێز بۆ سەر کورسی دەستەڵات وەک لیۆی یەکەم و گریگۆری یەکەم یاریدەدەر بوو تا شان و شکۆی کڵێسای ڕۆما بەرز بکاتەوە و گرنگیە کڵێسا و ڕۆحیەتە مەسیحیەتەکەی زیاد بکات تا ئەوەی سەرۆکی ئوسقوفەکانی ڕۆما بە پاپا دەناسرا و هەموو ئوسقوفەکانی ڕۆژئاوای ئەوروپی لە سەدەی پێنجەمی میلادیدا دانیان بە دەسەڵاتیدا دەنا. جێی ئاماژەیە کڵێسا لە ماوەیەکی کەمی مێژووی خۆیدا کەوتە دەستوەردانە کاروباری سیاسی، کاتێک ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی لە ڕۆژئاوادا داڕما، کڵێسا تاکە دامەزراوەی ڕێکخراو بوو کە هەوڵیدا بۆشایی سیاسی پڕ بکاتەوە و کاروباری وڵاتانی ئەوروپی بگرێتە دەست. نموونەی دەستوەردانی پاپاکان لە کاروباری سیاسیش ئەو دانوستانانەن کە پاپا لیۆی یەکەم. 440 ی میلادی تاوەکو 461 ی میلادی لەگەڵ ئەتێلا لە کاتی کۆتا گەمارۆدانی ڕۆمادا ئەنجامیدا. دەستێوەردانەکەی پاپا دوای ئەوە بوو کە ئیمپراتۆر پەنای بۆ برد و بانگهێشتی کرد تا ڕۆما ڕزگار بکات. پاپا گیلاسیۆسی یەکەمیش بیردۆزە ناودارەکەی خۆی دانا، بیردۆزەی دوو شمشێرەکە، کە لەسەر بنەمای بوونی دوو هێزی وا دامەزرابوو کە جیهانیان بەش کردووە، دەسەڵاتی سیاسیش دەسەڵاتی ئیمپراتۆر، دەسەڵاتی ئایینی دەسەڵاتی پاپا. بیردۆزەکە جەختی لەسەر ئەوە دەکردەوە کە دەسەڵاتی دووەم ئایینی گرنگتر و بەهێزترە لە ڕووی بەرپرسیاریەتییەوە، چونکە پاشاکان بەپێی ئەو بیردۆزەیە نەوەی کڵێسان. پاپاکان بەوەشەوە نەوەستان بەڵکو دەوڵەتی تایبەتی خۆشیان دامەزران کە بە دەوڵەتی پاپەوی ناسرابوو، ئەمەش لە نێوەندی ئیتاڵیادا بوو. ئەو دەوڵەتە تا دامەزراندنی یەکبوونی ئیتاڵی لە نیوەی دووەمی سەدەی پێشوو بەردەوام بوو سوپای تایبەتی خۆی و دادگا و خەزێنەی تایبەت بە خۆی هەبوو. ئەو دەوڵەتە لە ئەنجامی فشاری پاشا بێزەنتیەکان و پاشا لۆمباردیەکاندا ناچار بوو لەگەڵ پاشا فەڕەنجەکاندا پێوەندی ببەستێت و داوای بەرگری و پارێزگاری کردنیان بکات. لەگەڵ هاتنی سەدەی هەشتەمی میلادیدا پاپەویت کەوتە داوی دەسەڵاتداری جیهانی سیاسی و ئایینی. لەمەشدا پشتی بە بەڵگەنامەی قوستەنتین بەستبوو کە ئەوەی دەگەیاند ئیمپڕاتۆر قوستەنتینی یەکەم دەستبەرداری دەستەڵاتەکانی خۆی لە بەشی ڕۆژئاوای ئیمپڕاتۆریەتەکەدا دەبێت بۆ پاپا و پاپا مافی هەیە تاج بدات بە ئیمپڕاتۆر یان وەری بگرێتەوە بەو پێی ڕێبەری دەسەڵاتی ئاینی و دنیاییشە. هەروەک ئەو بەڵگەنامەیە دان بە ڕێبەری کڵێسای ڕۆما بەسەر هەموو کڵێساکانی تردا دەنێت، ئەو بەڵگەنامەیە بۆ ماوەی نزیکەی حەوت سەدە چەکێکی بەهێز بوو بەدەست پاپاکانەوە، لەو ماوەشدا پاپا هێزێکی سەرەکی بوو تا تاج بدات. پاشاکان و بڕیارەکانی بێبەش بوون لە مافی هەر دەستەڵاتدارێکی هەڵگەڕاوە لە ڕووی ڕێبەرەکەیدا دەربکات. پاپا ستیڤنی دووەم لە ساڵی 754 ی میلادیدا تاجی کردە سەر بیبنی سێیەمی پاشای فەڕەنجا. پاپا لیۆی سێیەمیش تاجی کردە سەر شارلەمانی ئیمپراتۆریەتی ڕۆمان لە ساڵی 800 ی میلادیدا. پاش مردنی شارلەمان دیدی دەسەڵاتداری پاپەوی چەند لایەنێکی ورد و تووندتری وەرگرت. بەتایبەت لە سەردەمی پاپا نیقۆڵای یەکەمدا 858 ی میلادی تاکو 867 ی میلادی، بەڵام پاپەویت بەردەوام پێویستی بە پاڵپشتی پاشا و سەرکردەکان هەبوو تا پێکەگانی خۆی لە ئیتاڵیا بچەسپێنێت تا خانەدانە نەیارە ئیتاڵیەکانی لابدات. جا بۆ نموونە ئوتۆی گەورە توانی پاش دەرکردنی پاپا، پاپا بگێڕێتەوە بۆ پایەکەی خۆی. بەرامبەر بەوە پاپا لە ساڵی 962 ی میلادیدا تاجی کردە سەر وەک ئیمپڕاتۆری ئەو ئیمپڕاتۆریەتەی کە دواتر بە ئیمپڕاتۆریەتی ڕۆمانی پیرۆز ناسرا. بەڵام پەیوەندی پاپا و ئیمپڕاتۆریەت خێرا داڕما و ململانێی هەردوولا لە سەردەمی ئیمپڕاتۆر هیزی چوارەمدا 1056 تاکو 1106 ی میلادی گەشتە لوتکە وێڕای قەڵەمڕەوە فراوانەکەی کڵێسا گیرۆدەی دەستێوەردانی پاشاکان بوو لە دانان و دیاریکردنی پاپاکاندا، چونکە سیستەمێکی دیاریکراو نەبوو بۆ هەڵبژاردنی پاپاکان، ئەوەش دەرفەتی بۆ ئەو دەستێوەردانە دەکردەوە کە زۆربەی جار دەبوو بە ململانێیەکی بەردەوامی نێوان هێزە جیاجیاکان. لە پێناو ڕزگاربوون لەو بارە و بەهێزکردنی پێگەی پاپەویدا لە سەدەی یازدەهەمدا لەناو کڵێسادا بزووتنەوەیەکی چاکسازی دەرکەوت کە بە بزووتنەوەی کڵۆنی ناسرا. ئەمەش لە ناوی دێری کڵۆن لە فەڕەنساوە هاتووە. یەکێک لە کڵۆنییەکان کە هێڵدبراند بوو لە ئەنجومەنی پاپەویدا پێگەی سەرکردایەتی دەگرتە دەست، پاشان بوو بە پاپا بە ناوی گرێگۆری حەوتەمەوە. 1073 ی میلادی تاوەکو 1085 ی میلادی پاپای نوێ وەک پشتیوانە کڵۆنییەکانی بڕوای بە دەسەڵاتداری پاپەوی و گرنگی گرتنە دەستی دەسەڵاتی دنیایی هەبوو. بۆ بەدیهێنانی ئەمەش چەند چاکسازییەکی ئەنجامدا، لەوانە پێشنیاری سیستەمی نوێ بۆ هەڵبژاردنی پاپا لە ساڵی 1059 ی میلادی کە بەو پێیە پاپا لەلایەن ئەنجومەنی کڕادڵەوە هەڵدەبژێردرا. بەمە پاشاکان دەرفەتیان بۆ نەما تا دەستوەردەنە هەڵبژاردنی پاپا. ساڵێک دوای ئەوە بڕیاریدا کە نابێت پیاوانی ئایینی هاوسەرگیری بکەن. ئامانجیشی لەو بڕیارەی ئەوە بوو ڕێگە نەدات بەوەی ماڵ و موڵکی کڵێسا لە ڕێگەی میراتگرییەوە بگوازرێتەوە. لە ساڵی 1075 ی میلادیدا پاپا گرێگۆڕی حەوتەم بڕیاریدا مافی دەسەڵاتی دنیایی لە داننان بە دیاریکردنی پیاوانی ئاینی لە خاکەکەیدا لەکار بخرێت، چونکە پێشتر پیاوی ئاینی نوێ خاتەم و سولجان لەلایەن ئیمپراتۆر یان پاشا یان سەرکردەی ناوچەییەوە دیاری دەکرا. ئەو بڕیارە ئیمپراتۆر هنری چوارەمی بێزار کرد و داوای کرد لە ورمز کۆبوونەوەیەکی کڵێسایی ئەنجام بدرێت، تێیدا بڕیاریدا پاپا گرێگۆری حەوتەم لە ساڵی 1076 ی میلادیدا لاببات، پاپاش بەرامبەر بەوە بڕیاری لابردنی ئیمپراتۆر و سەربەستبوونی خەڵک و گوێڕایەڵی نەکردنی ئیمپراتۆری دەکرد. سەرکردە نەیارەکانی ئیمپراتۆریش دەرفەتەکەیان قۆستەوە تا لێی هەڵگەڕێنەوە. بەتایبەتی لە هەرێمی سەکسۆنیا کە جێی مەبەست و خواست و هەوڵە فراوانخوازییەکانی ئیمپڕاتۆر بوو لەسەر حسابی دەرەبەگەکان و پیاوانی گەورەی ئایینی. لەبەردەم ئەو بارودۆخەدا ئیمپڕاتۆر هینری چوارەم ناچار بوو ملکەچی خۆی بۆ پاپا ڕابگەیەنێت و لە ساڵی 1077 ی میلادیدا چوو بۆ ئیتاڵیا و لە بەردەم قەڵای کانوسادا وەستا پاپا لەو قەڵایەدا بوو. تا سێ ڕۆژ بە بەرگی خۆی و لەسەر پێ لە سەرمای تووندی زستان لەوێ وەستا. ئینجا پاپا دەرفەتی پێدا تا بچێتە ژوورەوە و بە چەند مەرجێکی قوڕس لێخۆشبوونی پێ بەخشی. ڕووداوی دیاری کانوسا کە دواتر بوو بە نموونەی ناو مێژوو هێمایەکی ملکەچبوونی دەسەڵاتی دنیایی بوو لە بەردەم دەسەڵاتی پاپەویدا. ئەو ڕووداوە نەبوویە هۆی بەرقەراربوونی ئاشتی و تەبایی نێوان هەردوولا، بەڵکو ئیمپڕاتۆر هینری چوارەم ناکۆکیەکانی ناو سەربازگە نەیارەکەی خۆی قۆستەوە و سەر لە نوێ چوویە ململانێ لەگەڵ پاپادا و بڕیاری بێبەشبوونی لە ڕوودا دەرکرد و داوای لە سەرکردە ئەڵمانەکان کرد تا ئیمپراتۆریەتێکی نوێ هەڵبژێرن. ڕۆدۆڵف کە لەلایەن سەرکردەکانەوە وەک ئیمپراتۆری نوێ هەڵبژێردرا، خێرا لە ساڵی 1080 ی میلادیدا لە جەنگێکی لەگەڵ هنری چوارەمدا کوژرا. هنری چوارەمیش دوای ئەوە چوویە ناو ئیتاڵیا و لە ساڵی 1084 ی میلادیدا خودی ڕۆمای گرت. ئەگەر پاڵپشتی نۆڕمانی بۆ پاپا نەبوایە ئەوا پاپا بە دیلی دەکەوتە دەست ئیمپراتۆر. پاشان پاپا لەگەڵ هاوپەیمانە نۆرمانەکانیدا ڕایکرد بۆ سالرنۆ لە باشووری ئیتاڵیا و لە ساڵی 1085 ی میلادیدا مرد و وەسیەتی بۆ جێگرەکانی کرد تا دژ بە هنری چوارەم درێژە بە ململانێ بدەن. وێڕای ئەوەی ئیمپڕاتۆر هنری پێنجەم دژ بە ئیمپڕاتۆری باوکی هنری چوارەم هاوپەیمانی بەست، بەڵام کاتێک دەسەڵاتی ئیمپڕاتۆری گرتە دەست ئەویش ئامادە نەبوو بەرهەمخوازیی عەلمانی لە ئیمپڕاتۆر بکشێنێتەوە و تەنها لە کۆتایی دەسەڵاتەکەیدا گەیشتە ڕێکەوتنێک لەگەڵ پاپادا کە بە ڕێکەوتنی ورمز ناسراوە و لە ساڵی 1122 ی میلادیدا بەسترا و جەختی دەکردەوە لەسەر پێویستی ئامادەبوونی ئیمپڕاتۆر یا نوێنەرەکەی لەنێو ئاهەنگی هەڵبژاردنی ئۆسقۆفەکان لە ئەڵمانیا. هەروەک ئیمپڕاتۆر لە لایەن خۆیەوە بەڵێنی دا ماڵ و موڵکی دەستبەسەرداگیراوی ماوەی ململانێی لەگەڵ کڵێسادا بگێڕێتەوە بۆ کڵێسا. سەبارەت بە بەرهەمخوازیی عەلمانیش بۆ دوو بەشی دابەش کرد، بەشێکی لە دەست پاپادا بوو کە بەشە ئایینیەکەیە و بەشی دووەمیش کە بەشی دونیایە لە دەستی ئیمپڕاتۆریەتدا بێت. ڕێکەوتنەکە بە شێوەیەکی گشتی لە بەرژەوەندی پاپادا بوو، چونکە بوویە هۆی کورتکردنەوەی دەسەڵاتی پاشاکان بەرامبەر بە ئوسقوفەکان و دابەزاندنی ئەو باجانەی بەسەر زەویەکانی کڵێسادا سەپابوون. لەگەڵ ئەوەی ئیمپڕاتۆر فیدریک باربارۆما 1152 ی میلادی تاکو 1190 ی میلادی کورسی ئیمپڕاتۆریەتی گرتە دەست، قۆناغێکی نوێی ململانێی نێوان هەردوولا دەستی پێکرد، پاپەویت سوور بوو لەسەر پێویستی ملکەچی فیردریک بۆ پاپا، چونکە ئەو تاج دەکاتە سەری، فیدریکیش چاوی لەو سامانە زۆرەی ئیتاڵیا بوو کە بەهۆی جەنگە خاچپەرستیەکانەوە زیادی کردبوو. بۆیە ئیمپڕاتۆر فیدریک لە ساڵی 1158 ی میلادیدا هەڵمەتێکی فراوانی بردە سەر ئیتاڵیا و توانی لە ساڵی 1162 ی میلادیدا میلان بگرێت و هەژموونی خۆی بەسەر چەند بەشێکی تری ئیتاڵیادا بسەپێنێت. کاتێک شارە ئیتاڵییەکان ویستیان لە دژی هاوپەیمانی ببەستن، ئیمپڕاتۆر لە ساڵی 1167 ی میلادیدا جارێکی دی گەڕایەوە بۆ ئیتاڵیا و ڕۆمای گرت و پاپا ئەسکەندەری سێهەمیش ناچار بوو لە شار ڕابکات. بەڵام خێرا بەهۆی بڵاوبوونەوەی نەخۆشی تاعوون لە ڕیزی هێزە سەربازییەکانیدا ئیمپڕاتۆر ناچار بوو لە ئیتاڵیا پاشەکشە بکات. بەمە شارە ئیتاڵییەکان ئامادە نەبوونی خۆیان قۆستەوە تا هێزەکانی ئیتاڵیا ڕێکخەن و لە دژی ئیمپراتۆر تا ئاڕاستەیان بکەن. ئیمپراتۆر جارێکی دی لە ساڵی 1174 ی میلادیدا گەڕایەوە بۆ ئیتاڵیا و لە نزیک میلان تووشی شکستێکی سەخت بوو. لەو ئەنجامەدا بەڵێنی دا جارێکی دی دەستوەرنەداتە کاروباری پاپەویت و کڵێساوە. بەو جۆرە پاپەویت لە ململانێی لەگەڵ دەستەڵاتی دونیاییدا دەستەڵاتی پاپەویت وەک هێزێکی زاڵ و خاوەن هەژموون دەرچوو، بەڵکو دەستەڵاتەکەی لە سەردەمی پاپا ئەبو سەنتی سێیەم 1198 ی میلادی تاکو 1216 ی میلادیدا گەشتە لوتکە. ئەو بە گوڕوتینەوە ئەو پێشنیارانەی کڵێسای گرتەبەر کە جەختی لەوە دەکردەوە دەسەڵاتی سەر زەوی بۆ فەرمانڕەواکان و لە ئاسمانیش بۆ قەشەکان و پاشاکان بۆ دەسەڵاتداری جەستەکان و قەشەکانیش بۆ دەسەڵاتداری گیانەکان دەبن و دەسەڵاتی پاپا وەک خۆر و دەسەڵاتی ئیمپراتۆریش وەک مانگ وایە و دەبێت لە خۆر و تیشک وەربگیرێت. وەک چۆن پاشاکان دەسەڵاتیان لە پاپاکانەوە وەردەگرت، بەو جۆرە کڵێسا بوو بە هێزێکی گەورەی پتەو و بەهێز و خەزێنەیەک کە لە خەزێنەی هەر پاشایەکی تری ئەوروپی ئەو کات دەوڵەمەندتر بوو. چەندین پاشای ئەوروپاش دانیان نا بە شوێنکەوتوویی خۆیان بۆ پاپا. لەوانە پاشای ئینگلەکتەڕا و ئەڕاگۆن و پۆرتوگال و سوید و دانیمارک و پۆڵەندا و چەندێکی تر. هێزی ترسێنەری دادگاکانی پشکنین ئامێرێکی کارا بوون لە دەست پاپاوە تا لە هەر کەسێک بدەن کە لە دەسەڵاتداری دەربچن و ڕەخنە لە کارەکانی بگرن. جا لە سەردەمی پاپا ئەنوستنی سێیەمدا ئەو دادگایانە هەزاران ئەلبیجینسییان لە باشووری فەڕەنسادا سووتاندن. هەروەک پاپەویت چاڵاکی دۆمینکان و فەرەنسیسەکانی ملکەچی تەواوی پاپەویت دەکرد. پاش مردنی ئیمپڕاتۆر هێنری چوارەم پاپا دووبارە کەوتە دەستوەردانە هەڵبژاردنی پاشاکانی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی پیرۆز، بەڵام جارێکی دی ململانێی نێوان هەردوولا لە سەردەمی ئیمپڕاتۆر فریدریکی دووهەمدا 1212 ی میلادی تاکوو 1250 ی میلادی نوێ بوویەوە و پەیوەندی لەگەڵ پاپا گریگۆری نۆیەمدا 1227 ی میلادی تاکوو 1241 ی میلادی داڕما و ململانێی نێوانیشیان بۆ ماوەی 15 ساڵ بەردەوام بوو. فریدیچی دووەمیش هێرشی بردە سەر میلان و ڕۆما و پاپا ناچار بە جەنگ بوو بڕیاری بێبەشکردنی لە ڕووی ئیمپڕاتۆڕیەتدا دەرکرد. پاپا ئەنوسنتی چوارەمی جێگرەوەشی درێژەی دا بە ململانێی لەگەڵ ئیمپڕاتۆردا و بەوەشەوە نەوەستا، بەڵکو ئەو کوڕە پاپەویەی لە لیۆن لە ساڵی 1245 ی میلادیدا بەسترا فریدرکی سەرکۆنە کرد و بەوە تاوانباری کرد کە ملهوڕ و لادەرە و پێویست ناکات کەس ملکەچی بێت. پاپەوی جەنگێکی خاچپەرستی دژ بە ئیمپراتۆر ڕاگەیاند و لە ساڵی 1248 ی میلادیدا لە نزیک پاڕما ئیمپراتۆر شکستی خوارد و دوو ساڵ دوای ئەوەش مرد. دوای مردنی ئیمپراتۆر فریدریچی دووەم ئەڵمانیا دووچاری چەند ململانێیەکی ناوخۆیی بوویەوە و ئیمپراتۆریەکی واش لە ماوەی 20 ساڵ دواتردا نەهات. پاپەویەتیش هەموو ئەمانەی لە بەرژەوەندی خۆیدا قۆستەوە و هەژموونی خۆی بەسەر ئیتاڵیادا سەپاند. بەڵام پاپەویت لە سەدەی دواتر و لەگەڵ گواستنەوەی پێگەی خۆی بۆ شاری ئەفنیۆنی فەڕەنسی شانوشکۆی خۆی لە دەست دا، چونکە لەوێ پاپاکان ملکەچی پاشاکانی فەڕەنسا بوون. بارەکەشی دوای دابەشبوونی نێو ڕیزەکانی لە ساڵی 1378 ی میلادیدا بەوەی هەڵبژاردنی دوو پاپا لە یەک کاتدا باری داڕما، پاپایەکیان ئیتاڵی و ئەوی دیکەش فەڕەنسی بوو. لە ئەنجامی ئەمەشدا پاپەویت شان و شکۆی خۆی لە نێو خەڵک لە دەست دا و کۆڕی کۆنستانت توانی بە هەڵبژاردنی مارتنی پێنجەم 1417 ی میلادی تاکوو 1431 ی میلادی یەکبوونی پاپەوی خۆی بگێڕێتەوە. بەڵام پاپەویت لە سەدەی یازدەیەمدا بەرەوڕووی لێشاوێکی بزووتنەوە ئایینیە چاکسازییەکان و ژمارەیەک قەوارەی سیاسی نەتەوەیی بوویەوە کە بوونە بەربەستێک لە بەردەم دەستوەردانی لە کاروباری وڵاتانی ئەوروپادا، بەڵکو کۆڕە کلێساییەکانیش هەوڵیاندا سنوور بۆ دەستڕۆیی پاپەویت دابنێن و پاپاکان ملکەچی قەڵەمڕەوی خۆیان بکەن، ئەو هۆکارانە و چەندێکی دیکە ڕێخۆشکەر بوون بۆ بەرپابوونی بزوتنەوەی چاکسازی ئایینی لە ئەوروپا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. کڵێسا، لاپەڕە 72. ڕۆما لە مێژووی کڵێسادا هەر لە سەدەی دووەمی میلادیەوە پێگەیەکی تایبەتی داگیر کردووە و توانیویەتی پێگەی ڕێبەری بگرێتە دەست بەوەی پایەی سەرۆکی ئوسقۆفەکانی ڕۆما میراتی پێگەی قەدیس بوترسە. چەند هۆکارێک بەشدار بوون لە کەڵەکەبوونی ئاڕاستەکانی کڵێسا و دانانی تایبەتمەندییەکانیدا دیارترینیان بریتین لە. یەک، ئەو لاوازییە سیاسییەی کە لە ماوەی سەدەی چوارەمی میلادی لە نێوەندەکانی ئیمپڕاتۆریەتدا کەڵەکە بوو. لە کاتێکدا کڵێسای بێزەنتی بە شێوەیەکی ڕاستەوخۆ ملکەچی پاشاکان و خواستەکانیان بوو. دوو، ئەو فەرهەنگە ژیارییە نەمرەی کە ڕۆما بۆی بەجێ هێشتبوو پلە و پایەی دیاری ڕۆشنبیریشی تا ئەوەی لە مژدەبەری ئایینی مەسیحی لە بەرەکانی ڕۆژئاوای ئیمپڕاتۆریەتدا ڕۆڵی دیاری هەبوو. سەدەی چوارەمی میلادی دەسکەوتی وەرگێڕانی تەواوی ئینجیلی لەسەر دەستی قەشە جیڕۆم لە ڕۆما بەخۆیەوە دی و بوو بە پەیامی گرنگی ناساندنی ئایینی مەسیحیەت لە چوارچێوەیەکی فراواندا. ئەمە وێڕای ئەو چاڵاکیانەی کۆمەڵێک لە پیاوانی دیاری ئایینی خستیانە گەڕ وەک قەدیس ئەمبرۆس 340 ی میلادی تاکو 398 ی میلادی کە پایەی سەرۆکی قەشەکانی میلانی لە ساڵی 374 ی میلادی بەدەست هێنا و توانی بەرگری لە پایەی کڵێسا و گرنگی ڕۆڵی کار و دڵنیایی بکات. یان قەدیس ئۆکەستین 354 ی میلادی تاکو 430 میلادی کە گرنگیەکەی لە ئەمبرۆزی مامۆستای کەمتر نەبوو. ئەو چەندین هەڵوێستی دیاری بەرامبەر بە خاوەن بیر و باوەڕە جیاجیاکان هەیە. ڕووخانی ڕۆما لە ساڵی 410 ی میلادی لە سەر دەستی قوتە ڕۆژئاواییەکان کاریگەری ڕوونی لەسەر ئۆکەستین هەبوو تا کتێبی شاری خودا لە ماوەی نێوان 413 ی میلادی تاکو 426 ی میلادیدا بنووسێت و تێیدا بەرگریی ئایینی مەسیحییەکان بکات بەرامبەر بە تۆمەتەکانی بتپەرستان لە بەرامبەریدا بەو پێیەی ئەو بەرپرس بێت لە ڕووخانی ڕۆما بەهۆی ئەو ڕێنماییە نەوازیشانەی کە بانگەوازی بۆ دەکرد. ئاماژە بەوە دەدات کە مەسیحییەت چەمک و مەبەستی پاراستنی یەکبوونی کۆمەڵگا و دەسەڵاتی بەها چاکەکان و بوونی بەختەوەری تێدا لەخۆ گرتووە. ئەم مەبەستەش ناکرێت ڕەخنەی لێ بگیرێت یان دەستکاری بکرێت. لە کاتێکدا لۆمە و تۆمەت پێویستە دژ بە ئایینی بتپەرستی ئاڕاستە بکرێت کە قوڕبەسەری و لاوازی خستە جەستەی ئیمپڕاتۆریەتەوە. کتێبەکەی ئۆکەستین تەنها بەرگری لە مەسیحیەت نەکرد، بەڵکو چەندین لایەنی نەزەری لە سەر چەمکی مێژوو و بزووتنەوەکەی بە پێی ئایینی مەسیحیەت نیشانداوە و جەختی لەوە دەکردەوە کە دەسەڵات دەبێت مەسیحی بێت. چونکە بڕوا بوونە بە خوای تەنها لە پێناو وەستانی لە پاڵ چاکەدا لە ململانێی بەردەوامی دژ بە خراپەدا. پاپا لیۆی یەکەم 440 ی میلادی تاکو 461 ی میلادی ڕۆڵێکی گرنگی بینی لە بەرز ڕاگرتنی پلەوپایەی قەدیسی ڕۆژئاواییدا لەبەر ئەم هەڵوێستە دلێرانەی لە بەرەو ڕووبەڕووبوونەوەی چەندین کێشەدا گرتیەبەر. کە گرنگترینیان ئەو ڕۆڵە دیارەیە کە لە دانوستانەکانی لەگەڵ ئەتیلا بینی و ڕازی کرد تا لە شاری ڕۆما پاشەکشە بکات. هەروەک بە شێوەیەکی دیار بەشداری کرد لە کەمکردنەوەی زیانی داگیرکاری وەندالەکان بۆ ڕۆما لە ساڵی 455 میلادیدا. پاپا گلاسیۆسی یەکەمیش 492 ی میلادی تاکو 496 ی میلادی لەوانەی پێشتری گرنگی کەمتری نییە. چونکە بیردۆزەی دوو شمشێرەکە هەیە کە تێیدا ئاماژە بەوە دەدات دەستەڵات بۆ دوو بەش دابەش بووە، گیانی و دونیایی. دەسەڵاتی گیانیش لا پێشتر و گرنگترە، چونکە دەسەڵاتدارانی دونیایی ملکەچی دەسەڵاتدارانی گیانین، چونکە گیانییەکان لەبەر پەیوەندیان بە خواوە زیاتر دەمێننەوە. لە سایەی ئەو وێرانیەی لە سەردەستی قوتە ڕۆژئاواییەکان و هەڵمەتە یەک لە دوای یەکەکانی هۆزە لۆمباردیەکان و بڵاوبوونەوەی دەرد و نەخۆشیەکان تووشی شاری ڕۆما بوو، ڕۆڵی پاپا گریگۆری یەکەم 590 ی میلادی تاکوو 604 ی میلادی دەرکەوت و توانی بەرگری ڕۆما بکات لە ڕووی لۆمباردیەکاندا دوای ئەوەی لە ساڵی 593 ی میلادیدا پەیماننامەیەکی لە گەڵیاندا ئیمزا کرد. دوای ئەوەی دەسەڵاتە سیاسییەکان هەر ڕۆڵێکی کارای ناو ڕۆمایان لە دەستدا، کاریشی کرد بۆ بڵاوکردنەوەی مەزهەبی کاثۆلۆکی لە نێوان قوتە ڕۆژئاواییەکان و لۆمباردییەکان و ئینگلیز و سەکسۆنەکاندا. کڵێسا لە سەرەتای کاریەوە کەوتە دنیا نەویستی و ساکاری و کاری بەو چەمکانە دەکرد کە ئایینی مەسیحی جەختی لێدەکردەوە. کڵێسا ڕێکخستنە سەختەکان و یەکە گەورەکانی نەدەزانی. جا کڵێسا لە سەرەتایەوە تەنها ئوسقوف و قەسیس و شوماسی هەبوو. بەڵام بڵاوبوونەوەی فراوانی مەسیحیەت و کەڵەکەبوونی ئەو سامانەی پێشکەشی دەکرا بۆ یارمەتیدانی هەژاران، وێڕای ئەو زەویە فراوانانەی لە لایەن پاشاکانەوە وەک دیاری لە پێناو بەدەستهێنانی بەرەکەت و سەرکەوتن بە ڕازیکردنی پیاوانی ئاینی پێشکەشی کڵێسا دەکرا. کاری مانەوەی سیستەمی کۆنی قوڕس کرد و باری نوێی گرنگی دەرکەوتنی چینێکی نوێی کارمەندانی سەپاند بۆ کارگێڕی ئەو ماڵ و مڵکانە و ڕێکخستن و دابەشکردنیان و کارکردن تێیاندا. بەهۆی کاریگەربوون بە ڕێکخستنە زاڵە کارگێڕیە ڕۆمانیەکان کڵێسا چەندین چوارچێوەی سیستەمی بیڕۆگراتی لە کاردا وەرگرت تا ئەوەی پایەیەکی نوێی ئاینی کەوتە بەرچاوی خەڵک کە بریتی بوون لە بەتریک و پێنج بەتریک لە بەتریکە سەرەکیەکانی جیهانی ئیسلامی دانران کە بریتی بوون لە، ڕۆما، قوستەنتینیە، ئەنتاکیە، بەیتولمەقدیس، ئەسکەندەریە. ئەوانیش بۆ چەند ولایەتێک دابەش دەبوون و سەرۆکی ئوسقوفەکانیش کاروبارەکەی بەڕێوە دەبرد. ئەمەش دابەشبوونێکی تری لێدەکەوتەوە کە ئوسقوف بە ڕێوەی دەبرد. ئەویش دابەش دەبوو بۆ ئەبرەشیان کە قەسیسێک بەڕێوەی دەبرد. ژیانی پیاوانی ئاینی فرەجۆری بەخۆیەوە دی و دەستەیەکیان ڕوویان کردە پەیڕەوی ژیانی ئاسایی خۆیان لە ڕوانگەی بەشداریکردن لە ژیانی گشتی یان چاڵاکی سیاسیدا. هەندێکی دیش جەختیان لەسەر پەرستشەکان و کاروباری ئاینی دەکردەوە تا گەیشتنە ئاستی کەنارگیری ڕاهبانیەت و دوورەپەرێزی لە هاوسەرگیری. هەوڵی سەرەکی ئەمانە جەختکردنەوە بوو لە مژدەبەری ئاینی مەسیح لە بەرە جیاجیاکاندا. بەڵام گەشەسەندنی دواتری قورسیەکان لەو فرەجۆریەدا بەخۆوە دی، چونکە کۆڕ و کۆنگرە ئاینیەکان مەرجیان دانا تا پیاوانی ئاینی نەریتە یەکلاکەرەوەکان بگرنەبەر تا ئەوەی لە سەدەی سیازدەی میلادیەوە پیاوانی ئاینی بە تەواوەتی لە هاوسەرگیری بەدوور بوون. ئوسقوفەکان لە دامەزراندنی کڵێسا ئایینییەکاندا ڕۆڵێکی کارایان بینی و سوودیان لە سروشتی پەیوەندییان بە فەرمانڕەوایانی بەشەکانەوە وەردەگرت تا یارمەتی دارایی بۆ بنیاتنانیان وەربگرن. بۆیە ڕۆڵی گرنگی سەرپەرشتی و کارگێڕیان گرتە دەست. تەنانەت لە دەستبەسەراگرتنی ئەو سەرچاوە داهاتیانەی کە دەڕژانە ناو خەزێنەکانی کڵێساوە. قەشەکانیش بە پشکێکی دیاریکراوی دەسکەوتەکانی کڵێسا ڕازی بوون. بەڵام جەختکردنەوەی یەکەکان لە بەشە جیاجیاکانی ئەوروپا گرنگیەکی زیاتری بە قسەسەکان بەخشی و ئیدی ڕۆڵی پەیوەندی نێوەندیان لە نێوان گەورەپیاوانی ئاینی و خەڵکی کارگەری هەرێمەکاندا دەبینی. تا ئەوەی چەندین مەرجی قوڕس و یەکلاکەرەوە بۆ دانانی قەسیس دانراون لەوانە مەرجی زانست و تەمەن. بەڵام جێی باسە ئەم کارە نەبوویە هۆی ئەوەی چەند قەسیسێکی نەزان و گەندەڵ دەرنەکەون. جیاوازی و ناکۆکی مەزهەبی تا ئاستێکی دوور و ڕۆڵی هەبوو لە قوڵکردنەوەی ئاستی جیاوازی و دابەشبوونەکانی نێوان بەتریکە مەسیحییەکاندا و بزوتنەوەیەکی دژ بە پەرستشی وێنە پیرۆزەکان ئایقۆنەکان لە قوستەنتینیە و بڵاو بوویەوە و ماوەی نێوان 726 ی میلادی تا 843 ی میلادی گرتەوە. چەند هۆکارێکی ئاینی و سیاسیش لە دەرکەوتنی ئەو بزوتنەوانەدا بەشدار بوون. چونکە ئەو تەنگ و چەڵەمە و ململانێ سەختانەی تووشی خەڵک بووبوون کاریگەری قووڵیان هەبوو لە ئاڕاستەکردن بەرەو ڕاڤەی ئاینی بۆ ئەو دیاردانە. ئەگەرچی ئەوانە تەنها تووڕەیی خوا بۆ بەندەکانی نیشان دەدەن، چونکە بەندەکان لە ڕێگەی ڕاست و ڕەوادا لایانداوە، بەوە خەڵکی بە دوای بەرەکەتی جێدەستی قەدیسەکان و خۆڵی دەوری گۆڕەکان و وێنەکانیاندا دەگەڕان و داوای شیفا و سەرکەوتن و بردنەوە و ڕەزامەندیان لە وێنەکانی مەسیح و مەریەمی عەزڕا دەکرد. قوستەنتینیە بەرەنگاربوونەوەی نێوان دوو قەڵەمڕەوی بەخۆیەوە دی، یەکەمینیان گەیشتنی ئەو پاشا بنەڕەتییانە بوو کە دەگەڕانەوە بۆ ئاسیای بچووک و ئەرمینیا کە بەهۆی کاریگەری کەش و هەوای ئەوێوە دژی هەر دیاردەیەکی ڕازاندنەوە یان چوون بەرەو پیرۆز دانانی وێنەی قەدیسەکان بوون. ئەوانە یارمەتی و پاڵپشتی سوپایان هەبوو بەو پێیەی یەک بنەڕەتیان هەبوو، دووەمیش لەگەڵ پیرۆزکردنی وێنەی قەدیسەکاندا بوون و پێیانوابوو کاریگەری ڕۆحی ئەوە دەکاتە پلەیەکی بەرز و گرنگی لای هەموو ئەو کەسانەی خوێندەواریان نییە. ململانێکە ئەوکات توندتر بوویەوە کە پاپا قوستەنتینی یەکەم لە ڕۆما وەرگرتنی وێنەی فلیبکوسی ئیمپڕاتۆری بێزەنتی بەرپەرچ دایەوە و ئامادە نەبوو لەسەر دراوی ڕۆمانی هەڵکۆڵدرێت و ناوی ئیمپڕاتۆر لە نوێژەکانی ناو کڵێسادا لابرا. مەزهەبی کاثۆلۆکی لە ڕۆما لە ساڵانی 1054 ی میلادیەوە و لە ماوەی پاپا لیۆی نۆیەمدا 1049 ی میلادی تا 1055 ی میلادی دەرکەوت. دەسەڵاتی کڵێسای ناو ڕۆماش لە ڕوانگەی میراتگری قەدیس بوترۆسەوە بوو کە بە نزیکترین هاودەمی سەیدی مەسیح دادەنرێت. لێرەوە پاپا بوویە خاوەن قەڵەمڕەوی ئایینی و سیاسی بەسەر هەموو پاشا و گەورەکانی ئەوروپای ڕۆژئاواییەوە کە لەمەشدا ماڵ و سامان و زەوی بەرفراوان پاڵپشتی بوو تا ئەوەی دەکرێت بڵێین لەو ماوە و سەردەمەدا گەورەترین دەرەبەگی ئەوروپای سەدەکانی ناوەڕاست بوو و ململانێی نێوان دەسەڵاتی ئایینی و سیاسی لە بەهێزترین شێوەکانی خۆیدا کەوتە سەر ڕوو بە پاشاکانیشەوە هەمووانی وەک چەند ژێردەستە یان هاوڵاتیەکی مەسیحی سەیر دەکرد. کە لە کڵێساوە بەرەکەت و چاکە و ڕەزامەندی وەربگرن. بەمە تەنها چەند شوێنکەوتەیەکی ملکەچن لە کاتێکدا پاشاکان بە هەموو توانایەکیانەوە هەوڵیان دەدا دەسەڵات و سەربەخۆیی خۆیان بچەسپێنن. کۆبوونەوەی سامانی زۆر لای پاپا کاریگەری ڕوونی خۆی هەبوو لە زیادبوونی قەڵەمڕەوی دەسەڵاتیدا تا ئەوەی پێگەی پاپەوی لە شکۆدا زۆر لە شکۆشکی پاشاکانی ئەوروپا گەورەتر بوو. ئەمە وێڕای ژمارەی بەرفراوانی ئەو کارمەندانەی لە خزمەتی پاپا و جێبەجێکردنی بڕیار و فەرمانەکانیدا بوون. ئەگەریش پاشاکان ڕۆما و مێژووی گەورەی ڕۆمایان بۆ مایەوە ئەوا کڵێسا گەورەیی ژیاری ڕۆمانی و پەیڕەوی دەزگای کارگێڕی ورد و یەکلاکەرەوەی بۆ مایەوە. دیمەنەکانی خراپ و گەندەڵی و لاوازی لە بونیادی گشتی کارگێڕی کڵێسادا بەرە بەرە لە سەرەتاکانی سەدەی یازدەهەمدا دەرکەوتن و چەندین دەستێوەردانی زۆر وردی وردەکاری کڵێسا و پایەی پاپایش دەرکەوتن تا ئەوەی بوویە جێی ململانێی نێوان خاوەن قەڵەمڕەوان تا ئاستێک دەکڕدرا و دەفرۆشرا. لە کاتێکدا دیاردەکانی خۆشگوزەرانی و گەندەڵی و پاڵدانەوەی کارگێڕی لەو سیفەتانە بوون کە لەگەڵ چالاکییەکانی کارگێڕی کڵێسادا بوون. کڵێسا لەو دەردەسەریەی ڕزگاری نەبوو تا ئەوەی پاپا لیۆی نۆیەم هات و بڕێک لە شان و شکۆ لە سەرخۆیی پێشووی کڵێسای گێڕایەوە. پاپا گرێگۆری حەوتەمیش سوور بوو لەسەر سەربەخۆیی قەڵەمڕەوی کڵێسا و بە تەواوەتی دژ بە هەر دەستێوەردانێکی کاروباری بوو لەلایەن دامەزراوەی سیاسییەوە. ئەمە وێڕای هەوڵی فراوانکردنی قەڵەمڕەوی بەسەر خاکی ئیتاڵیادا. لە ململانێی نێوان کڵێسا و ئیمپڕاتۆڕیەتدا پەیوەندی پێکهاتوویی نێوان پاپا گریگۆری حەوتەم و هنری چوارەمی ئیمپڕاتۆڕی ئەڵمانیا دەردەکەوێت کە پاپا لە ساڵی 1075 ی میلادیدا بڕیارێکی دەرکرد کە بەو پێیە دەبوو ئیمپڕاتۆڕ دەستوەرنەداتە دانانی پیاوانی ئاینی یان کاروباری هەرێمەکانەوە تا ئەوەی ئیمپڕاتۆڕیش پەنای بردە بەر کۆمەڵێک لە پیاوانی کۆڕی ورمز لە ساڵی 1076 ی میلادیدا تا بڕیارێک دەربکەن بەو پێیە پاپا لە پایەکەی لاببەن. بەرامبەر بەوە پاپا بڕیاری بێبەشکردنی کڵێسای لە ڕووی ئیمپڕاتۆر و دەرکردنی لە ئەندامیەتی مەسیحیەتدا دەرکرد، بەمە ئیمپڕاتۆر خۆی چوو بۆ ڕۆما بۆ لای پاپا و پۆزشی بۆ هێناوە تا لێی خۆش بێت. مێژوونووسان بەو ڕووداوە دەڵێن کابوسە کە ئاماژەیە بە سەرکەوتنی کڵێسا بەسەر دەسەڵاتەکانی ئیمپڕاتۆردا. دواتر کڵێسا توانی قەڵەمڕەوی خۆی بەسەر واقعی سیاسیدا بڵاو بکاتەوە ئەمەش لە ڕێی کەسایەتی پاپا ئوریانی دووەمەوە، 1088 ی میلادی تاکو 1099 ی میلادی کە بانگەوازی دەکرد بۆ ئەنجامدانی هەڵمەتی خاچپەرستی بۆ سەر ڕۆژهەڵاتی ئیسلامی. ئەمەش لە کۆنگرەی کلیرمۆنتی ساڵی 1095 ی میلادیدا بوو. پاپا لە هەڕەشەی پاشاکانی ئەوروپا لە بێبەشکردنی مەسیحی دەستی نەگرتەوە و هەڕەشەی کرد لە فلیپی یەکەمی پاشای فەڕەنسا و ولیەمی دووەمی پاشای ئینگلەکتڕا. ئەمە وێڕای پەیوەندی خراپی لەگەڵ هنری چوارەمی ئیمپڕاتۆڕی ئەڵمانیا. بە پێی هەوڵەکانی دەرچوون لە دەسەڵاتداری کڵێسا ئیمپڕاتۆر فریدریک باربروسا هەوڵیدا دەست بگرێت بەسەر ئیتاڵیادا، بەڵام پاپا ئەسکەندەری سێیەم 1159 ی میلادی تاکو 1881 ی میلادی توانی لە ساڵی 1176 ی میلادیدا بەسەر ئیمپڕاتۆردا زاڵ بێت. پاپا ئەنوسنتی سێهەمیش 1198 ی میلادی تاکو 1216 ی میلادی هەموو پاشاکانی بە شوێنکەوتەی خۆی دانا و هیچی دی، بەڵام ئەو بارودۆخە لە بەرژەوەندی کڵێسادا نەمایەوە و فلیپی وەسیمی پاشای فەڕەنسا 1285 ی میلادی تاکو 1314 ی میلادی توانی سەرکەوتن بەسەر پاپا یونیگاسی هەشتەم 1294 ی میلادی تاکو 1303 ی میلادیدا بەدەست بهێنن. بەمە قۆناغێک دەستی پێکرد کە پاپا بۆ دەرەوەی ڕۆما دوور خرایەوە، ئەمە لە ماوەی نێوان ساڵانی 1305 ی میلادی تا 1378 ی میلادیدا بوو. هاوڵاتیانی مەسیحی لەوەوە تێگەیشتن کە کڵێسا هێندەی بووە بە دامەزراوەیەکی سیاسی و مەبەستی قۆرخکردنی قەڵەمڕەو و ماڵ و سامان و دەستەڵاتە، هێندە خاوەن دەستەڵاتی ڕۆحی نییە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. دەرکەوتنی دێر، لاپەڕە 79. ئەو سەردەمەی کە قەڵەمڕەوی مەسیحی بەرە بەرە لە ئیمپراتۆریەتی ڕۆمانیدا زیادی دەکرد، سەرهەڵدانی بزووتنەوەیەکی ئایینی بە خۆیەوە دی کە لە سەرەتادا لە کڵێسا جیا بوو، بەڵام هێندەی نەبرد کە بوو بە بەشێکی بنەڕەتی سیستەمی کڵێسایی. لە ڕاستیدا دەکرێت بڵێین ڕیشەی ژیانی دنیا نەویستی و کەنارگیری لە بنەڕەتە یەکەمینەکانی مەسیحیەتدا هەبووە، جا کتێبی العهد الجدید ئاماژەی هاندانی خەڵکە بۆ کەنارگرتن بۆ پەرستش بە پێی توانایان. ئەمە وێڕای وتەکانی قەدیس پۆڵس لەسەر هاندانی خەڵک بۆ هاوسەرگرتن کە بە پایەیەکی گرنگی پایەکانی ژیانی دنیانەویستی و ڕوهبانیەتی دەزانی. ئەگەر پێشتر باسی چەند دڵسۆزییەکمان کردبێت کە لە ژیان دوورکەوتینەوە بۆ ژیانی ئایینی لە سەرەتاکانی سەردەمی مەسیحیەتدا، بەڵام دەکرێت بڵێین ئەوە ڕەنگێکی ژیانی ئایینی بوو کە لە پێش سەدەی شەشەم لە ڕۆژهەڵاتی مەسیحیدا شتێکی باو بوو. لەمەوە تێدەگەین ژیانی دێری لە بنەڕەتدا ڕۆژهەڵاتی بووە، بەڵکو بەهێزترین کارگێڕی ڕۆژهەڵات بووە بۆ سەر مەسیحیەت. ژیانی دێرەکان پشت دەبەستێت بە ژیانی کەنارگیری و تێڕامان و سەرەتاکانیشی لە سەدەی سێیەمی میلادی لە میسڕ دەرکەوتن، سەرهەڵدانیشی بە چەند دەستپێشخەرییەکی تاکەکەسی چەند پیاوێکی ئایینی بوو وەک جۆرە ناڕەزاییەک لە چەند هاوڕێیەکیان کە دەستیان وەردەدایە کاروباری دنیایی و سیاسی. بەو جۆرە ئەشکەوتەکان و لوتکەی شاخەکان چەندین کەنارگیری لەخۆ دەگرت کە خۆیان بۆ پەرستشی خوا یەکلا کردبوویەوە. ئەو هۆکارانە تاکە هۆکاری ئەو ڕێبازە نەبوون، بەڵکو هەندێکیان لە دەست چەند کێشە و ڕاوەدوونانێک پەنایان بردە بەر شاخەکان و هەندێکی دیکەش بۆ بەدەستهێنانی ناوبانگ و ناودەرکردن بە کەسی چاک و پاک ئەو کارەیان دەکرد. ئەم بیرۆکەیە لەسەر دوانەگیری جەستە و گیان وەستاوە و بە یەکگرتنی ئەو پەیوەندییە باوەڕدار لە پێناو گەشتن بە پلەی پاکبوونەوەی گیانی دەستبەرداری پێویستییەکانی جەستەیی دەبێت. بۆ ئەمەش پشت دەبەستن بە چەند وتەیەکی قەدیس بوترۆس کە جەخت دەکاتەوە لە سەر گرنگی وەلانانی ئارەزووەکان و ڕووچونە ناو کاروبارە هەستیەکان. بەڵکو باوەڕداری چاک بە پێی وتەکانی قەدیس بوترۆس دەبێت بە هەموو پێکهاتەکانیەوە بەرەو پەرستشی خوا بچێت. هەندێ لە ڕوهبانەکان کۆمەڵێک لە دنیا نەویستانیان کۆ دەکردەوە تا لە پەرستگاکانیاندا کار و پەرستش بکەن بەو واتایەی خۆ دابڕێن بۆ خوای گەورە بە بێ کاری بەسوود نابێت. لەوانە ئەنتۆنی و باخۆمیۆس بوون لە کاتێکدا باسیل کاری دەکرد بۆ ڕێکخستنی کاروباری دێرەکان ئەو ئاماژە دەدات بە گرنگی بەشداریکردن لە پەرستش و کاری خۆبەخشی بە کۆمەڵدا. لە سەدەی چوارەمی میلادیدا بیرۆکەی دێرەکان بە هەوڵی ئەپناسیۆس برایە ناو ئیتاڵیا، بەڵام لە ماوەی سەدەی شەشەمی میلادیدا لە سەر دەستی قەدیس بندیکت ئینجا بڵاو بوویەوە. ئەم کەسە کەوتە ڕێکخستنی کار و بارەکانی و دەرهێنانی لە چوارچێوەی کەنارگیرییەوە بۆ بواری کارکردن و بەشداریکردن و هەستکردن بە کێشەکانی کەسانی دی. خاڵی هەنگاونانیشی لەو دێرە ئەژمار دەکرد کە خۆی لە مۆنت کاسینۆ لە ساڵی 529 ی میلادیدا دایمەزراندبوو تا بوو بە نموونەیەکی سەرمەشق. وێڕای ئەو ژیانە ساکار و دنیا نەویستەی بزووتنەوەی دێری لەسەری دامەزرابوو بەڵام بەرەو گەیشتنە گەندەڵی و لێکهەڵوەشانی بنیادە گشتییەکانی دەچوو بەتایبەت ئەو بارودۆخە هەموو ئەوروپای گرتبوویەوە. بەتایبەت دوای کۆتاییهاتن بە ئیمپڕاتۆڕیەتی شارلەمان. بەوجۆرە بزووتنەوەی چاکسازی لە سەر دەستی چەند پیاوانێکی ئایینی دەستی پێکرد کە دیارترینیان بزووتنەوەی کڵۆنی کە ولیەم تەقی لە شاری کڵۆنی لە ساڵی 910 ی میلادی دایمەزراند. ئەو بنەڕەتانەی لە سەری دامەزرابوو بریتی بوو لە یەکخستنی پەیوەندی لەگەڵ کڵێسا و زیادەی کاتی پەرستش لەگەڵ ڕێگری تەواوی هەر پەیوەندییەک کە دەبوو لەگەڵ بەرە عەلمانییەکاندا بێت. پاشان دێرەکان سەر بە بزوتنەوەیەکی بڵاو بوونەوە و هەندێ جار ژمارەیان دەگەشتە 200 دێر. جێی ئاماژەیە کڵۆنیەت بە ڕەهایی بۆ چاکسازی دێر و دامەزراوە پەیوەستەکانی بەس نەبوو، بەڵکو لە سەدەی یازدەهەمدا بەرەو ئەوە دەچوو کار بکات لە پێناو چاکسازی باری خودی کڵێسادا. ئەو ماوەی بوژانەوەی کە بزوتنەوەی کڵۆنی پێیدا تێپەڕبوو زۆر درێژەی نەکێشا و خێرا بوو بە قوربانی بڵاوبوونەوەی گەندەڵی و ڕووچوونی پیاوانی گەورە لە ناو خۆشیەکانی ژیان و کۆکردنەوەی پارە و ساماندا. دوای ئەوەی بزوتنەوەیەکی نوێ سەری هەڵدا کە جۆرە چاکسازیەکی تێدا بوو. ئەویش بزوتنەوەی کامال دۆڵی بوو لە ساڵی 1072 میلادیدا کە کڵێسا دانی پێدانا. ئەمەش ئەندامانی بزوتنەوەی کڵۆنی کەنار خست و دەرفەتی کۆبوونەوەی پێنەدان مەگەر لە کاتەکانی نوێژدا نەبێت. لەپاڵ ئەمەشدا بزوتنەوەی کارمیتر زیانیە لە ساڵی 1084 میلادیدا دەرکەوت کە جەختی دەکردەوە لەسەر دنیا نەویستی بە شێوەیەکی ورد و یەکلاکەرەوە. سەدەی دوازدەیەمی میلادی دەرکەوتنی بزوتنەوەیەکی سترسیانی بەخۆیەوە دی لە سەروو هەمووشیانەوە قەدیس بەرنارد 1101 ی میلادی تاکو 1153 ی میلادی کە هەوڵی دەدا گرنگی کارکردنی ڕوهبانەکان لە کارە کشتوکاڵیەکاندا بخاتەڕوو لە پێناو دابینکردنی خۆراکی پێویست بۆیان. تا ئەوەی چەند دێرێک تایبەتمەندی بەرهەمهێنانی چەند دەستکەوتێکی کشتوکاڵیان هەبوو، بەڵام ئەو بزوتنەوەیە بەرەو ڕووی گەندەڵی بوویەوە وەک چۆن دووچاری بزوتنەوەکانی تریش بووبوویەوە. بزوتنەوەی دێری بەردەوام چەندین بزوتنەوە و ڕێکخراوی نیشان دەدا کە دیارترینیان لە ماوەی سەدەی سیازدەهەمدا بزوتنەوەی فەرنسکانی بوو کە کڵێسا لە ساڵی 1223 میلادیدا دانی پێدانا و لە چەندین دەوڵەتی ئەوروپی وەک ئیسپانیا و بەریتانیا و هەنگاریادا بە شێوەیەکی فراوان بڵاو بوویەوە. یان بزوتنەوەی دۆمەنیکانی کە لەسەر بنەڕەتی موژدەبەری مەسیحی دوور لە بیری هەرتەقەکاری دەکرد و پشتی دەبەست بە شێوەکاری ئامۆژگاری و جەختکردنەوە لەوەی هەژاری گیانەکان پاک دەکاتەوە. لە ساڵی 1212 ی میلادیدا یەکەم دێری کرایەوە. ئەوەی ئەو دوو بزوتنەوەیە لە یەکتر جیا دەکاتەوە ئەو هەوڵە ڕوونەیە کە لە پێناو بڵاوکردنەوەی مەسیحیەت لە نێو هۆزی مەغۆلیەکانی ئاسیادا خرایە گەڕ، وێڕای کاریگەری ئەو ڕۆشنبیریە باڵایەی کە لە سەرهەڵدانی زانکۆ زانستیەکانی نێو ئەوروپای وەرگرتبوو. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. باسی چوارەم، بەربەرەکان و ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی، شانشینە جەڕمانیەکان، لاپەڕە 83. پێشتر ئەوەمان ڕوون کردەوە کە چۆن لە کۆتاییەکانی سەدەی سێیەم و سەرەتاکانی سەدەی چوارەمەوە دیاردەکان ئەوەیان پێ دەوتین کە ڕووی مێژووی کۆن بەرەو ڕووی گۆڕانێکی زۆر بۆتەوە. چونکە دانانی ڕەسمی قوستەنتین بە ئایینی مەسیحیەتدا بە هەنگاوێکی وا دادەنرێت کە دیدە خراپەکانی دواتری خۆی هەبێت، بەڵکو ئەو ڕووداوەیە کە گرنگیەکی زیاتری لە مێژووی ئەوروپا و لە ماوەی نێوان دەرکەوتنی ڕۆما و بەدیهێنانی سەرکردایەتیەکەی لەلایەک و نێوان دەرکەوتنی ئیسلام و بڵاوبوونەوەی لەلایەکی دیکەوە داڕنیوە. هێندە بەسە بڵێین ئەو دانپێدانانە و بڵاوبوونەوەی ئاشتیانە و خێرای مەسیحیەت بەڵگەی ئەوەیە پاڵپشت و بنەمایەکی گەورەی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی بەرەو ئەوە دەچێت لە بەردەم بیر و باوەڕێکی نوێ و ڕاوبۆچوونێکی نوێدا دابڕمێت کە ئامانجی هەموویان ڕێکخستنی پەیوەندی نێوان خوا و مرۆڤ و نێوان فەرمانڕەوایان و هاوڵاتیان و نێوان خەڵکان خۆیانە لەسەر چەند بنەمایەکی تەواو جیاواز لەوانەی جیهانی کۆن. گواستنەوەی پایتەختی ئیمپراتۆریەتی ڕۆمانیش لە ڕۆماوە بۆ قوستەنتینیە کاریگەرییەکی لە گۆڕینی ڕوخساری جیهانی کۆندا لەوی پێشوو کەمتر نییە، چونکە هاوسەردەمانی ئەو ماوە مێژوویە وەک نووسینە مێژووییەکان دەیخەنە ڕوو. هەست بەوە دەکەن کە ڕابردوو بەرەو داڕمان چووە، تا لە شێوەیەکی نوێدا بچنە ناو ئەو جیهانە نوێی تەنگی پێهەڵچنیون و دیاردەکانی لەو دیاردانەی پێشتر جیاوازن کە خەڵک لە سەریان ڕاهاتووە. خەڵکی لە دەوری ئەو دیاردانە کۆبوونەوە تا ببینن ڕۆمانی لانکەی پاشا گەورەکان و شاری نەمر و پێشەوای ڕۆژهەڵات و ڕۆژئاوا و دروشمی ژیار و شارستانیەت، ببێتە هێمایەکی بەربەریەت و دواکەوتوویی لە کتوپڕێکدا بەرەو ڕووی دواکەوتن بێتەوە دوای ئەوەی پاشاکان بەجێیان هێشت. لە کاتێکدا پاشاکان لە کەناراوەکانی بسفۆر شارێکی نوێیان بنیات نا قوستەنتینیە تا وەک ئەوەی بنیاتنەرەکانی دەیانویست ببێتە شاری ڕۆمانی نوێ کە بەتەنها شیاوی ئەوە بێت گەورەیی و شکۆی ڕۆمانی کۆن بە میرات بگیرێت. ئەو مۆرکە میراتگریەی کە حکومەتەکەی ئیمپڕاتۆر قوستەنتینی ڕۆمانی هەیبوو پەیوەندی هەیە بەو ڕووداوانەوە بە جۆرێک لەو سەردەمە نوێیەدا ئیمپڕاتۆریەت پشتی بە مافی میراتگری دەبەست. وێڕای پاڵپشتی خوا و پیاوانی کڵێسا بەو جۆرە ئەو قۆناغە سەرهەڵدانی هزرێکی بنەڕەتی بەخۆیەوە دی کە بەردەوام ژیاری یۆنانی ڕۆمانی کە هاوڵاتیانی گەڕابوو جیا دەکردەوە و پاش قوستەنتین هاوڵاتیانی چەوساوەی دوو پێگەی ئازادی جیهانی یۆنانی و ڕۆمانی دەرفەتیان بۆ کرایەوە و بیرۆکەی هاوڵاتیبوون هات بەو واتایەی هەموو ئەندامانی ئیمپڕاتۆریەت لە شوێنکەوتەیان بۆ ئیمپڕاتۆریەت یەکسانن. ئەو دیاردانە و چەندین ڕەوت و ڕووداوی دیکە لە کۆتاییەکانی سەدەی سێیەم و سەرەتاکانی سەدەی چوارەم لە سەر شانۆی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی دەرکەوتن. زۆربەی مێژوونووسانیان وا لێکردووە تا پێیان وابێت ئەوروپا لەو ماوەیەدا بە قۆناغی گواستنەوەیەکی گەورەدا تێپەڕ بووە کە لە سەردەمە کۆنەکانەوە هاتووەتە سەدەکانی ناوەڕاست. پێدەچێت ئەو گەشەسەندن و گۆڕانانە مێژوونووسێکی وەک بیۆری یان هان دابێت تا پێی وابێت دەستەڵاتی قوستەنتینی گەورە خودی سەرەتای سەردەمێکی نوێیە هەروەک بۆ دەستەڵاتداری ئۆکستینی گەورەی دامەزرێنەری ئیمپڕاتۆریەتەکەش وایە. دیارە سەدەکانی ناوەڕاست ژیار و قەوارەی خۆیان لە سێ بنەڕەتی سەرەکیەوە وەرگرتووە، فەرهەنگی کلاسیکی بە شێوەیەکی گشتی و ڕۆمانی بە شێوەیەکی تایبەت، مەسیحیەت و کڵێساکەی، جەرمانەکان. جەرمانەکان بەشێک بوون لەو جیهانە بەربەرییە فراوانەی لە زۆربەی لاکانیەوە چواردەوری ئیمپڕاتۆریەتی ڕۆمانیان دابوو کاریان کردە سەر گۆڕینی ڕێڕەو و داهاتووی ئەم ئیمپڕاتۆریەتە. کاتێک لە نیوەی سەدەی دووەمەوە کەوتنە هێرش بردنە سەر ئەو ئیمپڕاتۆریەتە. لە ڕاستیدا دەکرا ئیمپڕاتۆریەتی ڕۆما لە ڕۆژئاوا زیاتر تەمەنی بکردایە و لەسەرخۆ بمردایە، وێڕای ئەو لێکهەڵوەشانە ئابووری و کۆمەڵایەتی و سیاسیەی دووچاری بووبوو. ئەگەر بهاتبا و هێرشی بەربەرەکان نەبوایە کە ئیمپڕاتۆریەتی ڕۆمانیان بەرەو مەرگە دڵنیاییەکەی پێشخست. جێی ئاماژەیە وشەی بەربەری بەو واتایەی ئەمڕۆ بەکاری دێنین هاوواتای دڕندەیی ناگەیەنێت، بەڵکو مەبەستی پێی قۆناغێکی ڕێکخستنی کۆمەڵایەتیی هۆزانییە کە دواتر بەرەو قۆناغی سەقامگیری شانشینی و بنیاتنانی دەوڵەتی سنووردار و چەسپاو نەچووبێت. جا کۆمەڵگای بەربەری زیاتر لە پشت بەستنی بە پەیوەندی هاوڵاتیبوونی نێوان ئەندامانی پشت بە پەیوەندی خوێن دەبەستێت. وێڕای ئەوەش ناکرێت بڵێین ئەو گەلە بەربەریانەی چواردەوری دەوڵەتی ڕۆمانیان دابوو بە شێوەیەکی خراپ و سلبی ژیاون و پێویستیان بە بنەڕەتگەلێکی ژیاری هەبووە، چونکە ئەو گەلانە لە ڕاستیدا چەند نەریتێکی ژیانی تایبەت بە خۆیان هەبووە. ئەو گەلە بەربەریانەش زۆر جیاواز بوون، جا لە باشوور بەربەر لە ڕۆژئاوای ئەفریقیا بوون، لە ڕۆژهەڵات چەند گەلێکی فارسی و لە باکووری باکووری ڕۆژهەڵاتدا کیتییەکان و سارماسییەکان و هۆن و بولگار و ئاڤار و مەجەری و مەغۆل و تورکەکان هەبوون. لە ڕۆژئاواشدا سلاڤ و جەرمان و کلت هەبوون. کە لە شوانکارە ئاساییەکان لە سەرەتادا زۆر لە سنووری ئیمپڕاتۆریەتی ڕۆمانی دوور بوون و لە نێو دەشتەکانی ئاسیادا دەژیان و پشتیان بە ئاژەڵ و وڵاغ دەبەست و لە شوێنێکەوە بۆ لەوەڕگایەکی دی بە پێی بارودۆخی باران و کەش و هەوا شوێنگۆڕکێیان دەکرد. سەختی ئەو بارودۆخە چەند گەلێکی ئاسیایی ناچار کرد تا چەند شاڵاوێکی بەهێز و وێرانکەری تاڵان و بڕی ئەنجام بدەن، ئەوروپاش کەوتە بەر ئەم هەڵمەتانە، چونکە دەشتەکانی باکوری دەریای قەزوین دەرگایان لە بەردەم گەلە شوانکارە ئاسیایەکان بەتایبەت هۆزە هۆنەکان کردەوە و توانیان لەوێوە دزە بکەنە ناو ئەوروپا و دواجار کەشێکی ترس و تۆقاندن لەنێو گەلانی سەرسنوری ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا کەوتەوە. یەکەمین قوربانییەکانی ئەو ڕەگەزە ئاسیاییانەش سلاڤەکان بوون کە لەو ناوچەی ئەمڕۆ بە ناوەڕاستی ڕووسیا ناسراوە نیشتەجێ بوون. ئەو سلاڤانە لە سەرەتاکانی سەدەی ناوەڕاستدا بەهۆی فشاری ڕەگەزە ئاسیاییەکانی دی لە سەریان لە باشووری ڕۆژئاوا و فشاری ڕەگەزە جەرمانییەکان لە باکوورەوە دووچاری چەندین سەختی و ناڕەحەتی بوون و زۆرێکیان تووشی کۆیڵایەتی بوون تا ئەوەی وشەی کۆیلە لە زۆربەی زمانە ئەوروپییەکاندا لە ناوی سلاڤ پێک دەهات. لەگەڵ ئەوەشدا سلاڤەکان تاویان دایە کشتوکاڵ کردن و بەرە بەرە لە بەشەکانی ڕۆژهەڵاتی ئەوروپادا بڵاو بوونەوە تا کردیان بە بەرەیەکی سلاڤی. کلتەکانیش کە ڕۆمانیەکان پێیان دەوتن غانیەکان لە سەرەتادا دارستانەکانی باکووری ئەوروپا تا شاخەکانی ئەلب لە ڕۆژهەڵاتیان گرتبوو، پاشان دوای ئەوە بزوتنەوەیەکی فراوانخوازی گەورەیان ئەنجامدا و تێیدا هەڕەشەی لەناوبردنیان لە کۆماری تازە پێگەیشتووی ڕۆما کرد و بە شاخەکانی ئەلبدا چوونە ناو ئیتاڵیا و لە ڕووباری ڕاینەوە چوونە ناو ئەو خاکەی دواتر پێی دەوترا گالیا. هەروەک هەڵمەتیان بردە سەر دوورگە بەریتانییەکان. بەمە کلتەکان لە پێنج سەدەی پێش میلاددا ناوچەیەکی فراوانیان لەدەست دابوو کە لە نێوەندی ئەڵمانیا تا بەلقان و زەریای ئەتڵەسی دەچوو. لەو کاتەی قەیسەر هێرشی بردە سەر گالیا جەرمەنەکان کلتەکانیان لە بەرەکانی ڕۆژهەڵاتی ڕاین دەرکرد و تاکە شتێک ڕێی لە جەرمەنەکان دەگرت تا هێرش بەرنە سەر گالیا گرتنی گالیا بوو لەلایەن ڕۆمانەکانەوە. پاشان ڕۆمانەکان لە سەدەی یەکەمی میلادیدا بەریتانیایان گرت، بەمە کلتەکان تەنها ئیرلەندایان بۆ مایەوە تا تێیدا سەقامگیر بن و بمێننەوە. ئەو ئاستە بەرزە ژیاریەی ڕۆمانەکان پێی گەیشتبوون کاریگەری ڕوونی خۆی هەبوو لەسەر سروشتی ڕوانین بۆ گەلانی دی، بەتایبەت گەلە دراوسێکانیان کە بە دڕندەیی و لاوازی و دواکەوتەیی وەسفیان دەکردن. پێدەچێت سیفەتی هەرە زاڵی ئەو کات لە ناونانی بەربەرەکاندا کە بەسەر گەلانی دەرەوەی سنووری ئیمپڕاتۆریەت دەوترا ئەوە بێت. بەڵام سروشتی پێکدادانی ڕاستەوخۆ بەرەوڕووی یەکتربوونەوەکانی نێوان ڕۆمان و جەرمەنەکان وایکرد بە شێوەیەکی تایبەت پەیوەستی جەرمەنەکان بێت. جا ئەگەر ئەمە بە ئیعتیبار وەربگرین ئەو ئەدەبیاتە مێژوویەی لە ڕۆمانەوە ماوەتەوە جەختی لەسەر ئەو ئاڕاستەیە کردووتەوە. چەندین مێژوونووس کۆمەڵێک تێڕوانینیان لە سەر نشینگەی بنەڕەتی جەرمەنەکان هێناوە. ئاماژەکان جەخت لەوە دەکەنەوە کە لە کەنارەوەکانی دەریای بەلتیقەوە بەرەو ناوچەی گەمارۆدراوی نێوان ڕووباری ئەلب و ڕووباری ڕاین لە باشوورەوە کشاون. لە کاتێکدا دەستەیەکی تریان پێیان وایە ئەسکەندەنافیا و دانیماڕک نشینگەی سەرەتایانە. مێژوونووسانێکی دی جەخت لەوە دەکەنەوە کە ئەوانە بە بنەڕەت ئارییەکانی کیشوەری ئاسیان. گومانێکی دی هەیە کە دانیشتوانی کەناراوەکانی دەریای قەزوین بن و بەرەو حەوزی ڕووباری ئەودر و حەوزی ڕووباری ئەلب کشابن. ئەو ناوچەی جەرمەنەکانی تێدا سەقامگیر بوو جێی خواستەکانیان نەبوو، بەتایبەت سەرما ژیانی سەخت کردبوون، خواستی ئەوەشیان هەبوو لە ڕووبارەوە بپەڕنەوە بۆ دەوڵەتی ڕۆمانی و ئەو خواستەش نەدەکرا هەڵبوەشێندرێتەوە یان چاوی لەسەر لابەرن. چونکە لەوێ دەرفەتی کار و ماڵ و سامان و ژیانی خۆشگوزەرانی هەیە، بەڵام هێزە ڕۆمانییەکان ڕێیان بە پەڕینەوەیان نەدا. ئەمە وای لە هۆزە جەرمەنییەکان کرد بەرەو چەند ناوچەیەکی دی بچن و بەدوای ناوچەی باپیت و دەوڵەمەند و ئاو و هەوای مامناوەندا بگەڕێن. لە نێوەندی ئەو گەڕانەدا لە نێوخۆیاندا پێچیان دادەدا، بەڵام دواجار هەندێکیان توانیان لای ڕووباری ڕاین کە سەر سنووری ڕۆژهەڵاتی ئیمپراتۆریەتی ڕۆمانی بوو سەقامگیر بن، چەند هۆزێکی دیکەشیان لای ڕووباری دانوب سەقامگیر بوون، جا بۆ نموونە هۆزەکانی وەندالە جەرمەنییەکان لە بەرەی ڕووباری دانوب و هۆزە قووتەکانیش لە کەناراوی دەریای ڕەش و ئینگلیز و سەکسۆنەکانیش لە باکوری ڕووباری ڕاین سەقامگیر بوون. ماوەی سەقامگیری هۆزە جەرمەنیەکان هێندەی نەخایاند کە خێرا بوونە فشارێک لە سەر سنووری ڕۆمانی، بەڵکو بەرەو ڕۆژئاوا چوونیان زیاتر بوو، ئیدی لێشاوی هۆزە جەرمەنیەکان هەڵمەتی دەبردە سەر ناوچەی ڕۆژهەڵاتی ئەوروپا دوای ئەوەی گەرووی نێوان شاخەکانی ئۆراڵ و دەریای قەزوینیان تێپەڕاند بەهۆی ئەو فشارە تووندەی بەرەو ڕووی بوونەوە لە ئەنجامی کشانی هۆزە هۆنە وێرانکەرەکان. هۆزە قووتەکان و وەندالەکانیش بە هەموو توانایەکیانەوە بەرەو سنووری ڕۆمانی کشان. وێڕای ئەو یەک ڕەگەز و بنەڕەتیەی هۆزە جەرمانییەکانی کۆدەکردەوە بەڵام لە ڕاستیدا لە نێو خۆیاندا گیرۆدەی دەست دووبەرەکی و ململانێ بوون تا ئەوەی بنەڕەتی ناونانی جەرمان هێندەی ناولێنانێکی گاڵییەکانە بۆیان و بەواتای دراوسێ دێت زادەی زمانی ناوچەیی خۆیان نییە. ڕۆمانەکانیش ناوەکەیان لە کاڵەکانەوە وەرگرت و بەکاریان هێنا. ساکاری و سادەی ژیانی هۆزی جەرمەنەکانی گرتبوویەوە و دیمەنە ئاڵۆزە ژیارییەکانیان نەدەزانی، بەڵکو ژیانی سەرەتایی خەسڵەتی زاڵی ناو کۆمەڵگاکانیان بوو. جا لەسەر ئاستی دیاردەی تاکەکەسی ڕیش و قژەکانیان بەردەدایەوە و پێستی ئەو ئاژەڵانەیان دەپۆشی کە جەستەیانی لە سەرما دەپاراست. لە کاتێکدا خۆراکیان لەسەر ڕاوی ئاژەڵان و چەند بەرهەمێکی کشتوکاڵی بوو کە لە چوارچێوەیەکی زۆر سنوورداردا بەرهەم دەهات. لە ئەنجامی ناسەقامگیریشدا بۆ بنیاتنانی بیناکانیان پشتیان دەبەست بە ئەو شمەکانەی بەردەست کە لە بەرگ و گەڵای دارەکان تێنەدەپەڕی و دیوارەکانیشیان لە قوڕ دروست دەکرد. بەوپێیەی ژیانی خێڵەکی و گواستنەوە پیشەیان بوو بۆیە جەرمانەکان پشتیان بە ئابووری گۆڕینەوە بوو بە تایبەت لە ئەسپ و ئاژەڵدا. ئەمەش لە ژێر سایەی ژیانێکی سەختدا بوو کە وای لە تاکی جەرمانی دەکرد بە هێزی و تووندی بوێت. دەسکەوتیش بەشێک لەو گیانەی پێک دەهێنا کە جەنگاوەری جەرمانی هان دەدا. لە کاتێکدا ڕێکخستنەکان لە سەر پەیوەندی ڕەگەز و خسمایەتی وەستابوو، خێزان بنەڕەت و پەیوەندی هەرە گرنگی پێکهێنانی دەوڵەتە، پاشان پشت بە خێڵ دەبەسترا. ئەو بارودۆخە نائاساییەی کە جەرمەنەکانی تێدا دەژیا وایلێکردن ژیانی سەرکێشی و تاودانە ناو مەترسیەکان بە پیرۆز ڕابگرن، کەسی جەنگاوەریش لەناو کۆمەڵگادا پایەی باڵا و گرنگی هەبوو، لەپێناو بەدەستهێنانی داننان بە پیاوەتی تەواویشدا تاکی جەرمانی دەبوو کۆمەڵە تاقیکردنەوەیەکی سەخت ئەنجام بدات تا بچێتە باری دەرچوونەوە. کۆمەڵگەی جەرمانیش بۆ سێ چین دابەش بووبوو. خانەدانەکان، ئازادیخوازەکان، کۆیلەکان. خانەدانەکان لە سەرەوەی هەرەمی کۆمەڵایەتیدا بوون و پشکی گەورەی ناو جەنگەکان لەسەر شانی ئەمانە بوو، بەڵام لە کاتی ئاشتیدا هەموو پێناوێکی خۆشی و تەمەڵی و ڕابواردنیان هەبوو. سەرەتا خێزان یەکەی سیستەمی جەرمانی پێکدەهێنا و باوک دەسەڵاتی ڕەهای بەسەر ژن و منداڵەکانیدا هەبوو تا ئەوەی مافی هەبوو لە ژیان بێبەشیان بکات. لە چەند خێزانێکی هاوخوێنیش خێڵ پێک دەهات، پاشان دواجار لە چەند کۆمەڵە خێڵێک دەوڵەت پێک دەهات. تەنها کەسە ئازادەکان و خانەدانەکان مافی خاوەن زەوی بوونیان هەبوو. لە کاتێکدا هەموو ئەندامانی خێزان بە شێوەیەکی هاوبەش لە تاوانی ئەندامێکی خێزانەکەدا بەشدار بوون، لە کاتی کوشتنیشدا دەبوو کەس و کاری کوژراوەکە تۆڵەی بسێننەوە مەگەر ئەوەی بکوژەکە پارەیەکی جێی ڕەزامەندی لە جیاتیدا بدات بە کەس و کاری کوژراوەکە. جەرمانەکان بە پێی بنیادی کۆمەڵایەتی بۆ سێ چین دابەش بووبوون، خانەدانەکان، ئازادەکان، کۆیلەکان. خانەدانەکان چینی جەنگاوەر بوون و شێوە ڕێزێکی تایبەتیان هەبوو و ئەندامانی کاری کشتوکاڵیان نەدەکرد و لاکاتی ئاشتیدا سەرقاڵی خواردن و خەوتن و ڕاوچیەتی و ڕابواردن بوون لەکاتێکدا ئەرکی کۆمەڵگا دەکەوتە سەر ناجەنگاوەرانی دیکەی ژن و منداڵ و کۆیلەکان. کۆیلەکانیش ڕۆڵی گرنگی خزمەتی ناوماڵیان نەبوو وەک کۆیلەی ڕۆمانی. بەڵکو تەنها سەرقاڵی کشتوکاڵ بوون و چەند پارچە زەویەکیان بەسەردا دابەش دەبێت و لاکۆتایی وەرزەکەدا پشکێکی کەمیان پێدەدرا. ئازادەکانیش باری ژیانیان زۆر لە کۆیلەکان باشتر نەبوو. لێرەدا پێویستە تێبینی دوو خاڵ بکەین. یەکەم ئەوەیە ئازادی موڵکداری دوو شتی پەیوەست بە یەک بوون کە لە کۆمەڵگەی ڕۆمانیدا هاودەم بوون. دووەمیش ئەوەیە کە خانەدانەکان پەیوەست بوو بە شەڕەفمەندی کەسی لە دایکبوو میراتگریەوە نەوەک بە پێی موڵکداری زەوی. جەرمەنەکان لە سەردەمەکانی یەکەمیاندا ژیانی شارەکانیان نەدەزانی، بەڵکو لە چەند گوندێکی پەڕشوبڵاوی نێو دارستانەکاندا دەژیان، لە کاتێکدا خانووەکانیان لە چەند کوخێکی لە قوڕ و گەڵا دروستکراو پێکدەهات. جەرمانەکان لەسەر ئەوە ڕاهاتبوون جلی سادەی پێستی ئاژەڵان لەبەر بکەن و مووی سەر و ڕیشیان بەربدەنەوە، هەندێک جار پیاوەکان بە شێوەی پەڵکە قژەکانیان شۆڕ دەکردەوە، خۆراکیشیان زۆر سادە بوو لە شیر و میوە و گۆشتی ڕاو و دانەوێڵە پێکدەهات، جەرمانەکان لە نۆشکردنەوەدا تەنها ئاوجۆیان دەزانی. هەر گوندێک ئەنجومەن یان کۆمەڵەیەکی هەبوو کە لە پیاوانی ئازادی گوند پێکدەهات، لە کاتێکدا گوندەکان لە یەکتر دوور و کەنارگیر نەبوون، بەڵکو پەیوەندی بەردەوام لە ڕێگەی ڕووبارەکان یان ڕێڕەوەکانی نێو دارستاندا لە نێوانیاندا هەبوو. ئاستی سامانداریش لای جەرمانەکان زۆربەی جار لە ئاستی بوونی ئەسپ و ئاژەڵ و ژمارە زۆریان دەوەستا. وێڕای ژمارەی ئاژەڵە ماڵییە بەسوودەکان، ئەوەش جێی سەرسوڕمانە جەرمانەکان بە باشی شارەزای دراوە ڕۆمانییەکان بوون، هەروەک قاپ و قاچاغی زێڕ و زیویان دەناسییەوە. بەڵام هەرگیز بیریان نەدەکردەوە لەوەی لە مامەڵەی بازرگانیدا ئاژەڵەکانیان بە دراوی ڕۆمانی بگۆڕنەوە کە لەسەر شێوەی ئاڵوگۆڕی شمەک بە شمەک وەستابوو. ڕێکخستنی سیاسی جەرمەنەکان زۆر سادە بوو لە گوندێکی ماڕک پێکدەهات. ماڕک بچووکترین یەکەی سیاسی جەرمەنەکان بوو. پاشان سەدی دەهات کە یەکەیەکی سیاسی گەورەتر لە گوند بوو. دواتر هەرێم یان بەڕێوبەرایەتی دەهات و لە چەند سەدییەکی چەند گوندێک پێک دەهات. لە هەموو ئەمانەشەوە ئەو دەوڵەتە هۆزایەتییە پێک دەهات کە دواتر بە ناوی شانشینی ئۆڕایخ ناو دەبرا کاتێک سیستەمی پاشایەتی لە نێو جەرمانەکاندا پێشکەوت. دەوڵەتی جەرمەنی کۆمەڵەیەکی گشتی هەبوو کە هەموو ئەندامە جەنگاوەرەکانی دەگرتەوە و تەنها لە کاتی جەنگ یان کۆچکردندا دەبەسرا، هەروەک چەند کۆمەڵەیەک یان ئەنجومەنێکی هەرێمەکان و سەدیەکانی لەسەر پێوانی بچووکتر هەبوو لە خانەدان و ئازادەکان پێکدەهات، بەڵام لە کاتی ئاشتیدا بۆ لێدوان لەمەڕ باسوخواسە مەدەنیە گشتیەکان کۆدەبوونەوە. لە سەروو هەر گەلێکی جەرمەنیدا سەرکردە هەبوون کە پاشا یان خانەدان نەبوون، بەڵکو تەنها سەرکردەی هەڵبژێردراو بوون و گەلەکانیان لەبەر بوونی سیفەتی ڕێبەری و لە هەموویان گرنگتر سیفەتی دلێری هەڵیان دەبژاردن. لە کاتی جەنگیشدا سەرکردەیەکی ناسراو بە دلێری و پێشڕەوی سەرکردایەتی دەگرتە دەست. ئەو کەسە دەستەڵاتگەلێکی تایبەتی فراوانی هەبوو کە بە کۆتاییهاتن بە جەنگ کۆتایی پێدەهات. ئەگەریش جەنگەکان درێژخایەن یان شێوە بەردەوام بوونایە ئەوە ئەو سەرکردەیە دووبارە هەڵدەبژێردرایەوە. پاشان بارەکە گەشەی سەند و لە دوای مردنی کوڕەکەی هەڵدەبژێردرا. ئەمە بەرە بەرە بوو بەهۆی بەرپابوونی سیستەمێکی پاشایەتی میراتگری نێو دەوڵەتان و کۆمەڵە جەرمەنییەکان. پاشا جەرمەنییەکانیش لەو سەرەتایانەدا تەنها سەرکردەی سەربازی بوون و بەس. بەبێ ئەوەی دەسەڵاتێکی ڕەهای یاسادانان یان سەپاندنی سزایان هەبێت. ئەوەش ئەو باس و خواسەیە کە نەریتی زاڵی نێوان جەرمانەکان و با میراتگراو دیاری دەکرد بەبێ ئەوەی هیچ تاکێک یان سەرکردەیەک مافی گۆڕینی ئەو بارەی هەبێت. ئەگەر هەندێ لە مێژوونووسان حەز دەکەن کۆمەڵگای یەکەمینە جەرمانییەکان بەوە وەسف بکەن کە دیموکراتی بوون، ئەوا پێویست ناکات وای لێ تێبگەن سیستەمی دیموکراتیان لە دەسەڵاتدا گرتۆتە بەر، چونکە کۆمەڵگای جەرمانی لەسەر بنەڕەتی جیاکاری کۆمەڵایەتی نێوان چینە جیاجیاکانی نەوەستابوو، بەڵکو مەبەست لەوە بوونی چەند بنەمایەکی وایە کە بەڵگەی ئاڕاستەیەکی دیموکراتیە لەنێو کۆمەڵگەی جەرمانیدا وەک هەڵبژاردنی سەرکردەکان و جیاکاری باس و خواسەکان لە چەند دادگایەکی گشتی وا کە نیمچە سەربەخۆیەکیان لە دەسەڵاتی فەرمانڕەوا هەبوو. بە خستنەڕووی ئەو بارەی جەرمانەکان ئەوەمان بۆ ڕوون دەبێتەوە کە ئەوانە لە ڕێکخستنی کۆمەڵایەتی و سیاسیدا ساکار و سادە بوون و ئەوەش وای لێنەکردوون بیر لە هەر دژیەتی یان چاوچنۆکییەک بەرامبەر بە دەوڵەتی دراوسێیان، ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی، بکەنەوە. بەڵکو ڕۆمانەکان بەرامبەر ئەو قەوارە ساکارەی لە پاڵیاندا دەژیا هیچ چاوچنۆکیەکیان نەبوو، تەنها شتێک هەردوولا دەیانویست ژیانی ئارام و سەقامگیری وڵاتی خۆیان بوو، بۆیە ئەو تێڕوانینە ڕاست نییە کە دەڵێت ڕۆما هەر لە سەرەتاوە لە دەست ترسی و مەترسی جەرمانی دەژیا و جەرمانەکان لە سەرەتای کاریانەوە چاویان لە شاڵاوبردنە سەر ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی و لەناو بردنی بووە. بەڵکو بەڵگە هەیە کە ئەوە دەسەلمێنێت ساڵانی نێوان دەسەڵاتی نێوان قەیسەر و مارکۆس ئۆرلیوس پەنجای پێش میلادی تاکو 180 میلاد بە شێوەیەکی گشتی بارێکی ئاشتی بەخۆیەوە دیوە و پەیوەندی نێوان ڕۆمان و جەرمەن ئاشتی خوازانە بووە. هەروەک هۆزە جەرمانە سەنگەر نشینەکانی سەر سنووری ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی لەو ماوەدا لە بارێکی ڕوونی ئارامش و سەقامگیردا ژیاون، ئەو بارەش لە کۆتاییەکانی سەدەی دووەمەوە بەرەو گۆڕان چوو کاتێک کۆمەڵگەی جەرمانی بەرەو ڕووی جۆرە فشار و ڕاڕایەک بوویەوە و جۆرە جووڵەیەکی پێدا. چونکە سلاڤەکان و ڕەگەزە ڕۆژهەڵاتییەکانی دیکەش لە بەرەی ڕۆژهەڵاتەوە فشاریان لەسەر جەرمانەکان دادەنا. لە کاتێکدا ژمارەی جەرمانەکان ڕوو لە زیاد بوو و ڕێگەی ژیانیان سەخت و تەنگەبەر بوو. لێرەوە جەرمانەکان چاویان بە چواردەوری خۆیاندا گێڕا و هیچ زەوییەکی دەوڵەمەندیان نەدۆزیەوە. بەڵکو تەنها زەوییەکی هەژار و وشکی وابوو کە دارستانەکان دایانپۆشیبوو. وێڕای دواکەوتەییان و کەوتنە ژێر ڕەحمەتی سروشت و بارە قوڕسەکەی کە لافاوی مەترسیداری هەبوو. هاودەم بە نەبوونی قات و قوڕی و برسیەتی کە بارێکی سەختی نەبوونی پێویستی ڕۆژانەی وەک خواردن و خواردنەوەی تووش کردن. ئەمە پاڵنەر بوو تا بکەونە بزاوت بەوجۆرە جەرمەنەکان بەرەو خاکی ئیمپڕاتۆڕیەتی جەرمانی دەچوون. سیستەمی سەقامگیر و سامان و دارایی زۆر و ژیاری ڕازاوەی ئەو ئیمپڕاتۆڕیەتە جەرمەنەکانی بەرەو لای خۆی ئاڕاستە کرد. هەڵوێستی خراپی جەرمەنەکان لە ڕووی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانیدا لە سەردەمی ئیمپڕاتۆر مارکۆس ئۆرلیوسەوە 161 ی میلادی تاکوو 180 ی میلادی گۆڕا. کاتێک چەند دەستەیەکی جەرمانی هاوپەیمانیان لەگەڵ بەست وەک مارکۆنی و قەوازی تا هێرش ببەنە سەر بەرەی بەرزاییەکانی دانوب لای دانونیا. وێڕای ئەوەی تەنگەژەکە بە لەناوبردنی مەترسی ئەو هێرشبەرانە و تێکشکاندنی هێزەکەیان کۆتایی پێهات، بەڵام هەڕەشەی جەرمانەکان بۆ سەر سنووری ئیمپڕاتۆڕیەت لەوە بەدوا نەوەستا و هێندەی نەبرد، لە سەدەی سێیەمی میلادی و لە سەردەمی ئیمپراتۆر کاراکالا 211 ی میلادی تاکوو 217 ی میلادی مەترسیان بۆ سەر ئیمپراتۆریەت دروست کرد. کاتێک قووتەکان لە باشوور لە کەناراوەکانی دەریای بەڵتییەوە پێشڕەویان کرد و سارماشییەکانیان داماڵین و هێرشیان بردە سەر هەرێمی داشیا لەسەر دانوب و 50 ساڵ لە بەڵقان کاولی و کوشتوبڕیان ئەنجامدا. تا ئەوەی ئیمپڕاتۆر کلۆدیوسی دووەم 268 ی میلادی تاکو 270 ی میلادی لە نیسۆس لە ساڵی 269 ی میلادی تێکی شکاندن. لە ڕاستیدا ئەوەی زیاتر لێرەدا مەبەستمانە لە هەموو ئەو ماوانەی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی و قوتەکاندا پاشان ڕۆمانەکان لەگەڵ زاڵبوون و بەهێزی زیاتریان بەسەر قوتەکاندا پێیان باش بوو لەگەڵ قوتەکاندا ئاشتەوایی ببەستن. بۆیە دەستبەرداری هەرێمی داشیا بوون بۆیان و سوپای ڕۆمانی و کارمەندان لەسەر بەڵێنی ئیمپڕاتۆر ئۆرلیان لەوێ پاشەکشەیان کرد. لەوێ قوتەکان وەستان و دەستبەرداری تاڵان و بڕی بوون و کەوتنە بەر کاریگەری مەسیحیەت و ڕەوتە ژیارییەکانی دی ناو ئیمپڕاتۆریەت. ئەمە ڕێخۆشکەر بوو تا یەکەم شانشینی جەرمانی لە ناو سنووری ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا دابمەزرێت. جێی ئاماژەیە ئەو مەترسیەی لەو ماوەیەدا ڕووی لە دەوڵەتی ڕۆمانی کردبوو تەنها شاڵاوی قوتەکان نەبوو، بەڵکو ئەڵمان و فەڕەنج و باڤاری و سەکسون و ئۆرنجی و فریزیەکانیش چەندین هەڵمەتی جیاجیایان بردە سەر تا ڕۆڵی یەکەمی بزوتنەوەی کۆچەری جەرمانی لە ساڵی 300 ی میلادی کۆتایی پێهات و ماوەیەکی نوێی پەیوەندی ئاشتی و ئارامی نێوان ڕۆمان و جەرمان دەستی پێکرد. لەو ماوە نوێی ئاشتیەدا ڕۆچوونی جەرمەنەکان بۆ ناو سنووری ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی نەوەستا، بەڵام پاش گۆڕینی مۆرکە تووندە هێرشبەریە جەنگیەکەی بۆ کشانی لەسەرخۆ ئاشتی و ئارامانە درێژەی بە کشانی خۆیدا و ئیمپڕاتۆڕیەتیش دەرگای بۆ جەرمەنەکان کردەوە تا وەک سەرباز لە چەند یەکەیەکی جەنگیدا بەرکاریان بهێنن بەرامبەر بەوەی چەند داگیرکە و زەویەکانیان پێ بدات تا لە ناو سنووری ڕۆمانیدا تێیدا بژین. تا ئاستێک گەورە ئەفسەرانی دیاری سوپای ڕۆمانی لەو ماوەیەدا بە ڕەچەڵەک جەرمانی بوون. لە ڕاستیدا بەکارهێنانی جەرمەنەکان لە سوپای ڕۆمانیدا و دەرفەت پێدانیان تا بەشێوەیەکی ئاشتی بژین کارێکی نوێ نەبوو، بەڵکو پێشتر هەبوو ڕەگ و ڕیشەکەی دەگەڕێتەوە بۆ ڕۆژانی ئیمپڕاتۆر ئۆکەستس بەڵام لە سەدەی سێیەم و چوارەمدا دیدێکی گشتگیرتر و بەرفراوانی لەخۆ دەگرت. کاتێک پەیوەندی ڕۆمان لەلایەک و جەرمەنەکانی نێوانیان لە لایەکی دیکەوە گەشتە هاوسەرگیری و کارلێکی کۆمەڵایەتی، ئەمە کاریگەری قووڵی بۆ داهاتووی ڕووداوەکان بەجێهێشت. بەوجۆرە ناکرێت بڵێین سنووری سیاسی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی لە سەدەی چوارەمدا جیهانی ڕۆمانی و بەربەری لێک جیا دەکاتەوە، چونکە هەر کامیان کەوتبووە بەر کاریگەری ئەوی دی. بە هاتنی ساڵی 375 ی میلادی هەڵمەتە جەرمانییەکان بۆ سەر سنووری ڕۆمانی سەر لە نوێ گەڕانەوە و مۆرکێکی نوێیان وەرگرت. جا تا ئەو کاتەش ئەو هەڵمەتانە چەند چاڵاکیەکی پچڕ پچڕی جەنگی بوون کە پەیوەندیەکی ڕوون لە نێوانیاندا نەبوو. پلانێکی کۆکەرەوە یەکی نەدەخستن. هێندە بەس بوو هۆزێک بەرەو ڕووی فشارێکی هۆزێکی دی بێتەوە یان ناوچەیەکی جەرمان تووشی قات و قوڕی یان کەمی خۆراک بێت یان سەرکردەیەکی چاوچنۆکیان خاڵێکی لاوازی لە سنووری ڕۆمانیدا بەدی بکردایە تا هێرشێکی لاوەکی بباتە سەر خاکی ئیمپڕاتۆریەت. بەڵام هەڵمەتی بەرەبەرەکان لە ساڵی 375 ی میلادیەوە شێوەی چەند شاڵاوێکی گەورەی وەرگرت و ئەمەش تا ساڵی 568 ی میلادی بەردەوام بوو. نزیکەی دوو سەدە کە تێیدا زۆرێک لە کۆمەڵە جەرمانیەکان توانیان چەند هەرێمێکی گرنگی ڕۆمانی ببڕن و چەند شانشینێکی نوێ لەنێو ئەو هەرێمانەدا دابمەزرێنن. ئەمە گۆڕانێکی تەواوی بەسەر جیهانی کۆندا هێنا و ئەوروپای سەدەکانی ناوەڕاستی ڕوونتر کردەوە. باشتر وایە پێش ئەوەی هەریەک لە ڕەگەزە جەرمانیە جیاجیاکان بهێنین ئاماژە بەوە بکەین کە ئەو ڕەگەزانە، لە چەند کۆمەڵێکی خاوەن هێز و زیندوێتی پێک دەهاتن، بۆیە چاویان لە ژیاری پەڕش و بڵاو و لاوازی جیهانی کۆن بوو، لەگەڵ ئەمەشدا گیانێکی نوێ و ڕاوبۆچوون و سیستەمی نوێ هەبوو. ڕاست نییە بڵێین جەرمانەکان دژ بە ژیاری ڕۆمانی بوون و بەرپرسیارن لە وێرانکردنی ئەو ژیارەدا، چونکە ژیاری ڕۆمانی پێش شاڵاوە جەرمانییەکان پەکی کەوتبوو بەرەو لێک هەڵوەشان دەچوو. ئەوکات جەرمانەکان لە ڕێگەی هەڵمەتی کتوپڕی خێرایان لە ڕێگەی کشانی هێمنانە لەسەرخۆ بەرەو ناو ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی کشان لەوانەیە ڕاستتر ئەوە بێت قسە لەسەر کاریگەری ڕاستەوخۆی هەڵمەتەکانی جەرمان بۆ سەر جەستە و قەوارەی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی بکەین و هەمیشە گرنگی ئەو جەرمانانە لە مێژوو و ژیاری ڕۆژئاوای ئەوروپادا بە یاد بهێنینەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. قوتە ڕۆژئاواییەکان، لاپەڕە 97، بنەڕەتی هۆزە قوتەکان دەگەڕێتەوە بۆ ناوچەی سەر بەرەی دەریای بەڵتیق کە لە ماوەی سەدەی دووەمی میلادیەوە لە نشینگەی خۆیانەوە بەرەو کەناراوەکانی باکووری ڕۆژئاوای دەریای ڕەش کشاون. بەڵام بەسەر دوو بەرەدا دابەش بوون و قوتە ڕۆژهەڵاتیەکان بەرەو دەشتەکانی باشووری ڕووسیا کشان و قوتە ڕۆژئاواییەکانیش بەرەو ناوچەی ترانسلڤانیای بەڵقان چوون و لە بەرەکەی تری ڕووباری دانوبدا سەقامگیر بوون. ئەمەش بە پێی ئەو پێشنیاری هەڵبژاردنەی کە ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی داینابوو. قوتەکان لەسەر نەریتە جەرمانیەکان سوور بوون و هەردەم دەستیان پێوە دەکرد تا ئەوانەش کە دەچوونە ناو ئیمپڕاتۆڕیەت وەک سەربازی هەڵگەڕاوە یان کارەکانی تریشیان دەکرد ژمارەیان زۆر کەم بوو. ڕۆچوونی قوتەکان سەرەتای کۆچی ئەو گەلانە بوو کە چەند شوێنەوارێکی گەورەیان لە کیشوەری ئەوروپیدا بەجێهێشت. بەڵگەکان ئاماژە بەوە دەدەن قوتەکان لەگەڵ ئیمپڕاتۆریەتدا بە ئاشتی ژیابن و لەوێ لە باشووری ڕۆژهەڵاتی ئەوروپا زەوییەکی فراوانیان هەبووبێت. دواتر پێویستیان بە زەوی دیکە کەوتووە و ئەوەش لە گرنگترین هۆکارەکانی کۆچەکانی گەلان بووە. ئەوانە لەگەڵ ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە ڕۆژهەڵات چەند پێوەندییەکی چاڵاکی بازرگانیان بەستبوو و ئایینی مەسیحیەتیشیان لەو ڕێگەیەوە وەرگرت. بەڵام لە ساڵی 375 ی میلادیدا لێشاوی هۆنەکان لە ئاسیاوە هات و ڕوو چوونە نێو ناوچەکانی دوون و دەنیر و شکستێکی سەختیان تووشی قوتە ڕۆژهەڵاتییەکان کرد. پاش ئەوەی هۆنەکان توانیان قوتە ڕۆژهەڵاتییەکان ملکەچ بکەن چاڵاکی جەنگی خۆیان ڕووکردە قوتە ڕۆژئاواییەکان و ئەوانیش داوایان کرد لە ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە ڕۆژهەڵات تا دەرفەتیان پێ بدات لە دانوب بپەڕنەوە و لە نیمچەدوورگەی بەڵقان سەقامگیر بن. ئەوانیش داواکەیان وەرگرتن و قوتە ڕۆژئاواییەکانیش لە ساڵی 376 ی میلادیدا لە ڕووباری دانوب پەڕینەوە و لە چەند بەشێکی بولگاریای ئەمڕۆدا سەقامگیر بوون. ژمارەی ئەوانەش کە لە ڕووباری دانوب پەڕینەوە بە پێی سەرچاوە مێژووییەکان نزیکەی یەک ملوێن کەس بوو. ئەمەش شتێکە ئاساییە، چونکە ئیمپڕاتۆریەت پێشتر سیاسەتی لەو جۆرەی پەیڕەو کردووە. دەرکەوتن و سەقامگیربوونی قوتە ڕۆژئاواییەکان لە بەلقان چەند کاریگەرییەکی گەورەی لەسەر داهاتووی ئیمپڕاتۆریەتەکە دروستکرد و خێرا بەهۆی پەیڕەوکاری کارمەندانیان و باجکۆکەرەوەکان بە شێوەیەکی تایبەت پەیوەندی قوتە ڕۆژئاواییەکان و ئیمپڕاتۆریەت تێکچوو لەو ئەنجامەدا قوتەکان بوونە سەر سەختترین دوژمنی ئیمپڕاتۆریەت و بەرەو باشووری بەڵقان کشان و لە ساڵی 378 ی میلادیدا لە نزیک ئەدرنە شکستێکی گەورەیان دووچاری هێزەکانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی کرد و لە جەنگەکەشدا خودی ئیمپڕاتۆر ڤاڵینت کوژرا. دوای ئەو جەنگە قوتە ڕۆژئاواییەکان لە قوستەنتینیە نزیک دەبوونەوە. بەڵام ئیدۆسی یەکەمی ئیمپراتۆری یەکەم 379 ی میلادی تاکو 395 ی میلادی توانی بە دەستبەرداربوون و هەندێ جاریش بەهێز لە مەترسیان کەم بکاتەوە و چەند زەویەکی نوێی باپیتی ناوچەگەلێکی جیاجیای بەڵقان پێ ببەخشن. پاش مردنی ئیمپڕاتۆر ئیۆدۆسیوس 395 ی میلادی ئیمپڕاتۆریەتەکە لە نێوان کوڕەکانیدا دابەش بوو و ئەرکادیۆس 395 ی میلادی تاکو 408 ی میلادی لە ڕۆژئاوا فەرمانڕەوایی دەکرد و هۆنریوس 395 ی میلادی تاکو 423 ی میلادی لە ڕۆژئاوا فەرمانڕەوایی دەکرد. هەروەک براش دژ بە یەکتر بوون و بە تەواوەتی سەرقاڵی ئەو دوژمنایەتیە بوون کە بە ڕوونی لە پیلاندانانە سیاسیەکانیان دژ بە یەکتر دەردەکەوێت. بۆیە حکومەتی قوستەنتینیە هەوڵی دەدا هەڵمەتەکانی قوتە ڕۆژئاواییەکان بەرەو بەشی ڕۆژئاوای ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی بێت و لە دژی خەڵکی کۆدەکردەوە. قوتەکانیش فشارێکی گەورەیان لەسەر سنووری ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی ڕۆژئاوایی دروست کردبوو، دواجار ناچار بوو هێزەکانی لە دوورگەی بەریتانیاوە بانگ بکاتەوە تا بەرەوڕووی فشاری قوتە ڕۆژئاواییەکان ببێتەوە. بەڵام ئەوەش نەبوویە ڕێگر و قوتەکان لە ساڵی 409 ی میلادی بە سەرکردایەتی ئەریک چوونە ناو خودی ئیتاڵیا و بۆ ساڵی دواتریش ڕۆمایان گرت و تاڵانیان کرد. جێی باسە ژمارەیەک کۆیلەکان لە کاتی هێرشەکەی ڕۆمادا چوونە نێو سوپاکەی ئەریک. هەروەک جەرمەنەکانی نێو ڕیزەکانی سوپای ئیمپراتۆری زۆربەیان چوونە ناو سوپاکەی ئەریکەوە. چەند ڕۆژێک تاڵان و بڕی ڕۆما بەردەوام بوو. لەو ماوەدا ژمارەیەکی زۆری خانەدانە ڕۆمانەکان کوژران و ژمارەیەکی دیکەشیان بە دیل گیران و کران بە کۆیلە و ژمارەیەکی زۆری دانیشتوانی شارەکەش بەرەو بەڵقان و باکووری ئەفریقیا ڕایان کرد. ئەریکیش بە ئاڕاستەی دوورگەی سلقیە و دواتر باکووری ئەفریقیا درێژەی بە کشانی خۆی دەدا، بەڵام مردنی خێرا لە هەمان ساڵدا ئەو نەخشەی لەناو برد و قوتە ڕۆژئاواییەکانیش بە ڕەزامەندی ئیمپراتۆر هۆنریوس بەرەو باشووری گاڵیا چوون و لەوێ لە ساڵی 419 میلادی لەسەر خاکی ئیمپراتۆریەتی ڕۆمانی یەکەم شانشینی بەربەریان دامەزراند و شاری تۆلۆزی فەڕەنسایان کرد بە پایتەختی ئەو دەسەڵاتەیان. ملکەچی ئەو شانشینە بۆ ئیمپڕاتۆریەت شێوەیی بوو چونکە لە ڕاستیدا بە تەواوەتی سەربەخۆ بوو. قوتە ڕۆژئاواییەکان یەک لەسەر سێی خاکی ئەو شانشینەیان دەست بەسەرا گرت و لەنێو خۆیاندا دابەشیان کرد. ئەو شانشینە لە کۆتاییەکانی سەدەی پێنجەم و سەرەتای سەدەی شەشەمی میلادیدا تا پشت شاخەکانی بڕانس فراوان بوو و شاری تۆڵیدۆی ئیسپانی کردە پایتەختی نوێی شانشینە فراوان بووەکە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. وەنداڵەکان، لاپەڕە سەت. لەوکاتەوەی قوتە ڕۆژئاواییەکان لە گاڵیا شانشینی خۆیان دامەزراند، کۆمەڵێکی دیکەی هۆزە بەربەرییەکان ڕووچوونە نێو نیمچە دوورگەی ئیبریا. ئەو یەکەتییە هۆزایەتییەش هۆزەکانی سویڤی و وەنداڵەکانی یەکدەخست. ئەوان ڕووچوونە نێو باشوور لە ناوچەی دواتر بە ناوی ئەوانەوە ناونرا، فەندەلوسیا، ئەندەلوس، لێرەوە شاڵاویان دەبردە سەر باکووری ئەفریقیا و لە ساڵی 439 ی میلادیدا دەستیان گرت بەسەر ئەو ناوچە فراوانەدا و شانشینی وەندالیان دامەزراند. بەوجۆرە دەوڵەتی بەربەڕی دووەم لەسەر خاکی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی دامەزرا و شاری قرتاجەی کرد بە پایتەختی خۆی. وەنداڵەکان دەستیان گرت بەسەر زەویە کشتوکاڵیەکانی ئەوێدا و لەگەڵ ئەوەشدا درێژەیان دا بە هەڵمەتەکانیان بۆ سەر ئیتاڵیا و لە ساڵی 455 میلادیدا شاری ڕۆمایان تاڵان کرد. ئەو بارە سەخت و خراپەی ڕووبەڕووی وەنداڵەکان بوویەوە ناچاری کردن تا هەوڵ بدەن دەسەڵاتی خۆیان بەسەر ئەو ناوچانەی پێی گەیشتوون بسەپێنن دوای ئەوەی خاکی ئەوروپایان بەجێهێشت، لە ڕاستیدا ئەوان دەیانویست باری لاوازی و بۆشایی سیاسی بقۆزنەوە تا لە هەرێمەکانی باکووری ئەفریقیای ئیمپڕاتۆریەتدا فراوانخوازی بکەن و توانیان بە تەواوەتی دەست بگرن بەسەر مەغریب و جەزائیردا. بەڵکو هەوڵیاندا بچنە ناو خاکی تونس کە گرنگی زۆری لە خەزێنەی خۆراکیەوە هەبوو، بەتایبەت لە دانەوێڵەدا بنەڕەتی بوو بۆ مەڵبەندی ئیمپڕاتۆریەت. وەنداڵەکان توانیان بچنە ناو خاکی تونس و لا ساڵی 439 میلادیدا دەستیان گرت بەسەر شاری قرتاجەدا. بەرامبەر بەو هێز و چاڵاکییە سەربازییە تووندە ڕۆمانەکان ناچار بوون دان بنێن بە دەستەڵاتی وەنداڵی بەسەر بەرەی ڕۆژئاوای باکووری ئەفریقیادا، ئەمەش بە ئیمزاکردنی پەیماننامەی ساڵی 442 ی میلادی بەڵکو پەیوەندیەکە گەیشتە ئەوپەڕ بەوەی سەرۆکی وەنداڵەکان وەک پاشایەکی سەربەخۆ دابندرێت. وەنداڵەکان توانیان هێزێکی سەربازی لێدەری وا دابمەزرێنن کە قسەی باڵای لە هەموو بوارێکدا هەبێت بەتایبەت لە دوو بواری زۆر گرنگدا جا لەسەر ئاستی هەڵسوکەوتی ناوخۆیی تووندی و ڕقیان هەبوو بەتایبەت لەگەڵ هاوڵاتیانی ڕۆماندا بەڵکو زۆرجار دەست دەگیرا بەسەر ماڵ و موڵکیاندا. لەسەر ئاستی ئاینیش گاڵتەیان بە کڵێسای کاثۆلۆکی دەکرد و تاویان دابووە چەوساندنەوەی ئازار و فشاردان لەسەر پیاوانی ئاینی. هەروەک وێڕای ئەوە وەنداڵەکان چاڵاکی بەرزی دەریایان هەبوو کە بەردەوام لە گەشەسندندا بوو بەشێوەیەک هەڕەشەی بۆ سەر ڕۆمای پایتەخت دروست کردبوو. ئەوان توانیان لە ساڵی 455 ی میلادیدا بچنە ناو ڕۆما و کوشتاری خەڵکەکەی بکەن. هەڵمەتەکەشیان بۆ سەر ڕۆما بەو بانگەشەیە بوو کە ئەوان چوون بەدەم بانگەوازی بێوەژنانی ئیمپڕاتۆر ڤانتنیانی سێیەم دژ بە پلانگێڕان. لە ڕاستیدا ئەگەر دەستێوەردانی پاپا لیۆی یەکەم نەبوایە تا داوا لە جنسریکی سەرکردە بکات ئەوا پایتەخت بە تەواوەتی وێران دەکرا. ئەگەریش سوارە جەرمانەکان توانیان بەسەر هێزە بزاوت سەختە ڕۆمانەکاندا سەرکەوتن بەدی بێنن، هۆکاری ئەمجارەیان لەسەر کاری دەریایی وەنداڵەکان بوو، چونکە کەشتییە بچووکە وەنداڵییەکان دەیانتوانی جموجۆڵ لاکردنەوەی خێرایان بە دەوری کەشتییە قوڕس و هێواشەکانی ڕۆمانیدا هەبێت. بە مردنی جەنسریک لە ساڵی 477 ی میلادیدا وەنداڵەکان چوونە نێو تەنگژەیەکی سەختەوە، بەتایبەت ململانێ لەسەر میراتگری دەستەڵات بە شێوەیەکی ڕوون خۆی بەسەر واقعی ژیانی سیاسیدا سەپاند، ئەمە وێڕای ئەوەی نایانتوانی لەگەڵ دانیشتوانی سەرەکی وڵاتدا کارلێک بکەن، ئەمەش بەهۆی ئەو تووندی و هێزەی بەسەر دەستەڵاتیاندا چەسپابوو، لەسەر ئاستی چەوساندنەوەی ئایینی بێت یان تووندی وەرگرتنی باجەکان بێت. ئەمە وێڕای ئەو باری تەممەڵیەی لەنێو ڕیزەکانی جەنگاوەراندا کەڵەکە بووبوو سەرقاڵی ژیانی خۆشی و گەڕان بە دوای زۆرکردنی ماڵ و سامانیان بوون. ئەمە ڕێخۆشکەر بوو تا دەوڵەتەکەیان لە ساڵی 435 ی میلادیدا و لە سەر دەستی یەلازیریۆس سەرکردەی ڕۆمانی بڕوخێت دوای ئەوەی یەلازیریۆس فەرمانی لە ئیمپڕاتۆر جستنیان وەرگرت بەو جۆرە باکوری ئەفریقی کەوتەوە ژێر دەستەڵاتی ڕۆمانی. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بەرکەندیەکان، لاپەڕە 102. لە حەوزی ڕووباری ڕوون لە نیوەی سەدەی پێنجەمی میلادیدا شانشینێکی دیکەی بەربەری دەرکەوت و شاری لیۆنی فەڕەنسی کردە پایتەختی خۆی. ئەویش شانشینی بەرکەندیا بوو کە لە نێوان ساڵانی 433 ی میلادی تاکوو 457 ی میلادی دامەزرا. وێڕای بچووکی قەبارەکەی بەڵام پێگەیەکی گرنگی ستراتیژی هەبوو و خاکێکی کشتوکاڵی دەوڵەمەندی لە باشووری فەڕەنسای ئێستادا هەبوو. بە دامەزرانی ئەو شانشینەش پەیوەندی نێوان ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی و باکووری فەڕەنسا پچڕا و دەستەڵاتداری ڕۆمانی لە چوارچێوەی سنووری ئیتاڵیای ئێستادا بەرتەسک بوویەوە. بەرکەندییەکان وەک هۆزە بەربەرییەکانی دیکە دەستیان گرت بەسەر زەوییە کشتوکاڵییەکاندا. بەڵام مۆرکی ڕۆشنبیری ڕۆمانیان وەرگرت و زمانی لاتینی لە نێوانیاندا بڵاو بوویەوە. ئەو شانشینە دواتر ڕۆڵێکی گەورەی لە ژیانی سیاسی فەڕەنسا و پەیوەندی نێوان فەڕەنسا و ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی پیرۆزدا بینی، بەتایبەت لە ماوەی کۆتایی سەدەکانی ناوەڕاست و سەرەتای سەردەمی نوێدا. ڕەچەڵەکی بەرکەندیەکان دەگەڕێتەوە بۆ نیمچە دوورگەی ئیسکەندەنافیا یەکەمین دەرکەوتنیشیان لە دۆڵی ڕاین لە سەدەی سێیەمی میلادیدایە. پەیوەندیان لەگەڵ ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی لە ڕێگەی هەلزنین لاڕێی ڕووبارەوە بۆ کارکردن لە پێناو بەدەستهێنانی دەرفەتی باشتری ژیان دەستیپێکرد. زۆرێکیان کەوتنە کاری بەکرێگیراوی لە سوپای ڕۆمانیدا، هەروەها بەرکەندییەکان لە بەرەی ڕۆژهەڵاتی ئەڵمانیاشدا سەقامگیر بوون. بەڵام بزاوتی هۆزە قوتە ڕۆژئاواییەکان و وەنداڵەکان بەرەو بەرەکانی ڕۆژئاوا بەهۆی پاڵنانی هۆزە هۆنەکانەوە وای لە بەرگەنییەکان کرد داوای مۆڵەت لە ئیمپڕاتۆڕ هۆنۆریۆس بکەن تا ڕێیان پێ بدات بچنە ناو ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانیەوە و لە باشووری گاڵیا نیشتەجێ بوون. بەڵام دواتر خواستی فراوانخوازیان پەیدا کرد و لە ئەنجامدا پێکدادانێکی گەورە و قوڕسی نێوان هەردوولا ڕوویدا، بەڵام ئەوە کاری نەکردە سەر سەقامگیر بوونیان لە ناوچەکەدا. گۆڕانی هەرە گرنگ لە باری هاریکاری بەرکەندی ڕۆمانی بۆ ڕێگری هۆزەکان تێپەڕی، بەڵکو یارمەتییەکی گرنگ و ڕوونیان لە جەنگی دەشتەکانی کەتەلۆنیا لە ساڵی 451 ی میلادی پێشکەش بە سوپای ڕۆمانی کرد. بەرامبەر بەمە ڕێیان پێدرا تا لە بەرەی باشووری ڕۆژهەڵاتی گالیا نیشتەجێ ببن. ئەوانیش توانیان فراوانخوازی بکەن و شانشینەکەیان ناوچەی باکووری ئیسپانیاش بگرێتەوە. دەستەڵاتەکەیان زۆر درێژەی نەکێشا تا ئەوەی بەرەو ڕووباری چاوچنۆکی فەڕەنجەکان بوویەوە و شاکۆلۆفس توانی بیخاتە ژێر دەستی خۆیەوە لە ساڵی 507 ی میلادیدا ناوچەکە کەوتە ژێر دەستەڵاتی کلۆفسەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. هۆنەکان، لاپەڕە 104. لەگەڵ دامەزراندنی دەستەڵاتی قوتە ڕۆژئاواییەکان و وەنداڵ و بەرکەندییەکاندا ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی لەو کاتەدا لە قۆناغێکی سەخت و گرنگ و دەردنگنادا دەژیا. ئیمپڕاتۆر ڤاڵانتاینی سێیەمیش 425 ی میلادی تاکوو 455 ی میلادی کەسێکی لاواز بوو. بۆیە دەستەڵاتی حەقیقی لە دەست ئەپنیوسی وەزیردا بوو کە مێژوونووسان پێی دەڵێن کۆتا ڕۆمانی گەورە. ئەپنیوس هەوڵی دا ئیمپڕاتۆریەت بپارێزێت و هەموو پێناوێکی بەردەستی بەکار دەهێنا. هاوکات پەنای بردە بەر گرژی یەکتر دانی بەربەرەکان. ئەو مەترسیە گەورەش کە هەڕەشەی لە ئیمپڕاتۆریەتی ڕۆمانی دەکرد لە نیوەی سەدەی پێنجەمی میلادیدا هۆنەکان بوون. ئەمانە لە ژێر ڕێبەری ئەتیلادا یەکیان گرت و دەستیان گرت بەسەر مەجەڕدا. لەوێشەوە چەند هەڵمەتێکی درێژخایەنیان بۆ سەر بەڵقان و ئاسیای بچووک ئەنجامدا تا ئەوەی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی ڕۆژهەڵاتی سەرانەی پێدەدا و دیاری و خەڵاتی بۆ دەنارد. لە ساڵی 451 ی میلادیدا هێزەکانی هۆنەکان بە ڕێبەری ئەتیلا چوونە ناو کاڵیا و پاش گەمارۆیەکی درێژخایەن دەستیان گرت بە سەر شاری ئورلیاندا. لەوێوە ئەپنیوس توانی لەگەڵ بەربەرەکاندا دژ بە ئەتیلا هاوپەیمانیەتیەکی پتەو بەهێز ببەستێ، ئەتیلای ناچار کرد تا لە ئورلیان پاشەکشە بکات. دوای ئەو لە نزیک شاری تڕوا جەنگێکی گەورە لە نێوان هەردوولا ڕوویدا و تێیدا سوپاکەی ئەتیلا تێکشکا. لە پاڵ ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا قوتە ڕۆژئاواییەکان وەنداڵ و فەڕەنجەکانیش دژ بە ئەتیلا دەجەنگان. قوتە ڕۆژهەڵاتییەکانیش لەگەڵ سرماتی و سلاڤەکاندا هاودەمی هۆنەکان بوون. ئەوەش کۆتا سەرکەوتنی ڕۆمانەکان بوو و نەیانتوانی بەرهەمەکەی بخۆن، چونکە شوێنکەوتەیان بۆ بەربەرە هاوپەیمانەکانیان زیادی کرد. لە ساڵی 452 ی میلادیدا ئەتیلا هێرشێکی بردە سەر ئیتاڵیا، بەڵام ڕۆمای نەگرت، بەڵکو بەو دیاری و خەڵاتانەی بۆی نێردرا ڕازی بوو. ئەتیلا بۆ ساڵی دواتر مرد و خێرا دەسەڵاتەکەی داڕما و هۆنەکان لەگەڵ دانیشتووانە ناوچەییەکاندا تێکەڵ بوون و لە سەدەی حەوتەمی میلادییەوە بوونێکی وایان نەما کە جێی باس کردن بێت. زانایانی ڕەگەزناسی خەریکە لەسەر ئەوە یەکدەنگ بن کە هۆنەکان لە ڕەگەزە تورکیە مەغۆلەکانن، بەهۆی بزاوتی خێرا و سووکی باری سوارەکانیانەوە توانیویانە زۆر خێرا بگەنە چەندین بەرەی ڕۆژهەڵاتی ئاسیا تا ئەوەی بە خێرایی گەشتنە شورەی گەورەی چین. بەڵام لەگەڵ هێزەکانی ئیمپڕاتۆری چینی و یوتیدا پێکیان دادا و یوتی توانی لە ساڵی 128 ی پێش میلاددا بەسەریاندا سەرکەوێت و ئەوانیش بە شوێنپێی خۆیاندا بەرەو ناوچەکانی دەشتی ڕووسی و کەناراوەکانی دەریای قەزوین بگەڕێنەوە. قەڵەمڕەوی هۆنەکان لەو ناوچەدا لە ماوەی نیوەی دووەمی چوارەمی میلادیدا بوو. هەندێ لە مێژوونووسانیش ئاماژە بەوە دەدەن کە هۆنەکان لە سەدەی پێنجەمی میلادی لە ساڵی 425 ی میلادیەوە لە ناوچەکانی بولگاریا سەقامگیر بوون. هۆنەکان لە بزاوتی ئەسپ سواریاندا بەرەو ئامانجەکانیان پشتیان بە هێز و خێرایی دەبەست تا ئەوەی شمەکی ئەندامەکانیان زۆر کەم و سادە بوو. لە هەموو ئەمانە گرنگتر ئەو باری وێرانی و کاولکارییە بوو کە لە شار و ناوچەکانی سەر ڕێیاندا ئەنجامیان دەدا. زیاتریش پشتیان بە ژیانی گواستنەوە و کۆچەری بەردەوام دەبەست. ڕۆڵی کارا و هەرە گرنگ لەمەدا دەگەڕێتەوە بۆ ڕێبەری ئەتیلا کە توانی کۆیان بکاتەوە و هێزێکی یەکگرتووی لێ پێکهێنان تا ئامانجەکانیان بەدی بهێنن. هۆنەکان چەند ڕەگەزێکی جیاجیای بەلگار و ئاڤار و ئالان و سلاڤیان لەخۆ دەگرێت. وشکی و ڕەقییەک کە دووچاری هۆنەکان بووبوو کاریگەری گەورە و گرنگی هەبوو لە دەرکەوتنی باری کشان بەرەو ناوچە ڕۆژئاواییەکان، ئەمەش لە سەدەی چوارەمی میلادیدا ڕوویدا و کاریگەری ڕاستەوخۆی هەبوو لەسەر پاڵپێوەنانی گەلە جەرمانیەکان بۆ کۆچکردن بەرەو ڕۆژئاوا و هەنگاونان بۆ پەڕینەوە لە ڕووباری دانوب و ڕووباری ڕاین لە ترسی ئەو وێرانیەی پەیوەست بە هۆنەکان بوو. ئەوەش هۆکارێکی ڕووخانی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی بوو. تووندی هۆنەکان بە ڕێبەری ئەتیلا هێز و تووندی ئەوانی بەرامبەر بە ولایەتە ڕۆمانییەکانی حەوزی خوارووی دانوب لە نێوان ساڵانی 430 میلاد تاوەکو 433 میلادیدا زیادی کرد. ئەمە ئیمپڕاتۆر ئیدۆ سیۆسی دووەمی ئیمپڕاتۆڕی دەوڵەتی ڕۆژهەڵاتی ناچار کرد تا سەرانەیەکی ساڵانە بدات بەرامبەر بەوەی هێرش نەبەنە سەر خاکی وڵاتەکەی و چاڵاکی خۆیان بەرەو ڕۆژئاوا ئاڕاستە بکەن. ئەتێڵا لە ساڵی 447 ی میلادی بەرەو ڕۆژئاوا بە ئاڕاستەی دانوب پێشڕەوی کرد و مواشیا و تڕاقیا و ئەلبیریا و بانوبیای وێران کرد. هەروەک لە ساڵی 451 ی میلادیدا هێرشی بردە سەر گاڵیا. هۆنەکان لە زۆربەی شارەکانی گاڵیادا وەک تریف، میتس، تروی، شاڵون و چەندین شاری تری گرنگیدا تاڵانیان ئەنجامدا و خەڵکەکەیان لە پێش هاتنی سوپای ئەتیلای هۆنی ڕایان کرد تا ڕزگاریان بێت پاش ئەوەی هەواڵی تووندی و دڕڕەقی هۆنەکانیان لە خەڵکی شارەکانی دی بیستبوو. لە بەردەم هەڵمەتی دڕندانە و دڵڕەقی و هێزی هۆنەکاندا، ئیمپڕاتۆر ڤاڵانتاینی سێیەم نەیتوانی بۆ وەستاندنی ئەو هەڵمەتە وێرانکەرە هیچ کارێکی چاک بکات. سەرکردەی سەربازەکانیش ئیتیوس هەوڵیدا بۆ ڕێگری هۆنەکان شتێک بکات، بەڵام خێرا زانی هەرگیز سەرکەوتوو نابێت، بۆیە هەوڵیدا بەرگری لە گاڵیا بکات. جێی ئاماژەیە ئەو دیاردەی تایبەت و شیاوی گرنگی پێدانە و لەو ماوەیەدا بە شێوەیەکی ڕوون دەردەکەوێت هاوپەیمانی قوتە ڕۆژئاواییەکانە لەگەڵ ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانیدا، ئەمەش بۆ بەرپەرچدانەوەی مەترسی هۆنەکان بوو. هاوپەیمانان توانیان لە ساڵی 451 ی میلادی لە شاڵۆن ڕێگری ئەو شاڵاوە بکەن و تووشی شکستی بکەن. پێویستیشیان بە ڕوونکردنەوەی ئاستی گرنگیی ئەو جەنگە یەکلاکەرەوەی ناو مێژوو نییە کە بە ڕزگارکەری ڕۆژئاوای ئەوروپا لە دڕندەیی هۆنەکان دادەنرێت. ئەو هۆنانەی لە ڕاینەوە هەستان تا لە ژێر ڕێبەری ئەتیلادا لە ساڵی 452 میلادیدا هەڵمەتێکی کوتوپڕ ببەنە سەر ئیتاڵیا، هێندەی نەبرد ڕۆما خۆی لە بەردەم مەترسییەکی نوێی سەخت و تووندا بینیەوە. ئەمە وای لە پاپا لیۆ کرد تا خۆی بچێت بۆ لای ئەتێلا و لە گەڵیدا دانوستان ببەستێت. ئەتیلاش لەبەر چەند هۆکارێکی سەربازی پاشەکشەی کرد. هۆکارەکان پەیوەندیان هەبوو بە ئاستی توانا و ئامادەسازی سوپاکەی بۆ پێشڕەوی بەرەو پێشەوە، بەڵکو دەستگرتن بەسەر ئیتاڵیادا دەستی کێشایەوە و لە ساڵی 452 میلادی لە ئیتاڵیا پاشەکشەی کرد. پاش ئەوەی بەڵێنی وەرگرتنی سەرانەیەکی ساڵانەی وەرگرت، هێندەی نەبرد ئەتیلا لە ساڵی دواتری پاشەکشەکەدا ساڵی 453 میلادی لە بانونیا مرد و دەستەڵاتەکەی کۆتایی پێهات. منداڵەکانی هەوڵیاندا وڵات لەنێو خۆیاندا دابەش بکەن، بۆیە کەوتنە گرنگیدان بە ململانێی نێوان خۆیان تا خاکی زیاتری دەسەڵاتەکەی باوکیان بگرنە دەست، گەلانی تری ژێر دەستەی هۆنەکانیش دەرفەتەکەیان قۆستەوە و ڕاپەڕین و لە جەنگی نیدۆ لە ساڵی 454 ی میلادی شکستیان تووشی کوڕانی ئەتیلا کرد، بەمە ئیمپڕاتۆریەتی هۆنەکان پێش تێپەڕبوونی 20 ساڵ بەسەر مەرگی ئەتیلادا داڕما و کۆتایی پێهات. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. قوتە ڕۆژهەڵاتییەکان، لاپەڕە 108. قوتە ڕۆژهەڵاتییەکان لە باشووری ڕۆژهەڵاتی ئەوروپا شانشینی خۆیان دامەزراند و ئایینی مەسیحییەتیان وەرگرت و مۆرکی ژیانی ڕۆشنبیری ڕۆمانیان پێوەلکا. بەڵام لە ساڵی 375 ی میلادیەوە ملکەچی دەستەڵاتداری هۆنەکان بوون و نەیانتوانیوە قوتە ڕۆژئاواییەکان لە دانوب بپەڕنەوە. کاتێک دەستەڵاتی هۆنەکان داڕما قوتە ڕۆژهەڵاتییەکان لە ئیتاڵیا ڕۆڵێکی گەورەیان بینی. بەڵام دوای ڕووخانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە ڕۆژئاوا ئینجا ئەو وڵاتەیان داگیر کرد. ئەوان لە ساڵی 493 ی میلادیدا بە ڕێبەری ئیۆدۆریک ئیتاڵیایان داگیر کرد و ئیۆدۆریک بۆ ماوەی زیاتر لە 30 ساڵ 493 ی میلادی تاکو 526 ی میلادی بوو بە پاشا و شاری ڕاڤنای کردە پایتەختی دەستەڵاتەکەی. ئیۆدۆریک خۆی بە گرنگترین پاشای نێو پاشا بەربەرەکان دەزانێ و سیاسەتێکی سەربەخۆ و جیا لە ئیمپڕاتۆریەتی بێزەنتی گرتە بەر و هەوڵیدا نێوانی دانیشتوانە ئیتاڵیە بنەڕەتیەکان و بەربەرەکان چاک بکات. یاسا و ڕێکخستنەکانی کارگێڕی ڕۆمانیشی هێشتەوە و دەستی بەسەر زەویەکی فراواندا نەگرت، بەڵام سیاسەتەکەی پیاوانی دەرباری خۆی ڕازی نەکرد و لە دژی کەوتنە پلانگێڕان. ئەمەش بە هاریکاری لەگەڵ ئیمپڕاتۆر بێزەنتیدا بوو. دوای مردنی ئیودۆریک ململانێکانی نێوان پشتیوانانی و هەواداری جستنیانی یەکەمی ئیمپڕاتۆری بێزەنتی زیادی کرد و جستنیان ئەو بارەی قۆستەوە و هەڵمەتێکی بۆ سەر قوتە ڕۆژهەڵاتیەکان ڕێکخست و ملکەچی دەستەڵاتی خۆی کردن و پاش جەنگێکی سەختی نزیک بە 20 ساڵ ناوچەکەی بە دەستەڵاتەکەی خۆیەوە لکاند. ئەمەش لە ساڵی 555 ی میلادیدا بوو. نیوەی دووەمی سەدەی پێنجەمی میلادی چەندین سیفەتی جیا و دیاری هەیە، بەڵام زیادبوونی قەڵەمڕەوی جەرمانی سیمای هەرە دیاری ئەو ماوەیە تا ئەوەی جەرمانە بەربەرەکان گەشتنە بەرزترین پایە سەربازی و سەرکردایەتیەکان و لەوەشدا نەوەستان، بەڵکو دەستوەردانی جەرمانی خەریک بوو دەگەشتە گرنگترین دامەزراوەی ناو ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە خودی ئیمپڕاتۆریەتی دەگرتەوە. دیارترین نموونەش بۆ ئەوە ئەو کارەیە ئەدۆکری سەرکردە لە ساڵی 476 ی میلادی پێی هەستا کاتێک ئیمپڕاتۆر ڕۆمیلۆس ئۆکەستسی لابرد تا خۆی ببێتە بەدیل بۆ ئیمپڕاتۆر. بەڵام خێرا هەوڵیدا ڕەوابوونێک بۆ ئەو کارەی بدۆزێتەوە، بۆیە خێرا پەیوەندی کرد بە ئیمپڕاتۆر زینون 474 ی میلادی تاکو 491 ی میلادی کە فەرمانڕەوایی بەشی ڕۆژهەڵاتی ئیمپڕاتۆریەتیەکە بوو داوای لێکرد وەک فەرمانڕەوایی ئیتاڵیا دانی پێدا بنێت. ئەگەر ئاماژە بەوە بدەین کە ئیمپڕاتۆریەت لە ژێر سایەی ئەو گەشەسەندنە سیاسیەدا بووبوو بە یەکەیەکی سیاسی وا کە ملکەچی دەسەڵاتی یەک فەرمانڕەوا بێت، ئەوا واقیع ئاماژە بەوە دەدات کە بەشی ئیتاڵی لە دەست ڕۆمانەکان نەماوە و کەوتۆتە دەست جەرمەنەکان. ڕۆمانەکان لە لای خۆیانەوە بەو هەنگاوانەی ئەدۆکەر ڕازی نەبوون چونکە ئەو بەو کارەی هەوڵی دەدا لە دەستەڵاتداری ڕۆمانی دەرباز بێت. بۆیە ئیمپڕاتۆر زینون لەگەڵ دیلی پێشووی ناو بەندیخانەکانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی ئیۆدۆریکی سەرکردەی قوتە ڕۆژهەڵاتییەکان هاوپەیمانی بەست تا هێرش ببەنە سەر ئەدۆکەر. ئەو هاوپەیمانێتیەش لە نەخشەیەکی نهێنی ڕۆمانی بە دوور نەبوو کە مەبەستی دەربازبوون بوو لە فشاری قوتە ڕۆژهەڵاتییەکان بەوەی لە نێو خۆیاندا بیاندات بە جەنگدا. بەمجۆرە ئیۆدۆریک چوو تا دوای لەناوبردنی ئەدۆکەر لە ساڵی 493 ی میلادی شانشینەکەی دابمەزرێنێت و لە شاخەمانی ئەلب تا بانونیا و لە باشوورەوە تا داڵماشیا و وڵاتی سڕب سنووری دەستەڵاتەکەی بێت. ماوەی دیلبوونی ئیۆدۆریک لە قوستەنتینیە قۆناغی بنیاتی ڕۆشنبیری و دەروونی بوو تا ئەوەی ڕووچوویە سەرسامبوون بە ڕێکخستنە ڕۆمانییەکان. بۆیە لە کارگێڕی دەسەڵاتی دواتری شانشینەکەیدا پشتی بە چەندین ڕەگەز و بنەمای ڕۆمانی بەست، بەڵکو پشتی بە چەندین سەرکردەی ڕۆمانی بوارە جیاجیاکان بەست. وێڕای هەوڵە جیاجیاکانی ئیۆدۆریک بۆ چەسپاندنی پەیوەندییەکانی لەگەڵ ئیمپڕاتۆریەتدا و هەوڵە بەردەوام و وردەکارییەکانی بۆ سەلماندنی ڕەوابوونی دەستەڵاتەکەی، بەڵام لەلایەن ڕۆمانەکانەوە بە شێوەیەکی نائاسایی و دوورەپەرێزی سەیر دەکرا. بەتایبەت لەلایەن ئیمپڕاتۆر جستنیانی یەکەمەوە کە ترسی هەبوو لە چاوچنۆکییەکانی بەرەو فراوانخوازی بەشی ڕۆژئاوای ئەوروپا ببات. ئەمە سەرەڕای باری ناکۆکیی مەزهەبی نێوان ئیمپڕاتۆر و ئیۆدۆری کە لەسەر مەزهەبی ئاریۆسی بوو، بەڵکو جیاوازی نێوان هەردوولا لەناو هاوڵاتیانی دەستەوسەن کەوتەدا ڕەنجی دایەوە. بە جۆرێک هەریەکە و سیاسەتی چەوساندنەوەی ئایینی دژ بە مەزهەبەکەی تری ناو مەسیحیەت پەیڕەو دەکرد. بە مردنی ئیۆدۆریک لە ساڵی 526 ی میلادی شانشینی قوتی ڕۆژهەڵاتی بوویە جێنیازێکی گەورەی چاوچنۆکان و خوازیارانی دەسەڵات تا ئاستێک کورسی دەستەڵات لە دەست ژنان و منداڵاندا ئاڵوگۆڕی پێدەکرا و تۆمەتەکانی دەست بەسەرداگرتنی کورسی دەسەڵات وتەی سەر زاری خەڵک بوون. بەڵکو ئیمپڕاتۆر جستنیانی یەکەم هەوڵیدا سوود لەو ناکۆکیەی نێوان ئەندامانی بنەماڵەی پاشایی قوتی وەربگرێت و داوای تۆڵەی کوژرانی کوڕەکەی بە دەستی ئیۆدۆریک دەکرد و تۆمەتباری دەکرد بە داگیرکردنی کورسی دەستەڵات. ئینجا هەڵمەتێکی گەورەی سەربازی ئامادە کرد تا ئەوەی بوونی قوتی لە ئیتاڵیا لە ساڵی 536 ی میلادیدا لەناوبرد. لەو هەڵمەتە ڕۆمانییەدا چەندین سەرکردەی وەک بلزاریوس و نارسیس دەرکەوتن. نارسیس توانی لە ساڵی 553 ی میلادیدا سەرکەوتن بەسەر سوپای قوتە ڕۆژهەڵاتییەکاندا بەدەست بهێنێت و توانی ڕاڤانای پایتەخت بگرێت و ئیتاڵیا بگێڕێتەوە بۆ کۆشی ئیمپڕاتۆریەتەکەی. ئەمە لە سەردەمی ئیمپڕاتۆر جستنیاندا ڕوویدا، ئەگەریش ئەو هەڵمەتە سەربازییانە بۆ ماوەیەکی بەردەوام بەبێ پچڕاو بڕاونەتە سەر قوتەکان، ئەوە بەڵگەی ئەو گیانە بەهێزەیە کە قوتەکان هەیانبووە و توانیویانە وێڕای کەمی ژمارەیان لە چاو ژمارەی ڕۆمەکاندا بەرەوڕووی ئەو هەموو شاڵاوە ببنەوە، چونکە ژمارەیان لە چارەگە ملوێنێک لە نێو کۆمەڵگایەکی نۆ ملوێن کەسیدا تێنەدەپەڕی. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. لۆمباردیەکان، لاپەڕە 111. دەسەڵاتداری بێزەنتی لەسەر ئیتاڵیا زۆر درێژەی نەخایاند، جا لە ساڵی 568 ی میلادیدا لۆمباردیەکان بە ڕێبەری ئەلبوین ڕووچوونە ناو باکووری ئیتاڵیا و تێیدا شانشینی خۆیان دامەزراند و شاری باڤیایان کردە پایتەختی خۆیان، داگیرکارییەکەیان باکووری ئیتاڵیا و بەشێکی ناوەڕاستیشی گرتەوە و دەستیان گرت بەسەر ماڵ و موڵکی خانەدانە ڕۆمانەکاندا. پەیوەندییە هۆزایەتییەکانیشیان هێشتا پتەو بوو، بۆیە تێکەڵ بە دانیشتووان نەبوون و مۆرکی ڕۆشنبیری و نەریتە ڕۆمانییەکانیان وەرنەگرت. بەڵکو مۆرکی تایبەتی خۆیان بەسەر باکووری ئیتاڵیادا سەپاند و تا ئەمڕۆش ناوی لۆمباردیای هەیە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ئینگلیزەکان، هەر لاپەڕە 111. پێشتر ڕووداوەکانی جەنگی بەربەرەکانی ئەو کاتەمان باس کرد بوویە هۆی لێکهەڵوەشانی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی لە سەدەی پێنجەمی میلادی دوای ئەوەی جەرمانەکان دەستیان گرت بەسەر گاڵیا و ئیسپانیا و ئەفریقیا و تێیدا چەند شانشینێکی جەرمانی سەربەخۆیان دامەزراند. بەریتانیاش کە لە چەند شوێنێکی جیاجیادا ئەوەمان خستەڕوو کە لە سەرەتاکانی سەدەی پێنجەمدا زۆربەی دەستە ڕۆمانەکان لەوێوە هاتوون، هێندەی نەبرد لە ماوەی 150 ساڵی دواتردا دووچاری چەندین ڕووداوی ناخۆش بوو. ئەمە وایلێکرد لە شانۆی ڕووداوەکان بەدوور بێت، وێڕای دوورە پەرێزیشی لە کاریگەری تا ئەوەی جارێکی دی پاش ماوەیەک بە موکڕکێکی نوێوە بە شێوەی ئینگلکتڕا نەوەک بەریتانیا لە شانۆی ڕووداوەکاندا دەرکەوتەوە. چەند ڕەگەزێکی جیاجیای تیتوونەکانی سەر کەناراوی دەریای باکوور و لە نیمچە دوورگەی کتڵاند وەک ئینگلیز و سەکسۆن و کوت لە سەدەی چوارەمەوە شاڵاویان بردە سەر بەریتانیا. ئەو ڕەگەزانە پاش پاشەکشەی سوپا ڕۆمانییەکان لە ساڵی 442 ی میلادی دووبارە هەڵمەتیان بردەوە، بەڵام لەو ماوەیەدا هێرشیان بردە سەر بەریتانیا و لەگەڵ خۆشیاندا ژن و منداڵەکانیان بردن تا پاش گرتنی تێیدا سەقامگیر بن تا لە کۆتایی سەدەی شەشەمی میلادیدا توانیان زۆربەی خاکی ئینگلەکتەڕا ببڕن جگە لە هەرێمی کۆرنوڵ لە باشووری ڕۆژئاوای. جێی ئاماژەیە شاڵاو بەران خەڵکی بنەڕەتی وڵاتیان ڕاوەدوونا کە کلتەکان بوون، ئەمەش وای کرد ماوەیەک ئایینی مەسیحیەت لەو وڵاتەدا شاراوە و نادیار بێت. بەڵام ئەو شاڵاو بەرانە یەکەتییەکی سیاسیان نەبوو کە وڵات لەژێر دەسەڵاتیاندا یەک بخات، بەڵکو حەوت دەسەڵاتی هۆزایەتیان دامەزراند کە بە حەوت شانشینەکە ناسراو بوون و بریتی بوون لە شانشینی کند کە لە کوتەکان پێکدەهات، شانشینی ئەسکس و سکس و وسکس کە خەڵکەکەی لە سەکسۆنەکان بوون. شانشینی ئەنجیلیای ڕۆژهەڵاتی و مرسیا و نۆپەمبەرلاند کە خەڵکەکەی ئینگلیز بوون. جەنگ و ناکۆکی نێوان حەوت شانشینەکەش بەردەوام بوو تا ئەپلبرتی پاشای کند 560 ی میلادی تاکو 616 ی میلادی توانی دەستەڵاتی خۆی بەسەر هەموویاندا بسەپێنێت. ئەو پاشایە باتای سەرکردەیەکی مەسیحی فەڕەنجی بە هاوسەر گرت، لە کاتێکدا قەدیس ئۆگەستین وەک نێردراوی پاپا گریگۆری گەشتە ئینگلکتڕا و لە ساڵی 597 ی میلادی گەیشتە کنت و پاش ئەپلبرتیش بۆ زیادبوونی ژمارەی دەسەڵاتە نێردراوەکانی مەسیحیەت لە لایەک و خێرایی بڵاو بوونەوەی مەسیحیەت لە ئینگلکتڕا لە لایەکی ترەوە بوو بە مەسیحی، ئەمە وای کرد خەڵکی لە کەنارگیری خۆیان بێنە دەر و سەر لە نوێ پەیوەندی بە کاریگەری و جێدەستەکانی ژیاری ڕۆژئاواییەوە بکەن. لە ڕاستیدا قەدیس ئۆگەستین کە بوو بە یەکەم قەشەی کانتربوری لە بڵاوکردنەوەی مەسیحیەت لە کنت بەرەو ڕووی سەختیەکی وا نەبوویەوە، بەڵام نێردراوەکانی لە ناوچەکانی تری دوورگەکەدا بەرەو ڕووی ڕێگەگەرییەکی سەخت بوونەوە. وێڕای ئەمانە مەسیحیەت بە شێوەیەکی دیار لەو وڵاتەدا بڵاو دەبوویەوە تا ئەوەی کڵێسا بوو بە گەورەترین هێزی ژیاری کە لە بەشەکانیدا کاری دەکرد بۆ بڵاوکردنەوەی شارستانیەت و یەکیەتی نەتەوەیی. پاشان دیارە ئەو هەڵمەتانەی بەرە بەرە جەرمانەکان ئەنجامیان دان کاریگەرییەکی ڕوونی لە کۆمەڵگەی ڕۆمانیدا بەجێهێشت، چونکە ئەو هەڵمەتانە بوونە هۆی داڕمانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە ڕۆژئاوا و لە دەستدانی زۆربەی هەرێمەکانی و کەوتنە دەست شاڵاو بەران. لە ڕاستیدا جەستنیانی ئیمپڕاتۆری دەوڵەتی بێزەنتی هەوڵێکی زۆری خستەگەڕ بۆ گێڕانەوەی ئەو هەرێمانەی کە ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە باکووری ئەفریقیا و ئیتاڵیا و ئیسپانیا لە دەستی دابوون، بەڵام سەرکەوتنەکەی کاتی بوو خێرا ئاوا بوو. لە لایەنی ئابووریشەوە ئیمپڕاتۆریەتی ڕۆمانی پێش ئەوەی هەڵمەتی بە کۆمەڵی جەرمانەکان بۆ سەر خاکەکەی بەخۆوە ببینێت گیرۆدەی دەست داکەوتنی ئابووری بوو، بەڵام ئەو شاڵاوانە قوڕەکەیان خەستتر کردەوە، چونکە ئەو کاولکاریە گشتگیرەی لێی کەوتەوە و جەنگی نێوان خودی شاڵاو بەران، بەڵکو بوویە هۆی دواکەوتنی ئاستی بژێوی بە شێوەیەکی گشتی. بێگومان ئەو کاریگەرییە دەروونیەی کە هەڵمەتی بەربەرەکان و ڕووخانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی ڕۆژئاوایی لە دەروونی هاوسەردەمانیدا بەجێهێشت زۆر گەورە بوو تا ئاستێک خەڵکانێک ئەو ڕووداوانەیان بە ئاماژەی کۆتاییهاتن بە جیهان دەزانی. ئەگەر چەند لایەنێکی ژیانی ناو ئیمپڕاتۆریەتی ڕۆمانی لە ویستی خواییدا وابووبێت لەژێر سای گۆڕانە نوێکاندا بمێنێتەوە، ئەوا کلێسای کاثۆلۆکی جێی ڕێزی جەرمانەکان بوو زیانی پێ نەگەیشت و ڕێز و قەڵەمڕەویشی لەو سەردەمەدا زیادی کرد. لە ڕاستیشدا ئەو مەترسیانەی بەرەو ڕووی جیهانی ڕۆمانی بوونەوە لەلایەک و ڕووخانی ئیمپڕاتۆریەتی ڕۆژئاواش لەلایەکی دیکەوە وای لە کڵێسای ڕۆژئاوایی کرد وەک تاکە هێزی خاوەن توانای ڕزگارکردنی کەلتووری هیواخوازی ڕزگاربوونی ڕابردوو دەربکەوێت. قەشەکانیش ئەو سەرکردە ئاساییانە بوون کە خەڵکی لە نێوەندی ئەو تەنگکژەی تووشی بووبوون لە دەوریان کۆبوونەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. باسی پێنجەم، شانشینە فەرەنجیەکان، لاپەڕە 114. گرنگترین ڕووداوی مێژووی جەنگە بەربەریەکان جەرمەنیەکان دامەزراندنی دەوڵەتی فەڕەنجی بوو. ئەوەش تاکە دەوڵەت بوو کە توانی لە ناو سنووری ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانیدا بمێنێتەوە. ئەو هۆزە فەڕەنجە ڕوووەرگێڕانەی کە لە نێو خۆیاندا هاوپەیمانێتییەکی لاوازیان لە سەدەی سێیەمی میلادیدا دامەزراندبوو، لە سەرەتای سەدەی پێنجەمەوە لە شێوەی دەستەیەک دەرکەوتن کە گرنگترین ڕەگەزەکانی دەریاییەکان و فەڕەنجە وشکانییەکان بوون. هەر یەک لەو دوو لقەش لە سەدەی چوارەمی میلادیدا لە ناو سنووری خاکی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانیدا سەقامگیر بوون. فەڕەنجە دەریاییەکان لە نێوان ڕاینی خواروو و میزولشودا سەقامگیر بوون و فەڕەنجە وشکانییەکانیش لە ناوچەی ناسراو بە مۆزلی خواروو نیشتەجێ بوون. گڵۆفس 486 ی میلادی تاکوو 511 ی میلادی بە دامەزرێنەری حەقیقیی دەوڵەتی فەڕەنجە دەریاییەکان دادەنرێت. ئەم کەسایەتییە توانی لە سواسون لە ساڵی 486 ی میلادی گورزێکی کوشندە لە سیاکربۆس بوەشێنێت. ئەو کەسەش کۆتا کەسی کارگێڕی ڕۆمانی بوو لە حەوزی سین وێڕای ئەوەی ئیمپڕاتۆڕیەتی ڕۆژئاوا دە ساڵ پێش ئەوە ڕووخابوو. دوای ئەوە کلۆفیس بە خێرایی کەوتە بەرفراوانکردنی قەڵەمڕەوی فەڕەنجەکان بۆ بەرەی باکووری گاڵیا و هەموو بەرە جیاجیاکانی دی. ئاساییش بوو خەڵکی بنەڕەتی ئەوێ بە سەرسوڕمانێکی کەمەوە بڕواننە ئەو گۆڕانە، چونکە ئەوان ڕاهاتبوون بۆ دەستەیەکی نوێی جەرمانەکان ملیان کەچ بکەن بەهۆی شاڵاوەکانی پێشتریانەوە. بەڵام بزاوتی ئەم فەڕەنجانە زۆر لەو بزوتنەوانەی دی گەلانی تری جەرمانی جیاواز بوو، چونکە زیاتر لەوەی کۆچێکی شاڵاو بەری بێت بزاوتێکی فراوانخوازی بوو. لێرەوە مێژوونووسان پێیان وایە کڵۆفیس بە داگیرکەرێکی تەواو لە قەڵەم نەدەن و خەباتیش دژ بە سیاگرویس بە پێکدادانی نێوان دوو سەرکردەی خاوەن نیاز لە قەڵەم بدەن، نەوەک ئەوەی ململانێی نێوان دوو نەتەوەی دژ بە یەکدی بێت. چونکە گەلە جەرمانییەکانی دیکەی وەک قوت و وەنداڵ و بەرگەندییەکان دەستبەرداری پێگە و نشینگەی سەرەکی خۆیان دەبوون و چەندین ساڵ لە نێو هەرێمە ئەوروپییەکاندا دەگەڕان تا ئەوەی زۆربەیان لە نێوەندی بەشی ناوچەی لاتینی ڕۆژئاوایی و دوور لە نشینگەی یەکەمی خۆیان سەقامگیر بوون. بەڵام فەڕەنجەکان نشینگەی سەرەکی خۆیان لە ڕاینی خواروو بەجێ نەهێشت، بەڵکو لەوێوە پەلیان دەهاویشت و ناوچەیان دەدایە پاڵ بەبێ ئەوەی شوێنی سەرەکی خۆیان بەجێ بهێڵن یان پێوەی بپچڕێت. لە ئەنجامی ئەو دیاردەشدا فەڕەنجەکان بنەڕەت و ژیاری زیندوویەتی جەرمانی بوونی خۆیان پاراست، لە کاتێکدا گەلە جەرمانییەکانی دی پەیوەندییان بە نشینگەی یەکەمی خۆیانەوە نەما. هەروەها فەرەنجەکان لە سیاسی ژیرانەی خۆیاندا بەوەی لە تووندوتیژی و خراپە بەرامبەر خەڵکی بنەڕەتی ناوچەکاندا خۆیان لە ڕەگەزە جەرمانییەکانی دی جیا دەکردەوە. لە ڕاستیدا بەڵگەیەکی مێژوویی لە بەردەستدا نییە کە ئەوە بسەلمێنێت فەڕەنجەکان وەک بەرگەندی یان قوتەکان زەویان لە خاوەن زەوی سەندبێت و بەسەر جەنگاوەرانیاندا دابەش کردبێت. بەڵکو بە پێچەوانەوە فەڕەنجەکان هەمیشە ڕێزی هەستی خەڵکی گاڵیایان دەگرت و ئازاری ماڵ و گیانیان نەدەدا، ئەمە وێڕای دەستگرتنیان بە چەند پەیوەندییەکی چاک و بەرهەمداریان لەگەڵ ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی لە زۆربەی کاتەکاندا. بێگومان ئەم کارەی فەڕەنجەکان یارمەتی دان تا لەگەڵ خەڵکی بنەڕەتی ناوچەکان نزیک بوونەوەیان هەبێت، نزیک بوونەوەش ئەوکات بەهێزتر بوو کە کلۆفیس لە ساڵی 496 ی میلادی بوو بە مەسیحی. بێگومان گرنگی هەنگاوی لەو جۆرە تەنها لەوەدا نییە کە ئەو ئایینە لەنێو شوێنکەوتوانی گەلەکەی کلۆفیسدا بڵاو ببێتەوە، بەڵکو گرنگیەکەی لەوەدا بوو کە کلۆفیس مەزهەبی کاثۆلۆکی وەرگرت، لەمەدا پێچەوانەی گەلانی دیکەی جەرمانی بوو کە بەهۆی وەرگرتنی مەزهەبی پرۆستانتینیەوە لەلای ڕۆژئاوا ناپەسند بوون. لە ڕاستیدا پیاوانی کڵێسای کاثۆلۆکی لە باشووری گاڵیا سەرەتا فراوانخوازی فەڕەنجەکانیان لە باکوور بە وردی خستبوویە ژێر چاودێریەوە، چونکە پێیان وابوو ئەوانە بتپەرستن و پێناوێکی تەواون بۆ ئاسانکاری پێکهێنانی ئەو دەوڵەتەی جێی هیوا بوو تا بەپێی بنەماکانی کڵێسای ڕۆژئاوایی بێت. بەتایبەت کە هەڵوێستیان لە ڕووی خەڵکی سەرەکی و وڵاتەکە نەرمونیانی و مامناوەندی بوو، بە پێچەوانەی گەلە شاڵاوبەرەکانی دی، بۆیە پیاوانی کڵێسا لە گاڵیا چاودێری ئەو ڕۆژە بوون کە تێیدا گڵۆفیس مەسیحیەتی لە شێوەی کاثۆلیەکەکەیدا وەردەگرت. بەتایبەت دوای ئەوەی کلوتیدای شاژنی مەسیحی کاثۆلۆکی بەرگەندی بە هاوسەر گرت. هەندێ لە مێژوونووسان پێیان وایە ئەو بارەی کلۆفیس لە کاتی جەنگی لەگەڵ ئەڵمانەکان لە ئەزاس هەیبوو وای لێکرد بەڵێن بدات ئەگەر سەر بکەوێت ببێت بە مەسیحی، بۆیە دواتر پاش سەرکەوتنە گەورەکەی بەڵێنەکەی بردە سەر و لە ساڵی 496 ی میلادی بوو بە مەسیحی. هەر هۆکارێک پاڵی بە گڵۆفیسەوە نابێت تا مەزهەبی کاثۆلۆکی وەربگرێت گرنگ ئەوەیە کڵۆفیس بەو هەنگاوە گرنگەی توانی سەرنجامی فەڕەنج و دەوڵەتی فەڕەنجی دیاری بکات چونکە ئەمە وای کرد سۆز و پاڵپشتی خەڵکە کاثۆلۆکیەکەیان بۆ هەبێت نەوەک تەنها گاڵیا. بەڵکو لە هەموو بەشەکانی ڕۆژئاوای ئەوروپادا ئەمە بوو بە هۆی دامەزراندنی جۆرە هاریکاری و پەیوەندی دۆستایەتی و تێکەڵبوونێکی نێوان فەڕەنج و ڕۆمانەکان، لە کاتێکدا شتی وا هیچ ئەگەرێکی چاوەڕوانکراوی نەبوو. وێڕای ئەمەش کڵۆفیس بەهۆی ئەو هەنگاوە گرنگەی بوو بە قوستەنتینێکی نوێ، لە کاتێکدا پاشا فەڕەنجەکان خۆیان وەک پارێزەر و مەسیحیەت لە ڕۆژئاوادا دەزانی. ئەمە ڕێخۆشکەر بوو بۆ بەدیهێنانی جۆرە هاوپەیمانێتییەکی نێوان پاپاکان و پاشایانی فەڕەنجی، ئەو هاوپەیمانێتیەی کە کاریگەرییەکی قووڵی لەسەر داهاتووی ئەوروپا لە سەدەکانی ناوەڕاستدا دروستکرد. بەو جۆرە پێناوێکی نوێی یاریدەدانی فەڕەنجەکان بۆ فراوانخوازی لە دوای ساڵی 496 ی میلادی دەرکەوت دوای ئەوەی خەڵکی کاثۆلۆکی ڕۆمانی لە بەشەکانی دیکەی گاڵیا هەواداری چوونە ژێر دەسەڵاتی کلۆفیس بوون. ئیدی لەبەر دادپەروەریەکەی بێت یان لەبەر هاومەزهەبیەکەی بێت. دەکرێت تێبینی ئەوە بکەین کە فراوانخوازی فەڕەنجەکان لەو ماوەدا تەنها لە بەرەی ڕۆژئاوا و باشوورەوە نەبوو، بەڵکو ئاڕاستەی ڕۆژهەڵات و باکووری ڕۆژهەڵاتیشی گرتەوە. لە ساڵی 496 ی میلادی ئەڵمانەکان فشاریان لە بەرزاییەکانی ڕاینەوە بۆ سەر فەڕەنجە وشکانییەکان دانا کە ئەوانیش بە ئاڕاستەی باشووری ئەڵمانەکان فراوانخوازیان دەکرد. بەمە فەڕەنجەکان هاواریان بردە لای کڵۆفس ئەوەی چوو بە هانایانەوە. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. بنەماڵە فەڕەنجیەکان، لاپەڕە 118. دکتۆر جیڤۆری تریجەر لە کتێبەکەیدا مێژووی ئەوروپا و چۆنیەتی پێکهاتنی، مێژووی شانشین و دەوڵەتە فەڕەنجیەکان لە سەرەتاوە تا داڕمانیان بۆ سێ بەش دابەش دەکات. ئەو دابەشکاریەش بە پێی بنەماڵە فەرمانڕەواکان دێنێت. یەکەم، بنەماڵەی میرۆفنجی، 486 ی میلادی تاکو 751 ی میلادی. شا کۆڵۆفیس بە یەکێک لەو شا دیارانە دادەنرێت کە لە دامەزراندنی دەوڵەتی میرۆفنجیدا ڕۆڵی دیار و بنەڕەتی بینیوە. کلۆفس توانی لە ڕوانگەی سەرکەوتنی بەسەر فەرمانڕەوای ڕۆمانی لە سیاگڕۆس لە جەنگی سواسۆنی ساڵی 486 ی میلادیدا سەربەخۆیی تەواو بۆ فەڕەنجەکان بەدی بهێنێت، ئەو مێژووەش بە مێژووی ڕەسمی دەرکەوتنی دەوڵەتی میرۆفنجی دادەنرێت، بەتایبەت کە کلۆفیس توانی قەڵەمڕەو و دەسەڵاتی تەواو و سەربەخۆی بەسەر ناوچە دەستبەسەرداگیرکراوەکانیدا بڵاو بکاتەوە، بەمەش قەوارە سەربەخۆکەی شەرعیەتی وەرگرت، هاوکات پەیوەندی خۆشی لەگەڵ ئیمپڕاتۆریەتی ڕۆمانیدا هێشتەوە. دوای ئەمە بوو بە مەسیحی. زیاتر دەرکەوت و بەو هۆیەشەوە پایەیەکی بەرزی لای کڵێسای ڕۆما و گەلیش پەیدا کرد، چونکە هەوڵیدا باری تێکەڵبوونی کۆمەڵایەتی نێوان فەڕەنجەکان و ڕۆمانەکان بە هاندانی هاوسەرگیری و تێکەڵبوونی ڕەگەزی گەشە پێ بدات تا بەربەستەکانی نێوان ئەندامانی نێو دەسەڵاتەکەی نەهێڵێت و قەوارەیەکی ڕامیاری یەکگرتووی وا پێکبهێنێت کە لەسەر یەکبوونی ئایینی و کۆمەڵایەتی بنیات بنرێت. ئەو ڕووداوە کاریگەری گرنگی هەبوو لە پێدانی هێزێکی زیاتر بە کلۆفس چونکە پاپا ڕاستەوخۆ پاڵپشتی کرد. بەوجۆرە بە هەموو متمانەیەکەوە بزاوتە سەربازییەکانی خۆی دەست پێکرد و هەوڵیدا دەسەڵاتی خۆی بەسەر هەموو فەڕەنجە وشکانییەکاندا بسەپێنێت و بەرەو بەرزاییەکانی ڕاین چوو تا هێرش بکاتە سەر ئەڵمانەکان و لە گاڵیا دەریان بکات تا دەسەڵاتی خۆی بەسەر زەوی بەرفراوانی هاوتەریب و هاوڕای ڕووباری ڕایندا بسەپێنێت. خواستەکانی کلۆفس لەو ئاستەدا نەوەستان، بەڵکو هەوڵیدا لە ساڵی 500 ی میلادیدا هێرش بکاتە سەر بەرگەندییەکان و هەڕەشە لە بوونی ڕامیاری بکات، ئەمە وێڕای پێکدادانی چەکدارانەی لەگەڵ قوتە ڕۆژئاواییەکاندا کە توانی لە جەنگی فوبیا لە ساڵی 507 ی میلادی بە سەریاندا سەربکەوێت. بەمەش ئیمپڕاتۆری بێزەنتی پەنای بردە بەر دانانی فەڕمی بە کلۆفیس و دەستەڵاتە سیاسییەکانی بەسەر گالیادا و لە ساڵی 508 ی میلادی نازناوی فەرمانڕەوایی گالیای ڕۆمانی پێ بەخشی. ئەمە وەک بەخششێک بۆ ئەو هەوڵەی خستیەگەڕ بۆ لادانی قەڵەمڕەوی قوتە ڕۆژئاواییەکان، چونکە قوتەکان تا ئاستێکی زۆر هەڕەشەیان دەکرد لە قەڵەمڕەوی ئیمپڕاتۆریەت. ئەم کارانەی کلۆفس چەندین لایەنی ڕێکخستنی گرتەوە. وا دیارە ئەمە لەبەر کاریگەربوونی ڕوونی بە ژیاری ڕۆمانی بووە. کاتێک ویستی شانشینەکەی بە پێی بنەڕەتێکی ورد و دروستی کارگێڕی دامەزرێت، لێرەوە کلۆفس کەوتە داڕشتنەوەی ئەو یاسایەی کە لە ساڵی 507 ی میلادی داینا و بە یاسی ساڵین ناسرا، لایەنەکانی پاداشت و سزا و میراتگری دەگرتە خۆ. بە مردنی کلۆفیس لە ساڵی 511 ی میلادی شانشینەکەی لە نێوان چوار کوڕەکەیدا دابەش بوو، ئەوانیش توانیان درێژە بە چاڵاکییەکانی باوکیان بدەن و شانشینی فەڕەنجە بەهۆی هەڵمەت بردنە سەر ئیسپانیا و ئەڵمانیا و ئیتاڵیا فراوان بکەن. پاش مردنی سێ برایان دەسەڵات کەوتە دەست گڵۆتیر، ئەمەش لە ساڵی 561 ی میلادیدا بوو، بەمە باری جیاوازی لە نێو شانشینەکەدا قووڵ بوویەوە، بەتایبەت کە بەپێی نەریتە جەرمانیەکان دەسەڵاتەکەیان بەسەردا دابەش کرابوو، بەو جۆرە سێ هەرێمی جیاواز لە نێو شانشینی مرۆفنجیدا دەرکەوتن. هەرێمی ئوستراسیا لە ڕۆژهەڵات کە زۆرینەی جەرمانی بوو ژمارەیەکی زۆری جوتیارانی تێدا بڵاو بووبوویەوە. هەرێمی نوستریا لە ڕۆژئاوا کە ڕەگەزی ڕۆمانی تێدا بڵاو بوو خاوەن خاکێکی زۆر بوون کە کۆیلە ئیشیان تێدا دەکرد. هەرێمی بەرگەندیان لە باشووری ڕۆژهەڵاتی گالیا کە جوتیاری خاوەن زەوی بچووکی تێدا بڵاو بوو. ئەو دابەشبوونە کاریگەری ڕوونی خۆی هەبوو لەسەر سروشتی پەیڕەوی ڕامیاری تا ئەوەی دیاردەی پێکدادانی نێوان سێ هەرێمەکە دەرکەوت و هەرکامیان دەیویست لەسەر حسابی ئەویدی فراوانخوازی بکات. هۆکارە ناوخۆییەکان کاریگەری زۆریان هەبوو لە بەدیهێنانی دیدی دەستەڵات و قەڵەمڕەودا. ئەگەر ئەوە لەبەرچاو بگرین هەرێمی نوستریا خاوەن زەوی گەورەی هەبوو ئەمانە هەوڵیان دەدا زەویەکانیان فراوانتر بکەن تا ببنە بنەڕەتی چینی دەرەبەگی کە دەسەڵاتی توندی خۆی بەسەر هەموو جوتیارانی ئیشکەری ناو زەویدا پەیڕەو بکەن. بەهۆی باری کەڵەکەبوونی سامان و چوون بەرەو ئابووری بەرهەمخوازی خۆی لە بەشە تایبەتییەکاندا، دیاردەی چاکسازی بەدەر لە حکومەتی مەرکەزی قووڵ بوویەوە. لە ئەنجامی هەموو ئەمانەدا ململانێ ناوخۆییەکان تووند بوونەوە. ئەو بارە بەو جۆرە بەردەوام بوو تا دەرکەوتنی شا کلۆتیری دووەم کە توانی دەسەڵاتی خۆی بەسەر هەرێمی ئوسترازیا و هەرێمی بەرگەندیا بسەپێنێت. ئەمەش لە ماوەی دەسەڵاتی لە نێوان ساڵانی 613 ی میلادی تاکو 628 ی میلادی بارەکە بەوجۆرە بەردەوام بوو. سەردەمی داگ و بیرتی کوڕیشی گرتەوە کە تا ساڵی 639 ی میلادی چوو. دەرەبەگەکان بە هەموو توانایەکیانەوە دایەنە پاڵ شا کڵوتیری دووەم بەو پێی زامنکارییەکی زۆری پەیوەست بە چەسپاندنی بەرژەوەندییەکانی ئەوانی پێشکەش کرد. بەتایبەت لە بواری خاوەنداریەتی زەوی و باجەکاندا، بەڵکو چەند تایبەتمەندیەکی بواری مافە دادوەریەکانیشی پێبەخشین. لە ڕاستیدا قۆناغی لەو جۆرە دەرفەتیدا بە سەرهەڵدانی ئامادەکاریەکانی سیستەمی دەرەبەگایەتی و دەرکەوتنی ئاڕاستە گشتیەکانی. لە سروشتی ئەو هاوپەیمانیەتیەوە چەند پەیوەندیەکی نوێ سەریان هەڵدا و چەند دەستەیەکیش بەشدار بوون لە نەخشەسازی دیمەنە گشتیەکانی وێنەی سیاسی ناودەوڵەتی میرۆفنجی. بەوە دەرەبەگ و سەرکردە و پەردەدارەکان لە ساڵی 639 میلادیەوە لایەنی هەرە بەهێزی ناو دەوڵەتیان پێکهێنا و دەستیان وەردایە کاروباری تایبەتی خودی شا. شا کلۆفسی دووەم باشترین نموونەی ئەو دیاردەیەیە، چونکە میر ئەوکا کە لە ساڵی 641 میلادی مرد دەستی گرتبوو بەسەر قەڵەمڕەویدا و دواتر ئەرشینلۆت لە مەیدانی ڕامیاری دەرەبەگایەتیدا دەرکەوت و هەرێمی ئوستراسیا بوویە جێی تاڵانی قەڵەمڕەوی بینی بەرپرسی کۆشک و هەمبەرتی سەرۆکی قەشەکان لە ماوەی ساڵانی 632 میلادی تاکو 656 میلادی. پێویستە ئاماژە بەوەش بدەین کاتێک بین گەیشتە پایەی پەردەداری شانشینی ئوستراسیا لە ساڵی 622 میلادی قەڵەمڕەوی کارۆلینجی کەوتە چەسپاندنی بنکە ڕامیاریەکانی خۆی لەناو شانشینی میرۆفنجیدا. زۆرێک لە مێژوونووسان بە ماوەی نێوان ساڵانی 639 میلادی تاکو 752 میلادی دەڵێن سەردەمی شا تەمبەڵەکان و دەستەڵاتداری پەردەداران. چونکە دەستەڵاتەکانیشا تا ئاستێکی زۆر لاواز بوون و تەنها مانەوەی فەڕمیان بۆ مایەوە، لاکاتێکدا دەسەڵاتی کرداری بەدەست سەرۆکی کۆشک بوو. سەرۆک کۆشک ڕکەبەری هاودەمەکانی دیکەی نێو شانشینەکانی دیکەی دەکردن. پێدەچێت ململانێی نێوان پەردەداری شانشینی نوستریا و شانشینی ئوستراریا تیشکێکی ڕوون بێت بۆ سەر قووڵی قەڵەمڕەوی سەرۆک کۆشکەکان لە شانشینی ئوستراڕیا کە قەڵەمڕەوییەکەی هەردوو شانشینی دەگرتەوە. وێڕای شانشینی بەرگەندیا. شانشینی میرۆفنجی خەریک بوو لە دوای مردنی کتوپڕی سەرۆک کۆشکی جێگرەوەی بیبینێ دووەم کە بە گریموالدی دووەم ناسرابوو دووچاری داڕمان و دابەشکاری بێت. ئەمەش کاریگەری لەسەر ئەو گرفت و ناکۆکیانەی پەیوەست بە دەسەڵاتی نێوان نەوە کەم تەمەنەکاندا هەبوو کە بە هاندانی خێزانی بیبن ئەنجام دەدرا. ئەو ژنە دەیویست پێشڕەوی کارەکان بگرێتە دەست، تا ئەوەی شاڕل مارتڵی کوڕی ناشەرعی بیبن گەیشتە دەستەڵات. ماوەی دەسەڵاتی ئەمیش 714 ی میلادی تاکوو 741 ی میلادی چەندین ئاژاوە و بارگرژی و پێکدادانی سەربازی لەگەڵ چەندین هێزی سیاسی نێو مەیدانی ئەوکاتە بەخۆیەوە دی. وەک هێزی ئیسلامی کە ئەڵمان و بولگاریا و سەکسۆنەکان بەهێزتر بوون. بەهۆی باری پێکدادان و ئەو سەرکەوتنەی بەدی هێنا نازناوی مەقاشی لێنرا، ئەویش کەوتە گرتنەبەری سیاسەتی هاوپەیمانی لەگەڵ هێزە دراوسێکانیدا لەپێناو بەدیهێنانی نیازە سەربازییەکانی. سەرەڕای باری دیاری دوژمنکاری دژ بە شانبشینی ئوگوتین کە لە ساڵی 731 میلادی گەشتە باری پێکدادان. بەڵام شارل مارتل لە پێناو ڕووبەڕووبوونەوەی فتوحاتی ئیسلامی لەگەڵ ئەو میرنشینەدا هاوپەیمانی بەست و توانی لە جەنگی، بلاک الشهداء، کە لە جیهانی ڕۆژئاوا و ئەوروپا بە جەنگی بەواتیە ناسراوە لە ساڵی 732 ی میلادی ڕێ بە سوپای ئیسلامی بگرێت و تێیدا سەرکردەی ئیسلامی عەبدولڕەحمانی غافقی شەهید ببێت وێڕای ژمارەیەکی زۆری ئەو موسڵمانانەی کە لەو جەنگەدا بەشداریان کرد. ئەوەی جێگەی سەرنجە شارل مارتل بە شێوەیەکی بەرچاو ئەو سەرکەوتنەی لە بەرژەوەندی خۆی قۆستەوە و بانگەشەی ئەوەی دەکرد کە پارێزەری یەکەمە و تاکە بەرگریکاری مەسیحیەتە. لە ئەنجامی ئەمەدا دەستی گرت بەسەر زەویەکانی کڵێسادا و زۆربەی داهاتەکانی لە بەرژەوەندی ئەو سەربازانەی بەکار دەهێنا کە بنەڕەتی یەکەمی سەرهەڵدانی دیاردەی دەرەبەگایەتی بوون. لە ئەنجامی ئەو بارە نامۆیەشدا پەیوەندی نێوان شارل مارتل و کلێسا بارگرژی تێکەوت، بەتایبەت کە کڵێسا ئەو کارەی شارلی بە هەڕەشەیەکی ڕاستەوخۆ دەزانی بۆ قەڵەمڕەوی خۆی. لەسەر ئاستی سەربازیش شارل مارتل توانی چەندین شاڵاوی سەربازی دژ بە سەکسۆنەکان ئەنجام بدات کە زیاتر لە پێنج شاڵاو دەبوون. تێیدا توانی دەست بگرێت بەسەر ڕاین و وڵاتی ئەلبدا، سەرکەوتنەکانیشی پاڵنەری بوون تا دژ بە فریزنس و بەلفار و ئەڵمانەکان درێژە بەو سیاسەتەی تا ئەوەی بوو بە تاکە دەسەڵاتێک کە هیچ کەس ڕکەبەری نەکات. وێڕای هەموو ئەمانە و ئەو سەرکەوتن و دەسکەوتە گەورانەش کە شارل بەدیهێنان، بەڵام لە دوای مردنی لا ساڵی 741 ی میلادی هەمووی لەدەست چوو، چونکە هەریەک لە دوو کوڕەکەی شارل، کارلەمان و بیبنی بچووک لە سەر دەسەڵات کەوتنە ملمنانێ و وڵاتیان لە نێو خۆیاندا دابەش کرد. کارلەمان بەشی ڕۆژئاوا و بیبنی بچووکیش بەشی ڕۆژهەڵاتی بەرکەوت. لەگەڵ ئەم دابەشکردنەشدا ململانێی نێوانیان خوێناوی و بەردەوام بوو تا ساڵی 748 ی میلادی کۆتایی هات بە کەنارگیری کارلەمان لە دەسەڵات و چوونە ناو دێر. بەمە قۆناغێکی نوێ و یەکلاکەرەوە دەستی پێکرد کە تێیدا بیبن توانی پەیوەندییەکانی خۆی لەگەڵ کڵێسادا بەهێز بکات بەوەی هەموو هەوڵێکی خستەگەڕ تا ئەو وێنەی شارل مارتلی باوکی نیشانی دابوو بیگۆڕێت. لە پێناو پێدانی ڕەوایەتی ئایینی بە خواستە سیاسییەکانیشی کە نیازی کۆتایی هێنان بە دەسەڵاتی میرۆفنجی و هێنانی بنەماڵەی کارلیۆینجی بوو، وەفدێکی ڕەسمی نارد بۆ لای پاپا زەکەریا، 741 ی میلادی تاکوو 702 ی میلادی تا داوای ڕەوابوونی دەسەڵات و دیاریکردنی کەسی شیاوتر بە تاج لەسەر نانی ڕەسمی لێ بکات. تا بڵێین ئایا پاشای لاوازی بێ توانا شیاویەتی ئەو پەردەدارەی کە هەموو مەرجێکی بەخت و توانای هەیە، پاپاش زۆر بە سادەیی دایە پاڵ بیبن، تەنها لەبەر ئەوەی دوژمنی گەورەی هەموو دوژمنانی کلێسای کاثۆلۆکی ناو ڕۆما بوو بە هەموو بتپەرست و ئاریۆسی و موسڵمانەکانەوە، بەم پێیە لە ساڵی 751 ی میلادی بە شێوەیەکی ڕەسمی تاجی لە شلدریکی سێیەمی کۆتا پاشای بنەماڵەی میرۆفنجی سەندەوە. پاپا ستیڤنی جێگری پاپا زەکەریا هات بۆ گاڵیا ساڵی 754 ی میلادی تا لە مەراسیمە گەورەکەی ئاینی و بە بەرچاو کڵێسای سواسۆندا تاجی پاشایەتی بکاتە سەر بیبن وەک پاشای فەڕەنجەکان. میرۆ فنجیەکان بۆ دابەشکردنی شانشینەکەیان چەند یەکەیەکی کارگێڕیان دانا و ئەو یەکانەش چەند شارێکیان کۆدەکردەوە، ئەو شارانەش کۆمەڵێک گوندی بچوکیان لەخۆ دەگرت. کۆنت گەورەی یەکەی کارگێڕی بوو و چەند ئەرکێکی لەلایەن پادشاوە پێدەسپێردرا، لەوانە کۆکردنەوەی باجەکان و جێبەجێکردنی بڕیارەکانی دادگا فەڕەنجیەکان و کۆکردنەوەی سەربازە ئازادەکان لە کاتی ئامادەسازی بۆ جەنگ. لەسەر ئاستی ڕێکخستنە کۆمەڵایەتیەکانیش چەند ئەنجومەنێکی لە پیاوان لە هەر شارێکدا پێکدەهێنا و بەو ئەنجومەنە دەوترا مالوس کە سەرۆکەکەی لەلایەن ئەندامانەوە دادەندرا و پێی دەوترا توکین، بەڵام ئەو دابەشکارییە بەهۆی گۆڕانی دەسەڵات و قەڵەمڕەوی لای چینی دەوڵەمەندان و دەرەبەک و گەورە سوارچاکانەوە درێژەی نەکێشا و ئەنجومەن لە دەسەڵاتداری پیاوانی ئازادەوە کەوتە دەست کەمینەی دەرەبەگە خاوەن زەوی و ماڵ و سامان و کۆیلەدارەکان. شای فەڕەنجی چەند دەسەڵاتێکی فراوانی هەبوون کە لەسەر بنەمای میراتگری و دابەشکردنی بەسەر کوڕانیدا دامەزرابوو، ئەمە لەگەڵ سەرپەرشتی ڕاستەوخۆ و فراوانی خۆی بەسەر هەموو لایەنەکانی دادوەری و سەربازی و سیاسیدا. بەڵکو ئەو دەستەڵاتانەی هەیبوون دەرفەتیان پێدەدات تا هەر بەشێکی خاک و وڵات بدات بە ئەندامێکی بنەماڵەکەی یان دەربارەکەی. لە کاتێکدا پیاوانی پاسەوانی تایبەت پایەیەکی تایبەت و بەرچاویان بەسەر هەموو دەستەکانی تری ناو کۆشکدا هەبوو و دەسەڵات و تایبەتمەندیەکی فراوانیان هەبوو. دیارترین نازناوەکانی ناو کۆشکی فەڕەنسیش بریتی بوو لە کۆنت کە سەرۆکی یەکەی کارگێڕی باڵا بوو، دۆق ئەرکی سەرکردایەتی هەڵمەتە سەربازییەکانی لە ئەستۆ بوو، ئەمە سەرەڕای قەڵەمڕەوی پیاوانی کڵێسا کە پایەیەکی بەرزیان هەبوو لە بەرچاکی و تەبایی و پەیوەندی تایبەتی نێوان کڵێسای کاثۆلۆکی و شای میرۆفنجی. دووەم، بنەماڵەی کارۆلینجی، 751 ی میلادی تاکو 899 ی میلادی. ئەگەر بیبن توانی شانشینی بۆ بنەماڵەی کارۆلینجی ڕابگەیەنێت بەهۆی هاوپەیمانیەتیە بەتینەکانی لەگەڵ کلێسادا، ئەوە دامەزرێنەری حەقیقی ئەو بنەماڵەیە شارلەمانە. 774 ی میلادی تاکو 814 ی میلادی کارۆلینجەکان کە وەک سەرۆک کۆشکی میرۆفنجی کاریان دەکرد، توانیان لە ڕوانگەی میراتگری ئەو پایەوە کە قەڵەمڕەو و کارابوون و دەسەڵاتی بڕیاردانی پێ دەبەخشین دەسەڵات لە دەست خۆیاندا پتەو و سەقامگیر بکەن و شای میرۆفنجیش تەنها وێنەیەکی خەیاڵی بێت لە بەردەم ئەوانی دیکەدا. بەرژەوەندیەکان هێڵی پەیوەندیان دەکێشا. جا کڵێسا بە پێی دژایەتی لەگەڵ لۆمباردیەکاندا بەرەوڕووی کارۆلینجیەکان چوو. لۆمباردیەکان بە توندی هەڕەشەیان لە ماڵ و موڵکی کڵێسا دەکرد تا ئەوەی بیبن دژ بە لۆمباردیەکان کەوتە سەرخستنی کڵێسا. نەریتە فەڕەنجیەکان لە دابەشکردنی شانشینەکەدا ڕۆڵی خۆیان گێڕا. جا پاش مردنی بیبن لە ساڵی 758 ی میلادی شانشینەکە لە نێوان کارلەمان و شارلی برایدا کە دواتر بە شارلەمان یان شارلەمانی گەورە ناسرا دابەشکرا. شارلەمان دەستی گرت بەسەر ئوستراسیا و بەشی کۆتایی ئەکۆتیندا. شتێکی ئاسایی بوو ململانێی نێوان هەردوو برا ببێتە هۆی کەنارگیری کارلەمان و چوونە ناو دێر تا شانشینەکە بە تەواوەتی بکەوێتە ژێر دەسەڵاتی شارل و بتوانێت هەموو ناوچەکە لە ژێر دەسەڵاتی بەهێزی خۆیدا یەکبخات. سەرەتای سەردەمەکەیشی هێرش بردنی بوو بۆ سەر لۆمباردیەکان دوای ئەوەی پاپای ڕۆما پەنای بردە لای. ئەو هێرشە ڕۆڵی یەکلاکەرەوەی بینی لە لەناو بردنی شانشینی لۆمباردیەکان لە ساڵی 773 ی میلادی کە وەک دڕکێکی ناو لەپی کڵێسا وابوو. شارلەمان هەوڵیدا هەڕەشە لە بوونی ئیسلامی ناو ئەندەلوس بکات، بۆ ئەمە ئامادەسازی کرد تا هێرش بباتە سەر هێزە ئیسلامیەکان. لە ساڵی 778 ی میلادیدا، بەڵام خێرا بڕیاریدا بگەڕێتەوە بۆ وڵاتی خۆی دوای ئەوەی هەواڵی پێگەیشت کە هۆزە سەکسۆنەکان هێرشیان هێناوەتە سەر شانشینەکەی. لە ڕێگەی مردنیدا سوپاکەی بەرەو ڕووی هێرشی هێزە باسکەکان بوویەوە و تێیدا سەرکردە ڕولان کوژرا. شارلەمان بە شکستخواردوویی و سەرشۆڕی لە شاڵاوە سەربازییەکەی بۆ سەر ئەندەلوس گەڕایەوە، بەڵام لە جیاتی خۆبەدەستەوەدان هەوڵیدا دەست بگرێت بەسەر باری ناوچەکانی وڵاتەکەیدا، بەتایبەت لە هەرێمی ئەکتانیا. ئەم سووربوونەیشی لە تاو ترسی قۆرخکاری و دوژمنانی بوو بۆ ئەو شکستە لە پێناو نەخشەسازی و کارئەنجامدانێکی ورد و تەواودا. لویسی کوڕی کرد بە شای هەرێمەکە، لەگەڵ ئەمەشدا خۆی سەرپەرشتی تەواوی هەبوو بەسەر شای بچووکی کەم ئەزمووندا. ململانێی ناوخۆیی ناو ئەندەلوس کاریگەری گەورەی هەبوو لەوەی شارلەمان دووبارە هێرش بباتەوە سەر وڵات، ئەو بارەش کە بە مردنی عەبدولڕەحمانی یەکەم هاتە کایەوە و ئەو ململانێی دەسەڵاتەی لە نێوان هیشام و براکانیدا ڕوویدا تا ئاستێکی زۆر بەشداری کرد لە پێشڕەوی کارۆلینجەکان بەرەو چەند ناوچەیەکی کەناراوی لە ساڵی 788 ی میلادیدا. بەڵام هێزە فەڕەنجەکان بەرەوڕووی هەڵمەتێکی گەورەی ئیسلامی بوونەوە و لە کۆتاییدا موسڵمانان توانیان بەسەر هێزە فەڕەنجەکاندا سەرکەون و لەو ناوچانەی داگیریان کردبوون دەریان بکەن. بارەکەش بەو جۆرە مایەوە تا ساڵی 801 ی میلادی. ئەوکات خەلیفەی موسڵمانان هیشام مرد و حەکەمی کوڕی شوێنی گرتەوە. حەکەم لە سەرەتای دەستەڵاتیەوە بەرەوڕووی ئاژاوە و هەڵگەڕانەوەی سولەیمانی مامی بوویەوە و لە جەنگێک لە نزیک گڵی گڵا سولەیمان کوژرا. هەروەها هەڵگەڕانەوەی عەبدوڵای مامی کە داوای یارمەتی لە شارلەمان کرد. بەو هۆیەوە فەڕەنجەکان توانیان دەست بگرن بەسەر ناوچەکانی باکووری ئیسپانیادا وەک کەتەلۆنیا و کاسکۆنیا. بەڵام بارەکە یەکلا کەرەوە نەبوو، چونکە ناوچە سەرسنووریە ئیسلامی. فەڕەنجیەکان لە باری ڕاڕایی و چاودێریدا بوون. لێرەدا پێویستە ئاماژە بەوە بدەین کە شارلەمان هەوڵیداوە کار بە ناهەمواری سیاسی بکات و وەفدی ناردووە بۆ کۆشکی هاڕونە ڕەشید لە بەغداد وەک دژایەتی بۆ بنەماڵەی ئەمەوی و فەرمانڕەوایی نێو ئەندەلوس، چونکە بنەماڵەی ئەمەوی و عەباسی دوژمنایەتیان لەگەڵ یەکتر هەبووە. لۆمباردیەکان لە ڕێی شا دیزید یوروسەوە توانیان دەستوەردەنە ناو کاروباری بنەماڵەی کارۆلینجەوە، ئەمەش لە ڕێی پاڵپشتی شا بۆ بانگەشەکانی جێگرەکانی کارلەمانی برای شارلەمان بۆ میراتگری دەستەڵات. بە شێوەیەکی ڕاستەوخۆ داوای لە پاپا کرد تا ئەو داخوازیانە بە پیرۆز ڕابگرێت. بەڵام پەیوەندی بەتینی نێوان کڵێسا و شارلەمان ڕێی بە جێبەجێکردنی ئەو داوایە نەدا. لۆمباردیەکان ناچار هێرشیان بردە سەر خاکی کڵێسا لە ئیتاڵیا و گرتیان. ئەمە وای لە پاپا ستیڤانی سێیەم کرد تا بچێت بۆ لای شارلەمان و داوای لێ بکات لەو هێرشی کتوپڕە بیپارێزێت. لە پێناو ئەمەشدا شارلەمان دەستبەرداری جەنگی سەکسۆنەکان بوو تا بچێت بە دەم داواکەی پاپاوە، ئەمەش لە ساڵی 773 میلادیدا بوو توانی لە چەند جەنگێکی سەختی یەک ساڵەدا سەرکەوتن بەسەر هێزە لۆمباردیەکاندا بەدی بهێنێت و ناوچەکانی لۆمباردیا بداتە پاڵ خاک و دەسەڵاتەکەی خۆی. لە نێوەندی ئەو ململانێیەدا دەوڵەتی بێزەنتی هەوڵیدا لە بەرژەوەندی لۆمباردیەکان و لەبەر چەند هۆکارێک دەسوەر بداتە بارەکە. لەو هۆکارانەش نەبوونی ئارەزووی لە بوونی قەڵەمڕەوی فاڕەنجی لە ناو خاکی ئیتاڵیادا، وێڕای ململانێی ئایینی و بیر و باوەڕی نێوان کڵێسای بێزەنتی و کڵێسای کاثۆلۆکی بۆ ئەمەش قوستەنتینیە پلانێکی داڕشت بۆ کۆتاییهێنان بە قەڵەمڕەوی فەڕەنجی. ئەمەش بە پاڵپشتیکردنی کوڕەکەی دیزیدیروس لە ساڵی 780 ی میلادی، بەڵام ئەو هەوڵەی سەرکەوتوو نەبوو دوای ئەوەی شارلەمان بە هێزە سەربازییەکانیەوە بەرەو ئیتاڵیا چوو تا دەسەڵاتی خۆی بە سەریدا بگەڕێتەوە و ملکەچی قەڵەمڕەوی فەرەنجی بکات. لە ماوەی دەسەڵاتی شا بیبندا باڤاریا ملکەچی قەڵەمڕەوی فەڕەنجی بوو. شای باڤاریا تاسیلۆن پابەندی هەموو ئەو ئەرکانە بوو کە لەلایەن فەڕەنجەکانەوە بە سەریدا سەپا، بەتایبەت لە بواری بەشداری کردن لەو جەنگانەی فەڕەنجەکان دژ بە دوژمنەکانیان بەرپایان دەکردن. دیارترین بەشداری کردنیش لە جەنگەکانی ئەکیتانیا لە ساڵی 765 ی میلادی، بەڵام تاسیلۆن بڕیاری سەربەخۆبوون لە دەسەڵاتی فەڕەنجەکانی دەرکرد. بەهۆی سەرقاڵبوونی فەڕەنجەکانی بە کێشە ناوخۆییەکانیان، بەڵام لەو کاتەی شارلەمان لە ساڵی 778 ی میلادی هەڵمەتی بردە سەر زەویە ئیسپانیەکان، بارەکە وەک خۆی لێهاتەوە. پەیوەندی نێوانیان لە هەڵکشان و داکشاندا مایەوە، تا ئەوەی تاسیلۆن هەوڵیدا لە پێناو کەمکردنەوەی فشاری فەڕەنجەکان پەیوەندی بکات بە پاپاوە، بەڵام پاپا دایە پاڵ شارلەمان و هەڕەشەی لە تاسیلۆن کرد کە لە کڵێسا دەری دەکات ئەگەر بێت و هەوڵی هەڵگەڕانەوە لە قەڵەمڕەوی فەڕەنجی بدات، چونکە لە دیدی پاپادا شارلەمان پارێزەری کڵێسایە. ئەوکات تاسیلۆن ناچار بوو پەنا بباتە بەر هاوپەیمانی لەگەڵ ئاڤار و دەوڵەتی بێزەنتیدا، بەڵام لەلایەن کەسانی کارمەندی کۆشکەوە ئەو هاوپەیمانیەتیە ئاشکرا کرا. ئەمە وایکرد خۆی بداتە دەست شارلەمان و لە ساڵی 794 میلادی دەستبەرداری هەموو مافەکانی سەرکردایەتی ببێت. بەمە باڤاریا بە تەواوەتی ملکەچی قەڵەمڕەوی کارۆلینجی بوو. ئیمپراتۆریەتی شارلەمان 800 ی میلادی تاکوو 814 ی میلادی. شارلەمان توانی سنووری دەستەڵاتەکەی فراوان بکات و ئیمپراتۆریەتیەکەی لە شاخەکانی بێرنیەوە تا ڕووباری ئەلب و لە دەریای ڕەشەوە تا ڕووباری تیبڕ بچێت. ئەو ڕووبەرەی لەژێر دەستیدا بوو زۆر لە مەیدانی ئیمپراتۆریەتی ڕۆمانی ڕۆژئاوایی پێشوو جیاواز نەبوو، چونکە دەسەڵاتەکەی هەژموونی هەبوو بەسەر کۆمەڵە نەتەوە و هۆزێکی جیاوازدا. کاری هەرە گرینگیش سەرخستنی کڵێسای کاثۆلۆکی و مژدەبەری مەسیحیەت بوو لەنێو چەند گەلێکی جۆراوجۆری وەک ئاڤار و باڤار و فریز و سەکسۆن. کڵێساش بە گرینگترین بەرگریکاری مەسیحیەتی دادەنا وەک پێشتر ئەوەمان ڕوون کردەوە. وێڕای زۆری جۆراوجۆری کار و چاڵاکیەکانی کڵێسا کاری هاریکاری کردنی لە هەڕەشەی لۆمباریەکاندا لەبیر نەکرد. لە ژێر سای هەموو ئەمانەدا شارلەمان بوو بە گەورەترین هێزی سیاسی و سەربازی سەردەمی خۆی. کڵێسای کاثۆلۆکی ناو ڕۆما چەند ڕووداوێکی کوشندە و سەختی بە خۆیەوە دی کە خۆی دەبینیەوە لە تێکچوونی پەیوەندییەکانی نێوان پاپای نوێ لیۆنی سێیەم کە لە ساڵی 795 ی میلادی بوو بە پاپا لەگەڵ گەورەکانی چینی خانەدانەکانی ڕۆما کە پێیان سەخت بوو پاپای نوێ لەو مافانە بێبەشیان بکات کە لە ماوەی سەردەمی پاپا ئادریانی یەکەمدا هەیانبوون. بۆیە جەنگیان لە دژ پاپا ڕاگەیاند و بە لادەر و درۆزن و بێباوڕ تۆمەتباریان کرد. باری دوژمنکاری گەیشتە ئەوەی پاپا لە مەڵبەندی کارەکەیەوە ڕابکات و پەنا بباتە لای دۆق سبۆلیت لە ئیتاڵیا. کاتێک هەواڵی ڕاکردنی پاپا لە بەشەکاندا بڵاو بوویەوە شارلەمان لە ساڵی 800 ی میلادی چوو بۆ ڕۆما و بڕیاری بەستنی دادگایەکی ئاشکرای دەرکرد و تێیدا بێتاوانی لیۆنی سێیەمی لە هەموو تۆمەتە ئاڕاستەکراوەکانی ڕاگەیاند و حوکمی دوورخستنەوە بۆ گالیای بەسەر تۆمەتبارەکانی دادا. لە سایەی ئەو ڕووداوانەدا پاپا بەرامبەر بەو کارەی شارلەمان بە ڕاگەیاندنی تاج لەسەرنانی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی ڕۆژئاوایی بە شێوەیەکی ڕەسمی شەرعی بۆ شارلەمان دەستگرۆیی شارلەمانی کرد. ڕۆژی 25 ی کانوونی یەکەمی ساڵی 800 ی میلادی بە ڕاگەیاندنی ڕەسمی پێدانی دەستەڵاتە بەرفراوانەکەی ئیمپڕاتۆڕیەت بە شارلەمان دادەنرێت. لە ڕووداوی هەرە دیاری هەموو ئەمانەش پێشڕەوی پاپایە بۆ کاری کتوپڕی شارلەمان کە بەبێ شارەزابوونی پێشتری بڕیاریدا تاج بنێتە سەر سەری شارلەمان. ئەوەش لە کڵێسای قەدیس بوتروس لە ڕۆما ڕوویدا پێچەوانەی نەخشەکانی شارلەمان بوو لە ژێر بانگەشەی ئەوەی بەبێ هیچ منەتێک یان ئاڕاستەیەک تاجی ئیمپڕاتۆڕیەتی ویستووە تەنانەت ئەگەر خودی کڵێساش بێت. لە ژێر سایەی ئەو بارودۆخەدا کڵێسای ڕۆما پێشڕەوی دابەشکردنی دەروازەی پەیوەندیە نێودەوڵەتیەکان بوو و توانی پەیوەندی خۆی لەگەڵ فەڕەنجە بەڕەچەڵەک بەربەریەکان بەهێز بکات ئەمەش لەبەر بەرژەوەندی و بوونەکان بەتایبەت کە توانیان ئەو مەترسیە لۆمباردیە لەناو ببەن کە هەڕەشەی لە کڵێسا دەکرد لە کاتێکدا بێزەنتیەکان بەرامبەر بە کڵێسا هەڵوێستیان لاواز بوو ئیتر لەسەر ئاستی بەرەنگار بوونەوەی مەترسی لۆمباردی بێت یان لەسەر ئاستی هەڵوێستیان سەبارەت بە ناوچەکانی قەڵەمڕەوی کڵێسا بەو جۆرە ئەوروپا لەسەر ئاستی سیاسی بە تەواوەتی بوو بە مەسیحی بەڵام بۆ دوو بەش دابەش بوو ئیمپراتۆریەتی بێزەنتی لە ڕۆژهەڵات کە قوستەنتینیە پایتەختی بوو ئیمپراتۆریەتی فەڕەنجی بە ڕێبەرایەتی شارلەمان لە ئیکس لا شیل لە گالیا پایتەختی بوو. لە ڕاستیدا ئەو بارە کاریگەری خۆی هەبوو لەسەر ڕێکردەی مێژوویی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی کە بێزەنتیەکان بە چاوی مافی شەرعی خۆیانەوە سەیریان دەکرد. ئیمپڕاتۆڕیەتی کارۆلینجیش هەموو ئەوانەی گرتەوە و قەڵەمڕەوی ئایینی و سیاسیشی لە بەشی ڕۆژئاوای ئیمپڕاتۆڕیەتەکەدا لێداماڵین. لە هەموو ئەمانەش گرنگتر ئەمە لە بەرژەوەندی شارڵەمان بوو کە بەپێی نەریتە شەرعیە ئایینیەکان پایەی ئیمپڕاتۆڕی هەبوو. بەوپێیەی لەلایەن باڵاترین دەسەڵاتی نێو جیهانی مەسیحییەوە کە پاپا لیۆنی سێیەمە تاجی لەسەر نراوە. کڵێسای ڕۆما لەلایەن خۆیەوە چەند بڕ و بیانووی لا دەست بوو تا بداتە پاڵ فەڕەنجەکان، چونکە بەرەوڕووی هاتنە سەر دەسەڵاتی ژنە ئیمپڕاتۆر ئیرین بوویەوە. بە دوای ئەمەدا چەند ڕووداوێکی پەیوەست بە لادانی ئیمپڕاتۆری شەرعێ ڕوویدا. بیانووی تریش لەو باری ناڕەزاییانەدا بوو کە ئیمپڕاتۆریەتی بێزەنتی بەرامبەر بە ماڵ و موڵکی کڵێسای ڕۆمانی و قەڵەمڕەوی بەسەر هەموو کڵێسانی دیکەی جیهانی مەسیحی نیشانی دەدا. سەرەڕای ئەمەش ڕاڤەی بیروباوەڕی لە توندکردنەوەی ناکۆکییەکەدا ڕۆڵی کارای خۆی هەبوو، بەتایبەت لە بواری توندکردنەوەی بزوتنەوەی نا ئایقۆنی لەلایەن بێزەنتییەوە کە وای لە ڕۆما کرد گرنگی بدات بە ئایقۆن و هێما کڵێساییەکان. گۆڕانی هەرە گرنگی لەژێر سایەی ئیمپڕاتۆڕیەتی فەڕەنجی خۆی لە گۆڕانی پەیوەندییەکانی فەڕەنجی کڵێساییدا دەبینیەوە. جا دوای ئەوەی هاوپەیمانی خەسڵەتی زاڵی پەیوەندی نێوانیان بوو، کڵێسا دوای ساڵی 802 ی میلادی تەنها ملکەچی قەڵەمڕەوی ئیمپڕاتۆڕی بوو بەس، پاپا ژێردەستەیەکی هەواداری ئیمپڕاتۆر و وەک ئەو سوێندی هەوادارییە بوو کە هەمووان لەژێر سایەی قەڵەمڕەوی ئیمپڕاتۆریەتدا پێشکەشیان دەکرد. لە ڕاستیدا سوێندەکە لە نەریتی دەرەبەگی دەرنەدەچوو، کەسی شوێنکەوتووە سوێندی دڵسۆزی و وەفاداری بۆ میری دەرەبەگ دەخوارد، وێڕای ئەو چوارچێوە شەرعیەی کە شارلەمان لە پایەی ئیمپڕاتۆریەتەکەیدا هەیبوو، بەڵام بەردەوام بەوپەڕی هەوڵەوە دەیویست ئیمپڕاتۆریەتی بێزەنتی دانی پێدا بنێت، بۆ ئەمە پەنای بردە بەر دوورکەوتنەوە لە هەر بەریەککەوتنێک لەگەڵیاندا. تەنانەت ئەگەر لە بواری نازناوە ئیمپڕاتۆریەتیەکاندا بێت یان لەسەر ئاستی بەرەنگار بوونەوە سەربازیەکان بێت، بەڵکو هەوڵی دەدا لە ڕێگەی هاوسەرگیری لەگەڵ ژنە ئیمپڕاتۆر ئیریین بەهۆی چەند کەسێکی نێوەندەوە لەوانە خودی پاپا کە چوویە داوای بۆ شارلەمان هەوڵی دەدا لە بێزەنتیەکان نزیک بێتەوە. ئەگەر ئەو شۆڕشە نەبوایە کە لە ساڵی 802 ی میلادی دژ بە ئیرین ڕاگەیەندرا ئەوە هەوڵەکان بەرهەمدار دەبوون. بەڵام خەزنەدار لە ژێر ناوی نوقفوری یەکەم پایەی ئیمپڕاتۆری گرتە دەست و خێرا دوژمنایەتی ڕەسمی خۆی بۆ کڵێسای ڕۆما و ئیمپڕاتۆریەتی فەڕەنجی ڕاگەیاند. ئەمە سەرەڕای ئامادەنەبوونی پێدانی سەرانە بە موسڵمانان لە ماوەی دەسەڵاتی خەلیفە هاڕوندا. هەروەک مەترسی بولگارەکان بە ڕێبەری کرۆمی سەرکردەیان و سەقلەبەکان فشاری بۆ سەر ئیمپڕاتۆری نوێ زیاد کرد. بەڵکو کۆتایی ئیمپڕاتۆری ڕۆمانی لە ساڵی 811 ی میلادی لە سەر دەستی کرۆم بوو دوای ئەویش زاواکەی میخایلی یەکەم 811 ی میلادی تاکو 813 ی میلادی بوو بە ئیمپڕاتۆر. لە ماوەی دەسەڵاتیدا بە ڕەسمی دانینا بە ڕەوابوونی دەسەڵاتی شارلەمان ئەمەش لە ساڵی 812 ی میلادیدا بوو. بە مردنی شارلەمان لە ساڵی 814 ی میلادی لویسی تەقی کوڕی دەستەڵاتی ئیمپراتۆری گرتە دەست. ئەم کوڕە لەبەرچاو باوکیدا توانای ژیری و سیاسی و سەرکردایەتی نەبوو. ئاڕاستە و کارەکانیشی جەختکردنەوە بوو لەسەر قوڵکردنەوەی کاریگەری کڵێسا لە سیاسەتی گشتی ئیمپراتۆریەتدا. تا قەڵەمڕەوی فراوان و گەورەی بندیکت دەرکەوت و کەوتە هاندانی ئیمپراتۆر تا لە ساڵی 816 ی میلادی لە ئێکس لە شیلی پایتەختی کوڕی کڵێسایی ببەستێت. بەمە کڵێسا و پاپا توانی لەو دەستەڵات و قەڵەمڕەوە ڕزگاری ببێت کە ئیمپراتۆر شارلەمان بە سەریدا دەیسەپاند. بارەکە لەو سنوورەشدا نەوەستا، بەڵکو پاپا ڕایگەیاند بە پیرۆز دانانی تاج نانە سەر ئیمپڕاتۆر کارێکی زۆر گرنگ و بنەڕەتیە لە چوارچێوەی بەدەستهێنانی شەرعیەتدا. پاپا ئیتنی چوارەم لە ساڵی 816 ی میلادی لە ئاهەنگی تاج لەسەرناندا ئەمەی وت. کۆمەڵێک هۆکار بوونە هۆی دەرکەوتنی باری لاوازی لە ئیمپڕاتۆریەتدا، لەوانە دەرکەوتنی بەرهەڵستکاری لەلایەن ئیمپڕاتۆر لۆتەری کوڕی لویس تەقی و ژنی ئیمپڕاتۆر کە دایکی شارل ئەسلەع بوو، لەگەڵ ئەوەی شارلی بوو کەوتە داوای چەسپاندنی مافەکانی ئەو کوڕە لە میراتگری ئیمپڕاتۆریەتدا. ئەو شکستانەی لە دانیمارک و وڵاتی دانوبدا دووچاری سوپای لویس تەقی بوون، کاریگەری خراپیان لەسەر دەروونەکان هەبوو. ئەمە سەرەڕای دەرکەوتنی برسیەتی و نەخۆشی تا بارەکە خراپتر بوو، بەڵکو پیاوانی ئایینی بە شێوەیەکی ڕاشکاوانە گرنگی کڵێسایان بەسەر ڕۆڵی دەسەڵاتی سیاسی ئیمپراتۆرەوە ڕادەگەیاند. ئیمپراتۆریش لە تێوەگڵانی پشێوییەکە بەدوور نەبوو، دواجار ملکەچی ئەو فشارانە بوو کە هاوسەرەکەی لە ڕوویدا پەیڕەوی دەکرد. بەوە چەند هەرێمێکی فراوانی ئەڵمانیا و ئەلزاس و بەرگەندیای دا بە شارل ئەسلەعی کوڕی، لە ئەنجامی ئەم کارەیدا هەموو ئەوانەی ئەمەیان بە توونکردنەوەی دابەشکردنی ئیمپڕاتۆریەت لە نێوان میراتگراندا دەزانی تووڕە و بێزار بوون. لە گۆڕانێکی دیکەی مەترسیداردا شۆڕشی ساڵی 830 میلادی ڕوویدا کە تێیدا لوئیر توانی دەسەڵات بگرێتە دەست و خۆی و دەسەڵات بەسەر باوکیدا بچەسپێنێت و بیخاتە ژێر نیشتەجێبوونی بەزۆرەوە، بەڵام لویس تەقی توانی لە ساڵی 831 ی میلادی بە یارمەتی پیاوانی ئاینی بگەڕێتەوە. بەمە سەر لە نوێ ململانێی نێوانیان بەهۆی خراپبوونی دابەشکاری میراتگری ئیمپڕاتۆریەتەوە گەڕایەوە و تا مردنی لویس تەقی لە ساڵی 480 ی میلادی بەردەوام بوو. بەوجۆرە لۆئیر داوای هەموو و پیرۆز دانانێکی بە ئیمپڕاتۆر بوونی دەکرد لەلایەن چەند پشتیوانێکی یەکەی زەوی ئیمپڕاتۆریەت و بەتایبەت پیاوانی ئایینی و چینی ئەرستۆگراتیەوە پاڵپشتی کرا، ئەمەش بەهۆی ئەو سوود و بەرژەوەندیەی هەیانبوو، بەڵام بارودۆخەکە ناجێگیر بوو ململانێ و ڕکەبەری بەسەردا زاڵ بوو تا ئەوەی ساڵی 843 ی میلادی کۆنگرەی فرەدان بەسترا و تێیدا ئیمپڕاتۆریەتی لەنێوان برایاندا دابەشکرد بەم جۆرە. پشکی لوئیر لە ئیتاڵیا و فەریز و چەند ناوچەیەکی سەروون و ڕاین بێت، لویسی جەرمانی ناوچەی سەر بەرەی ڕاستی ڕووباری ڕاین، شارلل ئەسلەع هەموو ناوچەکانی ڕۆژئاوای ناوچەی قەڵەمڕەوی لۆئیر بەم کۆنگرەیە ئیمپراتۆریەتی کارۆلینجی بەرەو ڕووی کۆتاییهاتن بوویەوە. دوای ئەوەی بوو بە چەند دەوڵۆتکەیەکی بچووک کە ویست و ئارەزوو دایگرتبوون، بەڵام ئەو بنەڕەتە بوو کە دواتر دوو گەلی هەرە دیاری ئەوروپی لەسەر دەرکەوت و هەرکام کاریگەرییەکی گەورەیان لە مێژووی نوێی ئەوروپیدا هەبوو، ئەوانیش ئەڵمانیا و فەڕەنسا بوون. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. باسی شەشەم، گۆڕانکارییەکانی ژیاری ئەورووپی لە کۆتایی سەدەکانی ناوەڕاستدا دەرەبەگ. لاپەڕە 135. سەردەمی سەدەکانی ناوەڕاست بە سەردەمی دەستەڵاتداری دەرەبەگ دادەنرێت لە هەموو بوارەکانی ژیانی ئابووری و سیاسی و هزریدا. دەرەبەگ وەک دیاردەیەکی مێژوویی و کۆمەڵایەتی و ڕامیاری ناکرێت مێژوویەکی دیاریکراوی بۆ دابندرێت. چونکە شێوەیەکە لە شێوەکانی ئەو مێژووە مرۆیەی کە تێکەڵ بە قۆناغە مێژووییەکانی پێش خۆی و دوای خۆیشی بووە. بەڵام مێژوونووسان لەسەر ئەوە یەکدەنگن کە دەرەبەک لە ئەنجامی داڕمانی دەسەڵاتی مەرکەزییەوە دەرکەوتووە. کاتێک سەرۆک هەرێمەکان دەسەڵاتی ناوچەکانیان بە تەنیا بۆ دەمایەوە و چەند دەوڵەتۆتکەیەکی سەربەخۆی جیا لە دەسەڵاتی مەرکەزییان دادەمەزراند. دەرەبەک لە فەڕەنسا لە سەردەمی میرۆفنجی و کارۆلینجییەکان دەرکەوت، دوای ئەوە لە ئەڵمانیا و وڵاتەکانی دیکەی ئەوروپا دەرکەوت و لە ماوەی نێوان سەدەی 11 و 12 دا گەیشتە قۆناغی پێگەیشتن. گەشەسەندنی ئەو لایەنە ناوچەییە هەرێمییە و نەمانی دەسەڵاتی مەرکەزی بەتایبەت دوای ڕووخانی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی، یەکێک لەو هۆکارە سەرەکییانە بوون کە دەبوونە هۆی دەرکەوتنی دەرەبەک. ئەمە سەرەڕای ئەوەی پاشا کارۆلینجیەکان و پێش ئەوانیش میرۆفنجیەکان چەند ڕووبەرێکی فراوانی زەویان بەسەر شوێنکەوتەکانیاندا دابەش دەکرد، بە تایبەت شارڵل مارتل کە هەوڵیدا سوپاکەی بەهێز بکات، بە تایبەت هێزی سوارە تا بیکاتە هێزێکی کارای نێو مەیدانی جەنگ، جا تۆماری ناوی جەنگاوەرانی کرد و زەوی پێویستی بۆ بڕینەوە. دوای ئەوەی هەموو سوێندی هەواداریان بۆ دەخوارد، ئەو دەرەبەگانە بەردەوام لە دەوروبەریدا بوون و خزمەتی سەربازیان بۆ ئەنجام دەدا، بەڵام ئەمە بە تێپەڕبوونی کات بوو بە موڵکێکی میراتگری ئەو خێزانانە. هەروەک پاشا کارۆلینجیەکان زۆر ئەرک و کاری دەسەڵاتی مەرکەزیان دەدایە دەست نوێنەرەکانیان لە هەرێمەکاندا. ئەمەش لەگەڵ بنەمای دابەشکردنی ئیمپڕاتۆریەت لە نێوان نەوەکانیدا دەگونجا. کە لەمەوە سیستەمی دەرەبەگایەتی دامەزرا، هەروەک لێبوردنیان بۆ دەرەبەگە گەورەکان دەردەکرد. بەمە زەوییەکانیان دوور بوون لە دەستێوەردانی دامەزراوە دادگایی و داراییەکانی دەوڵەت. ئیتر بە تێپەڕبوونی کات فەرمانڕەوایی ئەو هەرێمانەیان دەکرد، دواجار ئیمپڕاتۆر نەیتوانی ڕێ بگرێت بە شاڵاوی هۆزەکانی باکوور و دامەزراندنی دەرەبەگەکان وەک سیستەمێکی بەهێزی هێزە ناوچاییەکان بۆ بەرەنگاربوونەوەی ئەو شاڵاوانە. ئەمە هۆکارێکی دیکە بوو بۆ گەشەسەندنی دەرەبەگ و قەڵەمڕەوییەکەی لە هەرێمە جیاجیاکاندا. بەوجۆرە خاکی نێو شانشینی فەڕەنجی بوو بە ماددەیەکی شیاوی کڕین و فرۆشتن کە خاوەنداریەتیەکەی لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە بگوازرێتەوە. خاوەن زەویەکان لەسەر حسابی ئەو زەویە جوتیارانەی کە باری خاوەنەکانیان بەهۆی جەنگە زۆرەکان و باج و سزادانەکانی سەریانەوە داڕمابوو ناچار بەوە بووبوون زەویەکانیان بەجێ بهێڵن و ببنە جوتیار لای دەرەبەگەکان. کڵێساش ڕووبەرێکی فراوانی زەوی هەبوو بە تێپەڕبوونی کات جوتیار پەیوەست بەو زەویەی دەبوو کە کاری تێدا دەکرد بەمە دەبوو بە کۆیلە. لە ماوەی دەسەڵاتی کارۆلینجیەکاندا چاڵاکی جەختکردنەوەی زەویەکان لە دەست دەستەیەکی موڵکداراندا بەردەوام بوو، لەگەڵ ئەمەدا جوتیاران خاوەنداریەتی زەویان لە دەست دەدا، ئەمە وایکرد زیاتر شوێنکەوتەی خاوەن زەویەکان بن کێشی ئەو خاوەن زەویانە گەشتە ئاستێک شارلەمان بۆ کۆڕی ساڵانە بانگی دەکردن تا لەسەر باس و خواسە گرنگەکانی پەیوەست بە ئیمپڕاتۆریەتەکەی پێکەوە مشتومڕ بکەن. سەرەڕای ئەمەش شارلەمان ناچار بوو ڕێ بە کارمەندانی نەدات تا سەردانی زەوی و موڵکی دەرەبەگەکان بکەن باج نەدان. هەروەک مافی دامەزراندنی دادگای تایبەتی و کۆکردنەوەی باج لە جوتیارانی ژێردەستی خاوەن موڵکەکانی بە خاوەن موڵکەکانی بەخشی، ئیدی ئاسایی بوو ئەم کارانە وا بکەن جوتیار پەیوەستی دەسەڵاتیان ببێت و سوارەکان لە جیاتی شوێنکەوتەی ڕاستەوخۆیان بۆ ئیمپڕاتۆر شوێنکەوتەی ئەوان بێت و سوپای ئیمپڕاتۆری ببێتە یەکبوونی سوپای دەرەبەگەکان. دەرەبەگەکانیش چەند دەسەڵاتێکی فراوانی سیاسیان لە خاکی خۆیاندا هەبوو، سەرەڕای بوونی سوپایەکی تایبەتی سوارە. زەوی یەکەی بەرهەمهێنی بنەڕەتی نێو سەدەکانی ناوەڕاست بوو، بۆ دوو بەش دابەش دەبوو، بەشێک هی دەرەبەگ بوو کە پێی دەوترا دۆمین، بەشێکی دیکەی جوتیار ئیشی تێدا دەکرد لە بەرامبەر بەخششێکی دارایی و ئەرکێک لە بەرژەوەندی خاوەن زەوی بەجێ بگەیەنێت. لە سەدەی یازدەی میلادیدا دەرەبەگەکان لە جیاتی پشکی عەینی پارەیان هێنا، ئەمەش لە زۆربەی ناوچەکاندا وابوو، جوتیاری نیۆ دۆمین بۆ دوو دەستە دابەش دەبوو، جوتیارە ئازادەکان و کۆیلەکان، کۆیلە پەیوەست بە زەوی بوو نەیدەتوانی بەجێی بهێڵێت و مافی هاوسەرگیریشی نەبوو بەبێ مۆڵەتی گەورەکەی نەبێت. یان وەسیەت بکات بۆ کەسێک کە ئەو زەویەی دوای مردنی دەبێت زەوی دەرەبەگی بیگرێتەوە بۆ میراتگرەکە دوای ئەوەی چاکترین شتەکانی ناو زەویەکەی دەبرد بەرامبەر بە پێدانی زەوی مردووەکە. جوتیارە ئازادەکان باریان لە کۆیلەکان باشتر نەبوو. لە ڕوانگەی شێوەییەوە کەسێک لەو دەستەیەدا بوایە بە کەسێکی ئازاد دادەنرا، لە کاتێکدا بەشێکی گرنگی بەرهەمی خۆی بە خاوەن زەوی بەخشی، لە ماڵی خاوەن زەویشدا خزمەتی دەکرد و لە خەرجی شووکردنی کچەکەشیدا یان چەندین بۆنەی دیکەدا بەشداری دەکرد، بەمە ئازادییەکی وای نەبوو. لە ڕووی کارگێڕیشەوە زیاتر لە دەوڵەتێکی بچووکی ناو دەوڵەتێکی گەورە دەچوو کە شوێنکەوتەیی بۆ دەوڵەتە گەورەکە هەبێت. دەرەبەگ گەورەی ئەوێ بوو هەموو مافە ڕامیاری و دادوەرییەکانی لەدەست بوو. دەیتوانی جووتیارانی ئیشکەری ناو زەوییەکەی دادگایی بکات یان لێیان خۆش بێت یان لەسێدارەیان بدات. دژ بە دەرەبەگی دیکە بچێتە جەنگەوە. خودی ئەو دەرەبەگە شوێنکەوتەی دەرەبەگێکی گەورەتر لە خۆی بوو. بەوجۆرە زنجیرەی شوێنکەوتەی دەچوو تا خودی شا کە لە لوتکەی هەڕەمی دەرەبەگیدا دەوەستا. ئەو بارە تەنها بۆ دەرەبەگە دونیاییەکان نەبوو، بەڵکو سیستەمی وا لە ماڵ و موڵکی کڵێساشدا زاڵ بوو. لە نێو هەڕەمی دەرەبەگیشدا گەورە تیجانەکان وەک شا و دۆقەکان هەبوون. ئەوانە چینی باڵای دەرەبەگی بوون، مافی ڕاگەیاندنی جەنگ و لێدانی دراوی تایبەتی خۆیان هەبوو. دوای ئەوان بەپێی هەڕەمی دەرەبەگی باڕۆن دەهات کە خاوەن موڵکێکی چەند زەویەکی فراوان بوو کە دەگەیشتە دەیان زەوی و چەند دەرەبەگێکی بچووکتر شوێنکەوتەی بوون. سوارەکان لە پلەی خوارووی هەڕەمەکەدان کە چەکهەڵگرەکان شوێنکەوتەیان بوون، ئەوانیش بە تێپەڕبوونی کات دەبوون بە سوارە. هەموویان چینی خانەدانەکانیان پێکدەهێنا کە لە سەدەکانی ناوەڕاستدا دەسەڵاتدار بوون. پاشان جوتیارە ئازادەکان و کۆیلەکان هەبوون کە ئەرکی چاڵاکییە بەرهەمهێنەکانی نێو کۆمەڵگەی دەرەبەگی لەسەر شانی ئەوان بوون. کەسی شوێنکەوتە دەبوو چەند خزمەتگوزارییەکی دیاریکراو پێشکەش بە گەورەکەی بکات، لە پێش هەموویانەوە خزمەتگوزاری سوپایی بوو بۆ ماوەی زیاتر لە 40 ڕۆژ لە ساڵێکدا، هەروەک لە کاری دادگا تایبەتییەکەی یان دەرباریدا خزمەتیان دەکرد، ئەمە سەرەڕای پێشکەشکردنی ماڵ و سامان لە شێوەی باجدا کە گرینگترینیان باجی میراتی بوو. جا لە کاتی مردنی کەسی شوێنکەوتەدا باڕۆن زەویەکەی دەگێڕایەوە و دواتر بە بڕێک پارە دەیدا بە کەسی میراتگر. ئەوەی جێی سەرسوڕمانە سیستەمی دانیشتنی نێوان دەرەبەگ و شوێنکەوتە بە بۆنەیەکی تایبەت دەبوو کە تا ئاستێک دەرەبەگەکانی وڵات لەسەر خاڵەکانی یەک دەنگ دەبوون. کەسی شوێنکەوتە لەسەر هەردوو ئەژنۆی لابەردەم گەورەکەیدا چۆکی دادەدا وەک ملکەچی نواندن بۆی. دەستی دەخستە ناو دەستی گەورەکەی بە واتای ئەوەی هەموو ئەرکەکانی داوەتە دەست ئەو. سوێندی هەواداری و دڵسۆزیشی بۆ دەخوارد. باڕۆنیش دوای ئەوە مشتێک خۆڵی وەک هێمای زەوی لەگەڵ گەڵای دارێک وەک هێمای دارستانی ناوماڵ و موڵکی دەدا بە کەسی شوێنکەوتە. لەگەڵ مۆرێک و کاڵۆکێک کە هێمای پیرۆز دانانی ڕۆحی ڕێکەوتنەکەی بوو. قەڵا دەرەبەگیەکان لە ماوەی سەدەکانی دەیەم و یازدەیەم لە ئەوروپای ڕۆژئاواییدا بڵاو دەبوونەوە، وەک کۆشکی دەرەبەگی وابوون. لە سەرەتادا لە دار و تەختە و لە دوو قات لە شێوەی بورجێک دروست دەکرا کە دەرەبەگ و خێزانەکەی لە قاتی دووەمیدا دەژیان و قاتی یەکەمیش کۆگای دانەوێڵە و ئاژەڵەکان بوو. جگە لە بوونی شوێن بۆ خزمەتگوزاران. لە سەدەی یەکەمەوە قەڵاکان لە بەرد و لە چەند ناوچەیەکی بەرزدا بە چەند قاتێک کە دەگەیشتە پێنج قات بنیات دەنران و شورایەک یان دوو شورای بەردین و خەندەقێکی قووڵ لە دەوریدا بوون و پردێکی جولاویش هەبوو کە لە کاتی باری مەترسیدا دەکرا بەرزبکرێتەوە و دواتر خانووەکان لەناو شوڕەکانی قەڵاکەدا بنیات دەنران تا دانیشتوانی گوند لە کاتی هێرشکردنە سەریان پەنای بۆ ببەن. بەڵام هێرشبەرانیش زۆربەی جار لە هەموو لاکانەوە گەمارۆی قەڵاکەیان دەدا و ڕێیان نەدەدا هیچ یارمەتییەک بە گەمەرۆدراوانی ناوەوە بگات، ئەگەر گەمارۆکە بۆ ماوەیەکی زۆر بەردەوام بوایە گەمارۆدراوان ناچار دەبوون خۆ بەدەستەوە بدەن. سەردەمی دەرەبەگی پڕ بوو لە جەنگ و ململانێی دەرەبەگایەتی کە سوارەکان هەڵیان دەگیرساند. سوارەکان جگە لە جەنگ و سەرکێشی هیچ ئیشێکی دیکەیان نەبوو، سوار چەکدار بوو، چەکەکەیشی شمشێرێکی درێژ و قوڕس و تەورێک بوو، هەروەک گرنگی بە پێناوەکانی بەرگری کردن دەدا و قەڵغان و جلی قەڵغانی دەپۆشی، بۆیە جوولەی قوڕس بوو وەک ئەوەی قەڵایەکی ئاسنینی جوولاو بێت. بەڵام دامەزراوەی سوارەکان دوای دامەزراندنی سوپای نیزامی پاشایی و گەشەسەندنی ڕۆڵی پیادە لە جەنگدا بەرە بەرە گرنگی خۆی لە دەست دەدا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. سەرهەڵدانی شارەکان لاپەڕە 141. کۆمەڵگەی ئەوروپی ماوەی پێنج سەدەی یەکەمی نیوەی سەدەکانی ناوەڕاست لەسەر شێوە سەرەتاییەکەی خۆی بەبێ گۆڕان مایەوە تا سەدەی یازدەهەم هات و چەند لایەنێکی نوێ هاتنە نێو بنەڕەیی سیسەمی کۆمەڵایەتی ئەوروپییەوە و قەڕەباڵغی و چاڵاکیان زیاتر کرد. دیارترینیان دەرکەوتنی شارەکانە کە کۆمەڵە خەڵکێکی لەخۆ دەگرت کە پێناوی ناکشتوکاڵیان کردبوو بە پیشەی خۆیان و بڕیاریاندا پێناو و ڕێگەکانی ژیان و خۆشگوزەرانی زیاد بکەن و بەرامبەر بە خاوەن موڵکەکە و موڵکە گەورە خۆسەپێنەکانی چەندین نەوەی پێشوو ڕابوەستن. سەرەتاکانی سەرهەڵدانی شارەکان دەگەڕێتەوە بۆ ڕۆمانەکان. شارەکان سەرەتا وەک چەند پەناگەیەکی تووندوتۆڵ و دڵنیا وابوون کە بە شوڕە دەور درابوون وەک جۆرێک لە خۆپاراستن. هەندێ پاشا و قەشە دەیانکردە پەناگەیەکی ئارامی خۆیان. سەرەتا چەند شارێک دامەزران دوای ئەوەی جوتیارانی خانەدان گەورەکان چەند شوێنێکی تایبەتیان بۆ نیشتەجێبوونی خۆیان لە پاڵ قەڵاکانی ئەو خانەدانانەدا دامەزراند، جگە لەوەی ئەو شوێنانە سەرچاوەی پاراستنی ئەو جوتیارانە بوو لە هەر مەترسییەک کە هەڕەشەیان لێ بکات. بە تێپەڕبوونی کات تێیدا بازرگانی و پیشەسازی گەشەی سەند بە تایبەت پیشەسازی کەرستەکانی جەنگ، هەروەک هەندێکی دیکەیان لە دێرەوە سەریان هەڵدان خەڵکی لە ژێر سایەی خاچ یان کڵێسادا خۆیان پەنا دا. پێدەچێت هەموو ئەو هۆکارانە پێکەوە بووبنە مایەی دامەزراندنی شارەکان. لە کۆتاییەکانی سەدەکانی ناوەڕاستدا شارەکان بە شێوەیەکی تایبەت لەلایەن پیاوانی کەهنوتەوە بۆ زیادکردنی بەهای زەویەکانیان بنیات دەنران. هەروەک کۆیلە و ژنیان بۆ دەهێنا تا هاوسەر بۆ دانیشتوانەکانی ئامادە بکەن. شوڕەکانی شارەکان چەندین دەرگایان هەبوو، خەندەق یان ڕووبارێکیش لە دەرەوە چواردەوری شوڕەکانی دەدا. لەناو خۆشیەوە شەقامێکی پان هەبوو کە دەکرا بەرگریکاران لە دەرگایەکەوە بۆ دەرگایەکی دیکە بچن، لەسەر شوڕەی شارەکانیش چەند بورجێکی بەرگریکاری هەبوون تا لەکاتی هەر هێرشێکدا بەرگری لێ بکەن. شەقامە ناوخۆیەکان بەرتەسک بوون و خەرجی ئامادەسازیان لەسەر شانی دانیشتووان بوو نەدەکرا شەخڵ فڕێ بدرێتە نێوەندی شەقامەوە. چونکە قەدەغە بوو، خانووەکانی شارەکان زۆربەی جار لە دار و تەختە دروست دەکران، لە نێوەندی شاریشدا کڵێسا و گۆڕستان و بازاڕ هەبوو. ژیانی شارەکان بە شێوەیەکی گەورە و زۆر ڕێکخراو بوو، ئەوانەی یەک پیشەیان هەبوو لە یەک ناوچە و گەڕەکدا دەژیان و یاری پێ و سەما و بازدان و پێناوی دیکەیان هەبوو. هاوارکەرانی شەقامەکانیان داگرتبوویەوە. هەرکەس بیویستایە شتێکی دیاریکراو بفرۆشێت هاوارکەرێکی بەکرێ دەگر یان قەشەیەک لە شەقامەکاندا دەسوڕایەوە تا داوای پشکی خوا بکات. کەسێک خەڵکی بانگ دەکرد تا بچن لە حەمامەکەیدا خۆیان بشۆن. کەسێک هەبوو تەنها هەواڵی مردن و پرسەی بڵاو دەکردەوە. هەرکەسە و بۆ ئەوەی شتێک بە خەڵک ڕابگەیەنێت دەچوو هاوارکەرێکی بەکرێ دەگرت. هەموو دانیشتووانی شار کۆمەڵێک ماف و ئازادیان هەبوو کە زۆر لەوەی جوتیاران زیاتر بوو، چونکە ئەو هەموو شۆڕشەی لە شارەکاندا بە درێژایی سەدە یەک لە دوای یەکەکان ئەنجام دەدران بوونە هۆی ئەوەی شارەکان چەند دەستوورێکی تایبەت بەدەست بخەن. کاروباری شار بە پێی ئەو دەستوورانە ڕێک دەخرا. سەندیکاکان دادەمەزران و پەیوەندی نێوان دەستەیەکی هاوپیشەییان دیاری دەکرد و بەڕێوەیان دەبرد، بەڵکو بارەکە گەیشتە دیاریکردنی کاری تاک لە ناو دەوڵەت و شاردا. بازاڕەکان هەفتانە یان نیو هەفتانە دادەنران. سەرەڕای ئەمەش ناڕەزایی جار ناجار لە شارە کەناراوییەکان یان شارە بازرگانییەکانی دیکەدا سەری هەڵدەدا، ئەمەش بە مۆڵەتی شا بوو. لەبەر ئەوەی بازرگانی بێ بەربەست و گرفت نەبوو، چونکە کەمی ڕێگەی دڵنیا و باجی زۆر کە لە بازرگانان دەسەندرا بۆ خانەدانەکان، سەرەڕای جۆراوجۆری دراو. کڵێساش دەستی وەردەدایە دیاریکردنی نرخی شمەکەکان. کڵێسا بەپێی تێچوونی کار و پاداشتێکی بەبار کە قازانجی دەستکەوتووی بازرگان بوو نرخەکانی دیاری دەکرد. بازرگان بەپێی هەوڵ و کاتی بەکارخراو لە بەرهەمهێنانی شمەکدا بەبێ وابەستەبوون بە ڕێژەی خواست و خستنەڕوو بەبێ ئازادی سەپاندنی نرخی جێی ئارەزووی خۆی بەسەر کڕیاردا کاری دەکرد. بازرگانان زۆربەی جار پەیوەستی ئەم کۆتا نەبوون، بەوجۆرە بزووتنەوەی بنیاتنانی شارەکان پێشڕەوی کرد. بنەڕەتی پێکهاتنی زۆربەی شارەکان شۆڕشی دژ بە خانەدانە دەرەبەگەکان بوو کە لە باشوورەوە بەرەو باکوور دەستی پێکرد و لە باشوورەوە بەرەو فەڕەنسا بڵاو بوویەوە. لەوێشەوە بەرەو حەوزەکانی ڕووبارە گەورەکان دەستەی ئەندازیاری لە شارەکانی بەڵتیق پێکهات. دەسەڵات بەرە بەرە لە دەست چینی خانەدان و سوارەکانەوە دەکەوتە دەست سەرمایەدارانی ناو شارەکان. لە دەرەبەگەکانەوە بۆ بازرگانان. بەوجۆرە خەڵکی شارەکان بە ڕێبەری بازرگانان بەسەر گوندەکاندا کە خانەدان و دەرەبەگەکان فەرمانڕەوایان بوون سەرکەوتن. بە تێپەڕبوونی کاتیش سامان و زانست و هێزی جەنگی و سەربازی شارەکان سەرکەوت بەسەر گوندەکاندا و گوندەکانیش لە بەردەم پێشڕەوی شارەکاندا دەستەوسان وەستان و دەسەڵاتیان کەمی کرد. بەپێی زۆربوونی شارەکانیش قەڵەمڕەوی شارنشینەکان زیاتر دەبوو. کۆمەڵگەی ئەوروپی لە سەدەکانی 12 و سێزدەی میلادیدا گەیشتە لوتکەی ژیانی سەدەکانی ناوەڕاست. هێشتا زۆربەی فەیلەسوف و مێژوونووسان پێیانوایە دەستەی کۆمەڵایەتی لەو ڕۆژگارەدا گەیشتۆتە پلەیەک کە پێناوەکانی ژیان تێیدا هاوسەنگ بوون بە شێوەیەکی کەم نموونەی وا لە مێژوودا بیندراوە. چونکە ژیان لەو کاتەدا لە ڕووی ڕێکخستن و ڕۆشنبیری کشتوکاڵی و پیشەسازی و ئابوورییەوە تێکەڵ و مامناوەند بووە، بەڵام پێش ئەوە ژیاری کشتوکاڵی و ئایینی بەسەر واقیعی کۆمەڵایەتیدا زاڵ بووە. جیهان لەگەڵ سەرهەڵدان و پێشکەوتنی شارەکاندا بە تووندی بەرەو ماددیگەرایی و بزاوتی خۆشگوزەرانی جۆراوجۆری جوانی وا چووە کە لێرەدا ئەوەی بە پێویستی دەزانین باسی ئەو کاریگەرییە بکەین کە لە ئەنجامی گەشەسەندنی شارەکانەوە لە دوو لایەنی ژیاندا ڕوویدا. یەکەم لایەنی سیاسی، شارەکان کەوتنە هاندانی هەنگاونان بەرەو دەسەڵاتی خۆی و بوونە هۆی بەهێزکردنی پایەی پاشایەتی و بە تەواوەتی دەرچوون لە دەسەڵاتی دەوڵەت و دەرەبەگی زاڵ بوو بەسەر ئەو مرۆڤانەدا. چونکە بەرەنگار بوونەوەی دەرەبەگەکان لە گەڵ خەڵکی شاردا ڕقێکی تووند و ئارەزووی دەربازبوون لە دەستی ئەوان و حەزی سەربەخۆیی لە دەروونیاندا هێنایە کایە. ئیتر هەموو شارێک سەرقاڵی کڕینەوەی سەربەخۆیی خۆی بوو لە ڕێبەرە خانەدانەکانی و بەدەستهێنانی نووسراو و بەڵێنێک لەو بارەوە. هەندێ شار بە تایبەتی لە ئیتاڵیا و ئەڵمانیادا بوون بە چەند کۆمارێکی نیمچە سەربەخۆی تەواو لە دەرەبەگەکان و زۆربەی جار بە تەواوەتی لەوان جیا و سەربەخۆ بوون. لە فەڕەنسا و ئینگلەکتەڕا شارە کەناری و دوورەکان بە خواست بێت یان هەر لە خۆوە بێت یاریدەی پاشا و بەهێزکردنی دەستەڵاتەکانی بوون. چونکە ئەوە چاکترین پێناوی چەسپاندنی ئاسایشی ناو وڵات بوو. ئاسایشیش بۆ بازرگانی گرنگ بوو، بازرگانیش بۆ خەڵکی شار گرنگترین پیشە بوو. پاشایش لەو دەرەبەگانە بۆیان باشتر بوو کە هەمیشە لە باری پێکدادانی ناوخۆییدا بوون و جەنگ لایان گەمەیەک بوو بۆ کات بەسەربردن و لایان وەک ڕاوچیەتی وابوو. بۆیە شتێکی نامۆ نییە ئەگەر شارەکانی دەوروبەر کە شانشینی بەهێزی خۆسەپێن لە نێوانیاندا بوو بنەما و هۆکاری بنەڕەتی گۆڕینی سیستەمی سیاسی دەرەبەگی بن بە دەوڵەتی گەورە و حکومەتی مەرکەزی. دووەم لایەنی ڕۆشنبیری. سەرهەڵدانی شارەکان ڕێخۆشکەر بوو بۆ پێکهێنانی دیدێکی نوێی ئایینی و فەلسەفەی نوێی ژیان. کاتێک ئەو کۆمەڵە زۆرە مرۆیە بە یەکسانی لە نێو شووڕەکانی شاردا تێکەڵ و ڕووبەڕووی یەک دەژیان، بە شێوەیەکی سروشتی پێکدادانی بەرژەوەندییە مادییەکانی نێوانیان ڕووی دا و نەخشەی چارەسەری کێشە نوێکانی ژیانی ڕۆژانەشیان دادەنرا. جا هەندێ لە شارنشینەکانیان ئەندێشەی ئەزموونی و سامانی شارە دراوسێکانیان لە ڕێی بازرگانییەوە بەدەست هێنا کە جوتیارەکانی سەدەکانی ناوەڕاست لە کێڵگەکانیاندا دەستیان نەکەوت. هەندێکی دی کاری چەک یان پێستە خۆشکردنیان وەرگرت و کردیان بە کاری خۆیان و لە پیشەسازیدا لێزانییەکی باشیان پەیدا کرد. بەڵام گیانی ئەزموون و داهێنان تەنها لە ژیانی ماددیدا بەرتەسک نەبوویەوە. بەڵکو سنووری تێپەڕاند بۆ ژیانی هزری و ڕۆحیش. ئەمە شتێکی ئاسایی بوو، چونکە نەوەیەکی مرۆیی ئەگەر بە ئازادی هزری خۆی خستە کار بۆ بەدەستهێنانی پێناوەکانی ژیانی ماددی، ئەوکات دەروونی ملکەچ دەبێت بۆ بەکارهێنانی هەمان ڕێگا لە گرفتەکانی ژیانی فەلسەفی و ئایینیدا. چونکە فەلسەفە و ئایین لە هەموو کات و شوێنێکدا پێناوێکی دەربڕینی نەزەڕی ئەو ئەزموونانە بوون کە مرۆڤ لە گەشتی ئەم ژیانەیدا پێیدا تێپەڕ دەبێت. بۆیە کۆمەڵگەی کشتوکاڵی کە لە پێش شارەکاندا هەبوو فەلسەفەیەکی تایبەتی و ئایینێکی هەبوو کە خواستەکانی ئەوێ لە ژیاندا لەخۆ دەگرت. لە کاتێکدا دەبینین کۆمەڵگە چاڵاکە ئابوورییەکان کە دوای کشتوکاڵی هاتن زۆربەی بنەماکانی پێشوویان سەرواژوور کرد و چەند هێزێکی نوێیان بۆ جیهان هێنایە کایەوە کە لەگەڵ ناوچە و کەش و هەوای ژیانیاندا بگونجێت. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. گەشەسەندنی ژیانی ڕامیاری و ئابووری و هزری، لاپەڕە 146. لە کۆتاییەکانی سەدەکانی ناوەڕاستدا و بەتایبەت لە ماوەی نێوان سەدەکانی 12 و کۆتایی سەدەکانی یازدەهەمدا کە بە ماوەی گواستنەوە دادەنرێت، کۆمەڵێک گۆڕانی سیاسی و ئابووری و هزری ڕوویدا کە چەند شوێنەوارێکی گرنگی لە سەر ئاستی کیشوەری ئەوروپا بەجێهێشت و بوویە هۆی گواستنەوەی بۆ قۆناغێکی نوێی مێژوویی ئەوروپی. هەڵوەشانەوەی دەرەبەگایەتی لە پێش هەموو ئەو گۆڕانانەدا بوو کە لە ئەوروپادا لە کۆتایی سەدەکانی ناوەڕاستدا ڕوویدا و پێشتریش ئاماژەمان پێدا. دەزگای سوارچاکی بە دەرکەوتنی سوپا هەمیشەییە نیزامییەکان ڕۆڵی خۆی لە دەست دا و موڵکداری نەتەوەیی کە لە ئینگلکتڕا و فەڕەنسا لە دەرکەوتن و گەشەسەندندا بوو بەرامبەر دیدی جیاخوازی دەرەبەگەکان دەجەنگا. دەرەبەگەکان دەیانویست لە ناوچەکانیاندا خۆیان بن و جیاخواز بن، دادگا پاشاییەکان شوێنی دادگا دەرەبەگییەکانیان دەگرتەوە. بەمە دەرەبەگییەکان چەند پێناوێکی گرنگ و پێویستی درێژەدان بە هەژموونی خۆیان لەدەستدا. شتێکی شاراوە نییە کە جەنگە بەردەوامەکانی دەرەبەگەکان بوونە هۆی لەناوچوونی ژمارەیەکی زۆری دەرەبەگەکان. لەوانە جەنگی سەدساڵە لە ساڵانی 1337 ی میلادی تاکو 1453 ی میلادی لەنێوان فەڕەنسا و ئینگلەکتڕا و جەنگی دوو گوڵەکە لە نێوان ساڵانی 1455 ی میلادی تاکو 1485 ی میلادی لە نێوان بنەماڵەی لانگستر و بنەماڵەی یۆرک لە ئینگلەکتڕا. سەرەڕای جەنگە دەرەبەگییەکانی دی کە زیاترین دیاردەی دووبارەبووەی ماوەی سەدەکانی ناوەڕاست بوو، دەرکەوتنی سوپا نیزامییەکان و زیادبوونی ڕۆڵی پیادە و داهێنانی باروت و بەکارهێنانی تۆپ و چەکی ئاگرین گەورەترین کاریگەری هەبوو لە لەناوبردنی بەرگریکاری دەرەبەگایەتی و چەسپاندنی دەسەڵاتی پاشایەتیدا کە چینی نێوەند باشترین هاوپەیمانی بوو لە ململانێی دژ بە دەرەبەگایەتیدا. ئەم چینەش فراوان بوو و ئابوورییەکەی گەشەی سەند و سامانی ڕوو لە زیاد بوون چوو تا ئەوەی خەزێنەی پاشا پڕ ماڵ و سامان بوو. ئەویش لە بەرامبەردا هەوڵی دەدا بارودۆخی لەبار بڕەخسێنێت تا ئەویدی چاڵاکییە ئابوورییەکانی پەیڕەو بکات. لە گرنگترین گۆڕانەکانی دیکە وەک پێشتر ڕوونمان کردەوە دەرکەوتنی ڕۆڵی شارەکان بوو کە بەرەو وەرگرتنی ئازادی لە دەست هەژموونی دەرەبەگایەتی دەچوو و دەیویست دامەزراوە و یاسای دەرەبەگایەتی وەلا بنێت کە وەک بەربەستێکی ڕێی بە جێگەیاندنی بەردەم گەشەسەندنی سیاسی و ئابووری شارەکان بوو. شارە ئەوروپییەکان بوونە مەڵبەندێکی چاڵاکی سیاسی و ئابووری و کۆمەڵایەتی و ڕۆشنبیری، ژمارەی دانیشتوانی شار بەرز بوویەوە، ئەمە تەنها شارە کۆنەکانی نەگرتەوە، بەڵکو چەند شارێکی نوێ لە کیشوەری ئەوروپیدا دەرکەوتن بە تایبەت لە بەشی ڕۆژئاوایدا، ئەمەش لە کۆتایی سەدەی یازدەهەمدا بوو، شارە ئەوروپییەکان توانیان سەربەخۆیی لە دەست شوێنکەوتەیی دەرەبەگایەتی وەربگرن. ئەمەش لە ڕێی خەباتێکی درێژخایەنی دژ بە دەرەبەگایەتیدا هاتە کایەوە، شارەکان لە دامەزراندنی حکومەتە پاشاییە مەرکەزییەکانی وڵاتانی ئەوروپای ڕۆژئاوادا کە زیاترین گەشەسەندنیان هەبوو ڕۆڵێکی گەورەیان بینی. ئەو شارانەی لە پاشکۆیەتی دەرەبەگایەتی ڕزگاریان بووبوو پێیان دەوترا شارە ئازادەکان یان کۆمۆنەکان، کارگێڕی شاریش لەسەر بنەڕەتی لامەرکەزی وەستابوو. ئەنجومەنی شار کە هەڵدەبژێردرا کاروباری ئەوێی بەڕێوە دەبرد، لەوەشدا چەند دادگایەکی هەڵبژێردراو هێزێکی چەکداری پێکهاتبوو لە ڕۆڵەکانی شارەکە یاریدەدەری بوون. زۆربەی ئەو شارانە ڕاگەیاندنی تایبەت بەخۆیان هەبوو، لەو شارانەشدا کە حکومەتی مەرکەزی دەرنەکەوتبوو وەک ئیتاڵیا ئەو شارانە لە ژیانی ڕامیاری و ئابووریدا ڕۆڵێکی گەورەیان دەبینی. ئەو شارانە بوون بە چەند کۆمارێک یان پێیان دەوترا حکومەتەکانی شارەکان. تەنانەت ئەو شارانەی ملکەچی دەستەڵاتی ڕاستەوخۆی پاشایەتی بوون چەند دەستکەوتێکی گەورەیان لە پاشاکانەوە دەست دەخست بەرامبەر پێدانی بڕێک پارە. شار ڕۆڵێکی گەورەی گێڕا لە هەڵوەشاندنەوەی پەیوەندییە کۆنەکانی لادێ و ئازادکردنی کۆیلەی زەویدا، چونکە ئەو کۆیلانە کە ڕایان دەکرد پەنایان دەبردە شار و تێیدا بۆ ماوەیەکی دیاریکراو سەقامگیر دەبوون و دواتر ئازاد دەبوون. لێرەوە ئەو وتەیە دەرکەوت کە دەڵێت، هەوای شار مرۆڤ ئازاد دەکات. ژیانی شاری ئەوروپی بەسترایەوە بە سەندیکاکانەوە کە بریتی بوون لە یەکگرتنی پیشەگەرانی یەک پیشەی دیاریکراو گرنگی سەندیکاکان بە سەرپەرشتیکردنی بەرهەم و گۆڕینەوە و سەرفکردنی شمەک و کاڵاکان بوو لە بازاڕە ناوچەییەکاندا. یەکەمین سەندیکاکانیش لە کۆتایی سەدەی 11 و سەرەتای سەدەی دوازدەدا دەرکەوتن و ژمارەیان لە دوو سەدەی دواتردا زیادی کرد. تا ئەوەی دەیان سەندیکا لە یەک شاردا هەبوون، بۆ نموونە لە پاریس ژمارەی سەندیکاکان لە نیوەی سەدەی چواردەیەمدا نزیکەی 350 سەندیکا بوو، لە لەندەن 60 سەندیکا و لە کۆڵن 50 سەندیکا بوو. لەگەڵ دابەشکردنی کات و شلۆقبوونی چاڵاکی بەرهەمهێنیدا سەندیکاکان دەبوونە چەند سەندیکایەک. وەستا کەسایەتی بنەڕەتی نێو سەندیکا بوو. ئەم کەسانە خاوەن حانووت بوو پێناوی بەرهەمهێنی تایبەت بە پیشەی خۆی هەبوو. لە گەڵیدا یاریدەدەرێک یان دووان لەگەڵ چەند پیشەسازێک ئیشیان دەکرد. بۆ گەیشتن بەو پلەیە مرۆڤ دەبوو دوو قۆناغی پیشەسازی و یاریدەدەر ببڕێت. سەندیکا چاودێری پەیڕەوی بنەماکانی کاری بەرهەمهێنی و سەرفکردنی کاڵاکانی دەکرد و ڕێی بە ئەندامانی نەدەدا کاڵای خراپ بەرهەم بهێنن. یان ڕێژەیەکی زۆری کەرستە یەکەمینەکان لای خۆیان کۆبکەنەوە یان پێناوی نوێی کار بەکار بخەن یان لە ڕێژەی دیاریکراو زیاتر یاریدەدەر یان پیشەساز بەکار بخەن. هەروەک سەندیکا چاودێری کاتی دەستپێکردن و کۆتایی پێهاتنی کار لە هەموو ناوچەکانی یەک پیشەدا دیاری بکەن، مەبەست لە هەموو ئەمانە دڵنیاکردنی یەکسانی نێوان ئەندامانی سەندیکا و دوورکەوتنەوە لە ڕکەبەری نێوانیان و دەرفەت نەدان بوو بەوانەی دێنە ناو بۆ گەیشتن بە پیشە و بازاڕ و سەندیکاکان لە قۆناغی یەکەمیاندا ڕۆڵێکی چاکیان بینی لە پاراستنی بەرهەمهێنانی پیشەیی لە ڕکەبەری دەرەکی بەتایبەت کاڵا بەرهەمهاتووەکانی نێو زەوی دەرەبەگایەتی. هەروەک سەندیکا خوێندنگەیەکی ئەزموونە پەڕش و بڵاوەکانی ئەندامانی بوو لە ئامادەسازیی دانیشتوانی شارەکان دژ بە دەرەبەگ و خانەدانە ناوچەییەکان ڕۆڵێکی گرنگی بینی، بەڵام سەندیکا لە نیوەی سەدەی چواردەهەمەوە بەرەو داڕمان دەچوو، بە تایبەت لە فەڕەنسا و ئیتاڵیا و ئینگلەکتەڕا و ئەڵمانیا. جا لەگەڵ دەرکەوتنی وەرشە و فراوانبوونی بازاڕی نەتەوەیی و زیادبوونی بەرهەم لە توانای بەرهەمهێنانی پیشەیی نەبوو کە پێویستی وڵات دابین بکات و یەکسانی نێوان ئەندامانی خودی سەندیکا و نێوان سەندیکا و هەژار و دەوڵەمەندەکانیش نەما تا ئەوەی نازناوی وەستا بوو بە میراتی و ئیتر یاریدەدەر نەیدەتوانی بچێتە قۆناغی سەرووترەوە بەڵکو گۆڕا بۆ کرێچی لای خاوەن دوکان. دەستگرتنی سەندیکا بە شمەکە تەقلیدییەکانی کار و دژایەتی پێشکەوتنی نوێ، بەربەستی ڕێی گەشەسەندن و پێشکەوتنی بوو. ململانێیەکی تووند لەناو سەندیکادا لەنێوان یاریدەدەر و وەستادا دەرکەوت. بە شێوەیەکی گشتی شارە ئەوروپییەکان لە ماوەی گەشەسەندنیاندا سێ ڕەوتی ململانێی بەخۆیەوە دی، جا لە قۆناغی یەکەمدا شار بۆ ڕزگاربوون لە دەست دەسەڵاتی دەرەبەگی خەباتیان کرد، لە قۆناغی دواتردا ململانێی نێوان سەندیکا و خانەدانە ناوچەییەکان کە بەرپەرچی بەشداری سەندیکاکانیان لە کارگێڕی شاردا دەدایەوە ڕووی لە تووندی کرد. لە قۆناغی سێیەمیشدا ململانێی نێوان دەستە هەژارەکان لەلایەک و ڕێبەرانی سەندیکاکان و سەندیکا دەوڵەمەندەکان لە لایەکی دیکەوە ڕوویدا. لە دیاردەکانی دیکەی گۆڕانەکانی نێو ئەوروپا لە ماوەی گواستنەوەدا گەشەسەندنی پێناوەکانی بەرهەمهێنان بوو بە تایبەت لە پیشەسازی چنین و گەشتی سازی و چەک و کانزادا. پیشە جیاجیاکان گۆڕان و گەشەسەندنێکی بەخۆوە دی، پیشەسازی کاخەز لە ماوەی سەدەکانی 12 و 13 و چواردەدا گەشەی سەند، لە سەدەی کۆتاییشەوە پیشەسازی مووشەک و گوللە تفەنگ دەستی پێکرد و ئەوروپییەکان لە سەدەی دوازدەهەمدا چاوێلکەی شووشەیان دۆزیەوە و لە دەوروبەری ساڵی 1300 ی میلادیدا یەکەم چاوێلکەیان دروست کرد. هەروەک گەیشتنە پیشەسازی کاتژمێری دیواری و پاشان پیشەسازییە بچووکەکانی دیکەش هاتن. بازرگانی لەو ماوەیەدا گەشەسەندنێکی گەورەی بەخۆیەوە دی. بەڵکو لە بازرگانی ناوخۆییدا بەرتەسک نەدەبوویەوە، بەڵکو شارە ئەوروپیەکان لە دەریای بەڵتیق و دەریای باکوورەوە لەگەڵ ڕۆژهەڵاتدا بازرگانیان دەکرد. گەشەسەندنی دانیشتوانی شارەکان و پیشەسازی کەشتی و کەڵەکەبوونی سامان لای نەوەی شارە ئەوروپیەکان و ئیتاڵیا باشێوەیەکی تایبەت لە پشت زیادبوونی خواستی کاڵا ڕۆژهەڵاتیەکانی وەک ئالەت و بەهارات و ئاوریشم و چای و لۆکە و کاڵای نایابی دیکەوە بوون. لەگەڵ گەشەسەندنی چاڵاکیی ئابووریدا گرنگی بەندەرە ئەوروپییەکان گەشەی سەند بە تایبەت لە بەرەی دەریای ناوەڕاستەوە کە پێگەی بازرگانی جیهانی ئەوکات بوو، شارە ئیتاڵییەکان جەنەوە، بوندوقیە، بیزا دەوڵەمەندترین شارەکانی ئەوروپا بوون. سەرەڕای بازرگانی دەریای ناوەڕاست بازرگانی لە دەریای بەڵتیق و دەریای باکوور چاڵاک بوو، شارە ئەڵمانییەکانی ناو دەستەی هنسیش لەو بازرگانییەدا ڕۆڵێکی گەورەیان بینی. ئەو کۆمەڵەیە نزیکەی 80 شاری ئەڵمانی لەخۆ دەگرت کە لەگەڵ پۆڵەندا و وڵاتانی ئەسکەندەنافیا و شاری نۆفگۆردی ڕووسیا بازرگانیان دەکرد. چەندین بازاڕی وەرزی بوون بە بازاڕی هەمیشەیی و بە درێژایی ساڵ پەیڕەوی چاڵاکیە بازرگانیەکانیان دەکرد، لەوانە بازاڕی فرانکفۆرت و لایبزیگ لە ئەڵمانیا و شامبین لە فەڕەنسا لەگەڵ گەشەسەندنی بازرگانی جیهانی بانک و دامەزراوە داراییەکان دەرکەوتن و شاری فلۆرەنسای ئەڵمانی لەو بوارەوە زیاد لە شارە ئەوروپیەکانی دیکە ناوبانگی دەرکرد. هەروەک لەو ماوەیەدا زانکۆ ئەوروپیەکان دەرکەوتن و گەشەیان سەند، یەکەم زانکۆ لە سەدەی دوازدەی میلادی دەرکەوت وەک زانکۆی پاریس کە نیوەی دووەمی سەدەی دوازدەیەمدا دەرکەوت و بە پێی بڕیاری شا فیلیپ لە ساڵی 1200 میلادی بەشەکانی تەواو کران. ئەو زانکۆیە لە چوار کۆلێج پێک دەهات پزیشکی و یاسا و لاهوت و هونەر، زانکۆی پاریس بوو بە نمونەیەک بۆ زانکۆ ئەوروپیەکانی دیکە. خوێندنگە باڵاکانی ئیتابیا لە ماوەی سەدەی دوازدەهەمی میلادیەوە ڕۆڵی زانکۆیان دەبینی وەک خوێندنگەی بوبونا کە تایبەت بوو بە یاسای ڕۆمانی. خوێندنگەی سالرنۆی پزیشکی لە سەدەی شازدەدا زانکۆکانی ئۆکسفۆرد و کامبیرێج لە ئینگلکتڕا و ناپۆلی لە ئیتاڵیا دامەزران. لە کاتێکدا لە سەدەی چواردەهەمدا چەند زانکۆیەکی دیکە لە بڕاک و کڕاگۆف و ئەبرفۆرت و کۆڵن و چەندی دی دامەزران. تا ئەوەی لە ساڵی 1500 ی میلادیدا ژمارەی زانکۆکانی ئەوروپا گەیشتە 65 زانکۆ. شیاوی باسە زانکۆکان سەرەتا ملکەچی هەژموونی کڵێسا بوون و کڵێساش هزری خۆی بەسەر هەموو لایەنە سیاسی و ڕۆشنبیری و کۆمەڵایەتییەکانی ژیاندا سەپاندبوو، بۆیە خوێندنەکان بەرتەسک بووبوونەوە لە لاهوت و زمانی لاتینی و مەنتیق و ژمێریاری و ڕێزمان و ئەو زانستانەی دیکە کە هزری کڵێسای لێیان نەدەترسا. لە کاتێکدا زانستە سروشتیەکان دوور بوون لە گرنگی پێدانی ئەو هزرە، زۆربەی خوێندنیش بە زمانی لاتینی بوو. فەلسەفەی فێرکاری زاڵیش فەلسەفەی خوێندنگەی سکۆلائی بوو کە جەختی دەکردەوە لەسەر گرنگی مشتومڕ و ڕێکخستنی چەمکە دیارەکانی نێو چوارچێوەی مەسیحی. ئەبیلارد و قۆما ئەکوینی ئەلبرتی گەورە دیارترین کەسەکانی ئەو خوێندنگەیە بوون، بەڵام فەلسەفەی خوێندنگەیی لە سەدەی چواردەهەمەوە لە تەنگژەیەکی تووندا دەژیا. کاتێک سەرەتاکانی ڕۆشنبیرییەکی نوێ دەرکەوتن کە لە کڕۆکیدا گرنگی بە مرۆڤ دەدا و بەرەو ڕووی هزر و کڵێسایی ئەو کات دەوەستا و لە دەرکەوتندا بوو. ئەو ڕۆشنبیرییە ناوی دیدی دونیاویستی لێنرا و یەکەمین خشتی دەرکەوتنی بزوتنەوەی مرۆیی لەسەر بنەمای هەژموونی هزری کڵێسایی بەسەر بەشێکی گرنگی بیریارە ئەوروپییەکاندا دانا. ماوەی گواستنەوەی سەرەتاکانی هۆشی نەتەوەیی لای گەلانی ئەوروپا دەرکەوتنی زمانە نەتەوەییەکانی بەخۆیەوە دی و ئەو زمانانە شوێنیان بە زمانی لاتینی تەنگ دەکرد و بەرە بەرە شوێنیان دەگرتەوە. چەندین خوسەری ئەوروپی لە چەسپاندنی زمانە نەتەوەییە ئەوروپییەکاندا ڕۆڵی گرنگیان بینی وەک دانتی و بەتراک و بۆکاشیۆ کە ڕێبەری ئەو ئاڕاستەیە بوون لە ئیتاڵیا و ئەوروپادا. لە فەڕەنساش میلیە و دی کۆمین و کەسانی دی بە فەڕەنسی دەیاننووسی و واتای چەمکی فەڕەنسی گۆڕا چونکە پێشتر بە واتای هاوڵاتی de France دەهات. لە کۆتایی سەدەکانی ناوەڕاستدا بە واتای هاوڵاتی شانشینی فەڕەنسی هات. لە ئینگلکتڕاش لە داگیرکاری نۆرماندیەوە زمانی فەڕەنسی و ئینگلیزی بەکاردەهات. زمانی ئینگلیزی بە تایبەت شێوەزاری لەندەن زمانی فەڕەنسی کەنار خست تا ئەوەی شا هنری سێیەم لە بانگەوازێکدا بۆ گەل. لە ساڵی 1258 میلادیدا زمانی ئینگلیزی بەکارهێنا و ئیدوادی سێیەمیش لە ساڵی 1362 میلادی فەرمانی دەرکرد لە دادگاکاندا ئینگلیزی بەکاربێت. لە هەمان کاتدا چەندین بەرگ کتێبی نووسەرانی ئینگلیزی وەک چیڕۆکەکانی کنتربری چیۆڤری تەشوسر بڵاو بوونەوە. جۆن ویکلیفیش ئینجیلی وەرگێڕایە سەر ئینگلیزی و ولیەم کیکستۆنیش 1422 ی میلادی تاکو 1491 ی میلادی کە چاپخانە لە ئینگلەکتڕا هاودەمی ناوی ئەوە زیاتر لە 100 کتێبی بڵاو کردەوە. لە نێو ئەوانەشدا نووسینەکانی تەشوسر و فرجیل و شیشڕۆن و چەندێکی دی. لە ئەڵمانیاش لەگەڵ هەموو بەربەستەکاندا زمانی نەتەوەیی هەنگاوە یەکەمینەکانی خۆی دەنا، بەتایبەت لە سەر دەستی سیبەستیان بڕاند کە ناسراو بوو بە نووسینەوەی بە ئەڵمانی نووسیبووی بە ناوی کەشتی گەمژەکان. فلۆڕەنسا کە پێی دەوترا ئاپینای ئیتاڵیا لە ڕۆشنبیری ئیتاڵیدا ڕۆڵێکی گرنگی بینی. ئەو لە پاڵ ئەوەی مەڵبەندێکی بازرگانی و پیشەسازی و دارایی بوو مەڵبەندێکی ڕۆشنبیری گرنگی ئیتاڵیا بوو لە سەدەکانی 13 و 14 و 15 میلادیدا. بزوتنەوەی مرۆیی تێیدا سەریهەڵدا و پێشڕەوانی ڕێنسانسیش دانتی و بتراک و بۆکاشیۆ هاوڵاتی و دانیشتووی ئەم شارە بوون. لێرەدا پێویستە ئاماژە بەوە بکەین ڕێنسیانسی ئیتاڵی کە لە چارەگی کۆتایی سەدەی چواردەهەمدا دەرکەوت و لە گرنگترین ڕووداوەکانی کیشوەری ئەوروپی بوو لە سەدەکانی ناوەڕاستدا، ئاڕاستەیەکی نوێی بیرکردنەوە و ڕوانین بۆ بوارەکان بوو کە بە تەواوەتی لە دیدی زاڵی بەهای دەرەبەگی و کڵێسای هزر بەستبوو ڕێگری داهێنان جیاواز بوو. ئیتاڵیا لانکەی ڕێنسانس بوو. ئەمەش لەبەر چەند هۆکارێک کاریان لە یەکدی دەکرد. لە ئیتاڵیا لە پێش وڵاتانی دیکەی ئەوروپا بەهۆی گەشەسەندنی بازرگانی لەگەڵ ڕۆژهەڵات و قۆرخکردنی بازرگانی دەریای ناوەڕاستەوە دەرەبەگایەتی تووشی لێکهەڵوەشان هات، جا شارە ئیتاڵییەکانی بوندوقیە و جەنەوا و فلۆڕەنسا ڕۆڵی مەڵبەندە بازرگانی و داراییە هەرە گرنگەکانی کیشوەری ئەوروپایان بینی. لەو شارانەدا یەکەمین بانق دامەزراوە داراییەکانی دی دەرکەوتن و ژمارەی دانیشتوانیان چەند بەرامبەر بوون. هەروەک بەریەککەوتنی ئیتاڵییەکان لەگەڵ ڕۆشنبیری ئیسلامیدا ڕۆڵێکی دیاری هەبوو لە بەرپابوونی ڕێنسانس تێیدا. سەرەڕای ئەوەی ئیتاڵیا مەڵبەندی کڵێسای کاثۆلۆکی و پاپا و میراتگری شانوشکۆی ڕۆمانە کۆنەکان بوو. ئەمە و چەند هۆکارێکی دی یاریدەدەر بوون تا ڕێنسانس لە ئیتاڵیا پێش شوێنەکانی دیکە دەربکەوێت. ڕێنسانس بوویە هۆی گەشەسەندن و پێشکەوتنی گەورەی زانستی و ڕۆشنبیری و کۆمەڵایەتی و هزرییەکەشی بنەڕەتەکانی کۆمەڵگای کۆن و بەها هزرییە کۆنەکانی خستە لەرزین. پیاوانی ڕێنسانس هەوڵیاندا کڵێسا لە چەکی کارای زاڵبوونی بەسەر هۆشی خەڵکدا دابماڵن. هەروەک زمانە نەتەوەییەکانیان بەکارهێنا بۆ زیندووکردنەوەی هۆشی نەتەوەیی لەنێو گەلەکانیاندا پەنایان بردە بەر میراتگری جەماوەری. ژمارەیەک لەو پێشڕەوانەی لە ژیانی ڕۆشنبیری و هزری گەلانی ئەوروپادا ڕۆڵێکی گەورەیان بینی دەرکەوتن. دانتی نووسەری کۆمیدیای خودایی پێشڕەوی یەکەمی ڕێنسانس و بەکارهێنەری زمانی نەتەوەیی ئیتاڵی و جیاکەرەوەی ئەدەب لە چوارچێوەی بەرتەسکی خوێندنگەیی بوو. کۆمیدیای خودایی چەند هزرێکی کۆمەڵایەتی و سیاسی قووڵ و دلێرانەی لەخۆ دەگرت. بتراک ڕێبەری مرۆڤگەراکان لە ئەوروپا لە نووسینەکانیدا ڕەخنەی لە کڵێسا دەگرت. بۆکاشیۆی نووسەری دیکامیرۆن گاڵتەی بە پیاوانی کڵێسا دەکرد، لە نووسینەکانیدا بەها باڵاکانی ژیانی دەنەخشاند. ئەو بەهایانەی لەگەڵ هۆشی مرۆڤدا یەکیان نەدەگرت. ئەو پێشڕەوانە بەردی بناغەی ڕێنسانسی ئیتاڵی ئەوروپایان بە شێوەیەکی گشتی دانا. لۆرینزۆ ڤاڵایش ساختەی هەبە قسەنگینی ئاشکرا کرد، لیۆناردۆ بڕۆنی سیستەمی فێرکاری نوێی دامەزران کە لەگەڵ بنەما مرۆییەکاندا یەکی دەگرتەوە. ئەو داوای پەروەردەکردنی گیانی جەستەیی دەکرد و دەیویست سیستەمی فێرکاری ساڵانە ڕێکبخرێت. ئەو ماوەیە دۆزینەوەی چاپخانەی نموونەیی بەخۆیەوە دی. چاپخانە لە گرنگترین دەستکەوتە زانستی و ڕۆشنبیرییەکان بوو، بەڵکو گرنگترین ڕووداوی مێژووی مرۆڤایەتی بوو. یوحەننا گوتینبۆرگ لە ساڵی 1445 ی میلادیدا توانی یەکەم ئامێری دارینی چاپ دروست بکات کە بە دەستی کار بکات و پیتە جولاوەکان بەکار بهێنێت، ئەوپەڕی توانای چاپکردنی 100 لاپەڕە بوو لە کاژمێرێکدا. داهێنانی چاپخانە بەشداری کرد لە پێشخستنی زانستی و زیندووکردنەوەی کەلتوور و بڵاوکردنەوەی بیر و مەعریفەکان. ئەگەر ئەو داهێنانە گەورەیە نەبوایە خوێندن و نووسین لە دەست کەمینەی نەوەکانی دەستە باڵا کۆمەڵایەتیەکان و پیاوانی ئاییندا قۆرخ دەکرا. بەهۆی چاپخانەوە کتێبەکان کەوتنە بەردەستی خەڵک و گۆتینبۆرگ هەوڵیدا داهێنانەکەی بە نهێنی بمێنێتەوە. بەڵام پاش 15 ساڵ بە نهێنی نەمایەوە و لە ئەڵمانیاوە بڵاو بوویەوە بۆ وڵاتە ئەوروپییەکانی دیکە. ئەو گەشە سەندنانە دەزگای کڵێساشی گرتەوە. بزووتنەوەکانی لادان و هەڵگەڕانەوە دەرکەوتن و دژ بە دەسەڵاتداری کڵێسای کاثۆلۆکی بوون، چونکە کڵێسا هەژموونی خۆی بەسەر عەقڵ و ژیانی سەدەکانی ناوەڕاستی نێو مێژووی ئەوروپیدا سەپاندبوو ئەو بزووتنەوانە تا ئاستێکی دیار پەیوەستی شارەکان بوون. بۆ ئەمەش لەو وڵاتە ئەوروپیانەی تێیدا شارەکان گەشەیان سەندبوو وەک باشووری فەڕەنسا و باشووری ئاڵمانیا و باکووری ئیتاڵیا و زەویە نزمەکان و بوهیمیا ئەو بزوتنەوانە دەرکەوتن. بزوتنەوەی ئالی بیجنسیەکان کە دەدرانەوە پاڵ شارێکی فەڕەنسی لەو بزوتنەوانە بوو کە هێرشی بردە سەر کڵێسا و بێباک بوون لە کڵێسای ڕادەگەیاند دژ بە جەنگە دەرەبەگیەکان و دادگا و دامەزراوە قوڕوستیەکانی دیکە وەستا. بەڵام پاپا دژ بەوانە لە سەرەتای سەدەی سیازدەهەمی میلادیدا جەنگێکی بەرپا کرد و لەناوی بردن، بەڵام لەگەڵ ئەوەشدا نەیتوانی ڕیشەکێشیان بکات. لە هەمان کاتدا بزوتنەوەی والدانیەکان دەرکەوتن، چونکە دەدرێنەوە پاڵ بوترۆس و والدای چاکسازی لیۆنی. ئەو بزوتنەوەیە بانگەوازی دەکرد بۆ بەدیهێنانی دادوەری کۆمەڵایەتی و لە باشوری فەڕەنسا و سویسڕا و باشوری ئەڵمانیادا بڵاو بوویەوە. کاریگەری ئەو بزوتنەوانە لە نەوەی دەستە و چینی خوارەوەدا بەرتەسک نەبوویەوە، بەڵکو خانەدانەکانیش بۆ وەستان لە ڕووی پاپا و دامەزراندنی کڵێسای تایبەتی بێ خەرجی تایبەتی دایانە پاڵ بزوتنەوەکە. لە ئینگلەکتەڕایش بزوتنەوەی جۆن و ویکلیف و بزوتنەوەی لۆلارییەکان کە لەو جیابوویەوە دەرکەوتن. لە بوهیمیا بزوتنەوەی جۆن هەس دەرکەوت کە دواتر بوو بە بزوتنەوەیەکی بەرفراوانی نیشتیمانی دژ بە دەستەڵاتداری ئیمپڕاتۆڕیەت بەسەر وڵاتدا. کڵێساش بەرامبەر بەو بزوتنەوانە بەرچەکرداری تووندی نواند و چەند شاڵاوێکی فراوان و گەورەی لە دژیان بەرپا کرد. دادگاکانی پشکنین لە سەرکوتکردنیاندا ڕۆڵێکی گەورەیان گێڕا و چەندین کەسیان لەوانە سوتاند و دەستیان گرت بەسەر ماڵ و سامانیاندا. بەڵام هەموو ئەمانە نەیانتوانی ئەو هزرەیان لەناو ببات کە بەرە بەرە بە شێوەیەکی فراوان لەناو دانیشواندا بڵاو بوویەوە تا ئەوەی لە سەرەتای سەدەی شازدەدا بوو بە بزوتنەوەیەکی گەورە. ئەوە ئەو بزوتنەوە چاکسازیە ئاینیەیە کە لە بەشەکانی دواتردا قسەی لەسەر دەکەین. بەو جۆرە گۆڕانەکانی ناو ئەوروپا لە سێ سەدەی کۆتایی سەدەکانی ناوەڕاستدا بوو بەهۆی گۆڕینی مەشخەڵەکانی کیشوەرەکە بەگشتی و گواستنەوەی بۆ قۆناغێکی نوێی مێژوویی ئەوروپا. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات. ساڵ و ناو، لاپەڕە 157. ساڵی 313 ی میلادی ڕاگەیاندنی مەڕسومی میلان. ساڵی 330 میلادی گواستنەوەی پایتەختی ڕۆمانی بە شێوەیەکی ڕەسمی بۆ قوستەنتینیە. ساڵی 378 ی میلادی جەنگی ئەدرنە لە نێوان ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی و قوتەکاندا. ساڵی 476 ی میلادی داڕمانی ئیمپڕاتۆڕیەتی ڕۆمانی. ساڵی 754 ی میلادی پاپا ستیڤنی دووەم تاجی پاشایەتی فەڕەنجی کردە سەر بیبنی سێیەم. ساڵی 800 ی میلادی پاپا لیۆنی دووەم تاجی ئیمپڕاتۆریەتی ڕۆمانی کردە سەر شارلەمان. ساڵی 814 ی میلادی مردنی ئیمپڕاتۆر شارلەمان. ساڵی 962 ی میلادی ناونانی پاپا بە ئیمپڕاتۆری ئیمپڕاتۆریەتی ڕۆمانی پیرۆز. سەدەی یەکەمی زاینی. سەدەی یەکەمی میلادی دەرکەوتنی مەسیحیەت وەک ئاینێکی ئاسمانی. 1054 ی میلادی دەرکەوتنی مەزهەبی کاثۆلۆکی لە ڕۆما. ساڵی 1060 ی میلادی پاپا گریگۆری حەوتەم ڕێی هاوسەرگیری لە پیاوانی ئاینی قەدەغە کرد. ساڵی 1077 ی میلادی هنری چوارەم ملکەچی تەواوی خۆی بۆ پاپا ڕاگەیاند. ساڵی 1095 ی میلادی پاپا ئۆرلیانی دووەم بانگەوازی ئەنجامدانی شاڵاوە خاچپەرستیەکان بۆ سەر جیهانی ئیسلامی لە کۆنگرەی کلیرمۆنتدا ڕادەگەیەنێت. ساڵی 1122 ی میلادی هاوپەیمانی ورمەنەر لە نێوان ئیمپراتۆری ڕۆمانی و پاپادا. ساڵی 1162 ی میلادی ئیمپراتۆر فریدریک بار باڕۆما میلان و چەند بەشێکی دیکەی ئیتاڵیای داگیر دەکات. سەدەی سێیەمی میلادی سەردەمی چەوساندنەوە و سەرکوتکردنی مەسیحیەکان. ساڵی 1223 میلادی دەرکەوتنی بزوتنەوەی فەرەنسیسکانی. سەرەتای سەدەی چوارەم وەرگێڕانی تەواوی ئینجیل لەسەر دەستی قەشە جیڕۆم لە ڕۆما. ساڵی 1362 میلادی ئیدواردی سێیەم بڕیاریدا زمانی ئینگلیزی بە تەنها لە دامەزراوە ڕسمیە بەریتانیەکاندا بەکاربێت. ساڵی 1500 ی میلادی کۆتایی سەدەکانی ناوەڕاست. ساڵی 1500 ی میلادی ژمارەی زانکۆ ئەوروپیەکان گەیشتە 65 زانکۆ. خوێنەری بەڕێز ئەم تڕاکە بە کۆتا هات.